بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات. نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. هۆشی ژینگەیی. ئیعلان. ڕسمی دار و خەڵوز و عشوری سپیدار خراوەتە مزایەدەوە. هەر کەسێ تالبی ئیجارەکردنی ئەمانەیە مراجعات بە مەجلیسی ئیدارە و محاسەبە بکات. مدەتی مزایەدە هەتا 31 مارتی 1926. مدەتی ئیحالە لە 22 مانگی مەسکورەوە تا 31 مارتی 1926. بۆ زانینی هەموو کەس ئیعلان کرا. وەکیلی محاسبی لیوە، ژمارە 8. بۆ زانینی هەموو لە مەقامی متەسەریفیەتەوە. ڕسمی دار و خەڵوز و عشوری سپیدار و عشوری ماسی بۆ ساڵی 1927 لە مالیەوە بە ئیجارە ئەدرێن. مدەتی مزایەدە لە 1 شوباتی 1927ەوە تا 15 مارتی 1927. ئیحالەی لە 16 مارتی 1927ەوە تا 25 مارتی 1927 تعیین و تەخسیس کراوە. ئەوی تالبی ئیجارەیە مراجعات بە مەجلیسی ئیدارە و محاسەبەی لیوا بکات. ژمارە 51. ئیعلان لە قایمقامی هەڵەبجەوە. ڕسمی دار و خەڵوز و عشوری سپیدار و لەوحی گوێز و مۆر هی قەزای هەڵەبجە بۆ ساڵی 1927 بە قەراری مەجلیسی ئیدارە لە 8 شوباتی 1927ەوە تا 10 مارتی 1927 بۆ مزایەدە و لە 11 مارتی 1927ەوە تا غای مارت بۆ ئیحالە مدەت تعیین کراوە. بۆ ئاگاداری کەیفیەت ئیعلان کرا. ژمارە 55. ئیعلان. هۆقەی سلێمانی ڕوپیا ئانا، بنێشت 1 هۆقە 3 ڕوپیا، سەعلەب 1 هۆقە 8 ڕوپیا، کەتیرەی سپی 1 هۆقە 7 ڕوپیا، کەتیرەی زەرد 1 هۆقە 4 ڕوپیا، کەتیرەی سوور 1 هۆقە 2 ڕوپیا 8 ئانە، مازووی شین 1 هۆقە 1 ڕوپیا 8 ئانە، مەخلوط 1 هۆقە 1 ڕوپیا 4 ئانە، مازووی سپی 1 هۆقە 1 ڕوپیا. بۆ ئیستیفای عشور و ڕسمی حکوومەتیەم فیاتانە کە لەسەرەوە نووسراوە بۆ 3 مانگ تەقدیر کراوە. ئەوە موافقی مادەی 8 نیزامنامەی عشار بۆ زانینی هەموو کەس ئیعلان کرا. متەسەریفی لیوای سلێمانی، ژمارە 34. ئیعلان لە مەقامی متەسەریفێتەوە. عەدەد ڕوپیا ئانە، پێستی ڕێوی 1 عەدەد 3 ڕوپیا، پێستی دەڵک 1 عەدەد 19 ڕوپیا، پێستی سەگڵاو 1 عەدەد 10 ڕوپیا. بۆ ئیستیفای ڕسمی حکوومەتی قیمەتی پێستەیەم حیواناتە وەکو لەسەرەوە نووسراوە تەقدیر کراوە. بۆ زانینی هەموو کەس ئیعلانەکرێ. ژمارە 45. ئیعلان. هۆقەی سلێمانی ڕوپیا ئانە، سەعلەب 1 هۆقە 1 ڕوپیا 8 ئانە، بنێشت 1 هۆقە 1 ڕوپیا 8 ئانە، مازووی شین 1 هۆقە 1 ڕوپیا 6 ئانە، مازووی سپی 1 هۆقە 1 ڕوپیا 4 ئانە، کەتیرەی زەرد 1 هۆقە 1 ڕوپیا 4 ئانە، کەتیرەی سپی 1 هۆقە 1 ڕوپیا 8 ئانە. فیاتی ئەمە شیانە کە لەسەرەوە نیشان دراوە بۆ ئیستیفای عشور و حەقی حکوومەتی لە تەرەف مەجلیسی بەلەدیەوە تەقدیر و لە تەرەف مەجلیسی ئیدارەوە تەصدیق کراوە. بۆ ئەوەی ئەم فیاتە لە هەموو کەسێکەوە معلوم ببێ ئیعلان کرا. متەسەریفی سلێمانی، ژمارە 82. ڕسمی ماسی بە وعدەی ساڵێک خراوەتە مزایەدەوە. هەر کەسێ تالیبی ئەم ڕسمەیە مراجعات بە دایرەی محاسەبە بکات. وەکیلی محاسبی لیوە، ژمارە 12. وەکو لەم ئاگاداریانەدا دەرەکەوێ بڕینی دارودرەختی لێڕەوارەکان، خەڵوزکردن، هەڵکەندنی گژوجای چێوی، ڕاوی گیاندار ئازاد بووە. بە هیچ جۆرێ ڕێک نەخرا و هیچ جۆرە چاودێریەکی لەسەر نەبووە. خەڵک کە ئاستی هۆشیاریان زۆر نزم بووە توانی ویانە بە ئازادی چۆنیان بوێ بیکەن. ئەمە خۆی لە خۆیدا نیشانی نەبوونی هۆشیاری ژینگەی کاربەدەستانی و سەردەمە بووە. هەر ئەمەش بۆتە هۆی وێرانبوونی ژینگەی کوردستان. هەندێک لەو گیاندارانە بە تەواوی لە ناوچوون، هەندێک گژوجیان نەماون و هەندێک لە شاخ و کێوەکان بە تەواوی ڕوود بوون. وەرگرتنی خوێندکار. ئیعلان. بۆ تەحسیلی فەنی بەیتەری لە عێراقەوە چەند تەلەبەیەک ئەنێرێ بۆ مەکتەبی بەیتەری بەنغالی لە کەلکەتا. هەر کەسێ تاالبە ئەوەلەن لەم مەقامە تەماشای شەرائیت و تەفسیلات بکە، ئینجا ڕسمان مراجعات بکە. متەسەریف، ژمارە 10. ئیعلان. تالیبین بە کولی بەیتەری بەنغالە لە ئەهالی محەلی پێویستە تەدریساتی بەیتەری لە 15 نیساندا دەست پێ دەکرێت. تەفسیلاتی تامە لە دائیرەی بەیتەری مولکی سلێمانی وەردەگیرێ. تالیبین مراجعات بەو دایرەیە بکات. مدیری عامی بەیتەری بەغداد، ژمارە 104. بۆ زانینی هەموو بەپی تەحریراتێک کە لە مدیرێتی مەعارفی بەغدادەوە بە ژمارە 1995
ڕۆژی 28 حوتی 1926 بۆم هاتووە ئەمساڵ لە تشرینی ئەوەلدا لە مەکتەبی سەنایعی بەغدادا سنفێکی داخلی گوشا دەکرێ و بۆ ئەو سنفە تەلەبە کە حایزی ئەم شەرائیتە بن قبوڵەکرێ. 1. ئەبێ لە سنفی چوارەمی ئیبتیدایی دەرچوو بێ. 2. بوونیە وجودی لە سیحەتدا بێ. 3. قابلیەتی ئیشی دەستی ببێ و ئارەزووی فێربوونی سەنایعی ببێ. هەر کەسێ حایزی ئەم شەرائیتەیە و تاڵەبە مراجعەت بەم دایرەیە بکات. متەسەڕیفی لیوای سلێمانی 28. ئیعلان: ئەمساڵ لە لیوای سلێمانیەوە بۆ مەکتەبی سەنایعی بەغداد 2 تاڵێب قبوڵەکرێ. هەر کەس ئارەزووی هەیە بزانێ شەرائیتی قبوڵ چییە، مراجعەت بە دایرەی تەحریراتی متەسەڕیفیەت بکات. متەسەڕیفی سلێمانی ژمارە 123. ئاگاداری: بەم زوانە سنفێکی مبتەدی ئەجزاچێتی لە بەغدا ئەکرێتەوە و تاڵەب قبوڵەکرێ. هەر کەسێ ئارەزوو ئەکا لەم دائیرەیە شەرائیت تەماشا بکە. متەسەڕیفی سلێمانی. ئاگاداری: بۆ مەکتەبی زەراعەتی بەغدا تاڵەب قبوڵەکرێ. هەر کەسێ تاڵبە مراجعەت بە دائیرەی تەحریرات بکە. متەسەڕیفی سلێمانی ژمارە 38. تعمیم: لاحقا بە تعمیمی ژمارە 288 و ڕۆژ 16 حوتی 1927 ئەم دائیرەیە. مەکتەبی عەسکەریەی مەلەکیی شاهانە چەند تەلەبەیەک لە ئەولادی ئەهالی مەملەکەت بۆ ئەمساڵ قبوڵەکات. جێش زابتی مقتەدیری ئەوێت کە وەزیفەی ئەسڵیان بتوانن موافقی مەطلوب ئیفا بکەن. بیناءن عەلەیهی لازمە بە سوورەتی خصوصی تەلەبەی سنفی چوارەمی سانەوی تەشویق بکرێن کە حکوومەت لە مستەقبەلدا ئیستیفادەیان لێ بکات. متەسەڕیفی سلێمانی ژمارە 77. ئیعلان: مەکتەبی عەسکەری ملوکانە بۆ ئەولادی ڕوئەسای عەشائیر لە بەغداد تاڵێب قبوڵەکات. هەر کەسی حائیزی شەرائیتە لازمە پێش 25 حوزەیرانی 1928 مراجعەت نامەی بگاتە وەزارەتی دیفاع لە بەغداد. متەسەڕیفی سلێمانی ژمارە 107. ئیعلان: شەرائیتی قبوڵی تەلەبە بۆ دارالموعەللیمینی بەغداد لەم دائیرەیە و مەکتەبی سلێمانیدا مەوجودە. هەر کەسێ تالبە بۆ متاڵعە مراجعەت بەم دوو جێگایە بکات. متەسەڕیفی سلێمانی ژمارە 128. بۆ زانینی هەموو: لە ڕۆژی 20 ئەیلولدا مەکتەب ئەکرێتەوە و مباشەرەت بە تەدریسا دەکرێت. لە ئەمڕۆ هەر کەس تالبە مراجعەت بە مەکتەب کات و ناوی خۆی قەید بکە. ژمارە 33. بۆ زانینی هەموو: ڕۆژی 6 ئاغۆستۆسی 1926 لە بەغداد ئیمتیحانی ئەوانە کە تاڵبی مەسلەکی ئیدارەن ئیجرا ئەکرێ و هەر کەسێ تالبە ئەبێ ڕۆژی 4 ئاغۆستۆسی 1926 لە دیوانی وەزارەتی داخلیەدا حازر بێ. متەسەڕیفی سلێمانی ژمارە 25. داهاتی حکوومەت. ئیعلان: ڕسوماتی بەلەدیە لە ئەعتیباری 1 نیسانی 1926ەوە بە وعدەی ساڵێک ئەدرێن بە ئیجارە و بۆ مزایدە لە مارتەوە هەتا 20 مارت و بۆ ئیحالە لە 21 مارتەوە هەتا 27 1926 مدەت دانراوە. هەر کەسێک تالبە لە زەرفی ئەم مدەتەدا مراجعەت بە دائیرەی بەلەدیە بکات. ریاسەتی بەلەدیە ژمارە 7. ئیعلان: ئانا ڕوپیا 24500 ڕسمی بارانە ئۆڵاغی مەکاری 8500 زەبحیە 5100 قەپان 1650 مەیدانی ئەسب. ئەم ڕسمانە لە ئەعتیباری 1 نیسانی 1926ەوە هەتا غای مارتی 1927 بە وعدەی ساڵێک ئەدرێن بە ئیجارە و بەو بەدەلانەی کە لە حەوایان دانووسراوە خراونەتە ژێر پێیەوە. هەر کەسێ تاالبی ئیلتیزامی ئەم ڕسمانەیە مراجعەت بە دائیرەی بەلەدیە بکات. ریاسەتی بەلەدیەی سلێمانی. دا. ئیعلان لە ریاسەتی بەلەدیەوە: ڕسمی بارانە، زەبحیە، قەپان، دەڵالیە و مەیدانی ئەسب بۆ ساڵی 1927 لە تەڕەف بەلەدیەوە ئەدرێن بە ئیجارە. مدەتی مزایدە لە 1 شوباتی 1927ەوە هەتا 15 مارتی 1927 و مدەتی ئیحالە لە 16 مارتی 1927ەوە هەتا 25 مارتی 1927 تعیین و تەخسیس کراوە. هەر کەسێ تاالبی ئیجاری ئەم ڕسمانەیە مراجعەت بە دایرە و مەجلیسی بەلەدیەی سلێمانی بکات. ژمارە 52. ئیعلان: بەدەلی سابق 1505 زەبحیە 1930 بارانە 80 نەوت 76 مەیدانیە 80 دەڵالیە. ئەم 5 قەڵەمی ڕسوماتی بەلەدیە کە لەسەرەوە نووسراوە مدەتی مزایدەی لە 18 شوباتی 1928ەوە تا 15 مارتی 1928 و مدەتی ئیحالە لە 16 مارتی 1928ەوە تا 31 مارتی 1928 قەرار دراوە. بیناءن عەلەیهی هەر کەس تاالبی ئیلتیزامکردنی ڕسوماتی مەزکورەیە مراجعەت بە مەجلیسی بەلەدیەی هەڵەبجە بکات. بۆ ئاگاداری ئیعلان کرا. قایمقامی هەڵەبجە. بەرووبوومی کشت و کاڵ. بۆ زانینی هەموو:
بەپی ئەمری وەزارەتی جەلیلەی مالیە کە وەرمانگرتووە بۆ شتووی ساڵی 1926 قەزای سلێمانی و شارباژێر تەنی گەنم 150 و تەنی جۆ 96 روپیە کە حۆقەی سلێمانی گەنم 8 ئانە و 2 پای و جۆ 5 ئانە و 3 پای ئەگرێتەوە بۆ قەزای هەڵەبجە تەنی گەنم 135 و هیچ جۆ 110 روپیەیە کە حۆقەی گەنم 7 ئانە و 4 پایونی و جۆش بە 6 ئانە ئەگرێتەوە. فیات تەقدیر و تەزدیق کراوە و بە قەراری مەجلیسی ئیدارەش بە ئەعتیباری لیوا هۆقەی نۆک بە 9 و نیسک بە 8 و کزن بە 6 و پۆڵکەش بە 6 ئانە فیاتیان بۆ تەقدیر کراوە. ئەوە موافقی مادەی 8 نیزامنامەی ئەعشار ئیعلانی کەیفیەت کرا لە پاش ختامی مودەی معەنە دەست ئەکرێ بە تەحسیلات. محاسبی لیوای سلێمانی ژمارە 27 ئیعلان بۆ ئیستیفای عشور و حیسەی حکوومەتی بۆ قەزای سلێمانی و شارباژێر تەنی گەنم بە 100 روپیا کە حۆقەیەکی سلێمانی 5 ئانە و 6 پای و تەنی جۆ بە 80 روپیا کە حۆقەیەکی سلێمانی 4 ئانە و 4 پایەکات. فیات تەقدیر و لە وەزارەتی مالیەشەوە تەزدیق فەرموراوە بۆ ئەوەی موافقی مادەی 8 نیزام ئەلەعشار ئەوانەی معتەریزن لە مودەی 10 ڕۆژدا ئیعتیرازاتی خۆیان تەقدیم کەن و ئیعلان کراوە. متەسەڕیفی سلێمانی ژمارە 74 ئیعلان بۆ ئیستیفای عشور و حیسەی حکوومەتی لە قەزای ئەڵەبجە تەنی گەنم بە 75 و تەنی جۆ بە 55 روپیە تەقدیر و لە تەرەف وەزارەتی مالیەشەوە تەزدیق فەرموراوە بۆ ئەوەی موافقی مادەی 8 نیزامنامەی ئەعشار هەر کەسی ئاعتیرازی هەیە ئوسوڵان مراجعەت بکات. ئیعلان کرا. متەسەڕیفی سلێمانی ژمارە 76 ئیعلانات بۆ ئیستیفای حەقی حکوومەت لە قەزای سلێمانی و شارباژێردا بۆ ساڵی 1926 هۆقەی سلێمانی چەڵتوک بە 9 ئانە لە تەرەف مەجلیسی ئیداری لیواوە تەقدیر و لە وەزارەتی جەلیلەی مالیەوە تەزدیق کراوە. ئەوە موافقی مادەی 8 نیزامنامەی ئەعشار ئیعلان کرا. لە پاش 10 ڕۆژ مدەتی ئەعتیرازی ئەم فیاتە کەسبی قەتعیە دەکات. بۆ زانینی هەموو ئیعلان کرا. 3 تشرینی دووەمی 1926 متەسەڕیفی سلێمانی ژمارە 40 ئیعلان بۆ ئیستیفای عشور و حیسەی حکوومەتی کیلۆی توتن ئەمساڵ بە 1 ئانە و 2 پای تەقدیر و لە وەزارەتی مالیەشەوە تەزدیق فەرموراوە لە ئەعتیباری ئەمڕۆوە ئەم فیاتە ئەعتیباری پێکرێ. موافقی مادەی 8 نیزامنامەی ئەعشار ئیعلان کرا. متەسەڕیفی سلێمانی ژمارە 89 ئیعلان بۆ ئیستیفای حەقی حکوومەتی بۆ چەڵتووکی ئەمساڵی قەزای سلێمانی و شارباژێر تەنی بە 160 روپیا کە حۆقەیەکی 6 ئانە و 6 پای و بۆ قەزای هەڵەبجە تەنی بە 735 روپیا کە هۆقەیەکی 5 ئانە و 6 پایەکات. تەقدیر و لە وەزارەتی مالیەشەوە تەزدیق فەرموراوە پێویستە موافقی ئەم فیاتە عشوری حکوومەتی ئیستیفا بکەن. متەسەڕیفی سلێمانی ژمارە 92 بۆ زانینی هەموو 1 هۆقەی گەنمەشامی 6 هەرزن 5 ماژ 12 زەڕات 4 پیاز 8 کەردەر 4 ئانە سیر 2 روپیە و 8 ئانە خەیار 4 ترۆزی 2 ئانە و 6 پای کاڵک 4 شووتی 3 بامیە 4 باینجان 3 تەماتە 3 لۆبیا 8 کولەکە 4 تری سپی 10 تری ڕەش 6 هەنار 10 هەنجیر 12 قۆخ 14 قەیسی 12 سێ و 10 ئانە بادام 1 روپیە هەڵوژە 10 ترش 10 هەرمێ 12 ئانە کونجی 1 روپیە گوێز عەدەد 1000 2 روپیە و 8 ئانە بەهێ 1 روپیە. بۆ ئیستیفای حیسەی حکوومەت فیاتی حاصلاتی مخازەرات و میوە بۆ ساڵی 1926 وەکو لەسەرەوە نیشان دراوە لە تەرەف مەجلیسی ئیدارەی لیواوە قەرار دراوە. موافقی مادەی 8 نیزامنامەی ئەعشار بۆ زانینی هەموو کەس ئیعلانەکرێ. متەسەڕیفی لیوای سلێمانی ژمارە 40 تەعمیم بۆ قایمقام و مدیرەکان پاقلە 1 ئانە پۆلکە 4 ئانە و 6 پای نۆگ 11 پای نیست 8 ئانە کزن 4 ئانە و 6 پای. بۆ قەزای سلێمانی و شارباژێر ئەو حبوباتی کە لەسەرەوە نووسراوە ئەم دەفعەیە فیاتی لە تەرەف بەلەدیەوە تەقدیر و لە مەجلیسی ئیدارەوە تەزدیق و قبوڵ کراوە. پێویستە موافقی ئەم فیاتە عشوری ئەم حبوباتە ئیستیفا بکرێ. متەسەڕیفی سلێمانی ژمارە 79 بەکرێدانی دوکان ئیعلان لە مۆقعی سەقاخانەدا 3 دوکان کە عاید بە خەزیێنەیە لە ئیبتیدای نیسانی 1926ەوە هەتا ئاخری مارتی 1927 بە وعدەی ساڵێک ئەدرێن بە ئیجارە. هەر کەسێ تالیبی ئیجارەیانە مراجعەت بە مەجلیسی ئیدارە و محاسەبە بکات. وەکیلی محاسبی لیوە ژمارە 8 مەشروبات ئیعلان لە ئەعتیباری نیسانی 1926ەوە تا نیهایەتی مارتی 1927
بە وعدەی ساڵێک موافقی شەرائیتێک کە لە دائیرەی گومرگا مەوجودە عەرەق و شەراب ئەدرێ بە ئیلتیزام. هەر کەس تاڵیبە لە 1 مارتی 1926ەوە مراجعەت بە دائیرەی گومرگ و مەکوسی سلێمانی بکە. 28 شوباتی 1926 مدیری گومرگ و مەکوس ژمارە 7 ئیعلان لە دائیرەی گومرگەوە. شەراب و عەرەقی سلێمانی لە ئەوەلی نیسانی 1927ەوە تا نیهایەتی مارتی 1928 لە داغلی شەرایەتی گومرگا مەوجودە ئەدرێ بە ئیلتیزام. هەر کەسێ تالیبی زەمائیمە لە تاریخی ئەم ئیعلانەوە مراجعەت بە دائیرەی گومرگ و مەکوسی سلێمانی بکە. ژمارە 56 ئیعلان لە مەقامی متەسەڕیفیەوە. یەکۆن 7,450 عەرەق 7,200 شەراب 250 سلێمانی. یەکۆن 2,200 عەرەق 2,200 هەڵەبجە. ڕسمی عەرەق و شەرابی سلێمانی و هەڵەبجە لە مزایدەدا و بەدەلی پێشووشیان لەسەرەوە نووسراوە. ئەوانی کە تالیبن مراجعەت بە مەجلیسی ئیدارە و دائیرەی گومرگ و مەکوس بکات. ژمارە 58 ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات. نووسینی نەوشیروان مستەفا ئەمین. خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات. نووسینی نەوشیروان مستەفا ئەمین. خوێندنەوەی کاوان کەریم. ئیعلانەکانی جەیش. دوای ئەوەی لە تەموزی 1924دا سلێمانی داگیر کرایەوە، سەرەڕای ئەوەی وەکو هەموو لیواکانی تری عێراقدا و دەستگای بەڕێوەبەرایەتی تێدادانرا بۆ پاراستنی سلێمانی لە هێرشی هێزەکانی شێخ مەحموود و بۆ سەرکردایەتی ئەو لەشکرکێشیانی لە ناوچەکەدا ئەکران، جێیشی عێراق سەربازگەیەکی هەمیشەیی تێدا دامەزراند. شێخ ڕەزا لە باسی دا و دەستگای حکومڕانی پاشایانی بابان داوتوێتی درێغ بۆ ئەو زەمانە، ئەو دەما، ئەو عەسرە کە مەیدانی جریدبازی لە دەشتیکانی ئاسکان بوو. سەرکردەکانی جێش دەشتیکانی ئاسکانیان بۆ بارەگاکەیان داگیر کرد کە یەکێ لە خۆشترین شوێنەکانی سلێمانی بوو. ئەم سەربازگەیە کرا بۆ بارەگای ئامریە المەنتقە شەرقیە و لە ناو خەڵکدا بە حامیە ناوەبرا. مڵکیەتی ئەرزەکە هی خەڵک بووە. شارەوانی سلێمانی بەم ئیعلانە ئیستیملاکی کردووە و ئیتر بۆتە مڵکی دەوڵەت. لە ڕیاسەتی بەلەدیەوە. ئیعلان قیمەتی مقەدەرە ڕوپیا 7500 میقدار ئۆلێگ 22 دۆنمی جەدید 54 نەوعی مڵک ئەرازی موقعی کانی ئاسکان ئەسحابی مڵک حاجی مەلا سەعید و ئەحمەد ئاغا و فارس ئەفەندی و وەرەسەی حاجیە و ڕەحمان. موافقی خەریتەی مرسەما عیبارەت لە 54 دۆنمی جەدید و 22 ئۆلگ. قطعەیەک ئەرازی کە لە غەربی مەملەکەتەوە واقعە و بە ئەرازی کانی ئاسکان مەشهورە و عایدە بەو ئەشخاصانە کە ئیسمیان لە باڵاوە نووسراوە. بۆ بینای قشڵەی عەسکەریە بەدەلی ئیستیملاکی بە 7500 روپیا لە تەرەف هەیئەتی مەخسووسەوە تەقدیر کراوە. هەر کەسێ لە عەلاقەداران لەم خصووسەوە ئیفادە و ئیعترازێکیان هەیە، موافقی قانون ئیستیملاکی لازمە لە زەرفی 8 ڕۆژدا مراجعەت بکەن بە دائیرەی بەلەدیە و بەیانی بکەن. بۆ ئاگاداری ئیعلان کرا. 21 کانونی سانی 1928 ژمارە 100. لە 25 سی 1928ەوە عسکەری جێشی عێراقی لە مەیدانی ئەنداختی گەورە جیواری کارێزی شێخ سەعید و لە مەیدانی ئەنداختی بچووک ئەرازی نزیکی ئاشەیە کە لەسەر ڕێگای ئەزمەر واقعە دەست ئەکەن بە تعلیم و ئەنداختی سیلاح. نابێ قەتعیەن ئەهالی بەو دوو جێگایانەدا بڕۆن و ئەبێ ئیستینا بکەن. متەسەڕیف ژمارە 107. ئیعلان بۆ کاروان و ئۆتۆمۆبیل و ئارابە و ئینسان هاتوچۆکردن بە جێگای تیارەدا کە لە غەربی شاری سلێمانی واقعا مەمنوعە و کاروان و ساحێببار نابێ نە بە شەو و نە بە ڕۆژ باری لێ بخات. هەر کەسێ خلافی ئەم ئیعلانە مەعاملە بکات بە موجیبی مادەی 126 قانونی عقوباتی بەغدادی تەجزیە ئەکرێ. متەسەڕیفی سلێمانی ژمارە 97. ئیعلان لە مەقامی متەسەڕیفیەوە. لەمە دووە بە هیچ کلۆجێ جایز نییە لە وەختی هەڵسان و نیشتنەوەی تیارەدا هیچ کەسێ نزیکی جێگەی تیارە بکەوێ و بەسەر جادەکەدا هاتوچۆ بکات. بۆ ئاگاداری کەیفیەت ئیعلان کرا. ژمارە 61. ئیعلان لەبەر ئەوەی هیچ حادیسەیەک ڕوونەدا لەو ئەسنایەدا کە تیارە ئەنیشێتەوە هەڵەستێ، هاتوچۆکەری هەموو جیواری محەلی تیارە بۆ چەند دەقیقەیەک لازمە خۆیان تەعتیل بکەن.
لە ئەسنای هەڵسان و نیشتنەوەی تیارەدا ئامەدوشود بە سوورەتی قەتعیە مەمنوعە. متەسەڕیفی سلێمانی ژمارە 146. پێ ئەچێ منتەسیبینی جێژ بە زۆر بیان بە خوایشت قەرزیان لە دوکاندارەکانی ناوبازار وەرگرتووە و نیانداوەتەوە، بۆیە لای فەرماندەکانیان شکاتیان لێکردوون. فەرماندەکان لە باتی ئەوەی بۆیان بسێننەوە ئەم ئیعلانەیان بڵاو کردوێتەوە. ئیعلان لە هەموو دوکاندار و کەسەبەیەکەوە معلوم بێت کە مقابل بە قەرزی ئەشخاص لە مەعاشی عەسکەر پارەگل نادرێتەوە. ئەوانەی کە بەم نۆع قەرز لەگەڵ عەسکەردا ئەکەن مەسئولیەت عاید بە خۆیانە. قۆماندانی تابوری چوارەمی لیوی ژمارە 69. ئیعلان ئەوە ئیعلانەکرێ کە هیچ کەسێک لەگەڵ منتەسیبینی جێیشدا قەرز و قۆڵە نەکات و شتیان بە قەرز پێ نەفرۆشن، چونکە بۆ ئەم خصوصە دەعوا و شکایەتی هیچ کەسێک ناپرسرێ. ژمارە 77. ئیعلان کانتینی ئەو قەتەعاتی عەسکەری کە مەربوطی مەنتیقەی شەرقی سلێمانین لە اعتیباری تاریخی ئیحالەی قەتعیەوە بە مودەی 6 مانگ ئەدرێن بە ئیلتیزام. ئەوانەی تالبن مراجعەت بە مەقەڕی مەنتیقە بکەن. ئامیری مەنتیقە ژمارە 106. لە اعتیباری 1/7/1928 ئەرزاقی نەفەر و ئالیشی حیواناتی جێشی عێراقی بۆ مدەتی ساڵێک خراوەتە مناقەسەوە. ئەوانەی تالبن لازمە هەموو ڕۆژێک غەیری جومعە بەیانیان بۆ ئەمەی لە شەرائیتەکەی بگەن مراجعەت بە مەقەڕی مەنتیقە و بە موقعی قۆماندانی کەرکوک بکەن. ئەوانەی کە مراجعەت ئەکەن لازمە شەهادەتنامەیەکی غورفەی تیجارەتی بەغداد و یا مووسڵیان بەدەستەوە بێ. مناقەسەکە لە ڕۆژی 22 مانگی مەزکوور لە ساعەتی 12دا تەواو بێ. ئامیری مەنتیقەی شەرقیە ژمارە 118. ئیعلانی مناقەسەی لەوازمی ئینشائیە لە سلێمانی. 1. مناقەسە بۆ لەوازمی ئینشائیەی لیویە و لە سلێمانی جەرەیانەکات. 2. ئەوراقی مناقەسە لەگەڵ لیستی ئەو ماوادانی پێویستە بیلموراجعە لە قۆماندانی مەفرەزەی فۆجی دووەم وەرەگیرێت. تالبینی مناقەسە فیاتێک کە پێی تالبن لازمە لە جەدوەلی لەوازمدا لە خانەی خۆیدا ئەو مادەیە یەک بە یەک دایبنێن. جەدوەلی لەوازم هەموو ئەوراقی مناقەسە بە ئیمزاکراوی لە زەرفێکی لۆکراودا لەگەڵ مەبلەغی 50 روپیە پێشەکی تەسلیم بە قۆماندانی مەفرەزەی فۆجی دووەمی لیوی بکەن. 3. قۆماندانی لیوی عێراق تەعهود ناکات بە قبوڵی کەمترین وەیا هەر مناقەسەیەک بێت. لێفتین مؤێرهێد زابط الڕوکنی لیوی عێراق ژمارە 119. ئیعلان وەزارەتی دیفاع نەقلیاتی ئەرزاق و ئەشیاء عەسکەریە لە سلێمانیەوە بۆ نقطەکان ئەخاتە مناقەسەوە. هەر کەسێ تالبە بۆ حەزەر و سەفەر مراجعەت بەم دائیرەیە بکات. متەسەڕیفی سلێمانی ژمارە 7. هەندێک جار ئیعلانیان بە زمانی عەرەبی بڵاو کردوێتەوە وەکو إعلان يدعى الراغبون إلى تقديم وسائل النقلية الميكانيكية للمنطقتين الشمالية والشرقية ونقلية الحيوانات، فمن شاء الإطلاع على الشروط والتفاصيل فليطلبها من وزارة الدفاع في بغداد ومن أمراء الألوية في الموصل والسليمانية ومن موقع كركوك. وزارة الدفاع. إعلانەکانی پۆلیس. ئەم دائیرەیە 40 ئەستێر کە بە کەڵکی ڕکوبی پۆلیس و چاک بێت مبایعاکات. ئەوانەی کە هەیەن و ئەیفرۆشن پێش ختامی مانگی مارتی 1928 بهێن و مراجعەت بەم دایرەیە بکەن. مدیری پۆلیس ژمارە 102. لە دائیرەی پۆلیسەوە بۆ مەرکەزی پۆلیسی سلێمانی کاوجۆ لازمە و ئەخرێتە مناقەسەوە. هەر کەسێک تالبە بۆ مانگی حوزەیران و تەمووز و ئاغۆستۆس تەنیکە بەچەند و تەنی جۆ بەچەند ئەتوانن تەسلیمی بکەن. بینوسن و لە ناو زەرفێکی لۆکراودا لە پێش ڕۆژی 25 1927دا تەودیعی ئەم دایرەی بکەن. ژمارە 66. ئیعلان لە اعتیباری 1/9/1927ەوە کاوجۆ بۆ 3 مانگ بۆ وڵاغی حکوومەتی ئەدرێ بە قۆنترات. ئەوانەی کە تالبن قایمەی مناقەساتیان لە زەرفێکی داخراودا لە 29 مانگی جاریدا مراجعەت بەم دائیرەیە بکەن. معاونی مدیری پۆلیس ژمارە 81. دروستکردنی بینای مەخفەر بۆ زانینی هەموو. بۆ سەرای پێنجوێن تەنی بەرد بەدا، تەنی قسڵ بە 55، تەنی لم بە 14. بۆ نوقتەی قزڵجا تەنی قسڵ بە 7، تەنی لم بە 14، تەنی بەرد بەدا. بۆ نوقتەی ولیاوە و نۆدێ تەنی بەرد بە 6، تەنی قسڵ بە 50، تەنی لم بەدا. بۆ نوقتەی کەوڵۆس تەنی بەرد بە 6، تەنی قسڵ بە 50 و تەنی لم بە 8 روپیا لە عوهدەی تالیبانایە. هەر کەسێ تالیبی تەنقیسە هەتا 21 نیسانی 1927 مراجعەت بە کۆمسیۆنی مەخصوص بکە کە لە دائیرەی بەلەدیا ئیجتیماعەکە. بۆ معلومات ئیعلان کرا. ڕئیسی کۆمسیۆنی مناقەسە ژمارە 61. ئیعلان بۆ بینای سەرای چوارتا تەنی بەر بە 1 تا 3 و لم و چەو بە 3 تا 12 و قسڵ بە 8 تا 26 و بۆ بینای سەرای سورداش تەنی بەر بە 1 تا 6 و قسڵ بە 30 و
چەو بە 2 تا 12 و لم 3 تا 9 و نەقلی ئەشیا لە سلێمانیەوە بۆ پێنجوێن تەنی بە 25 و بۆ سوورداش و 4 تا بە 7 و ئوجرەتی وڵاغێک لە سلێمانیەوە بۆ پێنجوێن بە 5 و بۆ سوورداش بە 3 و بۆ 4 تا بە 2 ڕوپیا خراوەتە مناقەسەوە. چێ تالبە تا ڕۆژی 11/6/1928 مراجعەت بە مەجلیسی ئیداری سلێمانی بکات. متەسەڕیفی لیوای سلێمانی ژمارە 170. ئیعلانی جۆرا و جۆر. پاسی سیلاح تعمیم بۆ مدیری پۆلیسی سلێمانی، بۆ قایمقامی قەزاکان، بۆ مدیری ناحیەکان. بە ئەمری وەزارەتی داخلیە بۆ ساڵی 1928 ڕسمی پاسی ئەو سیلاحانە کە ساڵی 1927 مستەجەل بوون و ئەم ساڵ پاسی تازەیان بۆ وەرەگیرێ عیبارەتە لە 1 ڕوپیا و ڕسمی پاسی ئەو سیلاحانە کە لە ساڵی 1927دا مستەجەل نەبوون و لە ساڵی 1928دا وەرەگیرێ عیبارەتە لە 2 ڕوپیا. مدەتی وەرگرتنی پاسی سیلاح بۆ ساڵی تازە مانجی کانونی سانی، شوبات و مارت و لە پاش نهایەتی مارت هەر سیلاحێکی بێپاس بگیرێ بە موجیبی قوانینی مەوزوعە مصادرە و ساحێبی تەجزیە ئەکرێ. متەسەڕیفی سلێمانی ژمارە 96. ئیعلان لاحقەی تعمیمی ژمارە 132 ڕۆژی 18/1928 ئەم دائیرەیە. لەم مەقامەوە قەراردراوە کە ڕسمی پاسی تفەنجی حسکە، مارتین، بەرازکۆش، ماوزەری گەورەی کۆن، قەپاقلی، وەرەندل و سائیری ئەو نەوعە سیلاحانە کە لە مۆدێلی کۆنن 1 ڕوپیا بسێنرێ. بەم نەوعە ئیفای مەعامەلە لازمە. متەسەڕیفی سلێمانی ژمارە 102. گەرای کولە تعمیم لە مەقامی متەسەڕیفیەوە. وا ملاحەزەکراوە ئەمساڵ کولە گەرای زۆر داناوە و ئەم گەرایە کە ژیایەوە تەبیعی ئەبێ بە باعیسی خەسارەتی زۆر لە زەراعەت و مەحسوڵاتدا. لەبەر ئەوە حکوومەت چ مقابل بە گەرای کولە و چ مقابل بە کولی ژیاوە بەعزێ تەدابیری ئیتیخاز کردووە. حکوومەت بۆ هەر کیلۆیە گەرای پاکراوەی کولە یعنی بەبێ خۆڵ کە لە مەرکەزی سلێمانیدا تەسلیم بکرێت 4 ئانە ئەدات، یعنی بۆ 4 کیلۆ گەرای پاکراوە ڕوپیەک ئەدات. جا لوتفەن بە هەموو لایەکدا ئیعلانی بفەرمون و عمومی ئەهالی حاڵی بکەن و زۆر بە ئەهمیەت تەرغیب و تەشویقی ئەهالی بکەن کە سعی بکەن بۆ کۆکردنەوەی گەرای کولە و بیهێنە سلێمانی تەسلیمی بکەن و بۆ هەر کیلۆیەکی 4 ئانە وەرگرن. ئەم مەسئلەیە هەروەکو معلومتانە تەعەلوقی بە حیاتی مەملەکەتەوە هەیە کە حیاتی مەملەکەت مربوطی مەحسوڵ و زراعەتە. لەبەر ئەوە ئومێد ئەکەم فەوق العادە سعی بکەن بۆ تەشویقی ئەهالی. ئیتر احترام ژمارە 50. بڵاوبوونەوەی دەردەگا. ئیعلان لەبەر ئەوەی دەردەگا لە لیوای سلێمانیدا بڵاو بۆتەوە بە سوورەتی عمومیە هەموو لیوای مەزکوور لە ئاعتیباری 9 ئەیلولی 1928ەوە بە منتیقەی مسابعەت ئەکرێ و ئیخراجی عمومی مەواشی و منتوجاتی حیوانیە لە لیوای مەزکورەوە بە سوورەتی قەتعیە مەمنوعە هەتا سدوری ئەوامیری ئەخیر. مدیری عامی دائیرەی ئوموری بەیتەڕیەی مەلەکیە ژمارە 129. سەربڕینی مەڕی ئاوز. ئیعلان لەمەولا سەربڕینی مەڕی ئاوز مەمنوعە. هەر کەس مخالەفەتی ئەم ئەمرە بکات بە موجیبی مادەی 126 قانونی عقوباتی بەغدادی تەجزیە ئەکرێ. متەسەڕیفی سلێمانی ژمارە 94. تاپۆ بۆ زانینی هەموو. دائیرەی تاپۆ لە ئاعتیباری 5 ئەیلولەوە دەست ئەکات بە ئیش. هەرچی مراجعەتێک لە داخلی حدودی شاردا بکرێت قبوڵەکرێ. لەبەر ئەوە کەیفیەت ئیعلان کرا. دائیرەی تاپۆ ژمارە 31. ئیعلان لە مەقامی متەسەڕیفیەوە. تعمیم بۆ قایمقامەکان، مدیرانی نەواحی، ڕوئەسای محتەرەمەی دەوائیر. بەپی ئەمری مدیری عامی تاپۆ دائیری تاپۆی سلێمانی لە مەولا مەئزوونە بە دەرهێنانی سوورەتی قەیدی ئەملاکی خارجی سلێمانیش، بەڵام جارێ مەئزوون نییە مەعاملەی لەسەر بکە، هەر سوورەت ئەتوانێت دەربهێنێ. ژمارە 45. نیکاحی لاکۆڵان. ئیعلان وەکو خەبەر زانراوە بەبێ معلوماتی مەحکەمەی شەرعیە لە تەرەف ئەمیمە و مەلایەن و مختارانەوە معاملاتی نیکاح و تەلاق ئیجراکرێ. ئەمەش مخالیفی شەرعی شەریف و قانونە. لە ئاعتیباری نەشریە ئیعلانەوە بەبێ معلوماتی مەحکەمە هەر ئیمام و مەلا و مختارێک معاملاتی نیکاح ئیجرا بکات بەپی مادەی 126 لە قانونی عقوباتی بەغدادی تەجزیە ئەکرێ. قازی سلێمانی ژمارە 129. لە مەحکەمەی سوڵحی سلێمانیەوە ئیعلان خانوویە کە لە محەلەی جوولەکان واقع و عایدە بە وەرەسەی داودەکێل کە سەعید و سیوەن ناوانن، لەبەر ئەوە کە لە تەرەف مەرقومانەوە لەم مەحکەمەیەدا داوای ئیزالەی شیوعی کراوە و لەبەر ئەوە کە قابلیەتی تەقسیمی نەبوو ئەوە خرایە موقعی مزایدەوە. ئەوانەی کە تالبن بەسەد دیدەی تەمیناتەوە مراجعەت بە مەحکەمەی سوڵحی سلێمانی بکەن. کەیفیەت ئیعلان کرا. ژمارە 94. ژووری بازرگانی بۆ زانینی هەموو لە مەقامی متەسەڕیفیەوە. ئاگاداری موافقی مادە 15 قانونی ئۆدەی تیجارەت کە لە ساڵی 1926دا ئیزدار فەرموراوە
ئەو شەخصانی کە بە تیجارەت و یا متعاهدی و یا دەڵاڵی مەشغوڵن ئەگەر ئیشتراکیان بە ئۆدەی تیجارەتی نەبێ و یا ئازادی ئۆدەی تیجارەتیان قبوڵ نەکرد بێ لە مزایدات و مناقەساتی حکوومەتیدا قبوڵ ناکرێن. بۆ زانینی هەموو کەس ئیعلان کرا. متەسەڕیفی لیوای سلێمانی ژمارە 43. دەفتەری نفوس بەیان دائیرەی نفوسی عاسیمە و خارج لە اعتیباری 1 مای 1928ەوە مباشرەت بە تەوزیعی دەفاتری جنسی ئەکات کە لە مادە 15 قانونی تەسجیلی نفوسدا دەرج کراوە. مدیری نفوسی عام ژمارە 113. ئیعلان وا دەرەکەوێ ئەهالی مراجعەت بە دائیرەی نفوس ناکەن بۆ وەرگرتنی دەفاتری جنسیە. لازمە هەموو ئەهالی مراجعەت بە دائیرەی نفوس بکەن و دەفاتری جنسیەی خۆیان وەربگرن. بۆ ئاگاداری ئیعلان کرا. متەسەڕیفی سلێمانی ژمارە 127. ئیعلانی ئەهلی ئیعلان ئەم جارە لەسەر ئوسوڵێکی تازە عەسری چایخانەی ئەسێرەگەشەی گەلاوێش کە لە پێشا بە چایخانەی حەمە ئاغا مەشهوور بوو کردومەتەوە. هەموو موبیلە و ئەسبابێکی منتەزەمە ئەنواعی حەلەویات، دۆندرما، شروب، چای، قاوە، سۆدە و ناملیتمان هەیە. بە دانیشتنێکی بەقەدەر سیاحەتێ دڵمفەڕەح و مەسرورەکات. چایچی محەممەد ڕەشید ژمارە 108. مؤسسەیەکی گەورەی بریتانیا شیرکەتی مەحدودەی نەوتی خانەقین وەکیلەکانی کوردستان خواجە عەزرا سیۆنی یعقوب و شەرەکای لە سلێمانیدا لە جادەی دەباخانە لە ماڵی حاجی عارفی دەباخچیدا کە مۆقیع و ئەنباری ئەسلیەتی فیاتی وەکو لای خوارەوەیە. تەنەکەی نەوتی سپی بە 3 ڕوپیا. نەوتی سپی علامەتی ئەبوو نەخلا تەنەکەی بە 4 ڕوپیا و 4 ئانە. بانزین تەنەکەی بە 5 ڕوپیا و 6 ئانە. نەوتی ڕەش تەنەکەی بە 2 ڕوپیا و 2 ئانە. ئەو نەوت و بانزینەی کە لە مەملەکەتدا لە جادەی سەرا لە ماڵی شاکیر مجریم و لە گەراجی سەید نووری نەقیب ئەکڕێ لە قیمەتی سەرەوە بە 2 ئانە زیادە فرۆشرێ. بێتەنەکە قاپی نەوتی سپی بە 2 ئانە دەفرۆشرێ. لە سلێمانی وەکیلی کۆمپانیای شیرکەتی نەوتی خانەقین فەیزی ژمارە 128. ئیعلان ئەوەل ئۆتۆمۆبیلچیە کە تا نەفسی هەڵەبجە مسافرینی بردبێت ساحب ئەربیل 22 نمرو ئۆتۆمبیلە. لەمە دووە هەر کەسێ ئارەزووی سەفەری هەڵەبجەی هەیە مراجعەت بە ساحێبی ئۆتۆمبیلی مەزکوور قەرەبیت بکات تا نەفسی هەڵەبجە لە ڕێکی زۆر چاک و ئەیبات و مەمنونی ئەکات. ژمارە 81. دکتۆر ئارنۆ کرنۆن دکتۆری خەستەخانەکانی پاریس فڕەنسا و لۆزان ئیسویچەرەیە. دەرمانی هەموو نەخۆشیەک ئەکات خاصەتەن نەخۆشی داخلی، مەعیدە، ڕیخۆڵا، دڵ و سی و جگەر و نەخۆشی عەسابە. تەداوی هەموو نەوع نەخۆشی ژنانیش ئەکات. محلی معانەی لە جادەی بەر پۆلیسخانە لە ماڵی تۆفیق ئەفەندی مەحموود ئاغادایە کە مەشهورە بە ماڵی حەمزە بەگ. هەموو ڕۆژێ لە سەعاتی 8ەوە هەتا 11 معانە ئەکات. ژمارە 123. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم. بەشی دووەم سەردەمی قەڵەم و مراجعات. پێشەکی ڕۆژنامە کوردیەکانی ساڵی 1920-1930 کە لە سلێمانی دەرچوون سەرچاوێکی گرنگ و پڕبایەخن بۆ لێکۆڵینەوەی ڕووداوەکانی ئەو سەردەمەی عێراق و کوردستان. هەواڵ، سەروتار، وتار، لێدوان، تەنانەت هەندێک شعریان تێدایە کە سەرچاوی بە نرخن بۆ زانینی دەنگ و باس و بیرۆڕای گشتیە و کاتە. نووسەرانی کورد ئەوانەی لەسەر ئەم قۆناغیان نووسیوە هەمویان کەم و زۆر کەڵکیان لێ وەرگرتوون. بەڵام نووسەرانی عەرەب بە تایبەتی ئەوانەی لەم ساڵانەدا لێکۆڵینەوەی ئەکادمیان لەسەر مێژووی عێراق نووسیوە بۆ جامیعەکانی عێراق کەسیان نەیانتوانیوە کەڵکیان لێ وەربگرن. هۆی ئەوەش ڕەنگە نەزانینی زمانی کوردی بوو بێ. ئەو باسی من هەڵم بژاردووە ڕووداوەکانی ساڵانی 1928-1930 ئەگرێتەوە. پشت ئەستورە بە ڕادەی یەکەم بە نووسینەکانی ڕۆژنامەی ژیان و بە هەندێ سەرچاوی جۆراوجۆری تر دەوڵەمەند کراوە. ژیان درێژەی ڕۆژنامەکانی پێشخۆیەتی، پێشکەوتن کە دەسەڵاتی ئینگلیز و بانجی کوردستان کە مستەفا یامۆڵچی و جەمعیەتی کوردستان و ڕۆژی کوردستان و بانجی حەق و ئومێدی ئیستیقلال کە حکوومەتەکەی شێخ مەحموود و ژیانەوە و ژین کە شارەوانی سلێمانی دەریان کردوون.
ئەم ڕۆژنامانە کە ئێستا زۆر بە زەحمەت و بە ناتەواوی بەردەست ئەکەون ئەیانێ بەڕیز سەر لە نوێچاپ بکرێنەوە و لێکۆڵینەوەی هەمەلایەنی سیاسی، ئەدەبی، ڕۆشنبیریان لەسەر بکرێ. تێبینی ئەم بۆچوونە هی کاتی چاپی یەکەمی ئەم کتێبەیە. بنکەی ژین تا ئێستا هەموو یان زۆربیانی بە لێکۆڵینەوەوە سەر لە نوێ چاپ کردوێتەوە. ئەم بەشێم کتێبە پێشتر ساڵی 2000 بەم ناونیشانە کوردستانی عێراق سەردەمی قەڵەم و مراجعات 1928 1931 بە کتێبێکی سربەخۆ چاپ و بڵاوکراوەتەوە. یەکەم ژمارەی ژیان لە 21 کانونی دووەمی 1926 دا لە باتی ژیانەوە دەرچووە. هەفتەی جارێک لە چاپخانەی بەلەدیە کە هی شارەوانی سلێمانی بووە چاپ و بڵاوکراوەتەوە. چەند جارێ بەڕێوەبەر و سەرنووسەری گۆڕاون. ئەو ماوەی کە من وەکو سەرچاوەکەڵکم لێ وەرگرتووە عەلی عیرفان بەڕێوەبەری بووە. بۆ ئەمەش دوو بەڵگە بەدەستەوەیە. یەک لە ژمارەی 82 ڕۆژی 20 نوێی 1927 دا ژیان لە ژێر ناوی تەشەکورات و ڕجادا لەمبارەیەوە نووسیوێتی چونکە جەنابی ئەدیبەفەندی مدیری مەطبعەی ژیان تەعین کراوە بە کاتبی مالی سلێمانی لەبەر مەشغوڵیەتی عەلاوەی نەی ئەتوانی ئەم وەزیفەیەش ئیفا بکات ئیستیعفای کرد. لەسەر تەنسیب و ئەمری متەسەڕیفی مەعالی هیمەم بەندە بۆ ئیفاکردنی ئەم وەزیفەیە تەنسیب و تەعین فەرموراوم. چونکە مەطبعە واسیتەی تەرەقی وەتەنە و غەزەتەش زبانی حسیات و تەرجمانی ئامالی میلەتە، مع الافتخار ئەم وەزیفەیەم قبوڵ و دەرعوه دەکرد. بۆ خاتری غەزەتەکەمان ڕۆژ بە ڕۆژ تەرەقیەک پێنیشان بدا و بۆ ساحەی مەدەنیەت هەنگاو بهاوێ ئیستیرحام لە هەموو منەوەران و ئەدیبان ئەکەم لە ناردنی مەقالە و شیعر غەزەتەکەمان بێبەش نەهێڵنەوە. عەلی عیرفان. 2. یەکێ لەو کەسانەی کە لە ئازاری 1930 دا وەکالەتنامەیەکیان بۆ تۆفیق وابی ئیمزا کردووە تا بە نوێنەرایەتی گەلی کوردی کوردستانی خوارو لەسەر مافی نەتەوەی کورد لەگەڵ کۆمەڵی گەلان و حکوومەتی بریتانی گفتوگۆ بکە ئەم بوو. جێگەی خۆشیە بۆ ڕۆژنامەوانی کورد کە سێ کەس لەوانی ئەم وەکالەتنامەیان لەو ڕۆژگارەدا ئیمزا کردووە ڕۆژنامەوان بوون: عەلی عیرفان بەڕێوەبەری ژیان، مستەفا شەوقی خاوەنی گۆڤاری پەیژە و حسێن حوزنی خاوەنی گۆڤاری زاری کرمانجی. عەلی عیرفان کوڕی مەلا عەبدوڵڵای عیرفان و برای جەمال عیرفان بووە. جەمال عیرفان لە ڕۆشنبیرە هەڵکەوتوەکانی ئەو زەمانە بووە. لە سەرەتای بیستەکاندا لە سەربیری ئازاد لە سلێمانی کوژراوە. پرۆژەیەم کارە ئەبوو سێبەرێک بێ. یەک کوردستانی جنوبی لە ژێر دەسەڵاتی ئینگلیزدا 1918 1922. 2 کوردستانی عێراق شۆڕشی چەکدار 1923 1927. 3 کوردستانی عێراق سەردەمی قەڵەم و مراجعات 1928 1931. ئەگەر بە تەمای تەواوکردنی هەمووی بوومایە ئەبوو ماوەیەکی درێژ چاوەڕێ بم. لەبەر ئەوەی کتێبەکەی مامۆستا هاوار شێخ مەحموودی قارەمان دەرچوو وای لێکردم جارێ چاو لە تاواکردنی بەرجی یەکەم و دووەم بپۆشم و خەریکی بەرجی سێهەم بم کەوا لەبەر دەستدایە. ئەو کاری من ناتەواوە لە پێش هەموو شتێکدا لەو ڕۆوە کە هیچ بەڵگەی مەلەفات البیڵاتی تێدا نییە. زۆر کەم لێدوانی ڕۆژنامە عەرەبیەکانی بەغدادیشی تێدایە. ئەگەر لە بەردەستدا بوونایە بێگومان ئەم کەشکۆڵەیان دەوڵەمە نەکرد. لەوانە بوو هەندێک گۆشەی تاریکی مێژووی ئەو قۆناغیان بۆ ڕۆشن کردینایەتەوە. بەڵام لام وایە کار ئەگەر ناتەواویش بێ بکرێ باشترە لەوەی کە هەر نەکرێ. بۆیە لەسەر تەواوکردنی کارە ناتەواوەکەم ڕانەوەستاوم. لە ژیانی سیاسی خۆمدا چەند جارێ تووشی کەسانێ بووم لایەن وا بۆ کوردایەتی لەو ڕۆژۆ دەستپێکە کە ئەوان دەستیان پێکردووە. ئەم بەڵگانی لەم کەشکۆڵەدا کۆکراونەتەوە نیشانی تێکۆشانی کوردن بە شێوەی جۆراوجۆر و لە مەیدانی جیاوازدا لە قۆناغێکی دیاریکراوی گۆشتێشی تەنجی نیشتیمانە فراوانەکەماندا لە پێناوی مافەکانی گەلی کورد کە ئێستا ناوی هەندێک لە چالاکەکان و بەشدارەکانی نەک هەر لە بیرچۆتەوە بگرە کوێریش بۆتەوە. لە خۆپشاندانی بەردەرکی سەرای سلێمانیدا هەزاران کەس بەشدار بوون. لەوانە دایانیان کوژراون و دایانیان بریندار کراون و دایانیان گیراون و سزادران. چی ئەزانێ ئەوانە کێ بوون؟ لەو هەوڵە سیاسیەدا کە سەدان کەس داویانە لەگەڵ بیلاتی شاهانەی عێراق و حکوومەتی بریتانی و کۆمەڵی گەلاندا بە مەزبەتە و عەریزە و نامە و بروسکە بۆ دانان بە مافی نەتەوەی کووردا. لەسەر ئەما دەیان کەس لەوانە تووشی کێشە و نانبڕان و دوورخرانەوە و زیندان بوون. چی ئەزانێ ئەوانە کێ بوون؟ شێخ مەحموود کە دوجار کەوتەوە سەرکردایەتی خەباتی سیاسی چەکداری کورد ئەو هێزەی لەو شۆڕشەدا لەگەڵی بوو لە 400 کەس زیاتر بوو. لەوانە هەندێکیان کوژراون و هەندێکیان بریندار بوون و هەندێکیشیان گیران. چی ئەزانێ ئەوانە کێ بوون؟ هاوزەمان لەگەڵ ئەم هەوڵانی کوردستانی عێراقدا لە سووریا کۆمەڵی خۆی بوون دامەزرا. لە تورکیا شۆڕشی ئاگری دەستی پێکرد و بە دڕندانەترین شێوە دامرکێنرایەوە. لە ئێران سمکۆ بە فێڵ ڕاکێشرایانە و داوی مردن و کۆتایی بە جوڵانەوەکەی هات. چی ئەزانێ چالاکەکان و بەشدارەکانی ئەم جوڵانەوانە کێ بوون؟
ڕەنگە کەمگەل هەبێ ئەوەندەی کورد لەمڕۆوە کەم تەرخەم بوو بێ. سەرەڕای ئەمەش هەندێک جار هەندێک کۆلکە خوێندەواری خۆبە ڕۆشنبیرزان لە نەزانیەوە بە ناهۆشیاری یان لەقیندا بە ئەنقاز ڕابردووی گەلەکەیان و ناوی هەندێک لە چالاکەکانی بزوتنەوەکەی بە ناڕەوا ئەشێوێنن. هیوادارم ئەم هەوڵەی من بەشداریەکی بچووک بێ لە باسکردنی تەقەلا و زیندووکردنەوەی یاد و ناوی هەندێک لەوانەی لەو قۆناغی خەباتی کووردا بەشدار بوون و ئێستا گوم ناون. ئەگەر بەم کارم توانی بێتم خزمەتێ بکەم بێگومان بە بەختیاریشی گەورەی ئەزانم. هەندێک لە ناوی کاربەدەستانی ئینگلیز وەکو کۆرنوالیس، هۆڵت، ئێدمۆنس، لاین، گاون، ئالبن و دەیان ناوی تێر کە لە ناو ڕووداوەکانی کوردستانی عێراقدا دووبارە ئەبێتەوە ئەگەرچی لەو قۆناغەدا دەوری کاریگەریان لە دیاریکردنی چارەنووسی سیاسی کوردی عێراقدا هەبووە، بەڵام ئەمانە لە کۆمەڵی ئینگلیز و لە مێژووی وڵاتەکەی خۆیاندا کەسانێک نین باز بکرێن و بناسرێن. لە چاودا و دەستگای گەورە و فراوانی ئیمپراتۆریەتی بریتانیدا فەرمانبەر و موچەخۆری بچووک و نەناسراو بوون، بەڵام لە بەختی ڕەشی کووردا ئەمانەی لێبوون بە مڵۆزمی دەسەڵاتدار و بڕیار بەدەست. یەکێ لە کێشەکانی نووسینەوەی وتارەکانی ئەو کاتە کێشەی نووسینی وشە عەرەبیەکانە، بۆ نمونە عیزبەت الأمم، مندوب السامی، رئیس الوزراء، بناء عليه، مرعى الإجراء ئەبێت چۆن بنووسرێن. ئەمانە یەک خۆیان چۆن بە ئیملای عەرەبی نووسراون وەکو خۆیان بنووسرێنەوە. عیزبەت الأمم، مندوب السامی، رئیس الوزراء وەکو چۆن لە زمانی عەرەبیدا ئەنووسرێن لە مەتنی کوردیشدا بە هەمان ئیملا بنووسرێن. دوو یان بە ئیملای کوردی بنووسرێن بێ ئەوەی دەستکاری حرفە عەرەبیەکان بکرێ، بەڵام ئەوساژ دیسان کێشەیەکی تری نووسین دێتە پێشێ. عیزبەت الأمم بکرێ بە عیزبەت الأمم، عیزبەت الأمم، عیزبەت الأمم، عیزبەت الأمم. سێ یان حرفەکانی ڕ و ضاد و ذ بکرێن بە ز و س و ژ، ساد بکرێ بە س، ت بە ت. ئەوسا عیزبەت الأمم ئەبێ بە عیزبەت الأمم، عیزبەت الأمم، عیزبەت الأمم. تا ئێستا نووسەرانی کورد لەسەر هەڵبژاردنی یەکێ لەم ڕێنووسانە ساغ نەبوونەتەوە. هیچ دەستگایەکی دەسەڵاتداریش ڕێنووسێکی پەسەند نەکردو و نەسەپاندووە، لەبەر ئەوە هەرکەس بەپی سەلیقەی خۆی ئەینووسێ. ئەوەش پاشاگەردانیەکی ئاشکرایە. منیش لەم ڕۆوە بە سەلیقەی خۆم ڕێگەی دووەمم گرتووە و وشە عەرەبیەکان بێ ئەوەی حرفە عەرەبیەکانی بگۆڕم وەکو خۆیان بە ئیملای کوردی نووسیوەتەوە. کێشەیەکی تر کێشەی وەرگێڕانی بەڵگە ئینگلیزی و عەرەبیەکانی ئەو سەردەمەیە. بۆ ئەوەی ناکۆچی لە نێوان مەتنە کوردیەکانی ئەو زەمانە و هەفتەنامەی ژیان و بەڵگەکانی پەیوەندیداردا دروست نەبێ، ئەبێ بە چ زمان و زاراوێ تەرجومە بکرێن. بە هەمان زمان و زاراوی ئەو زەمانە بنووسین، جەمعیەتی ئەقوام، وزارەتی مستەملەکات، حیزبی عومەلا، یان بە زمان و زاراوەی ئێستایی تەرجمەی بکەین و بنووسین کۆمەڵەی گەلان، پارتی لەیبەر، وەزارەتی کۆڵۆنیەکان. ئاخۆ ئەمە سەر لە خوێندەوار ناشێوێنێ؟ بۆم کێشەیەش تا ئێستا هیچ دەستگایەکی دەسەڵاتدار بڕیارێکی لێ نەداوە. هەر کەسێ بە سەلیقەی خۆی ئەینووسێ، منیش هەروام کردووە. لێرەدا بە پێویستی ئەزانم کە لە دڵەوە سوپاسی بەڕێز مامۆستا مستەفا دەلۆی بکەم کە لە دوو سەرەوە خۆم بە قەرزاری ئەزانم، چونکە بیری کۆکردنەوەی ئەم کەشکۆڵە و لێدوانی باسەکانی بەهۆی ئەو فایلەوە لای من دروست بوون کە لە هاوینی 1995دا لە سلێمانی دایمێ. هەروەها بەشێکی گرنگی بەڵگەکان بە تایبەتی لێدوانی ڕۆژنامە عەرەبیەکان، مەحزەری کۆبوونەوەکانی مەجلیسەکانی نواب و ئاعیان، هەردوو بەیاننامەی خۆپشاندانەکانی سلێمانی لەو فایلەوە وەرگیراون. ئەمە سەرەڕای ئەوەی کەڵکێکی زۆری شمدیوە لە لێدوانەکانی ئەو گفتوگویانەی لەگەڵ هەندێک بەشدار و شایەتەکانی ڕووداوەکانی ئەو سەردەمە کردوونی. کورد و پارلەمانی عێراق، مەجلیسەکان، مەجلیسی تەئسیسی. لە کاتی هەڵبژاردنی مەجلیسی تەئسیسیدا بەشێکی کوردستان بە تایبەتی ناوچەکانی سلێمانی و کەرکووک بەهۆی جوڵانەوەکانی شێخ مەحموودەوە نەئارام بوو. ڕەوتی هەڵبژاردن وەکو حکوومەتی بریتانیا ئەیویست نەڕۆیشت، لەبەر ئەوە ئەوانەی ویستیان لە باتی سلێمانی لەم هەڵبژاردنەدا بەشدار بن بانگ کران بۆ کەرکووک. ئەرکی سەرەکی مەجلیسی تەئسیسی پەسەندکردنی پەیماننامەی عێراقی بریتانی و دانانی قانونی ئەساسی عێراق بوو کە بەرنووسی هەردووکیان لەلایەن کاربەدەستانی بریتانیەوە ئامادەکرابوون. ئەگەرچی لە ناو مەجلیسدا تاقمێ لە نائیبەکان دژی پەسەندکردنی پەیماننامەکە بوون، بەڵام لەسەر هەڕەشەی مەندوبی سامی مەلیک فەیسەڵ بە نیوەشەو زۆری نائیبەکانی کۆکردەوە. ئەندامانی مەجلیس بە زۆرایەتی دەنگپەیمانەکەیان پەسەند کرد. نائیبە کوردەکان هەمویان بە قازانجی پەسەندکردنی دەنجاندا. ئەگەرچی لەم مەجلیسەدا چەندین پیاوی ناسراوی کورد ئەندام بوون، بەڵام پێناچێت کەسێکیان بە قازانجی کورد و سەلماندنی مافەنەتەوەیەکانی قسەیەکیان درکان دەبێ. لەم مەجلیسەدا و لە هەموو مەجلیسەکانی دوای ئەمیشدا کورد بەشدار بوو، بەڵام وەکو تۆفیق وهبی لە یاداشتەکەیدا بۆ کۆمەڵەی گەلان نووسیوێتی
ژمارەی نائیبەکانی کورد لە مەجلیسی نوابدا لە چاو ژمارەی دانیشتوانی کوردستاندا زۆر کەمتر بووە. لە 88 نائیب تەنیا 11 کورد بوون. لە پاڵ مەجلیسی نوابدا مەجلیسی عیانیش دامەزرێنرا. نیوەی ئەندامانی ئەم مەجلیسە لەلایەن مەلیکەوە دائەنرا. لەمیشدا ژمارەی کورد کەم بووە. لە 20 عین تەنیا دوانیان کورد بوون. گلەیی لە نائیبەکانی کورد. ڕۆژنامەی ژیانی سلێمانی لەسەر ئەم نائیبانە بەو پەڕی توندیەوە لە سەروتاریکی دانووسیوێتی ئەمە سێ دەورەی ئیجتیماعیی مهمی نیابیەتان تێپەڕان کەچی میلەت لە ئێوە بە تەواوی سەعیەک و فەعالیەتێکی نەدی. ئەگەرچی لە ژمارەیەکی تردا لەسەر ئەم وتارە پۆزشی بۆ نائیبە کوردەکان هێناوەتەوە، بەڵام لە وتارەکانی دواتریدا بە تایبەتی لە کاتی هەڵبژاردنی خولی تازەدا بەر ڕەخنەی توندوتیژی داون و نووسیوێتی ئەمڕۆ لیواکانی کورد دواکەوتوی هەموو عێراقا. ئەمەش بە واسیتەی مەبعوسەکانمانەوە بوو، چونکە ئەو مەبعوسانەی کە لە ئەوڵ دەورەدا ئینتیخابمان کردن هەمووی نا فەقەت بە ئەکسەریەت هیچ ئەوسافێکی مەبعوسیان تیا نەبوو، پیاوی ئەو مەجلیسە نەبوون. هەر یەکێکیان بۆ منفعەتی خصوصی خۆیان منفعەتی عمومی میلەتەکەیان واز لێنابوو. بۆ خاتری خۆیان گەورە ببن هەر یەکە ئینتیسابی کردبوو بە یەکێ لە وەزیرەکان و پیاوە بەدەستەکانی ترەوە. عادەتەن وەکو مادۆنێکی ئەوان تابعی هەموو ئەفکار و ئەوامریان بوون، هەتا نەتیجە وا دوایان خستین و لە هەموو ئەسبابێکی تەرەقی مەحرومیان کردن. ژیان ژمارە 103 23 1928 هەڵبژاردننی 1928 لە جەنێوەری 1928 دا مەلیک فەیسەڵ بۆ دووەمین جار داوای لە عەبدولموحسین ئال سەعدون کرد وەزارەت پێک بێنێ. لەو کاتەوە کە بوو بە مەلیشی عێراق 1921 تا ئەو کاتە 1928 ئەوە شەشەمین وەزارەت بوو لە مێژووی دەوڵەتی تازە دامەزراوی عێراقدا لەسەر تەکلیفی مەلیک فەیسەڵ پێک بێنرێ. مەلیک فەیسەڵ وەزارەتەکانی زووزووە گۆڕی، نێ ئەویزیچ کام لە سەرۆکی وەزارەتەکان ماوەیەکی درێژ لە سەرکار بمێنێتەوە. سەعدون وەک مەرجی پێشەچی وەرگرتنی ئەم کارە داوای لە مەلیک کرد مەجلیس هەڵبۆشێنرێتەوە. هەڵبژاردننی تازە بۆ دانانی مەجلیسێکی نوێ بکرێ. بیانوشی بۆ هەڵوەشاندنەوەی ئەوە بوو وەزارەتەکەی ئەو چەند ئەرکێکی قورسی لە ئەسۆدایە، لەوانە چاوگێڕانەوە بە پەیمانی عێراقی بریتانی و ڕێکەوتنی جەنگی و دارایی و مەسەلەی تەجنیدی ئیجباری. بۆ ئەنجامدانی ئەم کارانەیش پێویستی بە زۆرایەتێکی پتە و نەگۆڕ هەیە لە ناو مەجلیسدا کە پشتیوانی لە وەزارەتەکەی بکە. مەجلیسی کۆن بەهۆی ناکۆچی حیزبە بەشدارەکان و ناکۆچی ئەندامەکانیەوە لەرزۆک و نەئارام بوو. مەرجەکەی قوبڵ کرا. سەعدون وەزارەتی پێگەنا. لەو وەزارەتەدا هیچ وەزیرێکی کوردی تیا نەبوو. پاش چەند ڕۆژێ لە دامەزرانی وەزارەتەکەی سەعدون مەجلیسی کۆن هەڵوەشێنرایەوە. وەزارەتی ناوخۆ بە بروسکە متەسەڕیفەکانی ئاگادار کرد کە دەست بەجێ دەست بکەن بە هەڵبژاردن. هەڵبژاردن لە عێراقدا هەمیشە جێگەی ڕەخ نەبووە، چونکە حکوومەت هەمیشە و لە هەموو شوێنێ بە ئاشکرا دەستی تێوەرداوە. لە دیاریکردنی ناوی پاڵێوراوەکان و لە دەرچواندن و دەرنەچواندنیاندا بڕیار دەربووە. لەم بارەیەوە جارێک نووری سەعید لە بەردەمی مەجلیسدا وتوێتی ئاخۆ لە توانادایە سوێنتان ئەدەم بەهێزدان نائی بێپایی لە وڵاتدا هەرچیەک بوو بێ و هەرچەندێ خزمەتی دەوڵەتی کردبێ دەربچێ ئەگەر حکوومەت نێت بیپاڵێوێ من گرە و ئەکەم لەگەڵ ئەو کەسەدا کە چەند بە پلە و پایە و بە نیشتیمان پەروەری خۆی بنازێ با ئێستا ئیستیقالە بکاو بڕوە. هەڵبژاردن ئەکەینەوە بەڵام نایخێنە ناو لیستەی حکوومەتەوە. اینجا ببینین ئاخۆ ئەم نائیبە پایە بەرزەی کە چەند و چەند لایەنگری لە پشتە ئەتوانێت دەربچێ بە نائیب. ئەوسا هەموو هاوڵاتیەک مافی دەنگدانی نەبووە، تەنیا ئەوانە مافی دەنگدانیان هەبووە کە خانوو و زەویزاریان هەبووە. هەڵبژاردن بە دوو قۆناغ ئەنجام درراوە. لە قۆناغی یەکەمدا ئەوانی مافی هەڵبژاردنیان هەبووە ناخیبی ئەوەلی تاقمێکیان هەڵبژاردووە، ناخیبی سانەوی ئەوان نائیبەکانیان هەڵبژاردووە. لە شوباتی 1928 دا هەڵبژاردننی ناخیبی ئەوەلی و سانەوی تەواو کرا. حکوومەت بۆ ئەوەی پاڵێوراوەکانی خۆی دەربچێنێ لە هەموو جێیەک دەستی خست بۆ ناو هەڵبژاردنەکەوە. سەرۆکەکانی یەکە ئیدارەکان متەسەڕیف، سەرۆکی شارەوانی، قایمقام، مدیری ناحیە لە ناو ڕیزی ناخیبە سانەوەکاندا بوون بۆ ئەوەی دەرچوونی پاڵێوراوەکانی حکوومەت مسۆگەر بکەن. گلەیەکی زۆر هاتە سەر ئەم هەڵبژاردنە. سەدان سکاڵاوشکات بۆ مەلیک و دادگاکان نووسران. سەعدون کە سەرۆکی وەزیران بوو خۆشی لە ڕەخنە ڕزگاری نەبوو. ناوی لە لیستەی ناخیبە سانەوەکانی بەغدادا بوو کەچی لەسەر شاری بەسڕا هەڵبژێرا بوو بە نائیب. لە کاتێکدا نە خەڵکی ئەوێ و نەدانیشتووی ئەوێ نەخانووشی لەوێ هەبوو. ئەمەش پێچەوانی قانونی هەڵبژاردن بوو. بۆ دەمکوتکردنی ناڕەزایی سەعدون هەندێک لە ڕۆژنامەکانی داخست. مەجلیسی نواب لە کاتی ئەو هەڵبژاردنەدا کوردستان ئارام بوو. شێخ مەحموود دوای پێکهاتنی لەگەڵ بریتانیا 1927 لە گوندی پیرانی سەر سنووری ئێران بە گۆشەگیری دانیشتبوو. دەستی وەرنە ئەدایەنا و کاروباری سیاسیەوە
پێ ئەچێ خەڵکی کوردستان بە تایبەت لە ناوچەی سلێمانی هیوایەکی زۆریان لەسەر ئەم هەڵبژاردنە هەڵچنی بێ بە گەرمی بەشداریان تێدا کردووە. ڕۆژنامەی ژیان لەم بارەیەوە نووسیوێتی لەم بینەدا بە مناسەبەتی ئینتیخاباتی تازەی مەبعوسانەوە شاری سلێمانی وەزعیەتێکی عەجایبی بەسەرا هاتووە. لە هەموو کۆڵانێک، لە هەموو چایخانەیەک و دیواخانەیەک قسە و بەحسی مەبعوسی تکرارەکرێتەوە. حتا دەوائری حکوومەت ستونی غەزەتە بەم مەوزوعە ئیشغال کراوە. هەر کەسە بەنەوعێک تەشویقات بۆ خۆی وەیا خزمێک و دۆستێکیەکات. ئەوانەی کە یەقتیداری کاتبیەکی دایرەیەکیان نییە هەوای مەبعوسی کەلایانی پڕ کردووە. ئەوانەی تا ئەمڕۆ کوردیەت و میلیەتیان پێ عار بووە ئەمڕۆ بەلافی فیداکاری و وەتانپەروەری گوێ عالەمیان کەڕ کردووە. زائیرین ئەوەندە زۆر بووە دیوەخانانی پڕ کردووە. ئێمە بیستومانەکە لە کوردستانە هەرگەزۆ ئەبارێت نەمانزانیوە کە ئەم ساڵ پەڵەی مەبعوسی داوە. ژیان ژمارە 104 یەکی 1928. لەم هەڵبژاردنەدا زۆر کەس خۆیان ناودێر کردووە. لەوانە هەندێکیان لە هاوکارانی پێشووی شێخ مەحموود بوون، وەکو مستەفا پاشا یامڵچی کە لە کابینی شێخ مەحمووددا وەزیری مەعاریف و ماجید مستەفا کە تا ساڵی 1927 یەکێ لە هاوکارە نزیکەکانی بوو. هەڵبژاردن لە سلێمانی و لە شوێنەکانی تری کوردستان وەک شوێنەکانی تری عێراق بوو. سەرۆکەکانی وەحدە ئیدارەکان نەگویستی ئازادی دەنگدەران دەستی بڕیاردەریان هەبوو لە هەڵبژاردنی نائیبەکاندا. لە ئەنجامی هەڵبژاردنەکەی 4 1928دا چەند کوردیە لە مەجلیسی نوابی عێراقیدا بوون بە نائیب. ڕۆژنامەی ژیان بە درێژی لەسەر ڕابردووی هەریەکێکیانی نووسیوە، بەستایشێکی زۆرەوە ناویانە بە. ئەگەرچی هەندێ لەم نائیبە کوردانە خوێندەواری خاوەن شەهادە و ڕۆشنبیری شارەزای کاروباری سیاسی و بەڕێوەبەراتی بوون، لەناو کۆمەڵدا خاوەن پلەی کۆمەڵاتی بەڕێز بوون، بەڵام زۆریان دانیشتووی بەغداد و دوور بوون لە کۆمەڵی کوردەوە. سەرەڕای ئەوەش هەندێکیان ئەگەرچی بەڕێچەڵە کورد بوون بەڵام هەستی نەتەوەییان تێدا نەبووە. زیاتر لەوەی دڵسۆزی مەسەلەی کورد بن بۆ پارێزگاری پلەپایە خۆیان جۆرەڵی ئامۆژگارەکانی کاربەدەستانی ئینگلیز و دڵسۆزی عەرشی عێراقی بوون. بۆ ئەوەی دڵی وەلی نیعمەتەکانیان لە خۆیان نەڕەنجێنن هەندێک جار دژی خواستە نەتەوەیەکانی کورد وەستاون. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. هەوڵی نائیبەکانی کورد لە 1982دا مەجلیس کرایەوە. پێچێ لە سەرەتادا زۆر لە دڵسۆزانی کورد ئومێدی زۆریان لەسەر هەڵبژاردنی ئەم نائیبانە هەڵچنی بێ و بە تەمای دەستکەوتی زۆر بووبن، بەڵام کە هیچ جۆرە چالاکیشی دیاریان نابێ لیان ئەکەونە ڕەخنە و لێدوان. ژیانیش چەند سەروتارێکی بۆ ڕەخنە لێگرتنیان نووسیوە. ژیان لەم ڕۆ نووسیوێتی مقابل بەم وەزیفە موهیمەیەتان و لە حاڵێکا کە ئەزانن میلەتەکەتان ئەمەندە دواکەوتووە و ئەبێ فەوق الحەد سەعی بۆ بکرێت کەچی مع الئەسەف هەتاکو ئێستا نە لە مەجلیسدا و نە لە خاریجەوە بە نەشریات و تەشەبوسات کەس خدمەتێکی لە ئێوە نەدی و فعالیەتێکتان نەنواند و تەئمینی یەکێ لە مەقاسیدانی میلەتان نەکرد. لەو ماوەیەدا نائیبەکان کەوتنە جموجوڵ و پێشکەشکردنی عەریزە. کاروباری خوێندن. کاربەدەستانی عێراق بە بیانووینە ئارامی و نەبوونی ئاسایشەوە کوردستانیان لە هەموو ڕوویەکەوە پشتگوێ خست بوو. یەکێ لەو مەسەلانی نائیبەکانی کورد گرنگیی زۆریان پێداوە مەسەلەی پەرەپێدانی خوێندن و کردنی بە کوردی بووە. لەم ڕۆ ئەمیزەکی بەک دوو راپۆرتی گرنگی ئامادە کردووە کە پشت ئەستور بوون بە ژمارە و پاساوی بەجێ. لە یەکەمیاندا ئەڵێ لە لیوای مووسڵ، هەولێر، کەرکووک و سلێمانیدا حاڵی حازر 38 مەکتەبی کوردی تیا مەوجودە. لە مەکاتیبی ئیبتیدائی و ثانوی کوردەکانە لەسەر منهاجی ڕەسمی مەعارف بۆ 58 مەوزوع کە مەجبورن تەدریس بکەن تەنها بۆ دەرسێکیان کتێبی کوردی هەیە. بۆ مەوزوعەکانی کە چونکە کتێب نییە تەلەبەکان مەجبورن نۆت بگرن و لەسەر ئەو نۆتانە مەحکومی سعیکردنن، لاکین لە سینفە ئەوەلیەکان چونکە تەلەبەکان بە تەواوی ناتوانن بنووسن ممکنیان نابێ نۆتێکی صحیح بگرن. ژیان ژمارە 118 21/1928. لە راپۆرتی دووەمدا ئەڵێ ئەگەر تەماشای واریداتی دیواکان بکەین و مقایسەی بکەین لەگەڵ مەساریفێکە کە بۆ مەعاریفیان تەخسیس کراوە
لە ساڵی 1926-1927دا ئەبینین ئەو مەبلەغەی کە بە غەیری مەکتەبە عمومیەکان بۆ لیوای بەغداد سەرف کراوە عیبارەتە لە سەدا 38 بە نەزەری واریداتەکەیەوە، لە موسڵدا لە سەدا 19، لە کەربەلادا هەتا لە سەدا 12.5، لە دلێمدا هەتا لە سەدا 10، لە کەرکووکدا لە سەدا 9، لە دیالە و بەسرادا لە سەدا 8، لە منتەفیک لە سەدا 7، لە کووددا لە سەدا 5.4، لە حلە و عەمارەدا لە سەدا 5.3، لە ئەربیلدا لە سەدا 3.2، لە دیوانیەدا لە سەدا 2.5، لە سلێمانی لە سەدا 1. ئێستا مراجعەت بە ویجدانی پاک و منەزەهتانەکەم. عەجەبا دروستە بۆ مەعاریفی لیوای بەغداد لە سەدا 38 بە نەزەری واریداتەکەیەوە سەرف کرێ، کەچی لە لیوای سلێمانیدا لە سەدا 1 زیاتر سەرف نەکرێ، و یا وەکو ئەبینن لە لیوای دیوانیە و هەولێردا لە سەدا 2.5 یا لە سەدا 3.5 سەرف بکرێ. ژیان ژمارە 129 1928 لە 1/6/1928دا نائیبەکانی هەولێر معروف جیاوگ، ئیسماعیل ڕەواندزی، جەمال بابان، عەبدوڵڵا موفتی و نائیبەکانی کەرکووک محەممەد سەعید، محەممەد جاف و نائیبەکانی سلێمانی محەممەد ساڵح، سەبری، سەیفوڵڵا خەندان بە کۆمەڵ یاداشتیشیاندا بە وەزارەتی مەعاریفی عێراق. لەم یاداشتەدا داوای چاکردن و گەشەپێدانی خوێندن و پەروەردەیان کردبوو لە جیهەتی شیمالدا. کۆمەڵێک پێشنیاری گرنگیان خستۆتە بەردەم کاربەدەستانی ئەو دەمی عێراق. لەوانە: 1. دامەزرانی دەستگایەکی تایبەتی بۆ سەرپەرشتی کاروباری خوێندن لە لیوا کوردنشینەکاندا کە ناوەندەکەی لە یەکێ لەو شارانەدا بێ. 2. پێگەێنانی لیژنەیەک بۆ دانانی کتێب و وەرگێڕانی کتێبی قوتابخانەکان بۆ کوردی. 3. کردنەوەی فێرگەیەک بۆ پێگەیاندنی مامۆستایان. 4. کردنەوەی قوتابخانە بۆ کچان. 5. کردنەوەی قوتابخانەی سەرەتایی لەو شوێنانەی پێویستن. 6. کردنەوەی قوتابخانەی سانەوی. کاروباری ئابووری. کوردستان لەو سەردەمەدا لە هەلومەرجێکی ئابووری دواکەوتوودا بووە. زەرروزیانی گیانی و وێرانی سەردەمی جەنگی گیانی و دوای ئەوەش نائارامی سەرومەڕ، لەشکرکێشی و بۆردومان و شەڕی بەردەوام وڵاتەکەی بەجارێ دواخستە بوو. ئەگەرچی ئەم نائیبانە چەند تەقەلایەکیاندا بۆ ئەوەی بودجەی تەرخانکرا و بۆ کردنەوەی قوتابخانە، نەخۆشخانە، ڕێگاوبان لە کوردستاندا زیاد بکەن، بەڵام هەمیشە بە بیانووی نەبوونی پارەوە زۆر لەم پێشنیارانە ڕەدەکرانەوە. لە کاتێکدا بەردەوام سەرا و مەخفەری پۆلیس و سەربازگەیان دامەزراند. کاتێ باسی دواکەوتنی کوردستان و زۆر لێکراوی کورد ئەکرا، هەندێک لە ڕۆژنامەکانی بەغداد ئەیانووسی ئەم قسانە بێگانە فێری کردوون. ئەجینا ژمارەکان پیشانی ئەدەن کە پارەی زۆر لە کوردستاندا خەرج کراوە. لە وەڵامی یەکێ لەم وتارانەدا کە ڕۆژنامەی ئەلبیلادی بەغدادی لەم بارەیەوە بڵاوی کردبەوە، نائیبی هەولێر معروف جیاوگ نووسیوێتی ئەو نووسەرە ئەڵێ وڵاتی کورد لەو پارەی خەزێنە دەستی ئەکەوێ، پارەیەکی زۆری تێدا سەرف کراوە. با بچێ سەیری بودجەی گشتی بکە بزانێت جگە لە دروستکردنی مەخفەر و قەڵا کورچی تری لێ دیوە. منیش ئەڵێم شارەکانی کورد شتکڕین و فرۆشتنیان هەر لەگەڵ شارەکانی عێراقا، ئەویش چونکە بە هەرزان دەستیانەکەوێ. تۆفیق وەهبیش لە یاداشتەکەیدا بۆ کۆمەڵەی گەلان ئەیجێڕێتەوە کاتێک کە متەسەڕیفی سلێمانی بووە داوای کردنەوەی نەخۆشخانەیەکی کردبوو، بە بیانووی نەبوونی پارەوە داواکەیان ڕەت کردوتەوە. کەچی کە متەسەڕیفی مووسڵ لە هەمان ماوەدا داوای دروستکردنی زیندانێک ئەکا، یەکسەر پارەی دروستکردنی بۆ تەرخانەکەن. ئەم سیاسەتەی حکوومەت دیارە بەم چەند نائیبە ئەگۆڕا، لەبەر ئەوە نەیانتوانی دەستکەوتێکی ئەوتۆ بەدەستبێنن. کاروباری بەڕێوەبەرایەتی. لوتکەی چالاکیەکانی نائیبە کوردەکان لە مەجلیسی نوابی عێراقیدا ئەو یاداشتەیە کە ئیسماعیل بەگی ڕەواندزی، جەمال بابان، محەممەد ساڵح بەگ، سەیفوڵڵا خەندان، حازم شەمدین، محەممەد بەگی جاف لە مانگی 4 1929دا داویانە بە سەروەزیران و مەندووبی سامی بریتانیا لە عێراق. لەم یاداشتەدا داوا ئەکەن: 1. لیوایکی تازە بە ناوی لیوای دهۆک لە قەزا کوردیەکانی مووسڵ دروست بکرێ. 2. پەروەردە و خوێندنی ناوچە کوردیەکان لە بەغداد و مووسڵ جا بکرێتەوە، دەستگایەکی تایبەتیان بۆ دابمەزرێ کە ناوەندەکەی لە یەکێ لە لیوا کوردیەکاندا بێ. 3. لیوا کوردیەکانی عێراق، هەولێر، سلێمانی، کەرکووک و دهۆک لە یەکەیەکی بەڕێوەبەرایەتیدا یەک بخرێن، پشکنەرێکی لێوەشاوی کورد بۆ سەرپەرشتیکردنی دابنرێ، لە ڕێگەی ئەم پشکنەرەوە ببەسرێ بە بەغدادەوە. 4. بودجێکی تایبەتی بۆ ئەم دەستگایە تەرخام کرێ. چالاکەکانی کورد لەو سەردەمەدا جگە لە لیوای دهۆک داوای پێگەێنانی لیوایکی تریشیان کردووە لە ناوچە کوردنشینەکانی دیالە کورد بە ناوی لیوای باجەلانەوە. لەم عەریزەیەدا ئەمان توخنی ئەو باسە نەکەوتون، پێ ئەچێ ئەوەش بۆ ئەوە بوو بێ ئینگلیز نەڕەنجێنن، چونکە هەر لە سەرەتاوە ئینگلیز دژی ئەم پرۆژێ بووە. نیشتیمان پەروەرانی کورد بە خۆشیێکی گەورەوە ئەم هەواڵەیان وەرگرت،
چەندین بروسکەی پشتیوانیان بۆ ناردن، بەڵام ئەم خواستانە نەک هەر لە مەجلیسدا باز نەکران و فەرامۆش کران، وەک ئەگێڕنەوە مەلیک فەیسەڵ لەسەر ئەم یادداشتە و توێتی ئەگەر بەدەستم بوایە ئەوانەی ئەمەیان نووسیوە هەڵم ئەواسین. کاربەدەستانی ئینگلیزیش بە جوڵانەوەیەکی جیابوونەوە خوازیان دانا، نائیبە کوردەکان ئیتر تەمێ خواردوو بوون بۆ ئەوەی ڕقی کاربەدەستانی عێراق هەڵنەستێنن، جارێکی تر توخنی باسی لەو بابەتە نەکەوتن. کورد و ئینگلیز توانجێکی ڕاست بەڵام ناڕەوا. نەتەوەپەرستەکانی عەرەب هەتا ئێستەش لایەن وایە ئەم داواکاریانە بە هاندانی ئینگلیز بووە بۆ ئەوەی هەڵوێستی حکوومەتی عێراق لە گفتوگۆکانیدا لە بەرامبەر ئینگلیزدا لاواز بێ، ناچار بێ مەرجە قورسەکانی قوبوڵ بکە. بێگومان ئەمە تۆمەتێکی بێجێیە، چونکە یەکەم دەوڵەتی عێراق خۆی لە بنچینەدا دروستکراوی ئینگلیز بوو، هەر ئینگلیزیش لەسەر پێڕای گرت و لە هەڕەشەی ناوەکی کورد و شیعە و دەرەکی تورک پاراستی. دووەم خواستەکانی کورد ڕەوا بوون، ئەگەر ئەوان داواکانی کوردیان بسەلماندایە ئەیانتوانی بە هەڵوێستێکی بەهێزەوە لە بەرامبەر ئینگلیزدا ڕابوەستن. داوای نائیبە کوردەکان لە پارلەمانی عێراق بۆ باغدان بە خوێندەواری و کردنەوەی قوتابخانە و کردنی کتێبی قوتابخانەکان بە کوردی چ زیانێکی لەگەلی عێراق و نەتەوەی عەرەب ئەدا، یان یەخستنی ناوچە کوردنشینەکان و هەبوونی جۆرێ لە بەڕێوەبەرایەتی ناوخۆ لەژێر دەسەڵاتی ناوەندی عێراقدا چ زەرەرێکی بەسەربەخۆیی عێراق و قازانجەکانی نەتەوەی عەرەب ئەگەیاند، چ زەرەرێکی بەسەربەخۆیی عێراق و قازانجەکانی نەتەوەی عەرەب ئەگەیاند. بەڵام ئەوانە هەمیشە تەنازولیان بۆ ئینگلیز و هێزەکانی دەرەوە پێ سەربەرزانەتر بووە لە تەنازول بۆ کورد. ئەم قسەیە لە ناو کوردیشدا دەنجی داوەتەوە. زۆر کەس لە ڕۆشنبیرانی ئەو زەمانە بەدگومان بوون لە هەندێ لە سیاسیە چالاکەکانی کورد، لایەنوا بۆ ئەو کارانە بە فیتی ئینگلیزەکان بۆ ئەوەی بە وەزیفەیەکی گەورە پاداشتیان بدەنەوە، یان کێشەیەک دروست ئەکەن بۆ ئەوەی سەرنجی ئینگلیز بەلای خۆیاندا ڕابکێشن تا ناچار بن بە دامەزراندنیان لە دەستگایکی حکوومەتیدا دەمکوتیان بکەن. بێکەس لەم بارەیە و توێتی بێت و بینی زەڕەیەک تێکچێ ئیتر مەسئەلەی کوردایەتی ئەوسا بەجارێ خەست ئەبێ. دیارە بێکەس مەبەستی لە تێکچوونی بینی عەرەب و ئینگلیز بووە. یەکێ لەو توانجانەی نووسەرانی عەرەب لە کوردی ئەگرن ئەوەیە نائیبە کوردەکان لە پەرلەمانی عێراقدا لە کاتی دەنگداندا هەمیشە دەنجیان بەو پرۆژە و پەیمان و ڕێکەوتنامانە داوە کە بە قازانجی ئینگلیز بوون. پێداچوونەوەی لیستی ناوی دەنگدەرەکان ڕاستی ئەم قسەیە ئەسەلمێنێ، بەڵام ئەمە توانجێکی ڕاستە بۆ سەلماندنی بەدگومانیەکی ناڕەوا. یەک هەڵوێستی نەتەوەپەرستەکانی عەرەب چ ئەوانەی کاربەدەست و سیاسی بوون، چ ئەوانەی ڕۆژنامەوان و نووسەر لە مەسەلەی کورد و خواستە نەتەوەیەکانی دۆستانە نەبووە، بەڵکو گرژ و تند بووە. ئەمەش ترسێکی ڕەوای لەلای کورد بەگشتی دروست کردووە کە ئەگەر کاربەدەستانی عەرەب چاوی ئینگلیزیان لێ دیار نەبێ ئەوا کورد ئەفریقێنەوە. تورکی بەسەر ئەرمەنی و کورد هێناوە، عەرەب ئەمانیش بە هەمان دەردەبا. ڕۆژنامە عەرەبیەکانی بەغداد لەم جۆرە هەڕەشانەیان ئەدا بەگوێی کووردا. لەبەر ئەوە بۆ پاراستنی خۆیان کە لایەنی لاواز و ژێردەستە بوون لە چەوساندنەوەی عەرەب کە لایەنی بەهێز و دەسەڵاتدار بووە، مانەوەی ئینگلیزیان لە عێراقدا بە پێوی زانیوە. لەم ڕوانگەیەوە بە قازانجی ئەوان دەنجیانداوە. دوو ئەوانەی بوون بە نائیب و عین ئەگەرچی زۆریان لەناو شوێنەکانی خۆیاندا پیاوی ناسرا و خاوەن پلەپای کۆمەڵایەتی بوون، بەڵام هیچ کام لەم نائیبانە بە ئازادی لەلایەن کورد خۆیەوە هەڵنەبژێراون. بە یارمەتی ئینگلیز و بەهۆی ئەوانەوە گەیشتونەتە مەجلیسەکانی نواب و ئاعیان. لەمەدا خۆیان بە قەرزاری ئینگلیز زانیوە، نەک بەهی گەلی کوردیا بەهی گەلی عێراق. بۆ دانەوەی ئەم قەرزە و دەسەبەرکردنی دەرچوونەوەیان لە خولی داهاتووی هەڵبژاردندا دەنجیان بە قازانجی ئینگلیز داوە. هەڵوێستی ئینگلیز لە خواستەکانی کورد. هەڵوێستی ئینگلیز بە ڕوونی لەو نامەیەدا دەرەکەوێت کە کێلبەرت کڵایتنی مەندووبی سامی بریتانی لە بەغداد دەربارەی عەریزەی نائیبەکانی کورد لە 24/1929 دا واتە 10 بەجێ دوای پێشکەشکردنی بۆ سەرۆکی وەزیرانی عێراقی نووسیوە و بە ڕاشکاوی ئەڵێ لەبەر ئەوە من لام وایە کەشتێکی بنەڕەتیە هەر ئارەزویەک بەرەو جیابوونەوە خوازی لەناو ئەرزێکی هەر بەشێکی تایبەتی ئەم نەتەوەیەدا هەبێ داببرچێنرێتەوە. بەپی تێگەیشتنی مەندووبی سامی خواستەکانی ناو عەریزەکە دوو جۆرن. یەکەمیان ئەوانن کە پەیوەندیان بە خوێندن و پەروەردە هەیە، دووەمیان ئەوانن کە پەیوەندیان بە یەخستنی لیوا کوردەکانەوە هەیە لە بەڕێوەبەرایەتیەکی نیمچە ئۆتۆنۆمدا. بیرروڕای خۆی کە بێگومان بڕیاردەر بووە لە سیاسەتی حکوومەتی عێراقیدا بەم جۆرە ڕوون کردوێتەوە. دەربارەی خاڵی یەکەم من هەموو هاودەردیەکم هەیە لەگەڵ ئارەزووی کوردەکاندا بۆ گەشەپێدانی پەروەردە کە تایبەتمەندیان بپارێزرێ لە ناو سنووری ئەو بەڵێنانەدا کە پێشتر لەم نامەیەدا باسم کردن. بەڵام من هیچ بیانویەکم نییە باوەڕ بۆ بکەم کە حکوومەت درێغی کردووە لە لێکۆڵینەوەی بەرژۆندەکانی کووردا لەم بارەیەوە لە ناو سنوورە تەسکەکانی توانای داراییدا. شتێکی ئاشکرایە لە دۆخی دارایی ئێستای دەوڵەتدا
مەحاڵە بتوانێت هەموو پێویستیەکانی پەروەردە لە وڵاتدا بە تەواوی جێبەجێ بکا و ئەمە تەنیا کاتی ئەکرێت کە گەشەکردنی ئابووری بژانەوەیکی گەورە و پارەی پێویست پەیدا بکرێت بۆ دامەزراندنی سیستمێکی تەواوی پەروەردە کە هەمومان بە ئاواتی ئەخوازین. خاڵی دووەم شتێکە ئەبێ حکوومەت بەپی پێویستیەکانی کارامەیی و گونجانی بەڕێوەبەراتی مامەڵەی لەگەڵ بکە. بەڵام وەکو سەرەتایەکی گشتی دژی دانانی هەر ڕێو شوێنێکم کە بەرەو جیابوونەوە خوازی بچێ نەگیەکێتی. من لام وایە کە باشترین قازانجی نەک هەرهی دەوڵەت بەگشتی بەڵکو هی کوردیش بە تایبەتی لەوەدایە کار بکەن بۆ پشبەستن بە یەکتری و هاوکاری نزیکتر. مندوبی سامی بۆ ئەوەی ڕێ لە هەر هەوڵێکی تریش ببڕێ کە ڕەنگە لای وەزارەتی دەرەوەی حکوومەتی بەریتانی بدرێ لە نامەیەکدا کە بۆ ئەم مەبەستە بۆ بەرپرسی کاروباری ڕۆژهەڵاتی نووسی و ئەڵێ لەم دوایانەدا بزوتنەوەیەکی جیابوونەوە خوازانە لە لیوا کوردیەکاندا سەری هەڵداوەتەوە کە خۆی نواندووە لە ژمارەیەک عریزەدا کە دراون بە مەلیک سەرۆک وەزیران و من. مندوبی سامی لە گەڕانەوەیدا بۆ عێراق یەکێ لەو باسانەی لە ناو گفتوگۆکانیدا لەگەڵ سەرۆکی وەزیرانی تورکیا و وەکیلی وەزیری دەرەوەی کردووە کێشەی کورد بووە. لەو ڕۆ بەڕاشکایی بەکاربەدەستانی تورکیا وتووە کە سیاسەتی بریتانیا لە عێراقدا ئەوەیە کورد هام بدەن وەکو هاوڵاتی دڵسۆز و ڕازی لە ناو دەوڵەتی تازەی عێراقدا بژین و ئەڵێ بیری دامەزراندنی کوردستانێکی سربەخۆ شتێکی گەوجانە و لەکردن نەهاتووە، هەروە تەواتێک دەربارەی ئەوەی کە حکوومەتی خاوەنشکۆهانی شتیوا ئەدا درۆیە. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەڵگەکانی کورد و پەرلەمانی عێراق لە ئەلعێراقەوە. شکلی ئیداری مەخسووسە لە مەنتیقەی کوردیدا لە نوتقی ڕئیس الوزەراوە تەڵخیز کراوە. ئەم وڵاتە ئەگەر حقوقی جەمعی ئەناسری عێراقی تەئمین نەکرێ ممکن نییە بژی. لازمە کە حقوقی کورد بدرێ و لازمە هەرچەند مۆزەفی ئەوان بێ لە خۆیان و لە ناو خۆیاندا تەعین بکرێ و لوغەتی کوردی لوغەتی ڕسمی بێ و لە مەدرسەکانیاندا تەدریسات بە لوغەتی کوردی بێ. ئێمە لەسەر خۆمان فەرز کردووە ئەم حەقە بدەین. لە پاش ئەو شەرتەکە ئێلان کرا و هەموو مەندوبەکانی عێراق بە چاچیان بینی بە هەموو وەزارەتە تەبلیغی ئاتی ئیجراکرا. شوبهە نییە کە مەعالی ئێوە ئاگاتان لە تەعاهودی ڕئیس الوزەرا هەیە کە لە مەجلیسی نواباداویە و بۆ ڕۆژی ئەوەڵ ئیعلان کراوە. ئەو خیتابە سیاسیە تەزەمونی ئەوە ئەکا کە حکوومەت ئەم مەنهەج و مەستەکە قبول بکە لە ئیدارەی مەناطقی کوردیدا عمومی مۆزەفین لە خۆیان بێ و لوغەتی کوردی لوغەتی ڕسمی بێ. فەخامەتی ڕئیس الوزەرا ئەمری پێکردین کە ڕەجا لە ئێوە بکەین بۆ تەطبیقی ئەمە بەزەلی جەهەد بکەین. ژیان ژمارە 13 22/926 بۆ مەبعوسێکی حەق لەژێر پێنەر لە ژمارە 2149 غەزەتەی ئەلعێراقدا دیمان کە مەجلیسی نیابی لە ئەسنای مزاکەرە و مناقەشەی میزانی مەعاریفدا نوابی محتەرەمەی کەرکووک و ئەربیل جەنابان نەشعەت ئیبراهیم و یوسف ئیبراهیم و ئیسماعیل بەگی ڕەواندزی ناتەواوی مەعاریفی ئەلوی شیمالی و عەدەم عینایەتی حکوومەتیان تەنقید و لە ئەلوی مەزکووردا بە کوردی تەعمیمی تەدریساتیان داوا کردووە. لەگەڵ ئەمانەشدا کردنەوەی مەکتەبێکی سانەوی لە ئەربیل و ئیکمالی سانەوی کەرکووکیان تەڵەب و بەیان کردووە و جەنابی ئەمین زەکی باگ تەئیدی فەرمووە. مقابل بەم ئیدعا حەقانە یەکێک لە ڕەفیقەکانیان جەنابی داود حەیدەری باگ کە ئەویش بۆ تەئمینی مەنافع و مەقاسیدی مەشروعی میلەت ڕەوانەکراوی ئەربیل لە وتوێتی لە ئیدعای لزومی تەدریسات بە زبانی کوردی مخالفی ڕەفیقەکانمم و لەسەر موسامەحەکردنی تەدریسات بە زبانی کوردی مەعاریف بە هەموو هێزی خۆم تەنقید دەکەم. لە ئەلوی سەرودا مەعاریف زۆر ناتەواوە. قوتابیەکانی ئەو ناوە نە بە کوردی و عەرەبی و نە بە تورکی ئەتوانن قسە بکەن. لەبەر ئەمەی ئەم قسانە لە زبانی مەبعوسێکی کوردەوە لە مەجلیسی میلەتدا بەیان کراوە و بۆ عالەمی کوردایەتی تەجاوزێکە مەجبور بووین کە بڵێن ئەم بەیاناتە لیسان حاڵی هیچ فەردێکی میلەت نییە ئیلا جەنابی مەبعوس خۆی نەبێ. ئەوەلەن سەرفی نەزەر لەمەی کە کوردی حەقی مەشروع و لیسانی میلێمانە و لە نەتیجەی فەلاکەت و موسیبەتی گەورە گەورەدا نائیلی بووین و بە قەراری لە تەزەلزەلی جەمعیەتێکی وەکو حیزبەت الئومەم پێمان بەخشاوە ئەمڕۆ هەموو میلەتێ مقەدیمەی خوێندن و تەحسیلیان بە لیسانی مادەرزادی خۆیاندا ئەمەزرێنن. حتا بۆ تەئمینی ئەم مەقسەدا حکوومەتی مەتبوعەی عادلەی عێراقیش لە کەرکووکدا
بە تورکی مساعدەی تەدریساتی لوتف کردووە، زیرا لەلایەنی هەموو ئەسحابی عەقلی سەلیم و شارەزایانی ئوسولی فەنی تەعلیم و تەدریس مصدقە کە تەحسیلی ئیبتیدایی بە لیسانی میلی ئەو تەلەبانە بکرێ چاکتر و شایانی ئیستیفادەترە لەمەی کە بە زبانی بێگانە بکرێ. ثانیاً لە ئەلوێی شیمالیەدا لەسەر بە کوردی تەدریسات موجیبی تەنقید مەعارف نییە، لە پێش هەموو شتێکدا دانیشتوانی ئەلوێی شیمالیە بە ئەکسەریەت کوردە و ئەمەش لە دوای تەدقیقات و وردبوونەوەیکی ئاشکراییدا غیرقابلی ئینکار سابیت بووە. لەبەر ئەمە شایانی تەنقید مەعارف نییە بە کورتخوڵقاوبوونمانە و ئەو کەسەیە کە ئەم حەقەی پێبەخشین. سالیسان قوتابیەکانمان زۆر چاک ئەتوانن بە کوردی قسە بکەن، ئەگەر نەیکەن ئەبێت چۆن کوردێک بن، و لەبەر ئەمە یەکێ لە مەوادی پرۆغرامی تەدریسات زبانی عەرەبیە هیچ شوبهەی نییە عەرەبی ژەزانن. بیناءن عەلەیهی جەنابی داود حەیدەری بەگ هەروەکو مخالفی ڕەفیقەکانی بوو، بەیاناتەکەیشی خلافی حەقیقەت و واقع بوو. جدەن جای تەئەسوفە مەبعوسێک کە بۆ تەئمین و ئامال و مەقاسیدی کۆمەڵێک ڕەوانە کرابێ و لەو مۆقعەدا حەقی تەکەلومی بەسای ئەوانەوە دەستکەوت بێ کەچی بالعەکس زەربە لە بناغی ئەمەلی میلەت بدا و بیەوێ بیر ڕوخێنێ و لە حەقێک کە بە هەزار کوێرەوەری و فەلاکەت دەزڕەسی بوو بن مەحرومان بکات. ئەگەر لە مەجلیسدا مەقسەد لە معارەزە و مناقەشە جەلبی زەرەر و ڕوخاندنی ئەساساتی میلی خۆمان بێ، وەکو مەبعوسەکانی ئێمە اختیاری سکوت و ئیعلانی بێتەڕەفیکردن بەلامەوە گەلێک چاکتر و موسیبترە. ژیان ژمارە 68 31 مای 1927. بۆ وەکیلە محتەرەمەکانمان، ئەی وەکیلانی میلەت، ئەی ئەو زاتانەی کە مقدراتی میلەتێکیان تەودیع کراوە، ئەی ئەوانەی کە ئەم وەزیفە مقدسە مهمە حیاتیان قوبوڵ کردووە، ئەی ئەو شەخصانەی میلەت مقابل بە هەموو چاکەیەکیان تەقدیر و خراپەیەکیان مەسئولیانەکات. ئەی وەکیلە محتەرەمە کوردەکان، ئەم خیتابەمان لەگەڵ ئێوەیە و ئەم هاوارەمان هەر مقابل بە ئێوەیە. ئێمە نامانوێ بەحسی دەورەکانی کە بکەین، لە دەورەکانی کەدا ئەوی ئیشێکی کردی بێ و حسابێکی دابێ بە میلەتەکەی خۆی، هەر مەعالی ئەمین زەکی بەجی وەکیلی محتەرەممان بوو. بەڵام توخودا ئێوە هیچ بە عمومی زانی و تانەولێکتان داوەتەوە کە چ وەزیفەیەکی مقدس و حیاتیتان تەودیع کراوە و گرتوتانەتە ئەستۆی خۆتان، عەجەبا نازانن وەتەنەکەتان لە چ حاڵێکایە غەیری حقوق لە هەموو ئاسارێکی عیمران و تەرەقی لە مەعارف، سەنایە، تیجارەت، زەراعەت، ئیقتیسادیاتدا چەند مەحرومە، و ئەگەر هەروە بمێنێتەوە چەند مەحکومی مردنە، و نازانن بۆ ئەوەی بژی تەرەقی بکات حقوقی چنکەوێ هیوا ئومێدی هەر بە ئێوەیە. ئێوە ئەبێ بزانن کە ئینتیخاب کردەی میلەتێکی 1 ملیۆن نفوسین و لە دواتانەوە پشتیوانێکی مهم و بە قووەتی وەکو ئەم میلەتە هەیە، و ئەبێ بزان و لە هەموو کەسێکی معلومکەن کە ئەمڕۆ لە مەجلیسی مەبعوسانی عێراقدا کۆمەڵێکی زۆر هەیە کە تەمسیلی شەعبێکی مهمی وەکو کورد دەکات. مقابل بەم وەزیفە مهمەتان و لە حاڵێکا کە ئەزانن میلەتەکەتان ئەمەندە دواکەوتووە و ئەبێ فەوق الحەد سەعی بۆ بکرێت، کەچی مع الأسف تاکو ئێستا نە لە مەجلیسدا و نە لە خاریجەوە بە نەشریات و تەشەبوسات کەس خدمەتێکی لە ئێوە نەدی و فعالیەتێکتان نەنواند و تەئمینی یەکێ لە مەقاسیدی میلەتان نەکرد. ژیان ژمارە 164 4 نیسانی 1929. ویستنێکی مەشروع بۆ تەلەبی تەطبیقی ئەو ئیمتیازەی کە هەیئەتی عالی عیزبەت الئومەم لە حەلی ویلایەتی موسڵ بە کوردەکانیان بەخشیوە و بۆ ئەوەی ئەم حقوقە و ئەم ئیمتیازە بە تەواوی لە هەموو محیتی کوردستانە تەطبیق بکرێ، لە 4 ئەم مانگەدا لە تەرەف مەبعوسە محتەرەمە کوردەکانەوە تەقریرێک تەقدیمی ڕئیس الوزەرای عێراق و فەخامەتی مەندوبی سامی کراوە بۆ ئەوەی هەموو کوردەکان لەم مەسئلەیە حاڵی ببن. سوورەتێکیشی بۆ دەرجی لە غەزەتەدا بۆ ئیدارەخانەی ژیان نێراوە. وا سوورەتی ئەو متاڵەبەی کە وەکیلە محتەرەمە خۆشەویستە بە قیمەتەکانمان تەڵەبیان کردووە بە تەرجومەکراوی نەشرکرا، و دەرەجەی حسیات و مەسئولیەتی میلەتەکەش بەرامبەر بەم فعالیاتی کە وەکیلە خۆشەویستەکانمان بۆ محافەزەی حقوق و بۆ بەرزبوونەوەی وڵات و میلەتەکەمان کردویانە بە مفەسەڵی عەرزەکرێ. فەخامەتی ڕئیس الوزەرای عێراق، سوورەتێکی بۆ فەخامەتی مەندوبی سامی عێراق. لە وەختەدا کە لیژنەی عیزبەت الئومەم خەریکی حەلی مەسئلەی موسڵ بوو، لە تەقریرەکانە تەوسیان کردبوو بۆ دانی بەعزێ ئیمتیازاتی ئیداری بە میلەتی کورد، لە خصوص ئیدارەیانەوە بۆ تەئمینی مەساڵحیان سەڵاحیەت و حڕێتێکی کامیلیان پێبەخشی بوون. بەڵام مع الأسف ئەم ئیمتیازاتە کە لازم بوو لە عمومی کوردستانە تەطبیق بکرێ، هەر منحەسیر کراوەتە سەر لیوای سلێمانی و هەولێر و ئەمڕێی لە خصوص تەطبیقی ئەم ئیمتیازەوە حاڵی حازر گیراوە فائیدەیەکی علمی، اقتصادی و ئیدارەیەکی باش کە ڕەغبەتیان لەسەری بێ بە کوردەکان نابەخشێ. و معلومە ئەم ئوسوڵە و ئەم ڕێی کە ئێستا بۆ تەطبیقی ئەم ئیمتیازە گیراوە حکوومەت زۆر سعوباتی تیا ئەیکێشێ، نەتیجە فائیدەیەکی باشیشی نابێ بۆ کوردەکان،
کەواتە لازمە بۆ تەطبیقی ئەم امتیازە تەشکیلاتێکی عمومی واسعتر بکرێ کە زیاتر مولائیم بێ بۆ حقوقی کوردەکان. ئەو وەختە بە تەبیعی ئەم بارە قورسەش لەسەر شانی حکوومەت سووگە بێتەوە. بە قەلبێکی سەمیمیەوە ئیستیرحامەکەین تەماشای مەطالیبەکانی خوارومان بکەن و بە عەجەلە تەوەسول و سەلاحیەت بدەن بۆ ئەم تەشکیلاتە مەطلوبە موسیبەیە. 1. لە فەخامەتانەوە مەخفی نییە کە لیوای مووسڵ لە وەزعیەتی حازرەیدا عیبارەتە لە 24 ناحیە و 9 قەزا و ئەم قەزایانەش ئەمانن: شێخان، ئەقرا، زێبار، عەمادیە، زاخۆ، دهۆک، تەلەعفەر، سنجار و نەفسی قەزای مووسڵ. و ئەگەر بڵین ئەکسەریەتی عەشایر و ئەهالی ئەم قەزایانە موافقی لوغات، تاریخ و عادەتیان کوردن، شتێکی تازە ناڵێن و ئەو خەریتەیە کە لیژنەی حیزبەت الئومەم لەسەر ئەساسێکی جنسیەت نەم خصوصەوە ڕەسمی کردووە لەبەر چاومانە و بە ئاشکرا ئیسپات و ئیزاحی ئەمە ئەکات. غەیری ئەمەش جدەن زۆر زەحمەتە بۆ متەسەڕیفی لیوای مووسڵ کە دائیمەن لەناو ئەم مەنتیقە واسیعەدا بگەڕێ و ئاگاهداری هەموو ئەحواڵی ئەهالیەکە بێ و دیسانەوە بۆ ئەهالیش زۆر زەحمەتە کە بۆ ئیشی حکوومەتیان دائیمەن بێنە مەرکەزی لیوا و لەبەر ڕێدووری و لەبەر ئەوەی کە لە زبانی کوردی زیاتر لیسانێکی کە نازان و لەبەر ئەوەی کە وەزعیەتی مالیەشیان مساعید نییە، لەبەر ئەوە اقتراحەکەین تەشکیلی لیوایەکی کوردی بکەن کە مەرکەزەکەی دووەک بێ و بە لیوای دووەک ناو ببرێ و قەزای ئەقرا، زێبار، عەمادیە، زاخۆ ملحەقی ئەم لیوایە بن و تەشکیلاتی ئەم لیوایەش بە پێی تەشکیلاتی لیواکانی ئێستای شیمال بێ و معاملاتی ڕسمیان ببێ بە کوردی. 2. وە لە فەخامەتانەوە مەخفی نییە کە موازنە و مقیاسی میلەتێک هەر مەعاریفە و هەر مەعاریفیش ژین و سەعادەت و ئیستیغبالی میلەتێک تەمینەکات. و عەکسی ئەمە ئەگەر میلەتێ مەعاریفی نەبێ محکومی مردن و زیلەتە و ئەگەر منصیفانە تەماشای وەزعیەتی مەعاریفی لیوا کوردیەکان بکەین و لەگەڵ مەعاریفی مەنتیقەکانی کەدا مقایسەی بکەین، متەئەسیفانە چاومان پێ ئەکەوێ کە مەعاریفی مەنتیقەی کوردستان بە دەرەجەیەک دواکەوتووە کە ئینسان متەئەسیرەکات. وەوە ئەزانین ئەم دواکەوتنەی مەعاریفیش هەر لەبەر ئەوەیە کە مەربوطی مدیریەتی عمومیە لە بەغدا کە هیچ احتیمام ناکات بۆ ئیکمالی ئەو واسیتانەی کە مەعاریفی ئەم مەملەکەتەی پێتەرەقیەکات. و غەیری ئەمیش ئەسبابێکی تری هەیە کە بە نیسبەتی سەدەوە مقدارێکی زۆر کەمی بۆ مەعاریفی کوردستان سەرف ئەکرێت و احتیمام ناکرێت بە تەرجمە و تەلیفی کتێبان. لەبەر ئەوە اقتراحی ژەکەین کە بۆ مەعاریفی ئەم لیوا کوردانە مدیریەتێکی مەعاریف تەعیین کرێ کە مدیرەکەی کوردێک بێ و مەرکەزەکەیشی لە یەکێ لەم لیوا کوردیانەدا بێ. 3. تەوحیدی ئیداری چوار لیوا کوردەکە بکرێت کە سلێمانی، کەرکووک، هەولێر و دووهۆکە. و بۆ ئەمانە تەشکیلی مفەتیشێتێکی عام بکرێت کە ڕئیسەکان یەکێ بێ لە کوردەکان کە اقتیداری کیفایەتی بۆ ئەم وەزیفەیە معلوم بێ کە مراقبەی هەموو ئیشوکاری ئەم لیوانە بکات و متەسەڕیفی لیواکانیش مراجعەتی پێ بکەن و سەلاحیەتێکی تەواویشی بدرێتێ و مەربوطی پایتەختی حکوومەتی عێراق بێ و لە لیوا کوردەکانە تەمسیلی هەموو وەزارەتەکان بکات و بۆ ئوموری مالیە، اقتصادیە، سەحیە، عەدلیەش هەیئەتێکی لەژێردەسا بێ بۆ ئیستیشارە. 4. طلب لە حکوومەت ئەکەین کە سعی بکات بۆ تعدیلی بەعزێ مەواد لە قەوانینی عێراقدا، ئەوانەی کە ئەزانرێ بە نەزەری وەزعیەتی جوغرافیای ئەو مەنتیقەیەوە بۆ حقوقی ئەهالیەکەی مساعید نییە تەطبیق بکرێ و اقتراح ئەکەین تەطبیقی مەوادی قانونی ئەرازی بکەن بە سوورەتێک کە دائیرەی تاپۆ بە حەقی قەرار بتوانێ تەسجیلی ئەرازیان بۆ بکات بۆ مدەتێک کە لە 2 ساڵ کەمتر نەبێ بۆ ئەوەی کە تەسهیلاتێک بێ بۆ مەساڵحی ئەهالیەکە و تەشجیعیشیان بکات کە بۆ تەسجیلی ئەرازیەکانیان تەشەبوس بکەن بە مەجانی. 5. اقتراحەکەین بودجێ عمومی ئەم مەملەکەتە مەنتیقەیە موافقی نیسبەتی لای خوارەوە سەرف بکرێ لە میزانی عمومی ئەو مەبلەغەی کە بە دەوائری مەرکەزیە تەخسیس دەکرێ لێی تەنزیل بکرێ. باقیەکەی تری مساوەتەن یا بە نیسبەتی نفوذ و یا بە پێی واریداتیان بەسەر لیواکانی کەدا تەقسیم بکرێ و لازمە مەسئلەی گومرجی عمومیش بە نەزەرێکی دیقەت بگیرێ. ئەی فەخامەت مەئاب، لەگەڵ ئەو حیسیاتە چاکەی ئێمە هەمانە بەرامبەر بە حکوومەت هیچ مانەئێک نابینین بە احترامەوە مەطالیبی میلەتەکەمان تەقدیمتان بکەین بە سیفەتێک کە ڕئیسی حکوومەتەکەن و ڕجا ئەکەین ئەم مەطالیبە بە نەزەرێکی دیقەت تەحقیق بفەرمونون کە چەند بۆ زەراعەت و تەرەقی ئەرازی و توڕوقی مواصلاتمان چاکە و لە تەطبیقا چەند ئیدارەمان تەوسیع و وەزعیشمان چاکەکات. ئێمە غەیری شتێک نەبێ کە تەطبیقی زۆر باش و ممکنە تەڵەبێکی تر ناکەین کە بۆ حاڵەت و وەزعیەتی مالی و سیاسی عێراق خراب بێت. دیسانەوە تەعزیماتی فایقەمان تەقدیمەکەین. ئیسماعیل نائیبی هەولێر، جەمال کەزا مەبەست ئەویش نائیبی هەولێرە، محەممەد ساڵح نائیبی سلێمانی، سەیفوڵڵا نائیبی سلێمانی، حازم نائیبی مووسڵ، محەممەد جاف نائیبی کەرکووک. ئەی وەکیلانی میلەت،
ئەی خۆشەویستانی هەموو قەومی کورد، سوورەتی تەرجومەکراوی تەقریرە بە قیمەتەکەتان کە لە نوقتەی محافەزەی حقوقی میلەتی کوردەوە داوتانە لەسەرەوە دەرەجکرا، فعالیەت و جدیەتێک کە بۆ ئیحقاقی حەقێکی مەشروعی کوردەکان و بۆ تەرەقی و تەعالیان ئیبراستان فەرمووە، سرور و خۆشیەکی خستە دڵی هەموو میلەتی کوردەوە. میلەت خۆی زۆر بە بەختیار ئەزانەیە کە وەکیلێکی عالی و بە قیمەتی وەکو ئێوەی هەیە، بۆ ئەم مەتالیبە مەشروعی کە ویستوتانە هەموو پشتیوانین. بەخصوصی بە ناوی ژیانەوە و بە عمومی بە ناوی میلەتی کوردەوە تەشەکورتانەکەین. هەر بژین. ژیان ژمارە 166 11 نیسانی 1929. بەرامبەر بەو تەقریرەی کە وەکیلە خۆشەویستەکانی میلەتی کورد بۆ تەڵەبی حقوقی میلەتەکە دابیان لە غەزەتەی ئەلعێراقی 9 نیسانی 1929 تاریخدا چاومان بە چەندێ ڕێکەوت. ئێمە چونکە زبانی حاڵی میلەتی کوردین هەرچەند لەسەرمان واجب بوو جوابی بدەینەوە، بەڵام بۆ ئەوەی حسیاتی کوردەکان تەحریک و نەتیجەشتێکی خراپ تەولید نەکات نەمانویست دوور و درێژ جوابی بدەینەوە. هەر ئەمەندە ئەڵێن بۆ ئەلعێراق زۆر عیب و فکرێکی غەڵەتە کە بە هەموو حسیاتیەوە میلەتێکی شەجیع ساحب شەرەفی وەکو کورتادید ئەکات و ئەیترسێنێ بۆی کە ئەڵێ کوردەکان تەڵەبی وا بکەن وەکو ئیدعای ئەرمەنیەکانی لێدێت کە مقابل بە تورکیا کردیان و نەتیجە بەم حاڵە گەیشتن. ئەی ساحب و محەڕیری ئەلعێراق، بەجددی عەرزت ئەکەین کورد هیچ وەختێک خۆی بە ئەرمەنی نازانێ و عێراقیش بە تورکیا. کورد بەو شەرتە لەگەڵ عێراقا ئەژی، نەک وەکو غەزەتەکانی خاریج ئەڵێن و ئەنووسن ئەبێ ئەم دوو میلەتە وەکو بەریتانیا و ئسکۆتلەندا بژین و تەماشا یەکتر بکەن، بەڵکو کورد ئەوێ زیاتر تەماشای بکرێ. ڕجا لە ئەولیای ئومور ئەکەین ئەگەر ئەیانەوێ ئەم دوو میلەتە بەیەکەوە بژین نابێ مەیدان بدەن شتیوا بنووسرێ، چونکە غەزەتەکانی کوردیش مەجبور ئەبێ مقابل بە هەموو تەعەڕوزێک نەک مدافعە بەڵکو هجوم بکات. هەر ئەوەندە ئەڵێن. ژیان ژمارە 167 15 نیسانی 1929. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. لا گیلبەرت کلایتنەوە بۆ عەبدولموحسین ئال سەعدون. لا گیلبەرت کلایتن مەندووبی سامی بریتانی لە عێراق، بۆ عەبدولموحسین ئال سەعدون سەرۆکی وەزیرانی عێراق، بەغداد 24 1929. لەم یەک دوو هەفتەی ڕابردوودا کۆپی چەند عەریزەیەکم پێگەیشتووە کە دراون بە حکوومەت یان بە بێناو بڵاو کراونەتەوە لەلایەن ئەندامانی کۆمەڵگەی کوردیەوە. لەوانە ئەو عەریزەی کە دراوە بە پایەبەرستان. لام وایە ئەمە هەلێکە بۆ ئەوەی بیرروڕای خۆم لەسەر مەسەلە گشتیەکە بۆ پایەبەرستان ڕوومکەمەوە. پایەبەرستان باش ئاگادارە لەو مەرجگەلەی کۆمەڵی نەتەوەکان دەربارەی پاراستنی هەندێ ماف و ئیمتیازاتی کوردەکان لە عێراقدا داینابوون. ئەم مەرجانە کران بە مەرجی بەلاداخستنی ڕەزامەندانی کێشەی سنووری مووسڵ و حکوومەتی خاوەنشکۆی بریتانیاش دڵنیاییدا بە کۆمەڵا کە ڕێزیان ئەگیرێ. حکوومەتی عێراقیش هاوبیر بوو لەم دڵنیاییدانەدا. منیش دڵنیا کرام کە بە دڵسۆزیەوە بەڵێنەکانی کە دراون بەجێهێنا و لە پاشە ڕۆژیشدا هەروە بەردەوام ئەبێ. لەلایەکی ترەوە ویستی حکوومەتی خاوەنشکۆی بریتانیا ببینێ یەکگرتنی هەموو ئەو توخمانی کە دانیشتوانی عێراق پێک ئەهێنێن لە دەوڵەتێکی جێگیر و پێکەوە گونجاو و هەر بە پەیڕەوی سیاسەتێکی وەها عێراق ئەتوانێ ببێ بە ئەندامێکی بەهێز و گەشاوی کۆمەلگای گەلان. لەبەر ئەوە من لام وایە کەشتێکی بنەڕەتیە هەر ئارەزویەک بەرەو جیابوونەوە خوازی لەناو ئەرزێکی هەر بەشێکی تایبەتی ئەم نەتەوێدا هان نەدرێ، ئامانج ئەبێ پشتبەستن بێ بە یەکتری و هاوکاری بێ لە نێوان کۆمەلگە جیاوازەکاندا. هیوادارم لە چەند ساڵی داهاتوودا پێشکەوتنێکی دیار لە گەشەکردنی ئابووریدا ببینرێ. شتێکی ئاشکرایە کە هەر یەکێتی ئامانج ئەتوانێت زیادبوونی گشتی لە خۆشگوزەرانیدا دابین بکە. ئاسوودەیە کە هاوبەشە جیاوازەکانی دانیشتوان وەکو یەک هاوبەشی بن. من وا تێبینی ئەکەم خواستە تایبەتیەکانی کە لە عەریزەکەدا خراونەتە بەرچاو ئەمانن: ئەلف پەرەپێدانی دام و دەستگا پەروەردەیەکان لە ناوچە کوردیەکاندا، با دامەزرانی لیوایەکی کوردی جیاواز کە ناوەندەکەی لە دهۆک بێ و سەرنجام یەخستنی هەموو لیوا کوردیەکان لە چەشنی پشکنەرایەتی مفەتیشێتی نیمچە ئۆتۆنۆمدا. دەربارەی خاڵی یەکەم من هەموو هاودەردیەکم هەیە لەگەڵ ئارەزوی کوردەکاندا بۆ گەشەپێدانی پەروەردە کە تایبەتمەندیان لە ناو سنووری ئەو بەڵێنانەدایە کە پێشتر لەم نامەیەدا باسم کردن. بەڵام هۆیەک نییە کەوا بکات لەو باوەڕەدا بم کە
کە حکوومەت درێغی کردووە لە لێکۆڵینەوەی بەرژەوەندەکانی کووردا لەم بارەیەوە لە ناو چوارچێوەی داراییدا. شتێکی ئاشکرایە لە دۆخی دارایی ئێستەی دەوڵەتدا مەحاڵە بتوانێت هەموو پێویستیەکانی پەروەردە لە وڵاتدا بە تەواوی جێبەجێ بکە. ئەمە تەنیا کاتی ئەکرێ کە گەشەکردنی ئابووری بژانەوەیەکی گەورە و پارەی پێویست پەیدا بکرێ بۆ دامەزراندنی سیستمێکی تەواوی پەروەردە کە هەمومان بە ئاواتی ئەخوازین. خاڵی دووەم شتێکە ئەبێ حکوومەت مامەڵەی لەگەڵا بکە بەپی پێویستیەکانی کارامەیی و گونجاوی و بەڕێوەبەراتی، بەڵام وەکو سەرەتایەکی گشتی دژی دانانی هەڕێ و شوێنەکەم کە بەرەو جیابوونەوە خوازی بچێ نەگێچێتی. من لام وایە کە باشترین قازانجی نەگەری دەوڵەت بەگشتی بەڵکو هی کوردیش بە تایبەتی لەوەدایە کار بکەن بۆ پشتبەستن بە یەکتری و هاوکاری نزیکتر بۆ ئەوەی هەموو کارتەکانی دانیشتوان وەکو یەک بەشدار بن لە زیادکردنی ئەو گەشانەوەیدا کە باوەڕم وایە لە ئەنجامی تەقەلاکانی حکوومەتدا ئەبێ بۆ گەشەپێدانی سەرچاوەکانی وڵات. بەڵگەی ژمارە FO 370 13759 لە جیلبەرت کلایتنەوە بۆ سێر جۆن ئی شەکبێرگ، لە جیلبەرت کلایتن مەندووبی سامی بریتانیاوە لە عێراق بۆ سێر جۆن ئی شەکبێرگ لە داونینگ ستریت لەندەن، بەغداد 22/1929. لەم دوایانەدا بزوتنەوەیەکی جیابوونەوە خوازی لە لیوا کوردەکاندا سەری هەڵداوەتەوە کە خۆی نواندووە لە ژمارەیەک عریزەدا کە دراون بە مەلیک سەرۆکی وەزیران و من، هەندێکیش بەبێ ئیمزا بڵاو کراوەتەوە کە زۆرتر توندڕەوانەترن و کۆپیەکانی ئەوانیش لەلایەن مفەتیشە ئیدارەکانی ناوچە کوردەکانەوە نێراون. عریزەکان بە زمانێکی هێمندا ڕێژاون و بە شێوەیەکی سەرەکی باسی داوای دام و دەستگای پەروەردەیی زۆرتر ئەکەن لە زمانی کوردی و یەخستنی لیوا کوردەکان لە ناوچەیەکی جیاوازدا سەر بەخۆیان بێ. مەلیک و هەروەها کۆرنوالیز هەردووکیان پێشنیاریان کرد کە ئەم بزوتنەوەیە ئەبێ لە سەرەتاکەیەوە مەهار بکرێ بۆ ئەوەی گرنگێکی گەورەتر پەیدانەکە. پێ ئەچێ بەشێکی بگەڕێتەوە بۆ ئەو تەنگ و چەڵەمە وەزاریە و لەوانەیە زۆرتریش بگەڕێتەوە بۆ هاتنی من بۆ ئێرە و بەدەستهێنانی پشتیوانی من لە ئاواتەکانی کورد. لەبەر ئەوە من وام بیرکردەوە شتێکی باشە پاڵ بدەم بە پاڵ ئارەزوی حکوومەتی عێراقەوە، بیر و بۆچوونی خۆم بۆ ئەوان لەسەر ئەم مەسەلەیە دەرببڕم. نامەیەکم بۆ سەرۆکی وەزیران نووسی، لەوە کۆپیە کرد لەگەڵ ئەم بەریدەدا پێگا. ویستم لەم مانگەدا سەری لیواکانی سەرو بدەم، بەڵام چونکە تەنگ و چەڵەمەی وەزاری بەلادا نەکەوت بوو ئەبوو سەردانەکەم واز دەبێنم، بەڵام وا دەرەکەوێ نەچوونەکەم بەخێر گەڕابێتەوە. لام وایە نابێ ئەمە ببێتە هۆی بە هەڵەتێ گەیشتن، بەڵام پێم وایە باشە هەندێشت لە بارودۆخەکە بزانی، بە تایبەتی چونکە زۆر لەوانەیە هەندێ مەزبەتە لەسەر ئەم مەسەلەیە ڕێبدۆزێتەوە بۆ لای سکرتێری دەوڵەت یا شوێنێکی تر. بەڵگەی ژمارە FO 370 13759 بۆ مەندووبە محتەرەمەکانمان بە مناسبەتی حلولی ئیجتیماعی میلیەوە بۆ مەندووبە محتەرەمەکانمان. نائب و واجباتی ئوسوڵی نیابەت ئوسوڵێکی دیموقراسیە. ئەمڕۆ دەرەجەی ئەهمیەت و لزومی وەک متعارفەیەکی لێ هاتووە و لێدوانی زائیدە. ئەساسی مەوزوعی ئێمە تەدقیق و تەحقیقی ئەم ئوسوڵی مهمەی حیاتیە نییە، چونکە تقریباً لە ئەواخری عەسری هەژدەمەوە هەتا ئێستا عولەما تێگەیشتوانی غەرب و شەرق خەریکی تەشریحی ئەم مەسەلەیەن. باوەڕ ناکەم کەس ما بێ ئینکاری چاچی ئەم ئوسوڵی ئیدارەی حکوومەتە بکات. ئەوی ئێمە کردومانە بەسەر لەوحەی مەقال وەزیفە و واجباتی وکەلای ئومەتە. لا على التعيين هر أصولك ولو حائزي همو نوع أوصافك نافع به بشرط حسن إدارة واستعمال نكريه فائديك مطلوبي لاستحصال نكريه بناء عليه أم أصول نيابتاش أقل لطرف صاحب لياقة اقتدار وتطبيق نكريه لجيغي نفع زرر بخشيه. لپاجم مقدمه بين وسروحي مسألة ايوه اي حضراتي وكيلاني أمتي بيچاري كرد ام خطابمان لقل ايوه ئەبێ بزانن کە هەموو قوانین و نیزاماتی حکوومەت تا ئێوە تەزدیقی نەکەن ناکرێ و لەم خصوصەوە مەسئول ئەم مەجلیسەی ئێوەیە. ئەم مەجلیسە بەجارێ تەمسیلی میلەتی عێراق و فەردەن هەر عەزایەکیشی تەمسیلی میلەتەکەی خۆیەکات. کولی مەندووبێک لە تەڕەف 25,000 کەسەوە تەوکیل کراوە و حقوقی ئەم 25,000 کەسە تەودیعی ئۆباڵی ئەو کراوە. ئەو کورسیەی کە لە مەجلیسە ئیشغالی ئەکەن شەرەفێکی 25,000 کەسی هەیە و ئەبێ بزانن کە دائیمەن هەر یەکێک لە ئێوە 50,000 چاوەڕوانی خزمەت و فعالیەتی لێکات. ئەمە سێ دەورەی ئیجتیماعی مهمی نیابیەتان تێپەڕان کەچی هێشتا میلەت لە ئێوە بە تەواوی سەعیەک و فعالیەتێکی نەدی. طبیعی لە حەزەراتی ئێوە بەعزێکتان چاوتان پێکەوتووە و یا بیستوتانە کە ئەلویەکانی جنوب ئەمڕۆ لە خصوص هەموو شتێکەوە تەکاملی کردووە، هەموو مالەزەمەیەکی بۆ ئیحزار و هەموو احتیاجاتێکی دەفع کراوە. طبیعی لیواکانی خۆشتان دیوە، لازمە مقایسەی بکەن. عەجەبە ئەسبابی ئەم هەموو نوقسانیەتە و دواکەوتنەمان نازانن. طبیعی ئەیزانن کە مەندووبەکانی ئەوان لە داخلی حدود و سەلاحەتی خۆیانە
هەموو نەوعات تەشەبوساتێکیان کردووە، واجیباتی مەودوعەی خۆیان بەجێهێناوە و بۆ میلەتەکەیان تێکۆشاون، هەتا بەم نەوعە میلەتەکەیان مەمنون و خۆشیان لای ئەوان خۆشەویست کردووە. ئەبینن کە ئەکسەر لە نوابەکانی جنوب بۆ فەحس و تەدقیقی احتیاجاتی اقتصادی، علمی، صحی ئەسوڕێنەوە و حتا خارجی منطقەی ئینتیخابیان ئەگەڕێن لە زەرورەت و لەوازیماتی میلەتی ئەگەن بۆ پێگەێنانی ئەمانە ئیرشاد و تەوسیەی حکومە دەکەن و بەو نەوعە واجیباتی مقەدەسەی خۆیان ئیفاکەن، کەچی هێشتا زۆر لە ئێوە ئەمەندە مەراقی نەکردووە کە لە داخلی منطقەی ئینتیخابیەکەی خۆیان گەشت و گوزارێ بکات احتیاجاتی زەرورەتی میلەتەکە تەدقیق و بۆ ئیکمالی نەواقیسی تەشەبوسێک بکات. وەختێ بێ لێکدانەوە کە دەستی تەسویتیان بۆ قانونی ڕسمی فەواکیهە و ئەسمار هەڵبڕی، ئەبووە بتانزانیە کە فەرمانی ئیفلاسی و مەحوبوونەوەی میلەتێک ئیمزاکەن. لازمە کات حەزەراتی ئێوەش عمومی مەندوبەکانی کورد لە زمانی عوتڵەدا گەشت و گوزاری عمومی ئەرازی لیوا، قەزا، ناحیا حتا دیهاتەکانی منطقەکەتان و منطقەی یەکتری بفەرمون و لە ڕۆحی احتیاجاتی میلەتەکە تێبگەن و هەمووتان دائیمەن متفق عینی وەکو ڕۆحێکی جسمێک حرەکەت بکەن. ئەم نەواقیساتانە و احتیاجاتی میلەتەکە ئەیبینن ئیرشاد و تەوسیەی حکومەتی بکەن و ئەگەر وا بەو نەوعە ئیتیفاق و شارەزای مەناطیقی یەکتری ببن، ئەتوانن دائیمەن لە مەجلیسە کیتلە و پارتیکی مهم و بەقووە تەشکیل و احتیاجاتی میلەتەکە بە ئەکسەریەت بە حکومەتی ئیکمال بکەن و میلەتەکە لە زەرر و زیان محافەزە و وقایە بفەرمون. ئەوسا میلەت بە کەمالی جدیەتەوە فەقرتان پێوە کات و بە مقەدەستانە زانێ. ئیتر ڕجا ئەکەین کارێکی وا بکەن کە بۆ ئینتیخاباتێکی کە بە شەرەفەوە ئومێدی تەوکیلکردنتان لە میلەتەکە بکەن. ئیتر ئینتیزاری فەعالیت و مەساعی مەشکورەتانەکەین. ژیان ژمارە 87 25 تشرینی ئەوەلی 1927. ئیجتیماعی مەجلیسی مەبعوسان و ئەعیان. لەیەکی مانگا مەجلیسی مەبعوسان و ئەعیان ئیجتیماعیان کردووە. لە نەتیجەی ئینتیخاباتە بە ئەکسەریەت فەخامەتی عەبدولموحسین بەک ئەلسەعدۆن ئینتیخاب فەرموراوە بە ڕئیسی مەجلیسی مەبعوسان و لە نەتیجەی ئینتیخاباتی مەجلیسی ئەعیانە مەعالی یوسف ئەفەندی سویدی ئینتیخاب فەرموراوە بە ڕئیسی مەجلیسی ئەعیان. تەئجیلی مەجلیسی مەبعوسان و ئەعیان لەسەر ئیرادەی مەلەکیە مەجلیسی مەبعوسان و ئەعیان 45 ڕۆژ تەئجیل کراوە. ژیان ژمارە 89 1927. وەزارەتی عێراق. غەزەتەی بەغداد تایمز نووسیوێتی کە موقعی وزەرای عێراق باش نییە، عمری درێژیان 6 ڕۆژی ترە. فەقەت غەزەتەکانی تری بەغداد ئەم خەبەرە تەکزیبەکەن، چونکە ئەڵێن لە عێراقا وەزعیەتێکی وا ڕووی نەداوە کە ببێ بە سەبەبی سقوتی هەیئەتی وەزارەت. ژیان ژمارە 89 1927. مەجلیسی مەبعوسان. موافقی مادەی 23 قانونی ئەساسی، چونکە لازمە ئەگەر غیبوبەتی جەلالەتی مەلیک لە 4 مانگ تەجاوزی کرد، مەجلیسی مەبعوسان کۆ بێتەوە و لەو خصوصەوە مزاکەرە و قەرارێک بدەن و جەلالەتی مەلیکیش چونکە سەفەرەکەی لە 4 مانگ تەجاوزی کرد، ئیرادەی ملوکانە سادر بووە کە بۆ مزاکەری ئەم خصوصە لە 7 مانگدا مەجلیسی مەبعوسان کۆ بێتەوە و ئیجتیماع بکە. ژیان ژمارە 94 12/1927. طلبی عەفو. سقوط و تەشکیلی قابینە. لەبەرەوەی فەخامەتی ڕئیس الوزەرا جەعفەر پاشا لە ڕیاسەتی قابینە ئیستیعفای کرد، ئیستیعفاکەیشی لە تەرەف جەلالەتی مەلیکەوە قبوڵ فەرموراوە، ئیرادەی ملوکانە سادر بوو کە فەخامەتی سێر عەبدولموحسین بەک ئەلسەعدۆن ڕئیس الوزارەتی دەرعوهدە و قابینە تەشکیل بفەرمێت. لە تەرەف فەخامەتیەوە قابینە لەم زاتانە کە لە خوارەوە ئیسمیان دەرج کراوە تەشکیل و کورسی وەزارەتیان ئیشغال فەرمووە. ڕئیس الوزەرا و وەزیری خارجیە و وەکیلی دیفاع سێر عەبدولموحسین بەک ئەلسەعدۆن، وەزیری داخلیە عەبدولعەزیز ئەلقەسار، وەزیری عەدلیە حکمەت سولەیمان بەک، وەزیری مالیە یوسف غنێمە، وەزیری مەعاریف تۆفیق بەک ئەلسویدی، وەزارەتی زەراعەت و ڕێی سلێمان ئەلبەڕاک، وەزارەتی ئیشغال عەبدولموحسین ئەشەلال، وەزیری ئەوقاف ئەلشێخ ئەحمەد داود. ژیان ژمارە 98 حەڤەیەکی 1928. بە مناسبەتی ئینتیخاباتی تازەی مەبعوسانەوە چەند قسەیەکی ڕاق ئەمما ناخۆش لە سێر هەمفریسەوە بۆ لۆرد پاسفێڵد 12/1930. 4 بۆ ڕۆژی دوای ئیسمەت پاشا و شوکریکەیە وەڵامی تەلەفۆنەکەیان دامەوە لەسەر پەیوەندی تورکی عێراقی دوین بە تایبەتی سەبارەت بە کوردستان. من ڕوونم کردەوە کە سیاسەتی حکوومەتی خاوەنشکۆ وەکو هێزی ئینتیداب لە عێراقدا ئەوە بوو کە عەرەبهان بدا کە بە تەعاتف و عەدالەتەوە ڕەفتار لەگەڵ کورد بکەن و کوردهان بدا کە وەکو هاوڵاتی دڵسۆزی دەوڵەتی تازە دامەزراوی عێراق بژین. بیری کوردستانێکی سربەخۆ گەوجانە و لە جێبەجێکردن نەهاتووە
هەرواتەواتێک دەربارەی ئەوەی کە حکوومەتی خاوەنشکۆهانی دابن درۆ بووە. لە وەڵامی ئەوەدا کە حکوومەتی عێراق چ هەنگاوێ ئەنێ بۆ ئەوەی ئەو کوردانە داڵدەنەدا کە لە بەردەم سوپای تورکدا هەڵدێن بۆ عێراق، وتم حکوومەتی عێراق هەرچیشی لە توانادا بێ ئەیکات بۆ چەکردنی پەنابەرانی کورد، ڕێگەیان نادا ئەرزی عێراق وەکو بنکە بەکاربێنن بۆ چالاکی عەسکەری دژی تورک و دڵنیامکردن کە هەر سەرنەکەوتنیە لە دانانی ڕێوشوێنی کاریگەر و گونجاودا ئەگەڕێتەوە بۆ نەبوونی توانا نەک بۆ نیازی باش. هەروەها وتم کە لیژنەی هەمیشەیی سنوور بەتەنیا ئەتوانێت بەشداری بکات لە جێگیرکردنی ئاسایشی سنووردا ئەگەر بەیاخی زۆرتر بە جێبەجێکردنی بڕیارەکانی بدرێ. ئەجینا باشتر وایە هەر لایەک بەڕێگەی خۆی درێژە بە ئیجرائات بدا. هەردوو وەزیرەکە زۆر و خۆش بوون. دڵنیان کردم کە رازین لە بۆچوونی دۆستانەی حکوومەتی عێراق. بەڵێنیاندا هاوهەنگی بکەن بۆ ڕێگرتن لە پەلاماردانی سنوور کە لەم دوایانەدا زەرەری بەرچاویان گەیاندووە بە خواروی کوردستان، ڕەنگە بگەڕێتەوە بۆ کێشانەوەی مەخفەرەکانی تورک لە ناوچەکانی سەر سنوور. 5. عیسمەت پاشا لە میوانداریەکەی نیوەڕۆدا کە سێر جۆرج کلار کردی، پێی وتم کە هیچ گلەیەکی ڕاستەقینەی لە عێراق نییە، بەڵام هیوادارە بە زووی هەوڵ بدرێ شێخی بارزان بهێنرێتەوە ژێر کۆنتڕۆڵ کە هاودەردیەکی کاریگەری نیشان داوە لەگەڵ یاخیانی کورد لە تورکیا. بەڵگەی ژمارە F0371 14521 تێبینی لەسەر ئەو گفتوگویانەی لە ئەنقەرە کراون لە نێوان نووری پاشا سەعید و سەرۆکوەزیرانی تورکیا و وەزیری کاروباری دەرەوە. گفتوگۆکانی لەگەڵ عیسمەت پاشا و دکتۆر تۆفیق ڕۆژدیبەگ لەسەر سێ مەسەلە بوون ئەشێوە کورتکرێنەوە. 1. مەسەلەی ئاسایشی سنوورەکانی نێوان تورکیا و عێراق کە لە دوای پەیماننامە سێقۆڵەکەی ساڵی 1926 هاتە ئاراوە. بەرەنجامی ئەو گفتوگویانەوە کەوتەوە کە حکوومەتی تورکی زۆر سەغڵەتە بەوەی کە نابێت چیتر ڕێگە بدرێت چالاکی زیاتر لەلایەن هەندێک لایەنی شەرخواز لە ناوچەکانی ژێردەسەڵاتی شێخی بارزاندا ئەنجام بدرێ. من سەرسامی خۆم دەربڕی کە بۆ دەبێت سەبارەت بەو مەسەلەیە ئەوەندە خۆیان سەغڵەت کردبێ، چونکە ئەوەندەی من ئاگادار بووبم بۆ ماوەیەکی ئەوەندە کورخایانیش نەبووە کە زانیومانە شێخی بارزان جۆرێک لە یارمەتی و چەکی لەو ناوچانە وەرگرتووە کە کەوتونەتە ناو سنووری تورکیا. عیسمەت پاشا پرسیاری لێکردین بۆ بەخشینی پترزانیاری لەمەڕ ئەو مەسەلێ و ئاخۆ بڵێ ئێمە وازم بکەین کە حکوومەتی تورکی هانی شێخی بارزان بدایان چەکی بۆ دابین بکە. من وا مەڵامدایەوە کە من لەو بارەیەوە تەواو دڵنیانیم، بەڵام ئێمە هۆکاری خۆمان بەدەستەوەیە کە ئەو یارمەتیە بەو چەشنە لە سنوورەکانی تورکیاوە پەڕیوەتەوە، لەوانەشە لەلایەن هەندێک لە سەرۆخێڵەکانی کوردەکانی ناو تورکیاوە هاتبێ. دەسەڵاتدارانی ئەنقەرە ئامادەی خۆیان دەرخست بەوەی کە هێزە تورکیەکان لەسەر سنوور مۆڵگە داکوتن. دەبێ حکوومەتی عێراقی هەندێک هەڵمەتی سزادان دژ بە شێخی بارزان ئەنجام بدا. لەو حاڵەتەدا هێزەکانی پاراستنی سنووری تورکیا دەتوانن هەر یەکێک بگرێن کە بەو سنوورەدا دزە بکا و بیەوێ بپەڕێتەوە ناوچەکانی ژێردەسەڵاتی تورکیا. پاش گرتن تەسلیم بە دەسەڵاتدارانی عێراقی دەکاتەوە. من بۆ ئەو مەسەلەیە سوپاسم کرد و پێم وتن لە حاڵەتێکدا عێراق بیەوێ هەندێک کاری سزادەرانە ئەنجامدا، باشترین وەرز بۆ ئەم مەبەستە بەهارە نەک پاییز، چونکە پاییز وەرزێکە لێ ناگەڕێ ئۆپەراسیۆنی سەربازی درێژخایان ئەنجام درێ. لەبەر زۆر هۆ کە یەکێک لەوانە دەستپێکردنی بارانە، جگە لە ناخۆشی ڕێگاوبان لەگەڵ زانینی ئەو حەقیقەتەی کە ئەم ناوچانە بەبوونی حکوومەتێکی شارستانی ڕانەهاتوون. ئەو هەموو فاکتەرانەوا دەکەن ئۆپەراسیۆنی سەربازی نوشستی بێنێ. بەدیوی ئەو دیوداوا دەکات کە بوارێکی فراوان بڕەخسێنێ بۆ گرتنەبەری هەندێک هەنگاوی بەرگریکردن کە لەلایەن هەڵگەڕاوەکانەوە دەگیرێتە بەر، وا دەکات ئەو هەڵمەت و پاکسازیە سەر نەگرێ و تەنگ و چەڵەمەی بێتە ڕێ. لە 18 نوێی 1930 چاوم کەوت بە بەرپرسی کاروباری تورکیا لە بەغداد. پێی ڕاگەیاندم ئەو ئۆپەراسیۆنەی سوپای تورکیا لە ناوچەکانی ئارارات بەڕێوەی بەر کۆتایی هاتووە. سەربازەکانی تورک ڕۆ ناوچێکی دیکەملیان ناوە کە دەکەوێتە ڕۆژئاوای دەریاچەی وان. ئاواتیشی خواز هەر هەموو ئۆپەراسیۆنەکان لە ماوەیەکی کووردا کۆتاییان پێبێ. پاش ئەوە بەرپرسی کاروباری تورکی گەڕایەوە سەر هەندێ مەسەلا کە من لە ئەنقەرەش گوێم لێبوو بوو. لەمەڕ دڵنیاکردنەوە لەوەی کە سوپای تورکی لەسەر سنوورەکانی نێوان عێراق و تورکیا جێگیر دەبێ و لەوێ چاوەڕێ و چاودێر دەبێ لەو کاتەی حکوومەتی عێراق هەندێ پەلامار و هەڵمەتی سزادەرانە دژ بە شێخی بارزان بەڕێوە دەبا. من سوپاسم کرد و دڵنیام کرد لەم کاتەدا حکوومەتی عێراقی لە بیری ئەنجامدانی ئۆپەراسیۆنێکی لەو بابەتەدا نییە، لەبەر ئەو هۆکارانەی پێشتر ئاماژەمان بۆ کرد. بەڵام گەر بڕیاری داکارێکی وا ئەنجامدا لەو بڕوایەداین لە مانجی چواردا بێ کە دیارە گونجاوترین وەرزە بۆ ئەم هەڵمەتە تۆڵە سێنا. بەڵگەی ژمارە F0371 14521 کاک شێرزاد حەسەن وەری جێڕاوە. 13 دی 1930 ڕۆژهەڵاتی عێراق نهێنی. ئەم بەڵگەنامەیە مڵکی خاوەنشکۆ حکوومەتی بەریتانیا ژمارەی 8 ئەرشیڤ 2
لە سێرجێ کلارک بۆ مستەر ئێ هاندرسن لە 13 ئۆکتۆبەر وەرگیراوە. 6. لە کۆبوونەوە هەرە ڕەسمیەکانە لەگەڵ دەسەڵاتدارانی تورکدا مەسەلەی کورد بەو ڕادەی کە کاریگەری لەسەر تورکیا و عێراقەیە زۆر ڕاشکاوانە قسە و باسی لەسەر کرا، بەڵام هەر بە هەمان ڕۆحی دۆستانە هیچ سکاڵایکی ڕاستەوخۆ لەمەڕ لاوازی حکوومەتی عێراق بەرز نەکرایەوە لە سۆنگەی ئەوەی کە شێخی بارزانیەکان توانی بووی پشتگیری کوردە هەڵگەڕاوەکانی ناو تورکیا بکات. لە ڕاستیدا پارێکی مستەحق کە دەبوو بدرێ ئەویش چونکە زانراوە حکوومەتی عێراقی تا ئێستا نەیتوانیوە ناوچەکانی ژێردەسەڵاتی شێخی بارزان کۆنتڕۆڵ بکات، بەڵام مەندووبی سامی داوای لێکرا بوو فشار بخاتە سەر حکوومەتی عێراقی بۆەوەی کە زۆر پێویستە هەندێک ڕێوڕەسمی کاریگەر بخەنە کار کە لە بەرژەوەندی هەردوو وڵاتەکەدا بێ. بەڵام من هەست دەکەم سەر ئێف هامفرێز توانی بووی تورکیا ڕازی بکە کە ئەمەیان ئەوەندە نیازپاکانە نییە، چونکە لە مەڕبوونی هێزێکی وا بۆ جێبەجێکردنی ئەم کارە لە عۆدە و توانای بەغدادا نییە، هەوڵیش ئەدا ئەم ڕوانینە دەست بەجێ بە حکوومەتی بەغداد ڕابگەێنێ بۆ ئەوەش دڵنیایی و ڕەزامەندی خۆی دەربڕی. کاک شێرزاد حەسەن وەری جێراوە. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. قسەی حەق وەلەو ڕەقیش بێ نابێ کەس پێی ناخۆش بێ. وەکو تەماشا ئەکەم و ئەبینم لە سلێمانی و لە خاریج زۆر کەس و ئەنواعی ئینسان خۆی حازر کردو و تەشەبوسات ئەکەن بۆ ئەوە کە ببن بە مەبعوث. ئەم زەواتانەش قسمێکیان بەبێ مەسئولیەت مقابل بە میلەت خواکردوونی بە مەبعوث و بەقەد مەبعوثێک کە بۆ میلەتی خۆی سەرفی حەمیەت و غیرەتی کردبێ حرمەت و شەرەف و ئەملاک و سەروەتیان هەیە و لە نەزەر عمومدا زۆر بە اعتیبار و نفوزن، لکن مع الأسف چونکی لەمە پێش تەحسیلی مەکتەب لە مەحیتەدا مهم و مەطلب نەبووە، باخصوص بۆ پیاوێک کە ساحیبی سەروەت و ئەملاک بوو بێ دڵی نەهاتووە ئەولاد لە خۆی دوور بخاتەوە و بینێرێتە مەکتەب و زیاتر مەغرور بە سەروەت و ئەملاک و ئیعتیباری ئەولادی لە تەحسیلی مەکتەب و مەکاتیبی عالی مەحروم کردو و بەسای شەرەف و ئەملاکیانەوە بە حرمەت ژیاون و ئێستاش لە نەزەر ئەهالیدا ئەو شەرەف و حرمەتە باقیە، فقط چونکە لە مەکاتیبی عالیدا تەحسیلیان نییە ئەم وەزیفە مهمیان پێ ناکرێ، هەرتیا مەحجوب ئەبن، چونکە ئەمڕۆ وەزیفە نییە کە لە وەزیفەی مەبعوسی مهمتر بێ، وەکو وەزیفەی تر نییە هەر مقابل بە شەخصێک مەحجوب بێ، مەحجوبی مەبعوسی مقابل بە میلەتێکە. مەبعوسێ مقتەدیر و زوبانزان و عالم و ساحب وجدان و بەحەمێت بێ میلەتێک بەرز ئەکاتەوە و وڵاتێک مەعمور و ئاوەدانەکات، خوا نەکردە عەکسی ئەمە بێ میلەتێک دوا ئەخات و وڵاتێک وێران ئەکات و خۆشی ڕەزیل و بێحورمە دەبێ، کەوابوو یەکێ لە هەموو خصوصێکەوە خۆی لایق نەبینێ و نەزانێ لەم وەزیفەیەدا مەحجوب نابێ و حەیفە تەشەبوس بەم وەزیفەیە بکات و ئۆباڵی میلەتێک بخاتە ئەستۆی خۆی و ئیعتیباری خۆی لای میلەتەکە مەحوب کاتەوە. بعضێکی تر هەن کە خۆیشیان ئەیزانن ئەم وەزیفەیان پێ ئیفا ناکرێ و ناشبن بە مەبعوث کەچی منفعەتی ذاتی سەوقیان ئەکات تەشەبوس بۆ ئەم بارە قورسە بکەن. ئەمانەش دوو کەلیمە خوێندنی ئیبتیدایی و یاخود چەند ڕۆژێک لە مەئموریەتدا مستەخدەم بوون، 4 کەلیمە فێر بوون سەوقی ئەم تەشەبوسەی کردوون. مەبعوسی هەر تەنها بە خوێندن و خوێندەواریش تەواو نابێ لەبەر بێ مەئموریەتی و یاخود بۆ تەرەقی مەئموریەت تەشەبوس بکات. مەبعوث ئەبێ میلەتپەروەر بێ، صاحب ئەخلاق، وجدان و ڕەحم بێ، عالم و زبانزان بێ، موقعی ئیجتیماعی لای میلەتەکەی ببێ، منفعەت پەرست نەبێ، لە احتیاجاتی میلەت چاو نەپۆشێ، بەسەبات بێ، ڕۆحی خۆی فیدای منفعەتی میلەت بکات و بتوانێ مجادلە لەگەڵ ئەو تەحسیل دیدانە بکات کە لەو مەجلیسەدا مجادلە و سعی بۆ وەتەنی خۆیانەکەن، چونکە هەموو ئەیزانین لەو مەجلیسەدا حەیات و مەمات بەژەکرێ، هەر میلەتێک مەبعوسی چاکی ببێ بەرحەیا دەبێ، عەکسی چاک بێ مردن بەشێتی. ئەمجا کەوابوو حەیفە گوهەردۆڕاندن، ڕجا ئەەکەم لەسەر ئێوە فەرزە بەم نفوز و حرمەتەوە سعی بکەن و تەنویری ئێمەمانام بکەن تا بە عموم پیاوی لایەق تەجربە دیدە و ئەربابی خۆی بدۆزینەوە کە ئەم بارە گرانە بدەین بەسەریانە. ئەم قسانم بەبێ ئەدەبی عەد مەکەن، وەڵڵا کەسم نییە چاوی لە مەبعوسی بێ و خۆشم لە ئێوە نالایەقتر. حەقبێژی قسە ڕاق، ژیان، ژمارە 101 9 شوباتی 1928. وەزارەتی تازە
ئەمساڵ بە نەزەری تاریخی سیاسی عێراقەوە ساڵێکی مستەسنا و مهم بوو. لەلایەکەوە ئاعزای وەزارەتی سابقە بە کەمالی گەرمی و جددیەت خەریکی مفاوەزە بوون لە لەندەن. لەم لایشەوە بە عینی گەرمی و حرارەت ڕۆحی معارەزە لە زیاد بوو نابوو. لەسەرێکەوە فعالیەت و مجاهداتی وەفدی عێراقی تەقدیرەکرا، لە تەڕەفێکی کەوە بە شیدەت تەنقید و موئاخەزەکرا. خلاصە لەم بوحرانەدا ڕوئەسای سیاسەت ڕێگەی خۆیان ون کرد. سیاسەتی داخلیان کامیلەن ویا تەقریبان لەبیر چووە. نهایەت لە هەوایەکی واپڕفەرتەنەدا قابینەی تازە تەشەکولی کرد. ئەمینم هەروەکو من هەموو فەردێکی کورد کە خەبەری زانی جەنابی فەخامەت مەهاب حەزرەتی عەبدولموحسین بەگ ئەسعەدون تەشکیلی وەزارەت ئەکا زۆر کەیف خۆش بوو، چونکە ئەوەڵ داخلکەری وەزیری کورد بە قابینەی عێراق حەزرەتی عەبدولموحسین بەگ بوو. لەبەرەوە ئێمە لە هەموو خصوصیەک و حقوقێکەوە ئەمەلی گەورەمان بۆ زاتە محتەرەمە هەیە. غەیری ئەمەش هەموو کەس ئەیزانێ کە فەخامەتی لە هەموو کەسێ زیاتر لە سەرامەدانی ئەشرافی عێراق و ئەنجەبی نوجەبای میلەتی نەجیبەی عەرەبە. تەبیعی زاتێکی وا نەجیب و داهی هەموو وەختەیە کەرەم و سەخای ئەبێ و حەقیقەتەن جزئی تەئەمولێک لە لیستەی وەزارەتی تازە بکرێ، معلوم ئەبێ کە ئەقەلیاتی عێراق هەریەکە لە سوورەتی شەخصێ و یا دوو شەخصا تەجەسومی کردووە و بە کەمالی هەیبەت و وقار لەسەر کورسی وەزارەت دانیشتووە، کەچی قەومی بەدبەختی کورد بە نەزەر ئەم ئەقەلیاتەوە ئەکسەرێتێکی عەزیمە تەشکیل ئەکەن و ئەگەر موافقی عەدل و مساوات و بە پێی نفوسی مەوجودەی حرەکەت کرایە حەقی ئیشغالی سێ کورسیانە بوو. مع الأسف سەماحەتی بەخشینی کورسیەکیشمان لەگەڵ نەکرا. ئێمە قەومی کورد هیچ وەختێک نەمانویست و نامانەوێ حرەکەتێک کە زەڕە بۆنی تەفرەقە و جیاتی تیابێ بیکەین. فقط ئەبینین ئێمە مقابل بە خڵوس و ئاعتیمادمان لە تەنها کورسیی وەزارەت مەحرومە بین. لەگەڵ ئەمەشدا کە ئەم مەحرومیەتە و ئەم تەجاوزی حەقا بە ئینتیزار و عەدالەتەوە مقابلە ئەکەین، کەچی یەکێ لە غەزەتەکانی بەغداد بە سوورەتی ئیستیهزا ئەنووسێ کە کورسیی وەزارەت بۆ برا کوردەکانمان هەڵگیراوە. فقط فەخامەتی عەبدولموحسین بەگ تەشەئومی لە ئاەتی 9 ڕەهط یەفسدون فی الأرض کردووە و ناوێ وەزارەتی نوێم بدا بە کەس و یا بە تەعبیرە ئەسەحەکەی بیدا بە کورد، نەکو ئیفسادی ئەرزی عێراق بکەن. سبحان الله، ئەوەلەن زاتێکی نەجیب و قەدردان و تێگەیشتووی وەکو فەخامەتی موحسین بەگ هیچ وەختێک فکرێکی وای نەکردو و نایکات. ثانیان تیفری مەشروتیەتی عێراق هەتا ئێستا 5 باوکو یا 5 وەزارەتی دی، لەمانە تەنها دوانی ئەخیر کورسیەکی کوردی تێدا بوو. نازانم کامێک لەم 5 بە سەمیمیەت و جدیەتێکی وەتەنپەروەرانە بۆ مەنافعی مڵک و میلەتی هەڵچوون و چ خدمەتێکی مهمیان بۆ ئومەتەکەیان و چ ئەسەرێکی تەرەقی سیاسی، ئیجتیماعی، ئیقتیسادیان پیشاندا و مفسیدین و هەملەی تێکدان، یاخود ئەبێ ڕەشی شخصێک بەرامبەر بە ڕەشی و ناقدومی 8 کەس چ تەئسیرێکی ببێ کە ئیفسادی ئەرزی عێراق بکات. ئێمە بە ناوی سەلامەتی وەتەنەوە ئارەزوومان وابوو کە هەموو عناسیری مختەلیفەی عێراق دەست بدەنەیەک و متتەفق بن و ڕێگای نەشر و دەرکەوتنی بەعزی قسە و نووسی نەدرێ کە ببێ بە سەبەبی تەفرەقە و برودەتی بینی کورد و عەرەب. و دیسان بە ناوی عەدل و مساواتەوە ئارەزوومان ئەکرد کە ڕئیس وزەرای تازە لە تەشکیلی قابینەکەیدا قەومی کورد بە ئەکسەریەتی مهمەیەوە لەبیر نەچوایە و بە سەخا و کەرێمێکی سەعدونیەوە ئەویش وەکو ئەقەلیاتەکانی تر نائیلی دوو و یا کورسیەک بکرایە. ژیان ژمارە 102 16 شوباتی 1928. سوورەتی تەرجمەی تەلەغرافی ژمارە 1067 ڕۆژ 19 1928. وەزارەتی داخلیە بۆ متەسەڕیفی سلێمانی. لەبەر ئەوەی کە ئەساسی مەشروتیەت ئیجاب بە موازنەتێکی قەوی ئەکات لە بینی قیوای ئیجرائیە و قیوای تەشریعیەدا و ئەم موازنەتەیش منوتە بە مەوجودیەتی شعوباتی پارلەمنتۆ کە ساحیبی مەقاسیدی معەنە و غایی معلومە بن، و لەبەر ئەوەی کە ئەوزاع ئیسپاتی کردووە مەجلیسی ئومەت لە وەزعیەتی حازریدا ئەو فیرقانەیتیانیە تەئمینی مەوجودیەتی ئەم موازنەتە بکاو، لەبەر ئەوەی حکوومەت مەسائیلی زۆر مهمی بەدەستەوەیە کە مەنافعی ئەهەمەی میلەتی تایە، وەکو معاهدەی ئینگلیز و عێراق و ئیتیفاقنامەی مالی و عسکەری و مەسئلەی دیفاعی وەتەنی کە ئیجاب ئەکات لە هەمویان میلەت خەبەردار کرێت کە حسیاتی خۆیان نیشان بدەن و فرسەتیان بدرێتێ کە لەم خصوصاتەوە بە واسیتەی ممەسیلیانەوە خوایشی خۆیان بکەن بۆ فەسخی مەجلیسی ئومەت و مباشرەت بە ئینتیخابات بۆ مەجلیسی تازە موافقی مادەی 26 قانونی ئەساسی ئیرادەی مەلەکی سادر بوو. ئەمڕۆ مەجلیس فەسخ بووەوە. بۆ معلومات بۆ ئەوەی فەورەن موافقی قانون دەست بە ئینتیخابات بکرێ نێرا. ژیان ژمارە 99 24 کانونی سانی 1928. خیتابێک مقابل بە هەموو میلەتی کورد. ئێوە هەموو ئەیزانن بە پێی قەراری عیزبەت الئومام ئەمڕۆ ئێمە لەگەڵ حکوومەتی عێراقا ئەژین و هەموو مقدراتێکمان لەگەڵ ئەوانەیە.
لە هەموو شتێک زیاتر سەبەب و ئالەتی تەرەقی و تەعالی میلەتێک قوانین و نیزاماتی حکوومەتەکەیە، یعنی تەرەقی میلەتێک لەگەڵ قوانینی حکوومەتەکەیە مەبسووتەن متەناسیبە، باش بێ ئەبێ بە واسیتەی تەرەقی میلەتەکە، خراپ بێ میلەتەکە دوا ئەخات و مەحویەکاتەوە. و هەمووش ئەیزانین ئەم قوانین و نیزاماتە هەمووی بۆ تەدقیق و ئیسلاح و تەزدیقی تەودیعی مەجلیسی مەبعوسانەکرێ. تەبیعی ئەوسا هەموو مەبعوسێک لەگەڵ قابلیەتی میلیە و ویسعەتی ئەرازی لیواکەیدا مقایسەیەکات. ئەگەر بۆ تەرەقی و پێشکەوتنی لیواکە مفید بوو تەزدیق، و ئیلا بە اعتراازێکی معقول هەتا ئەبێ بە سەبەبی تەرەقی لیواکەی بۆ ئیسلاحی هەوڵ ئەدا. اینجا کەوابوو بۆ ئەم جێگایە پیاوی فەعال، مقتەدیر، وەتەنپەروەر و میلەت خۆشەویست بە عەمەل دێ. ئەمڕۆ لیواکانی کورد دواکەوتووی هەموو عێراقە، ئەمیش بە واسیتەی مەبعوسەکانمانەوە بوو، چونکە ئەو مەبعوسانەی کە لە ئەوەڵ دەورەدا ئینتیخابمان کردن هەمووینا فەقەت بە ئەکسەریەت هیچ ئەوسافێکی مەبعوسیان تیانە بوو، پیاوی ئەو مەجلیسە نەبوون، هەر یەکەیان بۆ منفعەتی خصوصی خۆیان منفعەتی عمومی میلەتەکەیان واز لێنابوو، بۆ خاتری خۆیان گەورە ببن هەر یەکە ئینتیسابی کردبوو بە یەکێ لە وەزیرەکان و پیاوە بەدەستەکانی ترەوە. عادەتەن وەکو مادۆنێکی ئەوان تابعی هەموو ئەفکار و ئەوامریان بوون، هەتا نەتیجە وا دوایان خستین و لە هەموو ئەسبابێکی تەرەقی مەحرومیان کردین. اینجا میلەت خۆ ئەمانەمان زانی، لەوانەوە تەجروبەیەکی باشمان دی، لازمە ئەقڵمان بێتەوە سەر، هەموو ئەهالی لیوایەک بەجددی تێبکۆشین کە بۆ ئەم جێگایە پیاوی باش، فەعال، مقتەدیر، میلەتپەروەر و وەتەن خۆشەویست ئینتیخاب بکەین، چونکە ئەمە بۆ حەیات و ئیستیقبالێکی 4 ساڵیە. خدا نەخواستە ئیتر ئەگەر لەم حاڵەش زیاتر دوا بکەوین، جەبری مافاتی قابل نابێ و پەشیمانی فائیدە ناکات. ئیتر خۆتان و غیرەتان، حب الوطن من الئیمان، ئەبێ بە دڵ و بەجیان بۆ وەتەنەکەمان هەوڵ بدەین. ژیان ژمارە 103 23 شوباتی 1928. بە مناسبەتی ئینتیخاباتی تازەی مەبعوسانەوە چەند قسەیەکی ڕاق ئەمما خۆش. لەم بینەدا بە مناسبەتی ئینتیخاباتی تازەی مەبعوسانەوە شاری سلێمانی وەسعیەتێکی عەجایبی بەسەرا هاتووە. لە هەموو کۆڵانێک، لە هەموو چایخانەیەک و دیوەخانەیەک قسە و بەحسی مەبعوسی تکرارەکرێتەوە، حتا دەوائیری حکوومەت ستونی غەزەتا بەم مەوزوعە ئیشغال کراوە. هەر کەسە بە نەوعێک تەشویقات بۆ خۆی ویا بۆ خزمێک و دۆستێکیەکات. ئەوانەی کە یەقتیداری کاتیبێکی دائیرەیەکیان نییە هەوای مەبعوسی کەلایانی پڕ کردووە. ئەوانەی تا ئەمڕۆ کوردیەت و میلیەتیان پێ عار بووە ئەمڕۆ بەلافی فیداکاری وەتەنپەروەری گوێ عالەمیان کار کردووە. هەر کەلەیەک هەر ئانەیەک نەوعێک نەقەرات تکرارەکاتەوە. وەکو بەرخەکە ئێستا دایکی من ڕەش بوو، هەر یەکە ڕۆژی نەوع ئەلبیسە لە بەرەکات و لە نەوع شکلێکی مختەلیفدا خۆی نیشانی میلە دەدا. خۆ مخابەرات و کاغەزی ئیلتیماس ئەوەندە زۆر بووە، پۆستی ئەوەندە گران کردووە کە متعاهید بە ئۆتۆمبیل پێی هەڵناگیرێ. ئیشتیاق و فیداکاری بەعزێک ئەوەندە لە غەلەیاندایە کە تەحملی جوابی کاغەزەکانیان ناتوانن بکەن، خۆیان بیزاد بە شوێن کاغەزەکانیاندا دێنە سلێمانی. زائرین ئەوەندە زۆر بووە دیوەخانانی پڕ کردووە. ئێمە بیستومانە کە لە کوردستانە هەرگەزەوە بارێت نەمازانیوە کە ئەم ساڵ پەڵەی مەبعوسی داوە. فەقەت ئەی میلەت، ئەی برادەرینە، قسەی ڕاستان عرض بکەم، ئەم هەموو فیداکاریە، ئەم کوسرەتی ئیشتیاقا، ئەم کۆمەڵە لاف و گەزافە محقق بزانن هەر بۆ مەعاشە مەبزوولەکەیە، هەر بۆ پڕکردنی گیرفانە لە مەسکوکاتی متەنەویعە. خۆزگە حکوومەت ئەم خزمەتی وەتەنی مەجانن تەکلیف بکردایە و مەعاشی مەبعوسی بکردایە بە 100 ڕوپیا. ئەو حەلە فیداکار وەتەنپەروەر بواردەری ئەخست. بە اعتیباری عموم ناڵێم، فەقەت بە ئەکسەریەت کە ظاهیرەن بە زمان ئەم وعدانە بە ئێوە ئەدەن، ئەم فیداکاری کە پێنیشانی ئەدەن کەچی لە دڵدا لەگەڵ شتێکی کە خەریکن. ئەوان پلانی خۆیان دەمێکە ڕێخستووە، لەم ئەدواری ئیجتیماعەدا چەند مەعاش وەرەگرن، چەندی سەرف ئەکەن، چەندی پاشەکەوت دەکەن، هەمویان حساب کردووە. لەسەر چ جادەیەک، کەلاوەی چ قوربەسەرێک بە هەرزان ئەکڕن و لەو کەلاوەیەدا چ نەوعە بینایەک دروست دەکەن، ویا چ دەیەک ئەکڕن، هەمووی بەڕێک و پێچی پرۆغرامەکەی کە بە خەیاڵ تەرتیبیان کردووە لە گیرفانیانەیە. مزگەوت ڕووخاوە و میحرابی ماوە. ئەی میلەت، محقق بزانە ئەبێ خۆت بەزەید بە خۆتا بێتەوە. فەقەت ها ئەم قسانم بۆ ئەوە نییە کە ئێوە مەیوز بن. زاتەن لەسەرەوە وتم ئەم قسەیەم بە اعتیباری عمومی نییە. لەناو خۆتانە ئینسانی فیداکار وەتەنپەروەر مستعید هەیە. زۆر چاکچاو بجێڕە، زەریف ورد بەرەوە، لە ڕوا دامەمێنە، خزم و ئاشنا تەماشا مەکە. ئەوی بە کەڵکت دێت، ئەوی دەرمانی دەردت ئەکا، ئەوی اعتیمادت بە عیلم و سەویە هەیە، ئەوی قیمەتی لای تۆ معلوم و مجەڕەبە، حاصلی ئەوی حەیات و مەماتی ئەوەی سەعادەت و فەلاکەتی لەگەڵ تۆدا مشتەرەکە ئەوە هەڵبژێرە. پرۆغرامی داوا لێ بکە، پشت بە یەکێک مەبەستە کە ئاگرت تێبەر بدا و خۆی لە دوورەوە سەیرت بکات.
ژیان ژمارە 104 یەکی 3928. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. کورد و پەیماننامەی 1930 وەزارەتی نوری سەعید. عێراق بوو ئەوەی زەمینەی پەیمانێکی نوێ لەگەڵ بریتانیا خۆش بکە، ئەویش زەمینەی سربەخۆی عێراق و ئامادەکردنی بۆ ئەندامەتی لە کۆمەڵی گەلاندا خۆش بکە، ئەبوو هەڵبژاردنێکی نوێ بۆ مەجلیسێکی نوێ ساز بکە. دانانی ڕێوشوێنی هەڵبژاردننی نوێ بە وەزارەتەکەی عەبدولموحسین سەعدون سپێررا، بەڵام سەعدون لە ئێوارەی 11 1929 دا خۆی کوشت. ڕۆژی 18 1929 وەزارەتی نوێ بە سەرۆکاتی ناجی سویدی دامەزرا. وەزارەتەکەی سویدی لە 4 مانگ کەمتر دەوامی کرد. ڕۆژی 11 1930 دەستی لە کار کێشایەوە. مەلیک فەیسەڵ داوای لە نوری سەعید کرد وەزارەت دروست بکە. نوری سەعید 23 1930 وەزارەتی چینوی پێگەنا. سەرەڕای ئەوەی خۆی سەروەزیران بوو، بە وەکالەت هەردوو وەزارەتی کاروباری دەرەوە و کاروباری ناوخۆشی بۆ خۆی دانا. وەزارەتی کاروباری دەرەوە بۆ ئەوەی خۆی سەرۆکایەتی نوێنەرایەتی عێراق بکە لە گفتوگۆدا لەگەڵ لایەنی ئینگلیزی بۆ بەستنی پەیمانێکی نوێ کە هەموو ڕێکەوتنە کۆنەکانی عێراق بریتانیای هەڵوەشانەوە. وەزارەتی کاروباری ناوخۆش بۆ ئەوەی ئەنجامی هەڵبژاردنەکە بە جۆرێ مسۆگەر بکە کە پەیمانەکە هەرچۆنێ بێ ئیمزای بکەن. بابەتی گفتوگۆکانی عێراق و ئینگلیز لە ڕۆژنامەکاندا بڵاوە بوونەوە. یەکێ لەو مەسەلانەی سەرانی کوردی ئەو ڕوژان ئەوە بوو پێشنووسی ئەم ڕێکەوتنامە تازەیە هیچ مادەیەکی دەربارەی پاراستنی مافەکانی کورد تێدا نەبوو. تەنانەت کە معروف جیاوەگ نائیبی هەولێر لەو بارەیەوە لە مەجلیسی نوابدا پرسیاری لە سەروەزیران کرد، بە تووڕەبوونەوە وتی ئەمە ڕێکەوتنامەیەکی ناودەوڵەتیە، پێویست ناکا مەسەلە ناوخۆیەکانی تێدا بێ. وەزارەتی نوێ بڕیاریدا دووەمین مەجلیسی نواب 1928 24 1930 هەڵبوەشێنرێتەوە و لە دەی 1930 دا دەست بکرێ بە هەڵبژاردن بۆ سێمین مەجلیسی نواب و تا دەی 1930 تەواو بکرێ. سیاسەتی عێراقی نوری سەعید. نوری سەعید بۆی ئەنجامی هەڵبژاردن بە قازانجی پەسەندکردنی پەیمانەکە دەسەبەر بکە چەند ڕێوشوێنێکی دانا. بە بیانووی ئەوەی ڕۆژنامەکان دژی سیاسەتی ناو و دەرەوە ئەنووسن، ڕۆژنامەکانی الرافدان، صدى الاستقلال، الشعب، البلادی داخست و سەرنووسەرەکانی خستە ژێر چاودێری پۆلیسەوە. هەوڵێکی زۆریدا ڕیزی حیزبە معارزەکان تێک بدا و کەسانێکیان لێ بگرێ. خۆشی بۆ پشتگیری لە ڕێکەوتنەکە حیزب العهدی لە کەسانی سربەخۆ دروست کرد. لەناو دەستگای بەڕێوەبەرایەتیدا بە بیانووی کارامەییەوە ئاڵوگۆڕێکی زۆری لەناو فەرمانبەراندا کرد. دەسەڵاتیدا بە وەزیرەکانیش بە بیانووی زۆری فەرمانبەرانەوە چیان بوێ دەری بکەن. دەرەبەگەکانی بە ئارازی ئەمیریەوە خەریک کرد. بەوە ترساندنی حکوومەت ئەتوانی ئەرزەکانیان لێ بسێنێتەوە ئەگەر لەگەڵی نەبن. سەرۆکی ئەرکانی جێش فەرمانی دەرکرد کە هیچ عەسکەریەک بەچەکەوە نەگەڕێ، بۆ هیچ کۆڕێکی ئاینی نەچن و هەموو ئیجازات تێکەم کرایەوە و لەغو کرا. مفەتیشە ئیداریەکانی ئینگلیز لەگەڵ دەستگای بەڕێوەبەرایەتی حکوومەت کەوتنە هاوکاری بۆ هەڵسەنگاندنی هەڵوێستی یەک بەیەکی پاڵێوراوەکانی هەڵبژاردن بەرامبەر ڕێکەوتنەکە. سیاسەتی کوردی نوری سەعید. نوری سەعید بۆ ئەوەی کورد ئارام کاتەوە و پشتیوانیان بەدەست بێنێ بە پێی ڕاستپێرەکانی مستەشاری بریتانی وەزارەتی ناوخۆی عێراق هەندێ هەنگاوی بە قازانجی کوردنا. لە بواری ناسینی ڕسمی زمانی کوردیدا لە بەیانێک داوتی پاژەوەی کە وەزارەت کاروباری گرتە دەست بڕیاریدا گرنگی بدات بەو شتانەی دڵی میلەت خۆش ئەکەن و هیوا و ئارەزوەکانی بەشێک لە دانیشتوانی وڵاتمان ئەهێن نەدی. لەبەر ئەوە بڕیاریدا لایحەیەکی قانونی ئامادە بکات بۆکردنی زمانی کوردی بە ڕسمی لەو شوێنانەی کوردی لێیە بەپی مادەی حەڤی قانونی ئەساسی. ئەم هەنگاوەی حکوومەت لەسەر ڕێبازی ئەو گفتانەیە کە کۆندراون بە کوردەکانی عێراق. ئەم بڕیارە بە چاکە دەنجیدایەوە. سەرانی کورد بروسکەی سوپاسیان بۆ نار. لە کەرکووک حکوومەت هەفتەنامەیەکی بە تورکی لە ژێرناوی کەرکووکدا دەرەکرد. تا ئەو کاتە هیچ ڕۆژنامەیەکی حکوومەتی یا ئەهلی لە کەرکووک دەرنەچوو بوو. وەکو بەشێ لە سیاسەتی ڕازیکردنی کورد، 4 لاپەڕەی کەرکووک بۆ نووسینی کوردی تەرخان کرا. لە بواری مەعارف، خوێندن و پەروەردەدا مەعارفی لیوای هەولێر لە مەعارفی لیوای موسڵ و مەعارفی لیوای سلێمانی لە مەعارفی لیوای بەغداد جیاکرایەوە.
مەعاریفێکی تایبەتی بۆ ناوچە کوردیەکان لە مەرکەزی کەرکووک دامەزرا. نوری بەرزنجی بەڕێوەبەری قوتابخانەی سەرەتایی فەزڵ لە بەغداد کە مامۆستایەکی کورد بوو کرا بە پشکنەری ئەم دەستگایە. وەزارەتی مەعاریف بۆ دەرسی قوتابخانە سەرەتایەکان هەندێک کتێبی وەکو دین، علوم، جوغرافیا، تاریخ، هەندەسەی تەرجومە کرد بە کوردی. لە بواری بەڕێوەبەرایەتیدا هەندێک کەسایەتی ناسراوی کوردی هێنایە پێشەوە و کاری بەڕێوەبەرایەتی گرنگی پێسپاردن. لەوانە تۆفیق وەهبی کرا بە متەسەڕیفی سلێمانی، عەبدولحەمید عەبدولمەجید کرا بە متەسەڕیفی هەولێر و ساڵح زەکیبەک کرا بە معاون مدیر عامی داخلیە. ماجید مستەفا کرا بە قایمقامی قەزای ئامێدی. خەڵەف شەوقی بە پشکنەری دارایی. هەندێک لەمانە بە کەسانی کوردپەروەر ناسرابوون، هەندێکیان لە هاوکارانی پێشووی شێخ مەحموود بوون. وەزارەتی عەدل شیعاری دەوڵەتی عێراقی دانا. لەناو ئەم شیعارەدا دوو ئەستێرەی وەکو نیشانەی هەردوو گەلی کورد و عەرەب چەسپاند. ئەم هەنگاوانی نوری سەعید بای ئەوە نەبوون پشتیوانی نیشتیمانپەروەرانی کورد بەدەستبێنێ. ئەوان چاوەڕوانی دەستکەوتی سیاسی بوون. لە یەکێ لەو بڵاوکراوانەی بێ ئیمزا لەسەر ئەم وەزارەتە دەرچووە نووسراوە کورد لە ئەقوال زیاتر چاوەڕوانی ئەفعالە. دانانی تۆفیق وەهبی. تۆفیق وەهبی یەکێ لە پیاوە تێگەیشتوەکانی ئەو سەردەمەی سلێمانی بووە. لە سلێمانی و بەغداد و ئەستەمبوڵ خوێندوێتی و لە ئۆردوی عوسمانیدا بۆتە ئەفسەری ڕوکن. لە سەرەتای بیستەکاندا گەڕایەوە عێراق و لە بەغداد دامەزرا. کاتێ شێخ مەحموود لە دیلی ئازاد کرا و گەڕایەوە کوردستان و بوو بە حکومدار و دواتر مەلیشی کوردستان، تۆفیق وەهبی گەڕایەوە سلێمانی و بوو بە یاوەری. لە داگیرکردنی دووەمی سلێمانیدا 1922 زاین کوردستانی بەجێهێشت و گەڕایەوە بەغداد. لە جێیشی عێراقدا ئەفسەر و ماوەیەک فەرماندەی قوتابخانەی جەنگی پێگەیاندنی ئەفسەرانی عێراق بوو. تۆفیق وەهبی بە کوردپەروەر و ڕۆشنبیر ناسراوە. چەندین زمانی زانیوە و خەریکی لێکۆڵینەوەی زمانەوانی بووە. دەستوری زمانی کوردی داناوە کە بە یەکەمین هەوڵی زانستی داڕشتنی ڕێزمانی کوردی دائەنرێ. لە مانگی 1930دا کرا بە متەسەڕیفی سلێمانی. ئەم هەواڵە بە خۆشیێکی زۆرەوە وەرگیرا. ژیان بەستایشێکی زۆرەوە لە سەرینووسی، ژمارەیەکی زۆر لە خەڵکی سلێمانی چوون بۆ پێشوازی و هەندێکیان هەتا کەرکووک ڕۆیشتن. ئەو ماوەی کە ئەو متەسەڕیف بوو جوڵانەوەی ڕۆشنبیری و سیاسی بۆ داواکردنی مافی نەتەوەی کورد لە سلێمانی گەیشتە پۆپەی. حکوومەتی بەغداد ئەم چالاکیانەی بەهاندانی ئەو ئەزانی. لەسەر ئەوە لە سەرەتای نوێی 1930دا پاش 4 مانگێ کێشرایەوە بۆ بەغداد و لە سەرکار لابرا. دانانی چ خۆشیەکی لە سلێمانی خۆڵقاند لابردنی زۆر لەوە زیاتر ناڕەزایی وروژان. بە بروسکە و مەزبەتە ناڕەزایان دەربڕی، بەڵام لە پایتەخت هیچ کەس گوێ نەدانێ. دەنگدانەوەی پەیمانەکە. لە 1 چواری 1930دا دەستکرا بە گفتوگۆ بۆ پەیمانی 36 1930 کە بەپی ئەم پەیمانە ئەبوو عێراق سەر بەخۆ بێ. نوری سەعید ڕایگەیاند ڕۆژ بە ڕۆژ خەڵک لە ڕەوتی وتوێژ ئاگادارەکات. نوری سەعید ئەو ماوەیە لە لەندەن خەریکی گفتوگۆ بوو. جعفەر عەسکەری وەکیلی سەروەزیران بوو. لە 18 1930دا بەندەکانی پەیمانەکە بەڕەسمی لەلایەن ملاحەظەیە المەطبوعاتەوە درا بە ڕۆژنامەکان کە بەبێ لێدوان بڵاوی بکەنەوە. لە دوور و نزیکەوە باسی مافەکانی کورد لەم پەیمانەدا نەبوو. لە زۆر شوێنی عێراق لە خوار و ناوەڕاست و سەر و دژی بەندەکانی ئەم پەیمانە ڕاوەستان. بەڵام بارودۆخی سلێمانی لە هەموو شوێنەکانی تر ئاڵۆزتر بوو. هۆی دژایەتیکردنی ئەم پەیمانە لەلایەن کوردەوە جیاواز بوو لە دژایەتی عەرەب. عەرەب پیان وابوو ئەمە نەک سەر بەخۆی بۆ عێراق دابین ناکا، بەڵکو جۆرێکە لە بەندایەتی. هەرچی کورد بوو پیان وابوو ئەم پەیمانە چونکە ناوی کوردی نەهێناوە لە ناو عێراقی عەرەبی دوا ڕۆژدا مافەکانی کورد پای ماڵە بێ. بڕیاری گشتی لە سلێمانی ئەوە بوو کە هاوبەشی هەڵبژاردن نەکەن. هەیئەتی وەتەنیە. لەم ماوەیەدا جوڵانەوەی کورد لەو شکستەی کە بەهۆی شکانی جەنگی شێخ مەحموودەوە تووشی هاتبوو هەستابووە. جانی نەتەوەیی سەر لە نوێ بژابووە. سەرانی کورد کەوتبوونە جم و جۆڵ. ماوەی ئینتیدابی بریتانی بەرەوتاوە بوونەچوو. عێراقیش خۆی ئامادە ئەکرد بۆ بەستنی ڕێکەوتنامەیەکی نوێ لەگەڵ بریتانیا و بەدەزێنانی سربەخۆیی و چوونە ناو کۆمەڵی گەلانەوە. ئەمانە نیشتیمانپەروەرانی کوردیان پاڵپیەوە ئەنا ئەوانیش داوای مافی نەتەوەی کورد بکەن، بە تایبەتی چونکە هیوایان بە دۆستایەتی بریتانیا و عەدالەتی کۆمەڵی گەلان هەبوو. سەرانی کورد بە هیوا بوون پەیوەندیەکانی عەرەب و کورد لە عێراقدا وەکو پەیوەندیەکانی ئینگلیز و سکۆت لە بریتانیا ڕێک بخرێ. ئینگلیزەکانیش خۆیان ئیشارەتیان بەمەداوە. تەنانەت خۆشباوەڕی هەندێک لە کوردەکانی ئەوسا گەیشتوتە ئەو ڕادەیە کە کورد لە تورکیا قەتڵ و عامەکرێ. یەکێ لە شاعیرە کوردەکان لە ژێر سەرناوی شین تازی کورداندا لە شعرێکی درێژدا نووسیوێتی: گەردوون کەوا کۆمە زوبانیشی کەلاڵا، بۆ کوردی ستەم دیدەی خنکاوی شیمالە. ئەم چەرخە لەگەڵ چەرخ بەدایم کە لە شەڕدا،
شینێکی شەهیدانە لە پیر و لە مناڵە. ئەم کوردە چ مەزلومە خوێنی چەنە ئاڵە، ئایا ئەبێ لەم حاڵە نەگەن ئەهلی بریتان، هەم گەورە و سەردار و گەلی میلەت و قەومان. ژیان ژمارە 58 حەڤەی 1927. پیاوە ناسراوەکانی سلێمانی کە بە زاراوەی ئەو ساپیان وتون ئەشراف و جەها ئەکەونە خۆیان و چەند جارێ لە ماڵی حەمەی ئەو ڕەحماناغا و چەند جارێ لە ماڵی عەزمی بەجی بابان دائەنیشن لەسەر پاشە ڕۆژی کورد بە تایبەتی دوای تەوابوونی ئینتیداب و سربەخۆبوونی عێراق لەگەڵ یەک ڕاوێژەکەن. ئەمانە لە ناو خۆیاندا جۆرە کۆمیتەیەک بە ناوی هەیئەتی وەتەنیەوە پێگەهێنن. عەزمی بەجی بابان کە لە هەمویان بە ساڵدا چووتر بووە سەرۆکایەتی کردوون. ئەم هەیئەتە باوەڕی بە بەکارهێنانی توندوتیژی نەبووە. وەکو عیزەت بەجی جاو و توێتی ئەم جارە سیلاح و تفەنگمان قەڵەم و مراجعاتە پەیوەندیی فراوانی لەگەڵ کەسایەتیە ناسراوەکانی کورد و سەرانی عەشیرەتەکاندا دروست کرد. معروف جیاوەک لەو بارەیەوە نووسیوێتی جەمعیەتێک لە سلێمانی پێکهات بۆ داواکردنی سەربەستی و سەربەخۆیی. دامەزرێنەرەکانی وەکو لە بیرم بێ حەماغای ئەو ڕەحماناغا، شێخ قادری حەفید، محەممەد ساڵح بەگ، تۆفیق قەزاز، ڕەمزی فەتاح، عیزەت مەدفەعی، عەزمی بەجی بابان، عیزەت بەجی عوسمان پاشا، ئەو ڕەحمانی ئەحمەد پاشا، فاغ بەجی بابان، شێخ محەممەدی گوڵانی و سکرتێری ئەم هەیئەتەش ڕەشید نەجیب بوو کە بوو بە متەسەڕیفی کەرکووک ئەو ساکاتب بوو لای مفەتیشی حاکمی سیاسی. معروف جیاوەک مەئسات البەرزان المەظلومە بەغداد 1954. وەکو ئەڵێن معروف جیاوەک باوەڕپێکراوی ئەم هەیئەتە بووە لە هەولێر، بەڵام لە دوای ڕووداوەکەی 6 ئەیلولی سلێمانی کە بۆتە حاکم ئەم لێکۆڵینەوەی لەگەڵ هەندێ لە گیراوەکانی هەیئەت کردووە. شێخ مەحموود لەو کاتەدا لە پیران دانیشت بوو. ئەم تاقمە کە دەست ئەکەن بەکار لە ناو خۆیانە گفتوگۆ لەسەر ئەوە ئەکەن ئاخۆ شێخ مەحموود لەم کارە ئاگادار بکرێ و بەشدار بکرێ یان نا. ئەگەر چی لەسەر ئەم کێشەیە ناکۆک ئەبن و هەندێ مشتومڕیان ئەبێ، بەڵام سەرنجام هەمویان لەسەر ئەوە پێک دێن کە شێخ مەحموود ئاگادار نەکەن و خۆیانی لێ بە دوور بگرن، چونکە لایەن وە ئەبێ کە شێخ مەحموود تووشی شەڕ بووە لە لای ئینگلیز شکاوە. لە گفتوگۆکانی سلێمانیدا لەم ڕۆ ڕەمزی فەتاح و توێتی ئەم حەقە بە میلەتی کورد دراوە. ئەگەر شێخ مەحموود خەتای کردبێ دیسانەوە میلەت قەباحەتی نییە. معلومی فەخامەتانە خەتای کەسێک حقوقی میلەتێکی وا مەحو ناکاتەوە. ئەم ڕووداوە گۆڕانێکی چۆنایەتی بوو لە جوڵانەوەی نەتەوایەتی کووردا. ئەوە یەکەمین جار بوو یەک لە باتی ئاریستۆکراتی لادێ شێخی تەریقەت و سەرۆکی عەشیرەت هەڵبژاردەی شاری ئەشراف تیجار ڕۆشنبیر سەرکردایەتی بگرنە دەست. دوو لە باتی ئەوەی پەنا بۆ شۆڕشی چەکدار ببەن ڕێگەی کاری سیاسی، خۆپشاندان، مانگرتن، نووسینی بەیان و مەزبەتە گفتوگۆ بگرن. سێ لە باتی ئەوەی ناوچەی شاخاوی عاسی بکەن بە ماڵبەندی جموجۆڵ، شار، قوتابخانە، بازار، دائیرەکان بکەن بە مەیدانی چالاکی. لەو سەردەمەدا سیاسیەکانی عەرەب لە عێراقدا ئەیانتوانی حیزبی سیاسی دابمەزرێنن. چەندین ڕۆژنامەی سیاسی بە عەرەبی دەرەچوون، بەڵام سیاسیەکانی کورد لەم مافە بێبەش بوون. ڕێگە نەئەدران حیزبی سیاسی دابمەزرێن و ڕۆژنامەی سیاسی دەربکەن. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. ئەمیر غازی لە کوردستان بۆ هێمنکردنەوەی خەڵک و دڵنیاکردنیان لەوەی کە مافەکانیان پارێزراوە پەیمانی نوێی بریتانی عێراقی قازانجی گەلی عێراق لەناو ئەو داهی گەلی کوردیشی تێدایە، غازی کوڕی مەلیک فەیساڵ وەلیعەهدی عەرشی عێراق لە تەمووزی 1930دا سەردانی کوردستانی کرد. بەر لەوەی ئەمیر غازی لە گەشتەکەی دابگاتە سلێمانی، هەیئەتی وەتەنیە بەیانێکی حەماسی دەرکرد. لەم بەیانەدا خواستەکانی کوردی ڕوون کردەوە و داوای لە خەڵک کرد بۆ پشتیوانی لەم خواستانە خۆیان ئامادە بکەن بۆ خۆپشاندانێکی هێمنانە. ئەمیر غازی لە گەشتەکەدا گەیشتە سلێمانی، لەلایەن حکوومەتەوە پێشوازی ڕەسمی کرا. خەڵکیش بۆ خۆپشاندانێکی گەورە و هێمن لە بەردەمی سەرادا کۆبوونەوە و پشتیوانیان لە خواستەکانی کورد کرد. بە نوێنەرایەتی خەڵک ڕەمزی فەتاح و تۆفیق قەزاز قسەیان کرد، داوایان لە ئەمیر غازی کرد داواکانیان بگەێنێ بە دەسەڵاتدارانی بەرز.
بێگومان غازی بە تەمای ئەمە نەبوو. ڕۆژنامەکانی بەغداد بە ناڕەزاییەوە هەواڵی ئەم پێشوازیان بڵاو کردەوە. وەفدی وەزاری لە کوردستان. ئەنجومەنی وەزیران لە کۆبوونەوەی 5/1930دا بڕیاری دا وەفدێکی وەزاری هاوڕێ لەگەڵ کاپتن هۆڵتی وەکیلی مەندووبی سامی بۆ گەشتێکی سیاسی ڕەوانەی کوردستان بکە. بەو هیوایی ئەو ئاڵۆزی بەهۆی بەستنی پەیمانی بریتانی عێراقی و فەرامۆشکردنی مافەکانی کوردەوە دروست بوو بڕەوێنێتەوە و زەمینەی هەڵبژاردنی داهاتوو خۆش بکەن. وەفدە وەزارەکە پێگاتبوو لە وەکیلی سەرۆکی وەزیران، جەعفەر عەسکەری وەزیری عەدل، جەمال بابان وەزیری کاروباری ناوخۆ، جەمیل مەدفەعی وەکیلی مەندووبی سامی. لەو کاتەدا هێشتا نوری سەعید سەرۆکی ئەنجومەنی وەزیرانی عێراق لە بریتانیا نەگەڕابووە. هەیئەتی وەتانیا بەم بۆنەوە بەیانێکی حەماسی دەرکرد بۆ پشتیوانی لە خواستەکانیان داوایان لە خەڵک کرد لە ڕۆژی گەیشتنی وەفدەکەدا بۆ خۆپشاندانێکی هێمنانە خۆیان ساز بدەن. لە سەرەتای ئابی 1930دا وەفدەکە چووە کەرکووک و هەولێر ئینجا سلێمانی لە هەر سێ شار لەگەڵ پیاوەناسراوەکانی کورد کۆبوونەوە. وەکیلی سەرۆکی وەزیران و وەکیلی مەندووبی سامی هەر یەکەیان وتارێکی ئامادە کردبوو کە هەڵوێستی حکومەتەکانیانی دەرەبڕی لەم کۆبوونەوانەدا خوێندیانەوە. جەعفەر عەسکەری لەو تارەکەی داوتی: من بۆتان تەسریح دەکەم کە حکومەتی عێراق بە سوورەتێکی ئەکیدا قەراری داوە کە بە نەزەری ئاعتیبار تەماشای ئەو وعدانە بکات کە بۆ تەئمینی ئارەزووی براکوردەکانمانی دابوو. لەوەش نەک تەنها هەتا ساڵی 1923 مەرئێل ئیجرای ئەبێ، بەڵام هەتا مابەعدی ئەو تاریخەش دەوام دەکات. لە عینی زەمانە بە هەموو شیدەتێک بۆ مەحوکردنی هەموو جۆرە نەعرەیەکی کە ببێتە سەبەبی تەفرەقە و ئیخلالی وەحدەتی وەتەنی عێراق یاخود ببێتە سەبەبی ئیخلالکردنی حقوقی دراوسێتی لەگەڵ هەردوو حکومەتی دۆستمان ئێران و تورک. وەکیلی مەندووبی سامیش لە وتارەکەی داوتی: قەت شتی شیوانیە لە هیچ نقطەیەکی عێراق کە بڵێن حکومەتی عێراق یان حکومەتی بریتانیا هەر یەکە بۆ خۆی تعقیبی سیاسەتێک بکە. تازە ئەوە معاهدەیەک ئیمزا کراوە کە ئەم دوو مەملەکەتە بۆ 25 ساڵی تر لەگەڵ یەکتری بە تەحالوفێکی سەمیمی ڕەبت دەکات. غای یەکەمینیان ئەوەیە کە تەئمینی تەئسیسی دەوڵەتێکی عێراق بکات کە ئازاد و سەربەخۆ بێت. هەرچی حرەکەتێک دەگەڵ ئەم سیاسەتە تەوافق نەکات، حکومەت بە باشی سەیری ناکات، وەکو جیابوونەوەی کوردان. سیر دەکەم بەعزێ جیهاتی نامەسئول وای دێنە پێشەوە کە تەشجیعکردنی حرەکەتی قەومیەی کوردی سیاسەتێکی قەتعیەی حکومەتی جەلالەتی مەلیشی بریتانیایە. ئەمە نەک تەنها بۆ عێراق بەڵکو بۆ دراوسێ و دۆستەکانی تری کە حکومەتی ئێران و تورکیایە موجیبی ئیرتیباک دەبێت. هیچ شتێک نییە کە لەمە زیاتر لە حەقیقەت دوور بێت. ئەوەی کە هەردوو حکومەت بریتانیا و عێراق حەز ئەکەن بیبینن پێشکەوتنی سڵحپەروەرانەی عێراقێکی یەکگرتووە کە لەوێ هەموو ئەو عنسوڕە مختەلیفانەی ئەهالی تەشکیل دەکەن. غەڕەزی زۆر مهمیان ئەوە بێ کە ببن بە عێراقێکی چاک. بەو پێیە هەڵوێستی بریتانیای لە کێشەی کورد ڕوون کردەوە کە پشتیوانی لە خواستەنەتەوەیەکانی کورد بۆ دامەزرانی دەوڵەتی کوردی ناکەن، بەڵکو ئەیانەوێ کورد ببێ بە عێراقیەکی چاک. لە هەر سێ شار گفتوگۆی گەرم و توندوتیژ لە نێوان نوێنەرانی کورد و وەفدی حکومەتدا کرا. نوێنەرانی کورد بە ڕاشکاوی ئەیانوت نایانەوێ لەگەڵ عەرەب پێکەوە بژین، بەڵکو ئەمانیش ئەیانەوێ حکومەتێکی کوردی سەربەخۆ لە ژێر ئینتیدابی دەوڵەتێکدا کە کۆمەڵی گەلان دیاری بکات دابمەزرێنرێ. بۆ ئەمەش ئەو بەڵێنانیان ئەکرد بە بیانوو کە کۆمەڵی گەلان کاتی خۆی بە کوردی دابوون. داواکەیان پێچەوانی بۆچوونی کاربەدەستانی عێراق و لەگەڵ سیاسەتی بریتانیدا نەئەگونجا، لەبەر ئەوە ئومێدی جێبەجێکردنیان لێ نەئەکرا. وەفدی وەزاری گەڕایەوە بەغدا بێ ئەوەی لەگەڵ سەرانی کورد گەیشتی بێتە هیچ جۆرە لێگەیشتنیە. ناردنی بروسکە و یاداشت. هەیئەتی وەتەنیە کەوتە جموجوڵێکی سیاسی فراوان. هاندانی سەرانی کورد بۆ ناردنی بروسکە، یاداشت، نامە بۆ کاربەدەستانی عێراق، بریتانیا، کۆمەڵی گەلان و سازدانی خۆپشاندانی جەماوەری فراوان و هێمنانە. سەرانی کورد ئومێدێکی زۆریان بە عەدالەتی حیزبەت الئومەم هەبوو. تەنانەت ئەو لافیتانەی لە کاتی خۆپشاندانەکانی پێشوازی ئەمیر غازی و وەفدی وەزاری و ڕۆژی 6 نۆدا بەرزیان کردبوونەوە بریتی بوون لە دوو دروشمی سەرەکی. ڕەوابێ مەتالیبی میلەتی کورد و بەرقەرار بێ عەدالەتی حیزبەت الئومەم. لەناو ئەوانەدا کە بروسکە و یاداشتیان ناردووە بۆ کۆمەڵی گەلان، ئەشرافی سلێمانی، سەرانی عەشیرەتەکانی پشدەر، هەورامان، هەمەوەند، جاف، تەنانەت ژنانی سلێمانیش لەم هەوڵە نیشتیمانیە دوانەکەوتن. حەبسەخانی نەقیب و دەستە خوشکەکانی داوای مافەکانی کوردیان کرد. لەو کاتەدا بریتانیا گەورەترین هێزی دنیا و بەدەسەڵاتترین هێزی ناو کۆمەڵی گەلان بوو. لە هەمان کاتدا مانداتۆری عێراقیش بوو. نامە و یاداشتەکانی سەرانی کورد لە ڕێگەی ئەوانەوە ئەنێردرا بۆ کۆمەڵی گەلان. بریتانیا بڕیاری دابوو کە عێراق بە یەکگرتووی بمێنێتەوە و بکرێتە ئەندامی کۆمەڵی گەلان. لەبەر ئەوە نەک هەرگووی نەدایە خواستەکانی کورد
بەڵکو لە راپۆرتەکانیدا لەسەر پێشکەوتنی عێراق کە پێشکەشی کۆمەڵی گەلانی ئەکرد پاکانەی بۆ عێراق ئەکرد سەبارەت بەو شکاتانی لی ئەکران و گەواهی دروی بۆ ئەدا کە خواستەکانی کوردی بەجێهێناوە. کۆمەڵی گەلانی شایەتەکانی دەوڵەتی مانداتۆری لەبەر چاوەگرت لەبەر ئەوە گوێ نەدایە خواستەکانی کورد. ئەحمەد موختارجاف کە چەند جارێ لە مەجلیسی نوابدا نائیبی هەڵەبجە بووە دیارە لە کەینوبینی ژێربەژێری کۆمەڵی گەلان ئاگادار بووە. بۆیە بێمەڵامەت نییە کە لە شعرە بەناوبانگەکەیدا بە ڕاشکاوی ئەڵێ ئەم قەراری عیزبەیە وا خەڵک ئەڵێن بۆ کورد ئەبێ هەر قسەی ڕوتە و قسەش ناچێتە ناو جیرفانەوە. سەرنجام پێشبینیەکەی ئەم هاتە دی. بادینان و خواستەکانی کورد. لەم جوڵانەوە سیاسیە فراوانەدا بادینان بەهۆی هەڵوێستی سەلبی شێخ ڕەفیقی سوورچی، فارزاغای زێباری، ڕەشید بەجی بەرواری، شێخ نووری بریفکانی و چەند کەسێکی ترەوە دابڕابوو. ئەمانە بە ئاشکرا پشتیوانیان لە حکوومەتی عێراق کرد. دژی خواستەکانی کوڕاوەستان و نەریتێکی خائینانیان بەرامبەر جوڵانەوەی نەتەوەی کورد بۆ کوڕوونەوەکانیان داهێنا تا ساڵانێکی درێژ لەسەری ڕۆیشتن. هەر لە سۆنگەی ئەمانەوە یەکەم ئەگەرچی حکوومەتی عێراق لە ناوچە کوردنشینەکاندا زمانی کوردی بە زمانی ڕەسمی خوێندن و دادگا و دائیرەکانی ناسی لە بادینان ئەمە جێبەجێ نەکرا. دووەم ئەو پرۆژێش کە کاربەدەستانی ئینگلیزی چەند جارێ بۆ کاربەدەستانی عێراقیان پێشنیار کرد دەربارەی ئەوەی قەزا کوردیەکانی مووسڵ، دهۆک، زاخۆ، ئامێدی و ئاکرێ بکرێن بە لیوایەکی سربەخۆ بە ڕەزامەندی ئەمان و بەهۆی دەسەڵاتدارەکانی مووسڵەوە سەری نەگرت. هەڵبژاردنی 1930 وەزارەتەکەی نووری سەعید گوێ نەدایە ناڕەزایی کورد و ناڕەزایی عەرەب سوور بوو لەسەر ئەنجامدانی هەڵبژاردن و ئیمزاکردنی پەیمانی بریتانی عێراقی. وەزارەتی داخلیە بۆ هەموو لیواکانی نووسی کە تا ئەتوانن بە پەلە دەست بکرێ بە هەڵبژاردنی هەیئەتی تەفتیش بۆ هەڵبژاردنی نائیبەکان. شەڕی بەردەرچی سەرا. تۆفیق وەهبی کە متەسەڕیفی سلێمانی بوو لە سەرەتای مانگی نۆدا کێشرایەوە بۆ بەغداد و لێخرا. ئەمە ناڕەزاییەکی زۆری لەناو دانیشتوانی سلێمانی و سەرانی ئێلەکاندا خوڵقاند. حکوومەت لایوا بوو وەهبی بەگ یەکێکە لە هاندەرانی جموجۆڵی سیاسی سلێمانی. لەو سەردەمەدا مفەتیشی ئیداری کە ئینگلیز بوو لە هەموو لیواکانی عێراقدا خاوەندە سەڵات بوون. مفەتیشی ئیداری سلێمانی کابرایەک بوو بە ناوی گاون، بەڵام ئەمیش بە ئیجازەی 6 مانگ سەفەری کرد بوو. سلەیمانی متەسەڕیفی نەبوو، مفەتیشی ئیداریەکەیشی لە ئیجازە بوو. کەسی یەکەمی خاوەندە سەڵات وەکیلەکەی گاون کابرایەکی ئینگلیز بوو بە ناوی ئالبن. داود دەستگای بەڕێوەبەرایەتی سلێمانی ڕێنوێی و فەرمانیان لە میسەر ئالبن وەرەگرت. شەوی 4 هەیئەتی وەتەنیە لە ماڵی عەزمی بەجی بابان دانیشتن، بڕیاریاندا لە هەڵبژاردندا بەشداری نەکەن. ڕۆژی پێنجشەممە 4 فاق بێکەس قوتابیەکانی زانستی لە گەڕەکی سابوونکەران هێنایە خوارەوە. بە دەوری سەرادا دانیشتن، سرودی نیشتیمانیان ئەخوێند و تافیانە کێشا. لەپڕ ئۆتۆمبیلەکەی مفەتیشی ئیداری دەرکەوت، دایانە بەربەر. ڕۆژی شەممە 6 دانرابوو کە هەیئەتی تەفتیش بۆ سەرپەرشتی هەڵبژاردنی منتەخیبە سانەویەکان لە سەرای سلێمانی ئامادە بن. نزیکەی 30 کەسێک لە سەرادا کۆبوونەوە بۆ هەڵبژاردنی نائیبەکان. سەرانی هەیئەتی وەتەنیە لە ئەنگری توندوتیژی نەبوون، هەر لەبەر ئەوە لەم خۆپشاندانەدا بەشدار نەبوون. ئەوەی هاندەری سەرەکی بوو و سەرکردایەتی کردووە فاق بێکەس بووە. فاق بێکەس و قوتابیەکانی زانستی لە بازار کەوتنە داخستنی دوکان بە خەڵک. بەشی زۆری خەڵک دوکانیان داخست و بەرەو بەردەرکی سەرا ڕۆیشتن. لە چایخانەکاندا بە گرامافۆن سرودی نیشتیمانی لێ ئەدرا. خەڵک زۆر کۆبوونەوە. هوتاف و شیعارات بە دەنجی بەرز لە دژی هەڵبژاردن ئەدرا. وەکو بەیانەکەی حکوومەتیش ئەڵێ ژمارەی خۆپشاندەران زیادی کرد گەیشتە 2 تا 3000 کەس. خۆپشاندەران بەردەرکی سەرایان گرتە بوو، ڕێگەیان لە هاتوچووی ناو سەرا و دەرەوەی ئەگرت. پۆلیس نەیتوانی بڵاویان پێ بکا و ڕێگای هاتوچۆ بکاتەوە. لە نێوان پۆلیس و خەڵکدا بوو بە شەڕەدار و بەردەفڕچێ. ئەم ڕووداوە لە سەعات 11 پێش نیوەڕۆ ڕوویدا. دەسەڵاتداری یەکەمی حکوومەت لە سلێمانی وەکیلی مفەتیشی ئیداری ئالبن بوو. داوا لە فەرماندەی جێش کرا سریەک سەرباز بنێرێ، ئەویش بەشی نەکرد، داوای فەوجێکیان کرد. سەربازەکان لە حەوشی سەرا و سەربان دامەزران، بە مەترەلۆز کەوتنە تەقە لە خۆپشاندەران، چەند کەسێک کوژران. بەپێی بەیانی ڕەسمی حکوومەت و بە قسەی خەڵک نزیکەی 60 کەس کوژراوە و چەند کەسێ بریندار بوون، ئەوانی تر بڵاویان لێ کرد. هێزە چەکدارەکانی عێراق دەستیان گرتەوە بە سەرجادەکاندا. کوژراوەکان لە حەوشی سەرادا کەڵەکە کران، بریندارەکانیش لە ناو قاوشێکدا ڕیزکران و کەوتنە ڕاونان و گرتنی هاندەر و ڕێخەر و بەشدارانی خۆپشاندانەکە. تا 2-3 ڕۆژ هەر خەڵک ئەگیران و پۆلیس و سەرباز شایەتیان لێدان. ژمارەی گیراوەکان لە 100 کەس تێپەڕی.
دەستخەتەکانی مامۆستا مستەفا دەلۆیی، ئەویش لە خوالێ خۆشبووان ڕەمزی فەتاح، مامۆستا جەلال ئەمجەد، مامۆستا عومەر عەبدوڕەحیم، مەلا محەممەدی کوردی، مامۆستا ئەخۆلی شاعیر وەریگرتوون. ئەنجامدانی هەڵبژاردن لە سلێمانی. کارەساتی بەردەرکی سەرا ئەگەرچی لە ڕۆژنامەکانی عێراق و لە ڕۆژنامەکانی بریتانیادا دەنجی دایەوە، بەڵام کاربەدەستانی عێراق گوێیان نەدایە و بڕیاریاندا هەڵبژارنەکە بە ئەنجام بگێنن. وەزارەتی کاروباری ناوخۆ لە ڕۆژی 9 1930 بە بروسکەیەکی نهێنی داوای لە متەسەڕیفی سلێمانی کرد بەهۆی ئەو ڕووداوە هەڵبژاردن هەفتەیەک دوابخرێ. متەسەڕیفەتی سلێمانی کە ئالبن حکومڕانی بوو لە 11 1930 دا لە وەڵامدا پێیان داگرت کە ئەنجامدانی هەڵبژاردن گرنگێکی زلی هەیە، لەبەر ئەوە نابێ دوابخرێ. وەزیری کاروباری ناوخۆش لە 14 1930 بە نووسراوێکی نهێنی و پەلا پشتیوانی بڕیارەکەی متەسەڕیفەتی سلێمانی کرد. ڕۆژی 15 1930 لە مەقامی متەسەڕیفیدا عمومی ئەشراف و توجار و سائیر تەبەقەی ئەهالی بۆ ئینتیخاباتی هەیئەتی تەفتیشیە کۆبوونەوە یان ڕاستێر کۆکرانەوە و هەڵبژاردنیان پێکردن. کاتێک کۆبوونەوەی مەجلیسی نواب لە ڕۆژی 1 1930 دا لە بەغداد کرایەوە، بە نوێنەرایەتی سلێمانی ئەم نائیبانە ئەحمەد ساڵح، ئەحمەد موختار، محەممەد ساڵح و سەیفوڵڵا خەندان ئامادە بوون. دانانی ئەحمەد بەجی تۆفیقباد. شوێنی متەسەڕیف چۆڵ بوو. لە ناو ڕۆژنامەکانی بەغداددا ناوی چەند کەسایەتیەکی کوردی لەوانە محەممەد ئەمین زەکی، جەمال بابان و ئەحمەد بەگ هێنرایە ناو تا بکرێنە متەسەڕیفی سلێمانی. سەرنجام ئەحمەد بەگی تۆفیقبەگ دانرایەوە بە متەسەڕیفی سلێمانی. ئەحمەد بەگ لە بنەماڵە ناسراوەکانی سلێمانی و خۆشی پیاوێکی تێگەیشت و بەڕێزی ناو خەڵک بووە. ئەگەرچی ئەم یەکێ بوو لەوانی چوون بە پیر شێخ مەحموودەوە کاتێ لە دیلی گەڕایەوە، ماوەیەکیش هەر لە سلێمانی بوو، بەڵام لە سەردەمی حکومڕانی شێخ مەحموودە هیچ کارێکی پێ نەسپێراوە. لە داگیرکردنی دووەمی سلێمانیدا ئەم ڕۆیشتە بەغداد و بوو بە ئەندامی مەجلیسی تەئسیسی عێراق. تا هێزەکانی عێراق و بریتانیا بۆ جاری سێم سلێمانیان بە یەکجاری داگیر کردو وەکو لیوەیەک بەستیان بە عێراقەوە، ئەم کرا بە متەسەڕیفی سلێمانی 1924 1927. ئەو ماوەی متەسەڕیف بوو بە یاخێکی زۆریدا بە کاروباری خوێندەواری، ئاوەدانی، ڕۆشنبیری و یەکەمین سەرۆکی جەمعیەتی زانستی کوردان بوو. لە 1927 دا دەستی لە کار هەڵگرت. لە جێگەی ئەم ئەحمەد عوسمان کرا بە متەسەڕیفی سلێمانی. لە کاتی گفتوگۆی عێراقی بریتانیدا بۆ بەستنی پەیمانی 1930 ئەمیش لە بروسکەیەکدا کە بۆ مەندووبی سامی و سەرۆکی وەزیرانی عێراقی نارد پشتیوانی لە خواستەکانی گەلەکەی کرد. دوایشکانی شۆڕشەکەی شێخ مەحموود کە مەلیک فەیسەڵ هاتە سلێمانی، نیشانی ئەڕافیدێنی بەخەڵات کرد بە بەرۆکی ئەحمەد بەگدا. وەفدی کوردستان. کوشتارەکەی بەردەرکی سەرا ویژدانی شاعیرە گەورە و ناسراوەکانی ئەو دەمی سلێمانیان هەژاندووە. پیرەمێرد، حەمدی، بێکەس، گۆران، ئەخۆل شعری بەسۆزیان لەسەر داناوە. لە ویژدانی خەڵکیشدا ڕۆژی ڕەشی 6 ئەیلول بووە بە مێژوویەکی ناسراو، لە دایکبوون و مردن و ژنهێنان و شوکردنیان پێدیاری کردووە. لە کاتی کوشتارەکەی 6 ئەیلولدا مەلیک فەیسەڵ بۆ تیماری نەخۆشی لە لەندەن بووە. دوای ئەوەی گەڕاوەتەوە بەغداد بۆ نێوکردنەوەی دڵسۆزی و دەربڕینی جۆراڵی، وەفدی شارەکانی کوردستان کە زۆربەی نائیبە کوردەکانی تێدا بوو چوون بۆ دیدەنی مەلیک. ڕۆژنامەکانی بەغداد ئەم هەواڵەیان بە خۆشیەوە بڵاو کردەوە. پیرەمێرد بەم بۆنەیەوە شعرە بەناوبانگەکەی وەفدی کوردستانی بەسەردا هەڵداون کە پیان ئەڵێ میلەت فرۆشان و نائیبە کوردەکان بە هەرزەوەکیری شاری خامۆشان ناوەبا. بێکەسیش کردوویەتی بە پێنج خشتەکی و ئیشارەت ئەکا بۆ بازرگانەکان و ئەڵێ حاجی توتنەکەت مادەم فرۆشرا، قیر و سیە لە سەد کوشتن و هەرا. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەڵگەکانی کورد و پەیماننامەی 1930، نامەی هەمفلیس مەندووبی سامی بریتانی لە عێراق، بۆ لۆرد پاسفێڵد سکرتێری دەوڵەت بۆ کاروباری کۆڵۆنیەکان، بارەگا بەغداد، 23 چواری 1930. گەورم: 1.
ئەس شەرەفی ئەوەم هەیە کە گەورەیتان ئاگادار بکەم لەوەتەی من گەیشتومەتە عێراق بە ئاگاییەوە شکاتی بەردەوامی کوردەکانی عێراق سەبارەت بەو بەڵێنانەی لە بابەت ئەو ئیمتیازاتە تایبەتیانەوە کە پیان دراو بە تەواوی جێبەجێ نەکراون لەبەر چاو گرتووە. 2. سەرەتای ئەم ساڵ مەلیک فەیسەڵ پێیوتم حەز ئەکا هەموو پرسی کوردم بە تایبەتی لەگەڵ باس بکە. لەسەرەوە ڕێکەوتین هەرچی زووتر کات بدۆزمەوە بۆ ئەوەی خۆم ئاگادارکەم لە فاکت و بیر و بۆچوونی ئەوانەی لەم بارەیەوە ئاگاداری تایبەتیان هەیە. ئەوسا پێکەوە دای ئەنین حکوومەتی عێراق چ بکا بۆ ڕازیکردنی کوردەکان. دوای ئەوە بە ماوەیەکی کورد لەسەر داوای من سێرچینە هەنگ کۆرنوالیس مستەشاری وەزارەتی کاروباری ناوخۆ کەوتە هەڵسەنگاندنی ئەو بەڵێنانەی بە کوردەکان دراون و ڕادەی جێبەجێکردنیان. هەروەها لەگەڵ موفەتیشە ئیدارەکانی ناوچە کوردەکان و لەگەڵ موفەتیشی بریتانی پەروەردەی گشتی گازندەی کوردەکانی بە تێروپڕی باس کرد. ئەم گفتوگویانە وایان لێکردووە بتوانێت لەسەر هەموو مەسەلەکە تێبینیەکی گشتلایانی ئامادە بکا و ڕاستپێری دیاریکراو بخاتە بەردەم حکوومەتی عێراق. 3. لەگەڵ ئەم نامەیەدا کۆپیەکی ئینگلیزی ئەو تێبینی سێرچینە هەنگ کۆرنوالیس بۆ وەزیری ناوخۆی نووسیوە بۆ ئاگاداری گەورەیتان ئەنێرم. بەڕێی من زۆر بەڕوونی هۆیەکانی شکاتەکانی کورد و ڕێگەی چارەسەرکردنی باس کردوون. سێرچینەهانم ئاگادار کردەوە کە من ڕاستپاردەکانی پەسەند دەکەم. نفوزی خۆشم لەگەڵ مەلیک و سەرۆک وەزیران بەکار ئەهێنم بۆ پشتیوانی لە تەقەلاکانی بۆ قانعکردنی حکوومەتی عێراق کە پەیڕەویان بکە. 4. یەکەم بەری تێبینیەکانی سێرچینەهان بۆ وەزیرەکەی بەیانێکە کۆپیەکی پاشکۆی دووەمی ئەم نامەیەیە کە لە 9 4دا لەلایەن حکوومەتی نووری پاشاوە بە ڕێگەی هۆکانی ڕاگەیاندنەوە بڵاوی کردوێتەوە. ڕاگەیاندنی ئەم سیاسەتە بە جۆرێک کوردەکانی رازی کردووە کە لە ژمارەیەک تەلەگرافی پێخۆشحاڵی و سوپاسدا دەریان بڕیوە کە تازە لە زۆر شوێنی کوردستانەوە بە من و سەرۆکی وەزیران گەیشتووە. لەم ماوەیەدا لەگەڵ موفەتیشە ئیدارەکانی لیواکانی سەر و خەریکی توێژینەوەی هەلومەرجی کوردەکان بووم. بە فەرمانی خاوەنشکۆ مەلیک لەوەم کۆڵیەوە کە ئاخۆ هیچ ڕاستیەک لە قسەی ئەو کوردانەدا هەیە کە ئەڵێن ئەو بەڵێنانەی دراویانە تێ بە باشی جێبەجێ نەکرد بەڵگەی ژمارە FO 370 14520 بەڵێنەکان ئەمانە بوون. 1. بەیانی سەر پێرچیکۆکس لە لایەن ڕاوێژکارانی بریتانیەوە لە لیواکانی مووسڵ، کەرکووک، سلێمانیدا لە 6 مەی 1921 بڵاوکرایەوە. 2. بەیانی 24 دەسەمبەری 1922 حکوومەتی خاوەنشکۆی بریتانیا و حکوومەتی عێراق دان ئەنێن بە مافی ئەو کوردانەدا کە لە ناو سنووری عێراقدا ئەژین بۆ ئەوەی حکوومەتێکی کوردی لەو سنوورانەدا دابمەزرێنن. هیوادارن کە تاقمە کوردیە جیاوازەکان بە زووترین کات لە ناو خۆیاندا بگەنە ڕێکەوتنێک لەسەر شێوەی ئەو حکوومەتی خۆیان ئارەزوویەکان لەو سنوورانەدا کە ئەیانەوێت درێژ ببێتەوە و دەستەیەکی نوێنەرایەتی بەرپرس بنێرن بۆ بەغداد بۆ باسی پەیوەندیە سیاسی و ئابوووریەکانیان لەگەڵ حکوومەتی خاوەنشکۆی بریتانیا و حکوومەتی عێراق. 3. بڕیاری ئەنجومەنی وەزیران لە 11 جولای 1923دا 1. حکوومەتی عێراق بە تەمانیە هیچ فەرمانبەرێکی عەرەب لە ناوچە کوردەکاندا دابمەزرێنێ جگە لە فەرمانبەرانی تەکنیکی. 2. هەروەها بە تەمانیە دانیشتوانی ناوچە کوردەکان ناچار بکات زمانی عەرەبی لە مراسەلاتی ڕەسمیدا بەکاربێنن. 3. مافەکانی دانیشتوان و تاقمە دینی و شارستانیەکان لە ناوچەی ناوبراودا بە تەواوی پارێزراون. 4. تەلەگرافی سەرۆکی وەزیران بۆ متەسەڕیفی کەرکووک. ئەلف تکایە ئەنجومەنی بەڕێوەبەرایەتی ئاگادار بکە کە پێشنیارەکانیان پەسەند کراوە. حکوومەت موافقە دامەزراندنەکان تەنیا لە خەڵکی ناوچەکە بێ و زمانی ناوچەیی بەڕەسمی بناسرێ. با ئەشێ ئەنجومەنی بەڕێوەبەرایەتی ئاگادار بکەی بەڵێنی جێبەجێکردنی ئەم مەرجانیان بە شێوەیەکی ڕەسمی بدەیتێ. 5. وتاری سەرۆکی وەزیران لە 21 جەنیوەری 1926دا ئێمە بێ مافی کوردەکان بدەین، فەرمانبەرەکانیان لە خۆیان بن، زمانەکەیان ئەبێ زمانی ڕەسمیان بێ و مناڵەکانیان ئەبێ لە قوتابخانەکانیاندا زمانی خۆیان فێر ببن. ئەوە ئیلتیزامە لەسەر ئێمە کە مافەکانی خۆیان بدەینێ. سەرۆکی وەزیران ڕێنماییدا بە هەموو وەزارەتەکانی. پایبەرستان بێگومان ئەو وتاری دیوە کە سەرۆکی وەزیران لە مەجلیسی نوابدا داوێتی ڕۆژی دوایی لە ڕۆژنامەکاندا بڵاوکرایەوە. ئەم وتارە ئەو سیاسەتە دەرئەبڕێ کە حکوومەت ئەیگرێ و لە بەڕێوەبەرایەتی ناوچە کوردیەکاندا پەیڕەویەکرێ بە دیاریکراوی کە فەرمانبەران ئەبێ کورد و زمانی ڕەسمی ئەبێ کوردی بێ. پایبەرزی ئاگاداری کردم داوا لە پایبەرستان بکەم هەوڵی جێبەجێکردنی ئەم سیاسەتە بدەن لە هەموو دامەزراوەکانی ناوچەی باسکراودا جێبەجێ بکەن. 6. ڕاستپاردەی کۆمەڵەی نەتەوەکان. ئەبێ گوێ بدرێتە ئەو ئارەزوانەی لەلایەن کوردەکانەوە دەربڕاوە کە فەرمانبەرانی بەڕەگەز کووردا بمەزرێنن بۆ بەڕێوەبەرایەتی ناوچەکەیان. ڕەوتی دادگا و فێرکردن لە قوتابخانەکاندا کوردی ئەبێ ببێ بە زمانی ڕەسمی هەموو ئەم خزمەتانە. 3.
بەڕێی شخصی من ئەو بەڵێنانەی کە گەورەترین گرنگیان هەیە بەڵێنەکانی ژمارە 3، 4، 5، 6 کە پەیوەندیان هەیە لەگەڵ فەرمانبەران، زمان، گفتوگۆی ناودادگا، پەروەردە. ئەو بەڵێنەی بە ئەنجومەنی بەڕێوەبەرایەتی کەرکووک دراوە نالەبارە، چونکە زۆرایەتی دانیشتوانی ئەو ناوچانە کوردن، چونکە دوای ئەوەی بەڵێنەکە دراوە هەموو قەزا کوردەکانی چەمچەماڵ و گەل لە لیوای سلێمانی کراونەتەوە. لەبەر ئەوە ئەو بەڵێنەی بە کورد دراوە تا ڕادەیەک ناکۆکە. من پێشنیار ئەکەم کە هەر 4 بەڵێنەکە جێبەجێ بکرێن، بەڵام حەز ئەکەم لە پێشەوە ڕێی خۆم ڕوونکەمەوە. حکوومەتی عێراق بە چ گیانێکەوە لە پاشەڕۆژدا کار لەگەڵ کورد ئەکا زۆر گرنگترە لە جێبەجێکردنی حرفی هەر بەڵێنێکیان. ڕاست بێیان درۆ کوردەکان وا هەز ئەکەن مافەکانی خۆیان وەرنەگرتووە، بۆیە یەکێ لە گرنگترین ئەرکەکانی ئەمڕۆی حکوومەت ئەوەیە ئەم هەستە نەهێڵێ و هەستی متمانە و باوەڕیان تێدا بچێنێ. وەکو من هەوڵ ئەدەم پیشانی بدەم ئەبێ لە چەند مەسەلەیەکدا گلەیی لە حکوومەت کرێ، نە لە پرسە گەورەکانی سیاسەتدا ئەوەندەی لە مەسەلەی کەمتر گرنگدا وەکو دامەزرانی خراپ و ڕێخستنی نالەبار. ئەگەرچی سکاڵای بچووک هی گەورەتر لە مێشکی خەڵکدا دروست ئەکاو، زۆر جاریش ئەبێتە هۆی تووڕێی و ناڕەزایی. یەکەمین ئەرکی حکوومەت ئەوەیە لەم سکاڵایانە بکۆڵێتەوە و بە گیانی بەزەیەوە چارەسەریان بکە. فەرمانبەران 5. ئەم ژمارانەی خوارەوە پیشانی ئەدەن چ فەرمانبەرێ دامەزرێنراون. نووسراو: سلێمانی، کورد 19، تورکمان 8، عەرەب 1، مەسیحی و جوو 2. ئەربیل: کورد 18، تورکمان 5، عەرەب 4، مەسیحی و جوو 1. کەرکووک: کورد 16، تورکمان 11، عەرەب 18، مەسیحی و جوو 2. مووسڵ و قەزا کوردیەکان: کورد 11، تورکمان 3، عەرەب 14، مەسیحی و جوو 4. نەنووسراو: سلێمانی، کورد 90، تورکمان 14، عەرەب و مەسیحی و جوو 11. ئەربیل: کورد 95، تورکمان 23، عەرەب و مەسیحی و جوو 34. کەرکووک: کورد 29، تورکمان 107، عەرەب و مەسیحی و جوو 40. مووسڵ و قەزا کوردیەکان: کورد 46، تورکمان 8، عەرەب و مەسیحی و جوو 43. 6. بەڕاشکاوی بڵێن دامەزرانی ئەو هەموو نەکوردە شکاندنێکی ئاشکرای بەڵێنەکەیە. لە سلێمانی بۆ نمونە لە سەدا 99 دانیشتوانی کوردن، کەچی لە سەدا 30 فەرمانبەرەکانی نەکوردن. لە ناوچە کوردیەکانی تردا ژمارەکان بۆ خۆیان قسە ئەکەن. هەروەکو ئەبینرێ 324 فەرمانبەری کوردەیە، 165 عەرەب، 180 تورکمان و 62 مەسیحی و جوو هەیە. ژمارەی فەرمانبەرانی نەکورد 93 کەسی لە فەرمانبەرانی کورد زۆرترە. ئەمەش نمونەیەکی ڕوونی پشتگوێخرانی ڕێنمایەکانی حکوومەتە، چونکە هیچ کەسێ بە تایبەتی بەرپرسی ئەوە نییە بزانێ بەڵێنەکە بە حرفی جێبەجێ کراوە. ئەم پشتگوێخرانە هەر ئەڕەخسێنێ بۆ ڕەخنەگرتن لەلایەن هەر یەکێکەوە کە بیەوێ بەخراب لێکی بداتەوە. من پێم باشترە سەیری گیانەکەی بکرێ نەک زۆر بەجددی ڕووکەشی شتەکە وەربگیرێ، چونکە لە زۆر حاڵەتدا نەکوردەکان یان کەرکووچین لە لیوای کەرکووکدا خزمەت ئەکەن یان دانیشتووی کۆنی لیواکان خزمەت ئەکەن و ویان لێ هاتووە لە کوردەکان گیانەکرێنەوە. دائیرەکانی بە تایبەتی تاپۆ، گومرگ و کشتوکاڵ زۆر کەم هەوڵیان داوە گوێ بدەنە بەڵێنەکە. کوردەکان بێگومان هۆیەکی ڕاستەقینەیان هەیە بۆ سکاڵا لەمە، بە تایبەتی لە بواری وەزیفە تەکنیشەکاندا. و ئەزانم مەسەلەکە تا ئێستا بە ڕێگەیەکی ڕاست ڕەفتاری لەگەڵ نەکراوە. کوردەکان بە توندی پێدا ئەگرن لەسەر ئەو بەڵێنانەی پێیان دراوە. عەرەبەکان بێزارن لەوە کە لیوا کوردیەکان بۆ کورد بهێڵرێنەوە، بە ناویش بێ بەکردەوە وانییە وەکو ژمارەکان دەریەخەن، بەڵام ڕێگەیان لێ ناگرن لەوەی خزمەت لە بەشەکانی تری وڵاتدا بکەن. زۆر باشتر ئەبێ ئەگەر زانینی زمان بکرێ بە پێوانە و ڕێگە بدرێ بە دامەزرانی عەرەبی کوردیزان لە لیوا کوردیەکاندا، بە کوردی عەرەبیزان لە لیوانە کوردیەکاندا. ئەمەش ناکرێتە ئەو زەمانەی کورد گومان لە سیاسەتی حکوومەتی ناوەندی ئەکات. لام وایە ئەگونجێ جێبەجێ بکرێ ئەگەر یاسای زمان کە لە پەرەگرافی دوودا باس کراوە تێبپەڕێ و پەلەپەل نەکرێ و بە هۆشیاری دامەزرێنرێن. 7. دامەزرانی فەرمانبەری کارامە گرنگیەکی گەورەی هەیە. ڕەنگە کوردەکانی لیوای هەولێر حاڵی حازر لە کوردی لیواکانی کە زیاتر بێزار بن. بەداخەوم ئەوە بڵێم کە بەو ئەنجامە گەیشتوم ئەمە بە زۆری ئەگەڕێتەوە بۆ ئەو سیاسەتەی مەجیدبەجی متەسەڕیف پەیڕەوی کردووە. ئەم فەرمانبەرە بەتوانایە، بەڵام تورکمانە و خۆی وا پیشانداوە حەز لە چارەی کورد ناکا. نمونەیەکی بەدی داوە بە فەرمانبەرەکانی تر و بوونی وەکو بۆچوونێکی دژی کورد لە بەڕێوەبەرایەتیدا زیان بەخشە. ئەم لە ماوەی ئاسایی خۆی زیاتر لە خزمەتدا لە هەولێر ماوەتەوە. لام وایە گوێزانەوەی دەستبەجێی لە ناوچە کوردەکاندا شتێکی پێویستە.
ئەبێ فەرمانبەرێکی کورد لە جێگەی ئەمدا بنرێ کە حکوومەت و هاوڵاتیەکانی متمانەی پێ بکەن. 8. ئەو کەماسیەی پێویستی بە چاکردنەوە هەیە لە هێزی پۆلیسدا ئەبینرێ کە کەمی ئەفسەری پۆلیسی کارامە و پشکنەری کووردە. لە ئەنجامدا دامەزرانی فەرمانبەری عەرەبە کە لە هەندێک حاڵەتدا کوردی نازان و لە ڕێگەی تەرجومانەوە کارەکەن. ئەمە بە ئاشکرا هەڵێ و ئەبێ کار ئاسانی زۆرتر بکرێ بۆ مەشق پێکردنی پۆلیس کورد بنیا عەرەبی کوردیزان بۆ ئەوەی ببن بە پشکنەر و ئەفسەری نووسراو. 9. لاموایە هەر بەتەنیا بۆ وەزارەتی ناوخۆ یارمەتیدەر نییە بەڵکو بۆ کوردەکانی ژمای شادمانی ئەبێ ئەگەر یارمەتیدەرێکی کورد بۆ بەڕێوەبەری گشتی بەڕێوەبەراتی لە وەزارەتدا دابنرێ. ئەم فەرمانبەرە لە پلەی یەکەمدا خەریکی ئەو نامەکاریانە ئەبێ لە لیوا کوردیەکانەوە دێن لە ژێر فەرمانی کارگێڕی گشتی بەڕێوەبەراتیدا. ئەم دامەزراندنە خەرجێکی زیادەیە بێ، بەڵام دڵنیام کە ئەمە تەبریر ئەکرێ بە هەستی ڕەزامەندی کە کەسێکی بە ئاگاداریەکی زۆرەوە لەسەر لیوا کوردیەکان لە وەزارەتدا هەیە. 10. کوردەکان هەستیان کردووە بەوەی کە بە ئەندازی کافی لە دەستگا بەرزەکانی پایتەختدا نوێنەرایەتی ناکرێن. دیارام هەستە لە ناو کەنار و شوێنەکانی تریشدا هەیە، بەڵام من لام وایە کە ئەبێ سەرنجی تایبەت بدرێ بە ژمارە و گرنگی سیاسی کوردەکان، هەوڵ بدرێ ڕازی بکرێن ئەگەر کەسانی کارامە هەبوون شوێنە بۆشەکانیان پێپڕ بکرێتەوە. 11. مەسەلەی زمان شتێکە کوردەکان لەبارەیەوە زۆر بەپەژارن، بەڵێنەکان بە تەواوی ڕوون و من لام وایە نابێکات بە فیڕۆ بدرێ بۆ تێپەڕاندنی قانونێک کە کوردی بکە بە زمانی ڕسمی لە بەڕێوەبەراتی سلێمانی و هەولێر و لەو قەزانەی لیوای موسڵدا کە زۆرایەتی دانیشتوانی کوردن، دانان بە کوردیدا وەکو یەکێ لە زمانە ڕسمیەکانی لیوای کەرکووک. دوای تێپەڕاندنی قانونەکە زانینی زمانەکە نەک ڕەگەز وەکو لەسەرەوە پێشنیارم کردووە بکرێ بە مەرجی دامەزرانی فەرمانبەران لە ناوچە کوردەکاندا. 12. تا ئێستا هەندێک لە دائیرەکان فەرامۆشکار بوون لە جێبەجێکردنی بەڵێنەکانی زماندا. زەمینەی ڕاستەقینەی سکاڵاکان ئەو ڕاستیەیە. میکانیزمێکی کافی نییە بۆ تەرجمەی قانونەکانی وڵات و زۆر لە نیزامەکانی دارایی تر کە بەردەوام دەرەچن. قانونە بنەڕەتیەکان وەکو قانونی سزادانی بەغدادی هێشتا تەرجمە نەکراون. لە هەولێر بۆ نمونە نەک هەر زمانی دادگا عەرەبیە بەڵکو ئیجراعات و حکومدانیش بە عەرەبی تۆمارەکرێن. قانون نیزام و نامەکاری بەڕێوەبەراتی گشتیەکان بۆ لیوا کوردەکان بە عەرەبیە و ئەبێ مدیری تەحریرات وەربگیرێ. ئەمە شتێکی ئابووری نییە، چونکە فەرمانبەرانی چوار لیوا ئەبێ خەریکی تەرجمەی هەمان شت بن. ئەمەش بۆ هەمووان شتێکی ناڕەوایە، چونکە تەرجمەکان وەک یەک نابن. تەرجمەی دروستی بەڵگەی قانونی پێویستی بە وریایی و شارەزایی هەیە. بەڵگەی لەو بابەتە ناتوانرێ بە باشی تەرجمە بکرێ لەلایەن کەسانی لێنە هاتووەوە کە لە هەمان کاتدا بەکاری بەڕێوەبەراتیەوە سەرقاڵە و زۆر جار لەوانەیە بە تەرجمە نەکراوی بمێنێتەوە. ئەنجامەکەیشی ئەوەیە فەرمانبەرانی عەرەبی نەزان ناتوانن کارەکانیان بە دروستی ئەنجام بدەن و خەڵکەکەش بێبەش ئەکرێن لەو مافە بنچینەی کە ئەبێ باج بدەن و حکم بکرێن بە پێی قانونگەلێ کە بە زمانی خۆیان نووسرابێ. لام وایە کە ئەبێ مەکتەبێکی تەرجمەی لێهاتوودا بنرێ باشترە لەم وەزارەتەدا بێ بۆ تەرجمەکردنی قانونەکان و ئەو بەڵگانەی کە وەزارەت بە پێویستیان ئەزانێت بە کوردی و بڵاوکردنەوەیان لە جەریدەی ڕەسمیدا. هەروەها لام وایە ئەبێ ڕەوتی دادگاکان و حکومدان لە دادگاکاندا بە کوردی تۆمار بکرێن. پەروەردە 13. سکاڵاکانی کورد لە سیاسەتی پەروەردەی حکومەت زۆرن، هەندێکیان ڕەوان و ئەوانی تریان من لام وایە زل کراون. کارێکی زەحمەتە بۆ حکومەتێک کە پارەی نەبێ هەموو شتێ بەجارێک بکە. لەم مەسەلەیەدا کێشەکە ئاڵۆزە سەبارەت بەو ڕاستی کە تازە کوردی بۆتە زمانی نووسین لەبەر ئەوە مامۆستای لێهاتوو کە من. بەڕێی من دوو کەمایەسی سەرەکی هەن. یەکەمیان ئەوەیە ئێستا ناتوانرێ مناڵانی کورد لە لیوا کوردیەکاندا بەباشی پەروەردە بکرێن، چونکە هیچ فێرگەیەکی ناوەندی تەواوی لێ نییە. دووەمیشیان ئەوەیە ناوچەیەکی پەروەردەی کوردی نییە. هەولێر لەسەر ناوچەی موسڵ و سلێمانی و کەرکووکیش لەلایەن کاربەدەستانی ناوچەی پەروەردەی بەغدادەوە بەڕێوە ئەبرێن. سکاڵان بیستووە کە سیاسەتی پەروەردەیی کە لەلایەن فەرمانبەرانی ناوچەی بەرپرسەوە پەیڕەوی کراوە بە پێی بەڵێنەکان نییە. ئەمە ئەگەر وا بێیان نا من لام وایە ناوچەیەکی پەروەردەیی لە هەولێر و کەرکووک و سلێمانی بەبێ دواخستن لەژێر سەرپەرشتی کوردێکی لێهاتوودا دابمەزرێنرێ. هەروەها لام وایە کە کۆرسی تەواوی فێرگە ئامادەیەکان لە قوتابخانە ناوەندەکانی هەولێر و سلێمانیدا بوترێتەوە. ئەگەر پارە پەیدا کرا زۆرتر فێرگەی سەرەتایی بکرێتەوە. ئەگەر ناوچی پەروەردەی کوردی دامەزرێنرا ئەوسا فەرمانبەرانی کوردی کاربەدەست ڕوبەڕووی ڕەخنەی کوردەکانە بنەوە. کەمتر بیانویان بەدەستەوە ئەبێ بۆ ئەوەی کەم تەرخەمی بەڕێوەبەراتی کە وەکو لەسەرەوە من ڕوونم کردەوە بە زۆری ئەگەڕێتەوە بۆ نەبوونی پارە بە هەوڵی ئەنقەستی حکوومەت بۆ پشتگوێخستنی بەڵێنەکان لێک بدرێتەوە. 14. لام وایە گرنگیی زیاد لە پێویست دراوە بە هۆیەکانی فێرکردن لە قوتابخانە کوردیەکاندا.
ئەوە ئاشکرایە کە کوردەکان مافی ئەویان هەیە فێرکردنی سەرەتایی بە کوردی بێ. بەڵام من باوەڕم وایە کە ئەگەر قانونی زمان دەربچێ و کوردەکان باوەڕ بێنن بۆی کە بیری نەهێشتنی نازنامەی نەتەوەی لەکایەدانیا، ئەوسا خۆیان داوا ئەکەن هۆکانی فێرکردن لە هەندێ بابەتی گرانتردا لە ئاستی بەرزتری خوێندندا بە زمانی عەرەبی بێ. لەگەڵ کرانەوەی پەیوەندیدا لیوا کوردەکان چیتردا نابڕێن. لاوانی کورد دەوەتی ئەگەن کە بێ زانینی عەرەبی ناتوانن لە ژیانی نیشتیمانیدا بەشداری بکەن. ئەمە مەسەلەیە کە لەم ڕۆتەدا خۆی لە خۆیدا بەلاداکەوێ، شتێکی چەوتە ئەگەر تێکەڵ بکرێ بە کێشەی نەتەوایەتی. 15 کورتەی ڕاستپێریەکانم ئەمانن. فەرمانبەران: 1. هەر کە قانونی زمان دەرچوو زانینی زمانی کوردی نەک ڕەگەز بکرێ بە پێوانەی دامەزراندن. 2. لە هەمان کاتدا ئەبێ داوا لە هەموو دائیرەکان بکرێ بایەخی زۆرتر بدەن بە دامەزراندنی موچەخۆری کورد. 3. متەسەڕیفی هەولێر بگوێزرێتەوە و کوردێکی کارامە لە جێگەی ئەو دابنرێ. 4. ئەبێ کار ئاسانی زۆرتر بۆ پۆلیس بکرێ کە مەشق بە ژمارەیەکی زۆرتری فەرمانبەر و پشکنەری کوردی زامکە. 5. یارمەتیدەرێکی کورد بۆ کارژێڕی گشتی بەڕێوەبەراتی لە وەزارەتدا دابنرێ. 6. توانای دۆزینەوەی کوردی گونجاو بۆ هەندێک لە وەزیفە بەرزەکانی دائیرەکانی بەغداد تاقیب بکرێتەوە. زمان و کاروباری دادگا. 7. ئەو قانونی کە ئەبێ دەربچێ کوردی ئەکا بە زمانی ڕەسمی لە سلێمانی، هەولێر و قەزاکانی لیوای مووسڵ کە زۆرایەتی دانیشتوانیان کوردن دان ئەنێ بە کوردیدا وەکو یەکێ لە زمانە ڕەسمیەکانی کەرکووک. 8. مەکتەبێکی تەرجومان لە بەغداد دابمەزرێنرێ. 9. ڕێوشوێنی بەڕێوەچوون و دادگایی لە دادگاکاندا بە کوردی تۆمار بکرێ. پەروەردە. 10. بۆ مەبەستی پەروەردە لیواکانی هەولێر، کەرکووک و سلێمانی لە مەنتیقەیەکدا ڕێک ئەخێن لە ژێر بەڕێوەبەراتی کوردێکی کارامەدا. 11. فێرگەی ناوەندی تەواو لە هەولێر و سلێمانی هەبن، ژماری فێرگەی سەرەتایی ئەوەندەی بودجە ڕێگە ئەدا زۆرتر بکرێن. ڕاستپێری دی. 12. دانانی ڕەمزی کوردی لە ناو بەیداخی عێراقدا بە ڕاکێشانی عاتفی کوردەکان دانرێ. 13. پابەرستان ئەبینن من لە ڕاستپێرەکانمدا خواستەکانی کوردانەتەوەیەکانم فرامۆش کردووە بۆ درێژکردنەوەی ناوچە کوردەکان بۆ لیواکانی دیالە و کود بۆ هەر گۆڕینێک کە ببێ بەهۆی جیابوونەوەی لیوا کوردەکان لە مەملەکەتی عێراق. من ئەو جۆرە خواستانە بە باشترین قازانجی کورد خۆیان یا بەهی عێراق دانانێم. ڕاستپێرەکانی من نەتەوەی خوێنگەرمەکان تێر ناکا کە لایەنی هەرە کەمی داواکانیان فراوانکردنی ناوچەی پەروەردەیی کوردی و دروستکردنی لیوای دووهۆکە. دەرگا باکراوە بێ بۆ فراوانکردنی ژیرانی لەم بابەتە، بەڵام من لام وایە ئەبێ داخراو بێ لە ڕووی هەر شتێکدا کە دژی یەکێتی عێراق بێ. ئەوەی من بە شێوەیەکی سەرەکی داوای ئەکەم هاودەردیە لەگەڵ سکاڵا ڕەواکانی کووردا. بیستومە وتویانە مەسەلەی کورد نییە، لام وایە ئەمە لە ڕاستیەوە دوورە. کوردەکان ناڕەحەتن و گومانیان هەیە و لێشاوێکی زۆری پرۆپاگەندەی زیانبەخشەیە بە تایبەتی لە بەغدادەوە. ئەگەر ڕێگە بەمە بدرێ بەبێ لێپرسینەوە بەردەوام بێ، ئەگەر هیچ نەکرێ بۆ چارەسەرکردنی گازندە ڕاستەکان و چاندنی هەستی متمانە، دڵنیام لەوە کێشە پەیدا ئەبێ. نەک هەر بەتەنیا کێشە پەیدا ئەبێ، بەڵکو خواستی کوردەکانیش لەگەڵیدا زیادەکە، هەتا ئەگاتە ئەوەی حکوومەت ناچار بێ بەهێز ڕوبەڕووی ڕاوەستێ یان خواستەکانیان قبول بکە کە هیچ هیوایەکی تێدا نابینرێ بۆ ئارامی پاشە ڕۆژی. هەڵەیەکی گەورە ئەبێ ئەگەر حکوومەت بەتەنیا بەتەمای جێبەجێکردنی حرفی بەڵێنەکان بێ. ئامانجی ئەوان ئەوەیە کورد تێکەڵی میلەتی عێراق بکەن، لەبەر ئەوە گیانەکەی لە جێبەجێکردنی حرفی گرنگترە. باوەڕم وایە ئەگەر حکوومەت بە بیرێکی فراوان و بە هاودەردیەوە ڕەفتار لەگەڵ مەسەلەکە بکە، ئەتوانێ بناغی هەندێشتی هەمیشەیی لە ماوەی 2 ساڵی داهاتوودا دابنێ. جیروگرفتەکە یەکێکە لە گرنگترین و بە پەلەترینی ئەو جیروگرفتانەی ئەبێ حکوومەت ڕوبەڕووی بێتەوە. هیوادارم پایەبەرستان بەم زوانە بیخاتە بەردەم وەزارەت. مستەشار. بەڵگەی FO 370 14521. پاشکۆکان. 1. بەیانێک دانیشتوانی قەزا کوردیەکانی مووسڵ و لیواکانی هەولێر، کەرکووک و سلێمانی پیشانەدا. 2. سەرژمێری فەرمانبەران بە پێی ڕەگاز. بەڵگا FO 370 14521. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات،
نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. نامەی هەمفێرز مەندووبی سامی بریتانی لە عێراق بۆ نوری سەعیدی سەرۆکی وەزیرانی عێراق. بارەگا بەغداد 1930 نیشانە بەنامەی پایەبەرستان ژمارە 646 ڕۆژی 16 شوبات و ژمارە 811 4/5 دەربارەی سیاسەتی کوردی حکوومەتی عێراق. 1. پایەبەرستان لە بیرێتی دەربارەی نامەی ڕۆژی 16 شوبات من وتم کە پێشنیاری ناکەم هیچ کارێ لەسەر نامەی یەکەم بکرێ کە نیشانەی پێدراوە تا کێشەی قانونی زمانە ناوچیەکان بەلاداخرێ. ئێستا حەزەکەم بە درێژی وەڵامی نامەی یەکەمی پایەبەرستان و خاڵەکانی نامەی 4/3 بدەمەوە. پایەبەرستان ئەڵێن حەپەساون لە داوای بێبڕانەوەی مستەشاری وەزارەتی ناوخۆ کە پەیتا ئەیخاتە بەردەمتان و لە ئەنجامی ئەوەدا گومانتان پەیدا کردووە لە بزوێنەر و هۆی ڕاستەقینەی ئەم داوایانە. پایەبەرستان درێژەی ئەدەنێ کە ئەگەر هیچ مەبەستێکی سیاسی لە دواوە نەبێ ئەبوو ئەم داوایانە لە ناوچەی کوردیەکاندا قەتیز بکرێن بێ ئەوەی توخنی ڕێخستنی حکوومەت بکەوێ. بۆ نمونە دروستکردنی هەندێک وەزیفەی دیاریکراو لە پایتەختدا. پایەبەرستان داوا ئەکەن سنوورێدا بنرێ بۆ ئەو داوایانەی کە مستەشار بە ناوی ڕازیکردنی کوردەکانەوە ئەیخاتە بەردەم وەزیری ناوخۆ یان ئەم داوایانە سنووردار بن و قەتیز بکرێن لە ناوچە کوردیەکاندا بێ ئەوەی توخنی ڕێخستنی دەوڵەت بکەوێ. حەز ئەکەم ئەوە بە تەواوی ڕوون بکەمەوە بۆ پایەبەرستان کە من نیازم نییە دەست بخەمە ئازادی کاری مستەشاری وەزارەتی ناوخۆوە سەبارەت بەو پێشنیارانەی کە ئەو پێی وایە گونجاون یا هەرچ بابەتێکی تر. پایەبەرستان ئەزانن هەروەکو منیش لە ئامۆژگاریکردندا ئەیکەم ئەوە ئیشی خۆیەتی بیکاوەکو خزمەتکاری حکوومەتی عێراق. ئەوەی پاڵی بە مستەشارەوە ناوە تەنیا ئارەزوی یارمەتیدانی حکوومەتی عێراقا لە کارگێڕی گشتی بەڕێوەبەرایەتیدا و بەدەستهێنانی پایی دەوڵەتێکی بە تەواوی خۆحکومکردووی ئەندامی کۆمەڵی نەتەوەکانە. لە بابەت ئەو ئامۆژگاریانەی ناوبەناو لەلایەن سەرچی ناهان کۆرنوالی سەوەدراون بە وەزیری ناوخۆ پێویستە من دڵنیاتان بکەم کە بە گەرمی پشتیوانیانەکەم چونکە باوەڕم وایە ئەو لێکنەگەیشتنی لە نێوان کوردەکان و حاکمەکانیاندا دروست بووە ناهێڵێ. چرخی بەڕێوەبەراتی چەور ئەکاو گەشەیەکی برایەتی نیازپاچی ئەخۆڵقێنێ کە پێویستن بۆ ئاشتی و حکوومەتی باش لە وڵاتدا. باوەڕم وایە ئەو ئامۆژگاریەی هەمیشە بە پایەبەرستان ئەگا بە شایانی بایەخپێدانێکی جدی وەرەگرێ. ناڕەزایی و پەشێوی لە ناوچە کوردیەکاندا کە لە چەند مانگی ڕابردوودا پەژارێکی ناخۆشی بۆ من دروست کردووە بە جێبەجێکردنی ئەو پێشنیارانە نامێنێ. پێویست ناکا پایەبەرستان هیچ ترسێکی هەبێ لەوەی کە ئەم پێشنیارانە هیچ مەبەستێکی تری هەبێ جگە لە بەهێزکردنی ماکینەی دەوڵەت و دەنجێکی بە بەزەیتر لە بەڕێوەبەرایەتی کوردستاندا. من هەست ئەەکەم دڵنیام لە هەڵسەنگاندنەوەکەتاندا پایەبەرستان ئەوە ئەسەلمێنن کە پێشنیارەکانی مستەشار بۆ وەزارەتی ناوخۆ ینی هەر مستەشارێکی تر کە بزوێنەری سیاسی هەبێ بێبناغەیە. 2. من بە تەلەگرام ئاگاداری حکوومەتی خاوەنشکۆی بریتانیام کرد لەو وەڵامی لەلایەن وەزیری دەرەوە نێراوە بۆ تەلەگرامی وەزیری عێراقی لە ئەنقەرە تێیدا راپۆرتی دابوو کە حکوومەتەکانی تورکیا و ئێران پێشنیاریان کردووە پرۆتێستێکی هاوبەش بدەن لە کۆمەڵی نەتەوەکان دژی ڕاستپێریەکانی لیژنەی ئینتیداب. منیان ڕاست پاردووە کە بۆ پایەبەرستانی ڕوونکەمەوە ئەگەر هەر کارێ بە ئاشکرا لەگەڵ پرۆتێستی پێشنیارکراوی ئێران و تورکیا بکە بەمە حکوومەتی عێراق ڕاستەوخۆ سوکایەتی بەدەسەڵاتی کۆمەڵی نەتەوەکانەکە. کارێکی وەها لە هەموو حاڵەتێکدا هەر ئەبێتە هۆی شێواندنێکی لە چاکردن نەهاتووی وێنەی داهاتووی عێراق. بڵاوبوونەوەی راپۆرتەکە لە دەرەوەی کۆڕەکانی کۆمەڵەدا کەوا حکوومەتی عێراق پشتیوانی یا تەنانەت تعاتوفی لەگەڵ ئەم پرۆتیستەدا دەربڕیوە کاردانەوەیەکی زۆر بەهێزیە بێ. حکوومەتی خاوەنشکۆی بریتانیا ئەوسا بە مەحاڵی ئەزانێ داکۆچی لە سیاسەتی کوردی عێراق بکە کە دا ئەنرێ بە نادڵسۆز دا ئەنرێ بەوەی لە ژێر گوشاری وڵاتانی بێگانەدا داڕێژراوە. بەڕەئی حکوومەتی خاوەنشکۆ لەو حاڵەتەدا هیوای چوونی عێراق بۆ ناو کۆمەڵی نەتەوەکان بە تەواوی نامێنێ. پایەبەرستان ئەبینێ کە حکوومەتی خاوەنشکۆ هاوبیر نییە لەگەڵ ئەو وەڵامەی بەپێی ڕێنوویەکانی پایەبەرستان نێردراوە بۆ وەزیری عێراقی لە ئەنقەرە کە هیچی تازەی تێدا نییە. بەڵام وا ئەگەیەنێ کە حکوومەتی عێراق ئەوێ بەشدار بێ لەگەڵ حکوومەتەکانی تورکیا و ئێران لە پرۆتێستی پێشنیارکراودا. پێشنیارەکەم بۆ پایەبەرستان ئێستا ئەوە بۆ وەزیری عێراق لە ئەنقەرە ڕوونکەنەوە کە حکوومەتی عێراق نیازی شتیوای نەبووە. بەڵگەی FO 370 15311 دانیشتنی ژمارە 526 مەجلیسی نواب. دانیشتنی ژمارە 526 ڕۆژی پێنجشەممە 13 2030 کۆبوونەوەی ئاسایی ساڵانی 1929 1930
بە سەرۆکایەتی تۆفیق سویدی سەرۆک مادەی دووەمی بەرنامەکە بە وەزیری لێپرسراو ڕاگەیەنرێ. پرسیاری معروف جیاوەک هەولێر ئاڕاستەی سەرۆکی وەزیران کراوە دەربارەی ئەو بنچینانەی حکوومەتی عێراق دایناون بۆ ئەو گفتوگۆی ئەویسترێ بکرێ بۆ بەستنی پەیمانە تازەکە و ئەو مەرجانە کۆمەڵەی گەلاندانی پێدانابوون دەربارەی ناوچەکانی سەر و پرسیارەکە خوێندرایەوە. ئەمیش دەقەکەیەتی تکام وایە ئەم پرسیارانە لە سەرۆکی وەزیران کرێ بۆ ئەوەی بەدەم لە بەردەمی مەجلیسی بەرزدا وەڵامیان بداتەوە. ئەو بنچینە و ڕێوشوێنانە چین کە حکوومەت دایناون بۆ گفتوگۆی ویسراو بۆ بەستنی پەیمانە تازەکە. ئایا هیچ اعتراضێ لەسەر ئەو مەرجانە هەیە کە کۆمەڵەی گەلان لە بابەت ناوچەکانی سەر و سەلماندوێتی؟ ئایا حکوومەت بەتەمایە لە ناواخنی پەیمانەکەدا جێگیری بکە هەروەکو خوا خۆشبوو عەبدولموحسین سەعدونبەک ساڵی 1926 لە بەردەمی مەجلیسی بەرزدا پشتیوانی لێکرد؟ ناجی سویدی سەرۆکی وەزیران و وەزیری ناوخۆ هێشتا گفتوگۆ نەکراوە. ئەو بنچینە و ڕێوشوێنانەی حکوومەت لە کاتی گفتوگۆدا پەیڕەویانەکە هەمان بنچینەن کە حکوومەت لە کارنامەی خۆیدا لە بەردەم ئێوەی بەڕێزدا خوێندوێتەوە. هیچ ئیعترازێ لەسەر هیچ مەرجێک کە ئەوترێ کۆمەڵەی گەلان سەلماندوێتی نییە. حکوومەت بیر لەوە ناکاتەوە یا لای وانیە شتێ لە پەیماننامەیەکی ناودەوڵەتیدا باس بکە کە لەسەر بنچینەیەکی سیاسی دەولی گشتی لە نێوان دوو دەوڵەتی بەتەواوی سەربەخۆدا ئەبەسترێ. معروف جیاوەک هەولێر وەڵامی پایەبەرز سەرۆکی وەزیران ناتوانێت نەمن و نەمەجلیسی بەرز قانع بکە. لێرەدا ڕوونی ئەکەمەوە کە هەندێ مافەن کۆمەڵەی گەلان سەلماندونی و حکوومەتی عێراقیش سوورە لەسەر پشتیوانی و چەسپاندنی لەو مافانە کە خوێندن لە هەموو ناوچەکانی سەرودا بە زمانی کوردی بێ. فەرمانبەرەکان لەو کوردانە بن کە بە باشی زمانی کوردی ئەزانن بۆ ئەوەی خەڵک و فەرمانبەران لە یەکتری تێبگەن. باوەڕم وایە ئەو بڕیارانە خراونەتە ناو قانونی ئەساسیەوە کە سوێندمان بۆ پشتیوانی خواردووە، هەروەها خراوەتە ناو پەیماننامەی 1922ەوە. ئەم مافانە یەکگرتووی عێراق دابینەکە. حەز ئەکەم پایەبەر سەرۆکی وەزیران ڕوونی بکاتەوە کە حکوومەت گرنگی بەم مافانە ئەدا و ئەیان خاتە پەیمانەکەوە. ناجی سویدی سەرۆکی وەزیران و وەزیری ناوخۆ نازانم ئەو نوقتانەی نائیبی بەڕێز بۆ دڵنیاکردنی بیری نائیبی بەڕێز ئەڵێم ئەو بنچینانەی حکوومەت لەسەری ڕۆیشتووە بۆ باشبەڕێوەبردنی کاروباری دەوڵەت لە هەموو عێراقدا و لەو ناوچەیەشدا کە نائیبی بەڕێز باسی کرد جێگەی ستایشی کۆمەڵەی گەلان و دەوڵەتی هاوپەیمانیش بووە. ئەو بەڵێن و پەیمانانەی حکوومەتی عێراق داونی ناتوانێت لێیان پەشیمان بێتەوە. نازانم چه هۆیەک هەیە بۆ گومانکردن لە نیازی باشی حکوومەتی عێراق سەبارەت بە جێبەجێکردنی بەڵێنەکانی و بەردەوام نەبوونی ئەم بارودۆخە لە پاشە ڕۆژدا لە کاتێکدا ئەو بەڵێنانە لە قانونی ئەساسیدا دراون. باوەڕ ناکەم هیچ هۆیەک هەبێ بۆ دوودڵی و گومان لەو بنچینانەی کە تا ئێستا حکوومەت لەسەریان ڕۆیشتووە و لە پاشە ڕۆژدا لەسەریان ئەڕوا. معروف جیاوەک هەولێر پایەبەر سەرۆکی وەزیران و مەجلیسی بەرز و میلەت ئەزانن کە ناڕەزاییەکی بەهێز بەرامبەر سیاسەتی گشتی حکوومەت هەیە و ئەو وتارە من بڵاوم کردوتەوە هەمووی ڕاستە. محاضر مجلس النواب جلسة 26 في 13/2/1930. ملاحظاتمان در حق بيانات وزارة حاضرة سعيدية لپاش تدقیق و تحقیقی ئەو بەیاناتە ڕسمیەی وەزارەتی حاضرە کە لە دەی چواری 1930دا لە جەرائیدی بەغادا نەشر کرابوو لە نەزەری میلەتی کورداوا دیارە کە سیاسەتی وەزارەتی حاضرە سیاسەتێکی تەفرەدان و وەقت بەسەر بردنە، چونکە مەزموونی ئەم بەیاناتە شتێکی تازە نییە. ئەم وعدە بالفعل بە حلی قەراری عیزبەت الئومەم و بە سێهەمین مادەی معاهدەی ساڵی 1922 مادەی حەڤامینی دەستوری عێراقی مؤەیەدە و لە طرف مەرحوم عەبدولموحسین بەک سەعدونی شەوا چەند جارێک لە مەجلیسی نیابیدا ڕەسمان و بە کەماڵی سەراحەت بەیان و اعتراف کرابوو. ئەساساً قیسمێک لە مەوادی ئەم مقەرەرانە لە قیسمێکی کوردستاندا بە تەواوی تەطبیق کراوە. بیناءً عەلەیهی میلەتی کوردوای لاخۆش ئەبوو کە وەزارەتی حاضرە دەرحال ئیکمالی بەقیە بکردایە. ئیتر میلەتی کورد نایەوێ ئەوقاتی خۆی بە تەفرەدان زایع و بە وعدی ئیمڕۆسبەی خۆی ئیخفال بکە. بینا لەسەر ئەمە بەرامبەر ئەم وعدەی وەزارەتەکە کە لە حاڵ زیاتر بۆ ئیستیقبالە میلەتی کوردی تەشەکوراتی خۆی بۆ ئیستیقبال هەڵدەگرێ. لە مەسائیلی ئیداری حاضرەدا هەرچەندە لە تەعینبوونی تۆفیق وهبی بەک بۆ متەسەڕیفی سلێمانی نامەمنون نین، چونکە ئومێد و ئینتیزاری چاکەی لێ دەکرێ لە عینی وەقتدا وامان ئەویز بۆ لیواکانی تریش پیاوانی دڵسۆز و حاڵشوناس و کوردخواه و کوردنەژاد تەعین بکرایە و بکرێ. لەبەر ئەمە بۆ جەلبی ئەعتیمادی میلەتی کورد دەبوایە کوردی متەسەڕیفی کەرکووکدا ئەم جیهەتە بەرچاو ئەمجا ئێستاش بۆ ئەوەی ئیمان بە حوسنی نیەتی وەزارەت بێنن کوردان ئارەزوو ئەکەن بۆ متەسەڕیفی هەولێر زاتێکی وا تەعین بکرێ کە حائیزی ئەو سیفاتە بێ کە لەسەرەوە بەیانمان کرد.
و هەروەکو لە مەجلیسدا لە تەرەف مەندوو بە کوردەکانەوە تەڵەب کرابوو حالەن لیوای دووهۆک و باجەڵان تەشکیل بکرێ. ئیتر لە ئەقوال زیاتر ئینتیزاری ئەفعالەکرێ. کوردیش قسەی خۆی بۆ دوایی هەڵگرتووە. هەموو شەوێک ڕۆژێکی لە دوایە. شەڕی گەورە بە هەموو ئەوزاعی جانسۆزانەوە کە خەریتەی سەرزەمینی تێکدا و لەلایەکی ترەوە کە چەرخانمانی قەراڵیتی تارومار کرد کەچی لەسەرێکی ترەوە زۆر میلەتی تری بەختیار کردو چەند حکووماتی وەکو لیتوانیا، ئۆقرانیا، پۆڵۆنیای هێنایە وجود و دیسانەوە وەکو عایلەی ئالی عوسمانی سەفیل و سەرگەردان و دەربەدەر کرد کەچی جمهوریەتی تورکیای بە هەموو تازەجی و فعالیەتەوە هێنایە وجود. بیناءن عەلەیهی ئێمەش ئەتوانین بەپێی ئەوزاعی خۆمانەوە مقابل بەم هەموو فەلاکەت، بۆمباران، مهاجرەت و سەفالەتەوە کە میلەتی کورد بیلخاصە لیوای سلێمانی چاوی پێکەوتو بە اعتیباری ئەو ئینتیزاری لوتف و شەفەقەتەی کە لە حکوومەتی ئەکردو کە بەرامبەر بەم هەموو فەلاکەتە بە عەزمێکی تەواوەوە بە ئومێدی پاداشی چاکە سەباتی کرد نەتیجە بە مکافاتی خۆی گەیشت. ئەوە شەوی لێ ڕۆژ بووە. ئەوە ئەمڕۆ دەرگای بەختیاری بۆ کرایەوە. یعنی بە کوردی بڵێن بەرامبەر بەم هەموو تەحملی فەلاتە، بەرامبەر بەم هەموو چاوەڕوانیە دەرگای لوتفی حکوومەتی لێکرایەوە لە تێگەیشتوترین و چاکترینی میلەتەکەمان و لەسەر ئەفرازانی عیلم و معریفەت کە ئەم وەتەنەپەی گیاندووە و کە هەموو میلەت بەدڵێکی ڕوون و بێغەشەوە خۆشی ئەوێ یەگانە هەر ئومێدی بە عیلم و عیرفانی بووە. سەعادەتی تۆفیق وهابی تەعین کرابوو بە متەسەڕیفی لیواکەمان. بەجددی ئەڵێن ئەم لوتف و شەفەقەتەی کە حکوومەت ئەم جارە لەگەڵیا کردین و کە ئومێد و تەمەنای میلەتەکەی هێنایە جێ هەموو فەلاکەتێکی لەبیر بردینەوە، ماندووی حەسانینەوە، تاریشی لەسەر لابردین، نائیلی ڕۆژێکی ڕووناکی دائیمی کردین و ئیستیقبالێکی زۆر باشی بۆ حاضر کردین. ئێمە بە هەموو مەوجودێتمانەوە بەرامبەر بەم جوڵانە و حوسنی نیەتی ئەم قابینە عالی حکوومەتە لە بەجێهێنانی شوکران زوبان و قەڵەممان عاجز ئەبینین. هەر ئەتوانین بەدڵ و بەجیان تەمەنای سەرکەوتنی قابینەی حازرە بکەین و بۆ موفەقیەت و سەرکەوتنی ئەم متەسەڕیفە خۆشەویستەمان کە سەعادەتی تۆفیق وهابی بەگا هەموو لایەک دەست بدەینە یەکتری و بۆ بەرزی و بڵندی مشار ئیلەیهی لەخوا بپارڕینەوە، بۆ سەرکەوتن و پێشکەوتنی وەتەنەکەمان هەوڵ بدەین و لە هەموو خصوصیەکەوە یاریەی بدەین. پشت بەخوا لە غەزەتەی دواییمانە تەرجمەی حاڵی مشار ئیلەیهی عەرزی خوێندەوارانی ژیانەکەین. ژیان ژمارە 239 1940 ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. تەشریفبردنەوەی متەسەڕیفی پێشوو سەعادەتی ئەحمەد باد. سەعادەتی متەسەڕیفی ئەکرەمی پێشوومان ڕۆژی جومعە کە تەسادوفی نوێی مانجی کرد بەڕێی کەرکووکدا تەشریفی بردەوە هەولێر بە سوورەتێکی حورمەتکارانە لە تەرەف عمومی ئەشرافی شار، ڕئیسی بەلەدیا، ڕوئەسای دەوائیر و مەئمورینی لیواوە بە ئۆتۆمۆبیل لە تەرەف قسمێکەوە هەتا تەیناڵ و لە تەرەف قسمێکی ترەوە هەتا کەرکووک ڕەوانە و عەرزی خواحافیزی لێکرا. ژیان سەعادەتی ئەحمەد بەگ لە مودەی ئەم 3 ساڵەدا کە لەم لیوایە دامایەوە حەقیقەتەن وەکو ئەمنیەت و ئاسایشی لیواکەی تەئمین کرد بۆ ئاوادانی شارەکەش گەلێ هەوڵیدا و بەرامبەر بە ئەهالی لوتف و شەفەقەتێکی تەواوی هەبوو. گەورە و بچووکی لیواکە لی مەمنون بوو. دائیمەن بەرامبەر بەم شەخصە عالیە حورمەتکار بوون. ئومێد ئەکەین لە هەر کوێکا ببێ هەر موفەق و بە بەختیاری بژی و ئەم مەحەبەتەی کە دەرحەق بە ئەهالی ئەم لیوایە هەیەتی هەر باقی بمێنێتەوە. ژیان ژمارە 239 1940 تەشریفهێنانی سەعادەتی متەسەڕیفی ئەکرەمیمان. متەسەڕیفی تازەمان جەنابی تۆفیق وهابی بەگ لەگەڵ ڕەفیقەی فازیلەی محتەرەمەیدا شەوی دەیمانگ لە بەغدادەوە بە ڕێگای ئاسن حرەکەتیان فەرموو. لە بەیانیدا گەیشتنە ئێستاسیۆنی کەرکووک و لە تەرەف لاوە پێگەیشتەکانی کوردەوە لە ئێستاسیۆنەکە ئیستیقبال و بە چەپڵە لێدان عەرزی بەخێرهاتنی کرا و لەوێوە لەگەڵ مستەقبیلیندا بۆ ئیستیراحەتێکی چەند دەقیقەیی تەشریفیان بردە نادی مەلەکی کەرکووک و لە دوای ماندوو حەسانەوەیان بە ئۆتۆمبیل ڕووبە سلێمانی حرەکەتیان فەرموو. لە تەرەف ڕئیسی شار و عمومی ئەشراف و ڕوئەسای دەوائیر و ئەکسەری ئەهالی سلێمانی و هەموو مەئمورینەوە قسمێکی هەتا چەمچەماڵ و قسمێکی لە مەرکەزی تەیناڵدا ئیستیقبالیان فەرموو
و عەرزی بەخێرهاتن و بەرامبەر بەم تەشریفهێنانەی دەرەجەی دڵخۆشی و شادمانی ئەهالیەکەیان عەرز کرد. موشار ئیلەیهی لە مەرکەزی تەیناڵدا لە ئۆتۆمبیلەکەی تەشریفیان هێنایە دەرێ. یەکەیە کە دەستی مستەقبیلینی گوشی و لە دوای ختا بە حازڕون ئەم نوتقە جوانە کە بوو بۆ سەبەبی مەسروریەتی هەموو لایەک ئەیفەرموو و فەرمووی موقبیل بەم تەعینەم زۆر مەسرورم، خۆم بە بەختیار ئەزانم چونکە یەگانە ئارەزووی من هەر ئەوە بووە کە فرسەتێکم چنکەوێ خدمەتی وەتەن و میلەتەکەم بکەم. واشکر مۆفەق بووم و تەمەناکەم هاتە جێ و بۆ خدمەتکردنی وەتەن و میلەتەکەم خوا ئەم فرسەتەی پێبەخشیم. ئیتر ئومێد ئەکەم هەموو فەردێکی میلەتەکە بە دڵێکی پاک و جددیەوە معاونەتم بکەن، دەست بدەینە دەستی یەکتری و بۆ پێشکەوتن و بەرزبوونەوەی قەومەکەمان لە ژێر بەیداخی عێراقی خۆشەویستدا تێکۆشین، ببینە کارەکەرێکی بەسوود لەناو ئەم وەتەنە شیرینەدا. زمەتی متەسەڕیفی پێشوو ئەحمەد بەک شایانی تەقدیرە، چونکە بناغی پێشکەوتنی قەومێک ئاسایشێتی و ئەویش بەڕاستی لەلایەنی ئەو زاتە محتەرەمەوە زۆر چاک دامەزراوە. منیش بۆ ئاسایش و هەر لەسەر ئەو ڕێگایە ئەڕۆم و بۆ زانست، سیحات، دەوڵەمەنی، سەنعات و تەعمیر و زەراعەتی مەملەکەتەکە لە داخڵی هێزی بەشەریەتدا تێکۆشم. لە دوای تەوابوونی فەرموودەکەی لەگەڵ ئەو هەموو قەڵەباڵغە زۆرەدا تەشریفیان هێنایە سلێمانی و هەتا ناو شار تاقم ئەهالی لە ڕێدا سەفوەستەی ئیستیقبال و احترام بوون. ژیان ئێمەش دیسانەوە بە ناوی عمومی میلەتی کورد و ئەهالی لیواکەمانەوە عەرزی بەخێرهاتنی ئەکەین و تەمەنە ئەکەین خوای گەورە مەزن و هەموو فرسەتێکی پێبەخشێ و بۆ خدمەتکردنی وڵات و میلەتەکەی مۆفەقی بکات. ژیان ژمارە 239 1940 داخلی مفتیشی ئیداری خۆشەویستمان سەعادەتی کاپتنگاون بە مەئزونیەتی 6 مانگ ڕۆژی شەمەی 3 ئەم مانگە تەشریفی بردەوە بەریتانیا لە تەرەف سەعادەتی متەسەڕیفی ئەکرەمی و ڕوئەسای دەوائیرەوە تەشیع و خواحافیزی لێکرا. لە جێی موشار ئیلەیهی هەتا عەودەت ئەفەرمێتەوە سەعادەتی کاپتان ئەڵبن مفتیشی ئیداری عەمارە تەشریفی هێنایە سلێمانی و مباشرەتی بە ئیشفەرم و عەرزی خواحافیزی سەعادەتی کاپتنگاون و بەخێرهاتنی مفتیشی ئیداری تازەمانەکەین. ژیان ژمارە 238 1930 مفتیشی ئیداری تازەمان سەعادەتی کاپتانگاون. بە مناسبەتی مەئزونیەت و تەشریفبردنی مفتیش سەعادەتی کاپتن لاینەوە هەرچەند مدەتێک سەعادەتی مێجەر لوئێدی مفتیشی ئیداری کەرکووک بە وەکالەت تەماشای ئەم لیوایەشی ئەکرد، بەڵام ئەم جارە سەعادەتی کاپتنگاون کە خاترە و مۆقیعێکی عالی هەیە لەم لیوایەدا بۆ ئەم وەزیفەیە تەعین کرا. ڕۆژی پێنجشەمەی 13 مانگ تەشریفی هێنایە سلێمانی. وەختێک کە حکوومەت ئەم لیوای ئیشغال کردەوە، موشار ئیلەیهی بە سیفەتی قۆماندانێتی لەگەڵ جێشی عێراقیدا تەشریفی هێنایە ئێرە. مدەتێکی زۆر کە قۆماندانی عمومی عەسکەریە بووە و کە سلێمانی لە ئینقیلاب و فەلاکەتێکی گەورەدا بوو زۆر خدمەتی کردین. بە هەموو قووەتیەوە بۆ محافەزەی حیات و ماڵمان و بۆ ئیسلاحی ئەو حاڵەمان سەعی و هیمەتی فەرموو. لە دوایشدا بە سەبەبی شارەزای و خەدەماتی پێشوویەوە بوو بە مفتیشی ئیداری لیواکەمان و مدەتێکی زۆریش لەم وەزیفەیەدا بۆ تەرەقی و تەعلیممان هەوڵیدا. نەتیجە ئیدارێکی باشی لەم لیوایەدا تەنزیم و تەئسیس کرد بە نەوعێک کە ئێستاش ئەهالی مەدیونی شکرانێتین. تەعینی ئەم جارێش بوو بە سەبەبی مەسئولیەتی هەموو ئەهالی و فەرەح و خۆشیێکی خستە دڵی هەموو لایەکەوە. بە ناوی عمومەوە عەرزی بەخێرهاتن و قدومی مبارەکیەکەین، تەمەنای سەعادەت و مۆفەقێتیەکەین. ژیان ژمارە 180 1929 بەیانی ڕەسمی لە بابەت موعاهەدەی تازەوە. مفاویزەکانی عێراق و بریتانیا ئیتیفاقیان کرد لەسەر ئیمزای موعاهەدەیەکی تەعارف و سەداقات کە لەگەڵ عێراق داخل بە عیزبەت الئومەم بوو پەلە ئەکرێ لە تەنفیزیدا و کە هەردوو لا ئیتیفاقیان لەسەر کرد لە عینی وەقت و میعاددا لە بەغداد و لۆندەرە نەشرەکرێ. ئەساساتی موعاهەدەکە ئەمەیە: 1. اعتراف بە ئیستیقلالی تەواوی عێراق و دەرعوهدەکردنی مەسئولیەتی ئیدارەی هەموو شئونی بەتەنها و دەرعوهدەکردنی مەسئولیەتی داخلیە و بەپی تەحالوف بەرامبەر بە اعتیدایەکی خارجی مدافعی. 2. لەغووی موعاهەدات و ئیتیفاقاتی کە لە بینی عێراق و بەریتانیای گەورە کراوە. 3. کە موعاهەدەکە هاتە حەیزی تەنفیزەوە ئاعترافی ساحێبی جەلالەتی مەلیشی بەریتانیا بە تەواوبوونی مەسئولیاتی ئینتیدابیە کە ساحێبی جەلالەتی مەلیشی بەریتانیا دائیر بە عێراق قبوڵی کردبوو لە خۆیەوە تەواو ئەبێ. 4. کێشانەوەی هەموو قوای بەریتانیا لە هەنێدی و مسڵ لە مدەتێکدا کە لە اعتیباری تاریخی تەنفیزی موعاهەدەکەوە لە 5 ساڵ تەجاوز نەکات و بە ئیجاردانی 3 قاعیدەی هەوایی لە غەربی فرات و شەتڵ عەرەبدا لەلایەنی حکوومەتی عێراقەوە بە ساحێبی جەلالەتی بەریتانیا بە شەرتی محافەزەی ئەم قاعیدانە لەلایەنی حرەسی خاصی ساحێبی جەلالەتی مەلیشی عێراقەوە ئیجاب کرێ
بە مەسرەفی خاصی صاحبی جەلالەتی بەریتانیا. 5. مدەتی معاهدە لە اعتیباری دەستکردن بە تەنفیزیەوە 25 ساڵە. بینا لەسەر تەڵەب یەکێ لە فەریقینی متعاقدین دەست ئەکرێ بە مفاوەزە لە بابەت معاهدەیەکی تازەوە بۆ تەمینی مواصلاتی ئەساسی جەوی ئیمپراتۆر. ئەگەر لە مەسئلەیەدا اختلاف حاصل بوو حواڵەی مەجلیسی عیزبەت الئومە مەکرێ. 6. هەر تەرەفە لە متعاقدین لە وڵاتی ئەوی تریانە لە تەرەف ممەسیلێکی دیبلۆماسیەوە تەمسیلەکرێ بەپێی ئوسوڵی ممەسیلینی دووەلی مستەقیلە ئاعتیمادی ئەدرێتێ. ژیان ژمارە 249 حوتی 1930 بواسطة متصرفة بو أهالي سليماني. برقيتكم سين 141 في 9 الجاري. نرجو تبليغ الجواب الآتي إلى حفيظ عبد القادر ورفقائه الموقعين على البرقية الموجهة إلى رئاسة الوزراء. إن المعاهدة تشمل جميع سكان العراق على اختلاف طبقاتهم وتعود منافعها وواجباتها لهم وعليهم جميعا، وبالطبع إن إخواننا الأكراد هم منهم وإليهم. أما الحقوق الممنوحة للأكراد فمحفوظة تماما بحكم القانون الأساسي الذي في واجب الجميع تأييده ورعاية أحكامه. الداخلية. جواب: 1930 بغداد، وزير داخلية. تلغرافي معاليتان بواسطة متصرفة وتبليغ مانكرا. ئێمە تطبیقی قەراری عیزبەت الئومەمان ئەوەیە کە ئەمیش بە تەواوی تەوافق ئەکات بە مادەکانی 109 و 110 لە قانونی ئەساسی عمومی ئەعیان و ئەشرافی سلێمانی. ژیان ژمارە 254 28 حوتی 1930 عمومی ئەشراف و قسمێک عەشایر چوونە تەلەغرافخانە. ڕۆژی 22 حوتی 1930 عمومی ئەشراف و قسمێک عەشایر چوونە تەلەغرافخانە. ڕئیس الوەزەرایان بان کردە سەر تەلەفۆن لە وەکالەتی عمومەوە حەمەی ئاغای عەبدوڕەحمان ئاغا ئەم قسانەی لەگەڵ کرد. فەخامەت مەئاب، لەو معاهدە تازەی کە کراوە ئەو حقوقی عیزبەت الئومەم خستوێتە قەرارە و بە کوردی بەخشیوە تیا دەرج نەکراوە بۆ ئەم خصوصە متعدی دەفعە لە طرف عمومی عەشایر، ئەشراف، توجار، خلاصە هەموو کوردەکانەوە تەلغراف بۆ ذاتی دەوڵەتیتان نووسراوە. مع الأسف هەتاوەکو ئێستا جوابێکی شافیمان و عادلمان وەرنەگرتوێتەوە. انتظارەکەین. جوابی ڕئیس الوزەرا بە تەلەفۆن: منیش وەکو ئێوە کوردم و ئارەزووی سەعادەتی ئەەکەم و بۆ ئەم خصوصە سعی ئەەکەم و لەگەڵ مەندووبی سامیدا لە مزاکەرەداین. هەتا 4 ڕۆژی تر بۆ ئەم خصوصە دێنە سلێمانی و گفتوگۆتان لەگەڵەکەین. ڕئیس الوزەرا. ژیان ژمارە 254 28 حوتی 1930 تەلەغرافی ئەشرافی هەولێر بۆ ئەشرافی سلێمانی. سلێمانی میرزا تۆفیق قەزاز: لە متاڵەباتی حقوقمان سەبات باعیسی نەجاتە، میلەت پشتیوان خۆش لەگەڵمانە. 20 حوتی 1930 عوسمان ئەفەندی زادە، ئەحمەد معروف جیاوگ. جوابی سلێمانی. هەولێر، ئەعیان ئەحمەد بەگو جیاوگ. سەبات ئەبەدیە، پشتیوانی وەتەنپەروەران کەفیلی مۆفەقەتە، بە ناوی سلێمانیەوە تۆفیق قەزاز. ژیان ژمارە 255 31 حوتی 1930 لە چەمچەماڵەوە. سلێمانی گەورەکانی متەزاهرینی کوردان، بۆ بەرزی میلەتمان خۆمان و عەشیرەتمان فیداکارین بۆ سەرکەوتن پشتیوانین. لاوانی کوردی چەمچەماڵ: ڕئیسی بەگزادە محەممەد ئەمین، ڕئیسی هەمەوەند ئەمین. جوابی سلێمانی. چەمچەماڵ ئەمین ئاغا، ئەمینی ڕەشید ئاغا. حەسیاتی بەرز پشتیوانیتان 1000 قات قووەتی داینێ. بژی کورد هەمەوەند، بە ناوی متەزاهرینەوە عەبدولقادر. ژیان ژمارە 254 28 حوتی 1930 لە ئەشرافی سلێمانیەوە بۆ مەندووبی سامی و ڕئیس الوزەرا. 23 حوتی 1930 بەغداد، فەخامەتی مەندووبی سامی عێراق. بەغداد، فەخامەتی ڕئیس الوزەرای عێراق. بۆ معلومات بۆ سەعادەتی متەسەڕیفی ئەکرەمی سلێمانی. بۆ معلومات بۆ سەعادەتی مفتیشی ئیداری سلێمانی. موسوقاً خەبەر وەرگیراوە بە مناسبەتی هاتنی فەخامەتان بۆ کوردستان. مەئمورینی ئەلوێی کوردیە کوردەکان تەزیق و تادی دەکەن بۆ دەسهەڵگرتن لە حقوقیان. ئەگەر مەقسەد لە ئیستیفتایە لەژێر ئەم شەرائیتەدا نەمەعقول و نەمومکینە. تا کوردستان لەژێر تەئسیری نفوزی مەئمورینی ئیدارەی عەرەبدا بێت، ئیستیفتایەکی عادلە و وەتەنپەروەرانە مستەحیلە و لە تاریخی بەشەردا نەبینراوە بۆ ئیستیفتا ئەفکاری حوڕەی میلەتێک تەزیق بکرێت بۆ قبوڵی تەرجیحی ئەسارەتی خۆی بەسەر حوڕیەتدا، مقابل بەم حاڵە بە شیدەتەوە پڕۆتیستۆکەین.
ئەشرافی سلێمانی. ژیان ژمارە 254 28 حوتی 1930. لە تۆفیق قەزازەوە بۆ نیەر ئێست 24 حوتی 1930. لەندەن نیەر ئێست تەلەغراف. ئەو مقالەی ئێوە کە لە خصوص معاهدەی ئینگلتەرە و عێراقەوە نووسی بووتان و ئیهمالی حقوقی کورتان دەرخست بوو، جەهدی غیر ئەندێشانەتان بۆ حیمایی لە تەرەف کوردانەوە بە تەقدیرێکی عەزیم و تەشەکوراتی قەلبی و قبوڵ کرا. ئەم معاملەی بەشەرپەرستانەی ئێوە مزاهرەتێکی جوانی قەزیی محقەی کوردانە. کوردەکان متەئەسیفن لە معاهدەکە چونکە هیچ باسی ئەو حقوقیان نەکراوەتیا کە بە موجیبی ئەوە حکوومەتێکی کورد لەژێر ئینتیدابی حیزبەت الئومەمدا تەشکیل بکرێ. مەئمورینی حکوومەتی عەرەبیە تەهدیدات و تەزیقاتی ئێمە ئەکەن کە دەست لە حقوقی خۆمان هەڵگرین. لوتفەن دائیمەن ئەم حەقیقەتە لە لاپەڕەکانتانە نەشر بکەن. تۆفیق قەزاز. ژیان ژمارە 254 28 حوتی 1930. پرۆغرامی فیرقەی متەزاهرینی کوردان کە لە ڕۆژی 16 حوتی 1930 ئیجراکرێ. 1. ئامال و مەقسەد لە مزاهراتە صرف لە ڕێکی مەشروعەوە تەڵەبی حقوقی معلومەی کوردانە کە وەختی خۆی حیزبەت الئومەم پێی بەخشیوە و قەراری لەسەر دراوە. 2. فیرقەی متەزاهرین بە عمومی مەجبورە تەبعیەتی هەموو قوانین و نیزاماتی حکوومەتی بکات و حد الإمكان مەدان بە حرەکەتێک نەدات کە ببێ بە سەبەبی ئیخلالی ئەمنیەت و ئاسایش. 3. محلی ئیجتیماع لە بەردەمی سەرای حکوومەتی و لە باغی بەلەدێدا ئەبێ. 4. عمومی ئەشرافی مەملەکەت و ڕوئەسای عەشایر و ئەهالی ئەمڕۆ کە مصادفی 16 حوتی 1930 ساعەت لە نوێی عەرەبی لە ناوباخی بەلەدێدا ئیجتیماعەکات. 5. ساحەی جوڵانی فیرقەی متەزاهرین لە بەردەمی سەرای حکوومەتیەوە هەتا بەردەمی مزگەوتی گەورە و لەم مەنتیقە مەحدودەدا ئەبێ. 6. لە ساعەت 9:30 عەرەبیدا فیرقەی متەزاهرین لە حاڵی سکوونەت و ئیعتیدالدا لە محلی ئیجتیماعدا حرەکەت ئەکات و ئەچێتە بەردەمی مزگەوتی گەورە. لەوێدا بە ناوی عمومەوە لە تەرەف ڕەمزی ئەفەندی حاجی فەتاحەوە قۆنفرانسێک ئەدرێت. 7. لە دوای قۆنفرانسەکە لە ساعەتی عەرەبیدا فیرقەی متەزاهرین بڵاو ئەبێتەوە. 8. هەیئەتی ممەسیلەی فیرقەی متەزاهرین ئەم زاتانی لای خوارەوەن: عەبدوڕەحمان ئاغای ئەحمەد پاشا، عیززەت بەجی عوسمان پاشا، حەفیز زادە شێخ قادر ئەفەندی، حەمە ئاغای عەبدوڕەحمان ئاغا، ڕەمزی ئەفەندی حاجی فەتاح، میرزا تۆفیق قەزاز، مەجید ئەفەندی حاجی ڕەسوڵ ئاغا. سلێمانی 16 حوتی 1930. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. تەشریفهێنانی وەلیعەهدی بڵندپایە. تەشریفهێنانی وەلیعەهدی بڵندپایە و مزاهرەتێکی عمومی کورد. ڕۆژی 16 مانگ ئەمیرغازی وەلیعەهدی بڵندپایەی عێراق تەشریفی هێنایە سلێمانی. هەموو ئەهالی لیوای سلێمانی، عولەما، سادات، ئەشراف، تیجار، ڕوئەسای عەشایر، ڕوئەسای دەوائر، مەئمورینی حکوومەت، شاگردانی مەکتەب لە سەعات 2 کوردیەوە چوون بە پیرەوە و لەسەر جادەی دەباخانە لەو چادرانەدا کە لەلایەن بەلەدیەوە هەڵدرابوو حازیر و منتەزیری تەشریفهێنانی بڵندپایان بوون. لە سەعات دەوری 3 کوردیدا تەشریفیان گەیشت. کە گەیشتە نزیک ئەم عەشاماتە لە ئۆتۆمۆبیل تەشریفی هاتە خوارەوە و تەفتیشی حرەسی شەرەف و کەشافەی کرد و لەگەڵ هەموو ئەشراف و ڕوئەسای عەشایر و مەئموریندا مسافەحەی فەرموو. لە دوای ئەمە تەشریفی سواری ئۆتۆمۆبیلی خصوصی بوو، هاتنە ناو شار و لە ماڵی سەعادەتی متەسەڕیفی خۆشەویستمان دابەزی. ئەم میوانە گەورە و خۆشەویستە بە هەموو ئیحتیرامێکەوە قبوڵ و ئیستیقبال کرا. هەر عینی ڕۆژ لەلایەنی ڕوئەسای عەشایر، ئەشراف، تیجار و ئەهالی سلێمانیەوە نمایشێکی غایەت متەنتەن و بە دەبدەبە ئیجراکرا. بەڵێ ئەم نمایشە ڕۆحێکی غایەت بەرز و بەقیمەت بە حیسێکی غایەت عیلمی و مقەدەسەوە ئیجراکرا. نەک هەر عولەما، سادات، ئەشراف، تیجار و ڕوئەسای محتەرەمەی عەشایر، بەڵکە هەموو میلەتی کورد، گەورە و بچووک، منداڵی معسووم لە باوەشدایکیانە لەگەڵ دایکە بەڕەفەت و شەفەقەتەکان، بەڵکە ڕۆحی هەموو مردوانی کورد لە سەمای مەعنەویەت و ڕەحمەتدا ئیشتیراکیان کرد.
بەڵێ ئەوەڵ جار ئەم ئیزدیحامە لە سەعات 9 کوردیدا ڕۆبازار ڕۆیشتن و لە پاش هاگەڕانەوە ناو باخچەی بەلەدیە بەردەمی سەرای حکوومەت. دووبەی داخ کە لە سەرشانی ئومێدی ئیستیقبالی میلەت تەلەبەی مەکتەب هەڵگیرا بوو ئەمانەی لێنووسرا بوو: ڕەوا بێ مەتالیبی کورد، بەرقەرار بێ عەدالەتی عیزبەت الئومەم. لە دەمی هەموو فەردێک بەبێ ئیختیار گۆرانی وەتانی ئەهاتە دەرەوە. ئەم ئیزدیحامە ئەوەندە زۆر بوو ئەتوانین بڵێن بەحرێکی کەر لە شەپۆلی ئەدایەوە. لەبەر زۆری قەڵەباڵغ لە باخچەی بەلەدیەدا جێگا نەبووە. اینجا هەموو چوونە سەر جادەی سابوونکەران و لە بەردەمی چایخانەی حەمە ئاغا و مەکتەبی متەوەسیتەدا ڕاوەستان. لەوێدا جەنابی وەتانی غەیور ڕەمزی ئەفەندی حاجی فەتاح لەسەر سەربانی چایخانەکەی حەمە ئاغا ڕاوەستا و نوتقێکی غایەت قیمەتدار و مهەیەجی خوێندەوە کە هەر حرفێکی شایستەیە بە قەڵەمی زەڕین لە سەحیفەی تەریخ و ئەعماقی بنووسرێت و لە تەڕەف میلەتەوە بە احترامەوە چەپڵە ڕێزان کرا و عینەن لە خوارەوە دەرجی ئەکەین. لە دوای ئەمە جەنابی میرزا تۆفیق دیسان لەسەر عینی سەربان ئیرتیجالی بەرامبەر بە میلەت چەند کەلیمەیەکی شیرینی ئەدا کرد و لە تەرەف هەموو میلەتەوە دەنجی چەپڵە ڕێزان و بژی گوێی ئاسمانی کار کرد و لەلایەنی هەموو میلەتەوە تەوکیل کرا مەتالیبی میلەت بە وەلیعاهدی بڵندپایە عەرز بکات. ئەم نمایشە بە نەوعێکی وا مەدەنی و سکوونەت جەرەیانی کرد کە چارەی هیچ کەسێک غەیری سرور و تەبەسوم، هیچ علامەتی یەئس و تەئەسوور و یا تەهەور مشاهدە نەئەکرا. لە دوای ئەمە لە سەعات 2:30 کوردیدا عولەما، سادات، ئەشراف، تیجار، ڕوئەسای محتەرەمەی عەشایر، ڕوئەسای دەوائیر چوونە دەوڵەتخانەی سەعادەتی متەسەڕیفی خۆشەویست و لەوێدا زیارەتی میوانی عەزیز و بڵندپایە کرا. لەوێدا لەسەر تەکلیفی میلەت وەکیلی محتەرەم جەنابی میرزا تۆفیق هەڵسا پیان لە پاژەوەی کە بەناوی هەموو میلەتەوە عەرزی بەخێرهاتنی وەلیعاهدی خۆشەویستی کرد، مەتالیبی میلەتی بەم تەرحا کە لە خوارەوە ئەینووسین بە عەرزی گەیاند. جملە لە تەرەف مدیری تەحریرات جەنابی جەلال سایب ئەفەندیەوە بە عەرەبی تەرجومە و بە عەرز گەیەنرا. وەلیعاهدی خۆشەویست زۆر چاک لە هەموو جملەیەکی گەیشت و بە دیقەت گوێ ڕاگرت. لە دوای تەوابوون متاڵەبەتەکە کە عیبارەت بوو لە مەزبەتەیەکی عمومی لەلایەن خەتیبی محتەرەمەوە تەقدیمی سمووی وەلیعاهد کرا. تەرجمە و جوابی سمووی وەلیعاهدیش بە واسیتەی ڕئیسی بەلەدیەوە بە میلەت گەیەنرا کە زادی بڵندپایەیان وعدی فەرموو ئەم مەتالیبی میلەتە بە عەرزی عەتەبەی ملوکانی بگێنێ و بەم تادا مزاهراتەکە هەتا ئێوارێ درەنگ دەوامی کرد. لە دوای ئێوارێ خەڵقەکە بڵاو بوونەوە. ژیان ژمارە 252 21/7/1930. نوتقی محتەرەم ڕەمزی ئەفەندی. ئەی کوردینە، هەروەکو قەتعیەتی ریاضیە سابیتە ئیتر هەموو قەومێک بە لیسان، ئەدەبیات، تەریخ، عنعنات، عرف و عادەتی خۆی تەرەقی ئەکات و ئەم عەسری بیستەمینی مەدەنیەتە عەسرێکی میلیەتە. محیط و حاڵاتی عمومی هیچ قەومێک نەبووە بە سائیقی تەرەقی و ئیعتیلا بۆ قەومێکی تر، بالعکس بووە بە سەبەبی فەلاکەت و ئیزمیحلالی. لە پاش حربی عمومی تاریخ و خەریتەی عالم بۆ ئەم مدعایە شاهیدێکی عادلە. هەموو زەریفی ئەزانین قەومی کورد ئایا لە ئەسنای حربی عمومیدا و ئایا لە پاشدا گەلێ فرسەتی قیمەتداری دەستکەوت. مع الأسف لە هیچیان ئیسیفادەمان نەکرد. لە هەموو دەورێکدا ئەم فرسەتە باشانە یەکەیەکە بوون بە سەبەبی فەلاکەت و ئیدبارمان. مەسئلە ئەهەمیەتی کەسب کرد. لازمە ئەسبابی تەحلیل و تەحەڕی بکەین و برینەکانی ئیجتیماعیمان دەرمان و سارێش بکەین. لە نەتیجەی ئەم تەحەڕیاتەدا دوو عیلە لە خۆمانە ئەبینین. یەکێکیان لەناو ئەفرادا نیفاقی دائیمی و بێمەحەبەتی، دووهەمیان بۆ ئیحقاقی حەق و تەرویجی ئامال و مەتالیبی عمومیە مراجعەت بە عەقڵ و فکر نەکردن. بێت و لاپەڕەکانی تاریخی ئەقوام هەڵبدەینەوە، لە هەموو ئەخوامی منقەڕیزدا ئەم دوو عیلەتە مشتەرەکە ئەبینین کە بووە بە سەبەبی فەلاکەت و ئینقرازیات. ئەی کوردینە، لەم حاڵەشدا نابێ ئێمە مەیئوز ببین چونکە ئیسلامین. پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمیەتی ئەلیەئس کوفرٌ، یەئس کوفرە، عەتاڵەت تەولید ئەکات و نەتیجەی عەتاڵەتیش کردنە فەلاکەتە. میلەتێک ساحێبی مەتانەتی ئەخلاقیە بێ بە عەقڵ و تەدبیری جوالیەوە لە فەلاکەت دەرسی عیبرەت و ئینتیباه وەرەگرێ و فەلاکەتەکە ئەکات بە سائیقی تەیەقوز و ئیعتیلا بۆ خۆی. کەوابوو لازمە لە پێش هەموو شتێکدا لەناو خۆمانە نیفاقەکە هەڵگرین و لە جێگای ئەم کەلیمە مەشئومە تۆوی مەحەبەت و ئیتیفاق بچێنین. زۆر شکر ئەمڕۆ ئەسەری خێری ئەم ئیتیفاقە لە میلەتەکەماندا ئەبینین. گەورە و بچووک، داخل و خارج بۆ حقوقی مکتەسەبە و مەشروعەمان لە دائیرەی عەقڵ و قانون، منطق و فکردا متاڵەبە و مدافعە ئەکەن و هەوڵەدەن و لازمە لەمە و دواش لە هەموو ئیشێکمانە حەق و حەقیقات بکەین بە پشتیوان و ڕەهبەرمان. اینجا بینە سەر مەوزوعی ئەم ئیجتیماع و مزاهرەیە.
معلومتانە حکوومەتی عێراق لەگەڵ حکوومەتی بەریتانیا معاهدەیەکی تازەی کرد. حقوقی ئێمە لە مادە 34 قەراری مەجلیسی عالی حیزبەت الئومەم و مادە 3 معاهدەی 1922 مادە 109 و 110 قانونی ئەساسی حکوومەتی عێراقیە تەزبیت کرابوو وەکە لە تەرەف حکوومەتی فەخیمەی بەریتانیا و جەلالەتی مەلیک و ڕئیسی حکوومەتی عێراقیەوە ڕەسمەن تەئید و اعترافی پێکراوە. مع الأسف هێشتا ئەسیری دۆسیە و کاغەزە و لە شکلی ئەنقادا ماوەتەوە و حتا لەم معاهدە تازەیەشدا کە یەک دەفعە مناسەباتی ئینگلیز و عێراق قەتعیەتی کەسب کردووە و ئینتیداب نهایەتی هاتووە، دیسانەوە خراوەتە گۆشەی نسیانەوە. معاهدەکە وەکو فەلاکەتێکی تاکە مەزهور ومێدی ئیستیقبالی مەحو کردوینەتەوە. لەبەر ئەمە غای مزاهرەکە احتیجاجێکە بۆ مەطالیب و حقوقی مەشروعە و مەشروعەمان. لازمە گەورە و بچووک هەموو کوردێک دەست بدەینە دەستی یەکتری و لەم ڕۆژە تاریخیە ئیستیفادە بکەن. ئەمڕۆ قەومی کورد بە وجودی ملاقاتی وەلیعهدی عێراق مەسرور و شادانن بۆ عەرزی بەخێرهاتن و مەطالیبی حقوقیە لە تەرەف عمومەوە کۆمەڵێک هەڵبژێراون. ئەم کۆمەڵە هەیئەتی عمومیە تەمسیلەکەن بە پشتیوانی ئێوەوە موەفەق ئەبن. لازمە لە تەرەف کۆمەڵەوە سەعی و لە تەرەف ئێوە مزاهرەت و قووەت. ئیتر حەق ڕەفیقمانە، بژی قەراری مەجلیسی حیزبەت الئومەم، بژی مەطالیبی قەومی کورد و مختاریەتی ئیدارە، بژی مەلیکی عەرەب و کوردان کە مەلیک فەیسەڵی ئەوەلە، بژی حکوومەتی فەخیمەی بەریتانیا. ژیان ژمارە 252 21/1930. مطالباتی میلەتی کورد بە واسیتەی میرزا تۆفیق قەزازەوە. مطالباتی عمومی میلەتی کورد کە بە واسیتەی میرزا تۆفیق قەزازەوە تەقدیمی صاحب السمو وەلیعهدی خۆشەویستی عێراق کراوە. لە پێشەوە بە ناوی هەموو کوردانەوە عەرزی بەخێر هاتنتانەکەین و خۆمان بە بەختیارە زانین کە لەم فرسەتەدا تەشریفتان هێناوەتە لیواکەمان. کوردەواری کە لە هەموو وەختێکدا بە ئیرتیباتێکی مەتین و سەمیمەوە مەربوطی عەرشی بەرزی عێراقا خۆی بە شەرەف ئەزانێ کە مەعروزاتی ئاتیە بخاتە بەر نەزەری صاحب سموتان. معلومی صاحب سموتانە کە لەم چەندانەدا مناسەباتی داخلی و خارجی حکوومەتی صاحب جەلالەت مەلیک فەیسەڵی ئەوەل لەگەڵ حکوومەتی بەریتانیادا ڕەبتی معاهدەیە کراوە کە موافقی ئەم معاهدەیە ئینتیداب مڵغاو تەنها حکوومەتی عێراق مەسئولی ئیداری داخلی ئەبێت. لەم مناسەبەتەدا ئەمانەوە بیهێنینەوە خاتر کە وەختێ لوژنەی ئیستیفتای حیزبەت الئومەم و حەلی ویلایەتی موسڵ هاتە عێراق لە تەقریرەکەیدا وهای تەوسیە کردووە ئەگەر کوردستانی جنوبی ڕەبتی عێراق بکرێت لازمە بۆ محافظەی مەوجودیەتی میلیە عنعنە زمان و حیزبەت الئومەم و مادە 109 و 110 قانونی ئەساسی عێراقدا تەئید و تەزبیت کراوە. حاڵی حاضر موافقی معاهدەی تازە ئینتیدابی بەریتانیا ڕەفع و لە سەرێکی تریشەوە لە بنودی معاهدەدا حقوقی مەشروعە و مؤەیەدەی کورد کە عیبارەتە لە مختاریەتی ئیدارەکەی و اعترافی پێنەکراوە کوردەواری بە عمومی ئەم معاملەیە بە تەجاوزێکی سەریحی ئەزانن. بۆ حقوقی معتەرەفیان بە یەک دڵ و یەک ئاواز مەطالیبی خۆیان کە عیبارەتە لە مختاریەتی ئیدارە بۆ کوردستانی عێراق یعنی لیوای کەرکووک، هەولێر، سلێمانی، ئەغزیەی شیمالی مووسڵ و قیسمی سەرووی لیوای سیروان ئیدعا و عەرزی صاحب سموتانی ئەکات کە بۆ تەطبیقێکی سەریعی حەواڵەی سوڵتاتی عولیای بفەرموون. ژیان ژمارە 252 21/1930. ڕووداوەکانی کورد. زۆر بەداخەوە نامەکانی سلێمانیم بە وردی خوێندەوە. چەندم حەز ئەکرد لە وشەکانی بەڕێوەبەری ڕۆژنامەکە تێنەپەڕم. وەکو لی تێگەیشتم ئەم نامانە ئازارم ئەدەن و هەموو عێراقیەکی دڵسۆز کە سوور بێ لەسەر قازانجی وڵاتەکەی و لە پێناوی یەکێتی و سەربەخۆیدا گیانبازی بکە کاتێ ببینێ کوردەکان لەم هەلومەرجە سەختەدا کە وڵاتی پێدا ئەڕوا بۆ ئەوەی مافەکانی بە خۆپشاندان و ئاژاوە بسێنێ دوور نییە بە هاندانی بێگانەیان کەسانی نەفز نزم بوو بێ بۆ قازانجی تایبەتی خۆیان زوڵم لەگەلەکەیانەکەن. نمونەی ئەمان زۆر و ڕۆژگار کەسایەتیەکانیمان بۆ دەرەخا. لەوەتەی ئەم نامانە بڵاو بوونەتەوە چاودێریم ئەکرد بزانم کاریگەریان چۆنە. گەیشتمە چەند ئەنجامێکی تاڵ. لێرەدا هەندێکیان ئەنووسم. 1. کەرکووکیەکان ئینزاری کورد ئەکەن سەبارەت بۆ شتانی لە خواستەکانیاندا هاتووە کە خراونەتە بەرچاوی خاوەنشکۆی شاهانە ئەمیرغازی مەزن لەلایەن میرزا تۆفیقەوە کە کەرکووک لەناو ئەو کوردستانی عێراقیدا کە ئینگلیز بۆی سەلماندوون بەویستی خۆیان بەڕێوەی بەرن یا ئیداری مختاریات. 2. کەرکووکیەکان بە هیچ جۆرێدان بە کوردانانێن چونکە ڕێچەڵەکیان بۆ دنیا ئاشکرایە بەڵکو هەموو بڕیاریان داوە لەگەڵ برا عەرەبەکانیان بژین و هیچ پەیوەندی و پەیوەستیەکیان بە کوردەوە نییە. 3. کەرکووکیەکان داوا لە کورد ئەکەن ناوی کەرکووک و کەرکووکیەکان بە هیچ جۆرێ لەگەڵ داواکانی خۆیاندا باز نەکەن
چونکە هەرگیز لە پلەیەکدا نەبوون دەستی بێگانە بتوانێت تۆی ناکۆچی و نیفاقیان لە ناودا بچێنێ. 4. کەرکووکیەکان ئامادەن سەرماڵ لەسەر یەکێتی عێراق دابنێن. بژی عێراق و بژی ئەوەی لە پێناوی یەکێتی عێراقدا هەوڵ ئەدا بمرێ و بڕوخێ ئەوەی هەوڵی تەفرەقە و نیفاق ئەدا. کەرکووک، حەسەن سووداد، ئەلجیهاد، عین 224 16/1930. کەرکووک لەسەر مراجعاتی متەمادی کوردانی سلێمانی و کەرکووک و هەولێر فەخامەتی وەکیلی مەندووبی سامی و وەکیلی ڕئیس الوزەرای عێراق ڕۆژی جومعە 8/1930 لە بەغدادەوە تەشریفیان هێنایە کەرکووک. لە عینی ڕۆژدا لە قشڵەدا عمومی ئەشراف و ئایانی کەرکووک و ڕوئەسا گەورەکانی ئەو لیوایە کە هەموو کوردن کۆیان کردەوە. لە دوای بەستنی کۆمەڵەکە ڕئیس الوزەرا هەڵسا ئەو بەیانی کە هەموو کوردی خوێندوێتیە و لە پێشا نەشر کرابوو کە گوایە حکوومەتی عێراق قەراری داوە بۆ کوردەکان مقرراتی حیزبەت الئومەم تەطبیق بکات، خوێندیە و لە عەقەبی ئەوەوە فەخامەتی مەندووبی سامیش هەڵسا و نوتقێکی خوێندەوە و تأکیدی بەیانەکەی حکوومەتی عێراقی کرد، فەرمووی ئێمەش لەگەڵ عێراقا متحیدین بۆ تەطبیقی مقرراتی حیزبەت الئومەم. لە دوای ئەمانە عەبدوڵڵا سافی ئەفەندی یعقوبی هەڵسا و گوتی لەم بەیاناتە زۆر متەشەکرین، زاتەن ئەم لیوایە عیبارەتە لە تورک و عەرەب، یعنی نفوسەکەی 100,000 لەم دوو عنسوڕێ و ئێمە عێراقین لە وەحدەتی عێراق جیا نابینەوە. مستەفا ئەفەندی برایشی عینەن تەئیدی قسەکەی کاچی کردەوە، بەڵام ئیتر لە حازرون و لەو هەموو قەڵەباڵغا غەیری فارزاغای بەیاتی نەبێ کە پیاوێکی عەرەبە و شێخ محەممەد حەبیب ئەفەندی تاڵەبانی نەبێ کە چونکە قازی و مەئمورە و مەجبورە کەسێکی تر تەئیدی نەکردنەوە. حتا چونکە قسەکانی عەبدوڵڵا سافی ئەفەندی هەمووی عیبارەت بوو لە بەیاناتێکی غەیری حەقیقی و بە ئاشکرا مەوجودێتێکی ئەکسەری کوردی پەنهان کرد. وەتەنپەروەر و جوانمەردی غەیوری کورد محەممەد بەگی جاف مەندووبی پێشووی کەرکووک هەڵسایە سەرپێ و بە هیممەتێکی مەردانە و بە دەنجێکی بەرز فەرمووی لیوای کەرکووک ئەکسەریەتی عەزیمەی کوردن، یعنی لە 150,000 نفوس 120,000 کوردێکی خاڵیسا. اینجا ئەگەر بە زیادەوە حسابی بکەین ئەوی تری اینجا تورک و عەرەبن و ئەم قسەی منیش معلوم و ئاشکرایە و فەرمووی بەندە کە لێرەدا تەمسیلی عەشیرەتێکی زۆر گەورەی وەکو جاف ئەکەم، غەیری ئەمێش ڕوئەسای داودا، زەنگەنا، جەباری، شوان و سائیرە ڕوئەسای کوردان کە لەم مەجلیسەدا حازرن بەندەیان تەوکیل کردووە کە بە ناوی عموم و عەرزتان بکەم کە ئەم کوردانە بە یەک وجود و یەک زبان داوای تەطبیقی مقرراتی حیزبەت الئومەم ئەکەن. ئەمە حەقمانە و ئەم حەقەمان ئەوێ و هەتا ئاخری تەعقیبی ئەکەین. لە دوای ئەمە عەبدوڵڵا سافی بەگ متەهەویرانە کە خلافی ئاداب و ئیجتیماعیات بوو هەڵسا گوتی ئەم زاتە بە ناوی کێوە قسە ئەکات، ئەم جافانە ئایدی سلێمانیان، هەمووی 2 ساڵە ڕەبتی کەرکووک کراوە، با بچێتە سلێمانی داوای حەقی خۆی بکات. لەسەر ئەوە محەممەد جافیش هەڵسا و جوابی دایەوە من بە ناوی 150,000 جافەوە قسە ئەکەم، من کوردم، کورد ئەژیم و بە کوردی ئەمرم، ئەم مەملەکەتە کووردە، لەبەر ئەوە هەموو کوردێک حەقی هەیە لە مەملەکەتی کورداندا تەڵەبی حقوقی میلەتی وەتەنەکەی بکات. حەقیقەتەن خوێنی کوردایەتی بە ئاشکرا لە دەمارەکانیان جەوەلانی ئەکرد. لەو ئەسنایەدا جەعفەر پاشا هەڵسا و ڕووی کردە محەممەد جاف گوتی بە شەرەفی حکوومەت و خۆم تەمینت ئەکەم کە بە تەواوی مقرراتی حیزبەت الئومەمتان بۆ تەطبیقەکەیە، ئەم لیوایەش ئیستیفادەی لێ ئەکات. محەممەد جافیش لە جوابا گوتی ساباشە تەشەکورتانەکەم. لەو ئەسنایەدا سید ئەحمەد ئەفەندی خانەقا و سید محەممەد ئەفەندی جەباری و سائیری ڕوئەسای محتەرەمەکانی کورد علەنەن هەڵسان تەئیدی محەممەد بەگی جاف و حقوقی کوردیان داوا کردەوە. بەم نەوعا مناقەشەکە دوایی هاتوو کۆمەڵەکە بڵاوبوونەوە. ژیان ژمارە 257 چواردەی 8/1930. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بە درۆخستنەوە بروسکەیەک لە توسخورماتوەوە، ڕۆژنامەکانی ئەلجیهاد ئەلبیلاد. ئەو بەیاناتەی لەلایەن فەخامەتی سەروەزیران و مەندووبی سامیەوە دەربارەی مەسەلەی کورد لە کەرکووک دراوە ئەوەیە کە بەگشتی ئەمانەوێ لەسەری موافقین و پشتیوانی ئەکەین و دەست ئەگرین بە عەرشی مەلیکی خۆشەویستمانەوە. ڕئیسی عەشیرەتی بەیات حارس
ڕئیسی داودا ڕەفعات، ئەلجیهاد عین 266 8 1930. ملاحظية المطبوعات. وەفدی وەزاری ڕۆژی 8 1930 گەیشتە کەرکووک، لە فڕۆکەخانە پێشوازی کران. ئەشرافی لیوا و جەها و زوعەما سەعادەی بەیانی بانکران بۆ دیوانی متەسەڕیفیات. بەیانەکە خوێندرایەوە و ڕستە بەڕستەی کرا بە کوردی. وەفدەکە ڕوو ئەکاتە سلێمانی. ئەهالی بە ئیرتیاح و ئیبتیهاجی تەواوەوە پێشوازیان کردن. زۆر بە گەرمی و دڵسۆزی بەسرانەوەی خۆیان بە عەرشی خاوەنشکۆوە دەربڕی. ئەلجیهاد عین 227 دەی 1930. زیارەتی هەولێر. ڕۆژی شەممە 9 1930 لە کەرکووکەوە تەشریفیان بردە هەولێر. لەوێژ لە سەعادەی ئینگلیزیدا لەسەرا لە مەقامی متەسەڕیفیدا ئەشراف و ڕوئەسای عەشایرەکان کۆبوونەوە. لە دوای کۆبوونەوە ڕئیس الوزەرا ئەو بەیاناتی کە لە کەرکووکیش خوێندبیەوە بەیان و خوێندیەوە و فەخامەتی مەندووبی سامیش هەڵسا و نوتقێکی خوێندەوە و بەیاناتەکەی ڕئیس الوزەرای تەئید کردەوە. لە دوای ئەمانە جەنابی ئەحمەد ئەفەندی عەیان و وەتەنپەروەری غەیوری کورد هەڵسا فەرمووی لە پێش ئەمەدا قسە بکەین ئیجاب ئەکات ڕوئەسای عەشایر فکری خۆیان بەیان بکەن، چونکە ئەوانیش مەزبەتەیان تەقدیم کردووە. مەندووبی سامی فەرمووی باشە. لەسەر ئەوە ڕوئەساکان گوتیان بە عمومی جەنابی خزربەگی ئەحمەد پاشا لە ڕوئەسای دزەییمان کردووە بەوە چیل. ممائلەیهی هەڵسا گوتی ئێمە هەموو عەشایر متتەفقان تەئیدی مەطالیبی ئەهالی سلێمانیەکەین. ئێمە لەگەڵ سلێمانیدا ئەژین و ئەمرین یەکێکین. ئیستیرحام ئەکەین ئەم سێلی وایە کەرکووک، سلێمانی، هەولێر نابێ لە یەک جیا بکرێنەوە. هەرچی بە سلێمانی بدرێ ئەبێ ئێمەش ئیستیفادەی لێ بکەین. لە دوای ئەمە جەنابی عەیان ئەحمەد بەگ هەڵسا فەرمووی ئێمە کوردین و حقوقی خۆمان ئەوێ. بەندە چەند ساڵە لە خدمەتی حکومەتام و تێگەیشتوم کە کورد بە عمومی لەسەر حقوقی خۆی ئیسرار ئەکات و ئەم حەقا بە قەراری حیزبەت الئومەم دامەزراوە پێویستە بماندرێتێ. و لەسەر اعتراض و تەئسیری جەعفەر پاشا خیتابەن بە جەعفەر پاشا گوتی پاشا تۆ بۆ عەرەبەکان 2 پەنجەت دانا، ئێمەش حەقی خۆمانە لەڕێی ئەم حەقە میلێمانە ڕۆحی خۆمان فیداکەین. کەس حەقی عیتابی نییە و قەراری حیزبەت الئومەم ئەوەیە لوغەتی کوردی ڕسمی بێ، ئێمەش بۆم حەقا مصرین. و لە پاژەم گفتوگویانە ئیسماعیل بەگی ڕەواندوزی هەڵسا گوتی پاشا ئێمە لەم قسە پرۆپوچانە تێر بووین، بەحسی مستەقبەلەکەین. مستەقبەل هەم سبحەینێ هەم 10 ساڵی تر و تا ئاخری هەر مستەقبەلە. ئێمە حالەن تەطبیقی قەراری حیزبەت الئومەممان ئەوێ و فەورەن ئەبێ لیوای دووەک تەشکیل بکرێ. میلەت بە ئارەزویەکی قەتعی ئەم تەڵەبە ئەکات. لە پاشا معروف بەگجیاوەک هەڵسا گوتی و ئەزانی جەنابی فەخامەت بە بۆ چیری موعتەمیدی سامی موساعدە ئەفەرمێ دوو قسە بکەم، بەندە عەرزێک و سوئالێکم هەیە. ئەو بەیانی جەعفەر پاشا خوێندیەوە دووشتی تێگەیشتم. یەک تەڵەبی وەحدەتی عێراقی کورد و عەرەب. 2 عدم ئیمکانی تەئیدی حقوقی کوردان بە مادەیەکی خاص لە معاهەدا. لە پێش جوابدانما جەنابی مەندووبی سامی فەرمووی بەعزێ مەحافیل وازان ئەکەن کە ئێمە تەشویقی بەعزێ کەس ئەکەین و ئەگەر کەسێکی وا ببێ و بێتە دارولئیعتیماد و لە دوایدا لە خۆیەوە قسەیکی وای کردبێ ڕەدیەکەینەوە. ئێمە لەگەڵ حکوومەتی عێراق یەکین. بەندە لەسەر ئەم فەرمودەی ئەڵێم ئەبێ فەخامەت پەناه و جەعفەر پاشا چاک بزانن بەندە کوردم. هەموو کوردێکیش وەکو من تابعی هیچ تەئسیرێ نییە. میلەتی کورد بە سایقی ویزدانی قسە و ئیدعای حقوقیەکات. بەڵێ زۆر دەفعا بەعزێ کەس و بەعزێ لە گەورەکان کە ئێستا لە مەواقعی گەورەدان تەئەدوب ئەکەم لەم مەجلیسەدا ناویان بێنم ڕوبەڕوو بە منیان ئەگوت ئێوە بە پەنجەی ئەجنەبی ئەم تەڵەبە ئەکەن. مەندووبی سامی پرسی ئەجنەبی چییە؟ ئەجنەبی یعنی ئێوە ئینگلیز. و دلیلم ئەوەیە کە پارساڵ ئەم جەمال بابانە کە دانیشتووە کە وەزیرە بە مەزبەتە داوای حقوقی میلی کردبوو، دیسان بەم تەرحا ئیتیهامیانە کرد. بینەوە سەر حقوقمان. جەنابی فەخامەت بەها بۆچیلی مەندووبی سامی چاک ئەیزانێ کە حکوومەتی بەریتانیا بە شەرەفی خۆی تەعهودی کردبوو کە مقەرەراتی حیزبەت الئومەم تەطبیق بکات. ئێستا هەموو کوردێک منتەزیر و ئەمینە کە حکوومەتی بەریتانیا تەعهودی خۆی دێنێتە جێ. زۆر ئارەزوو ئەکرا کە جەعفەر پاشا لە باتی ئەو کاغەزەی لە جانتاکەی دەری ئەهێنێ مقەرەراتی حیزبەت الئومەمی لەگەڵ خۆی بهێنایە و عەلەنەن بیخوێندایەوە کە هەموو کەسێ تێبگەشتایە. مع ما فيه بەندە بە نەزەرێکی حقوقی خوێندومەتەوە. جەمال بابان و جەعفەر پاشاش چاک ئەیزانن کە من حقوقیم. لەسەر ئەمە جەعفەر پاشا و مەندووبی سامی و مفەتیشی ئیداری دەستیان کرد بە سرکە سرک و مفەتیشی ئیداری چوە دەرەوە. مقەرەراتی حیزبەت الئومەم چییە؟ 1 ئەبێ مەئمورەکانی کوردستان لە عونسوری کوردی بن. 2 لوغەتی کوردی ڕسمی بێ. لەم ئەسنایەدا مفەتیشی ئیداری گەڕایەوە و لە ناوفایلێکیان مقەرەراتی حیزبەت الئومەمی تەسلیمی مەندووبی سامی کرد.
ئەویش فەرمووی ئەمەیە مقارڕاتی حیزبەت الئومەم. ملاحەزە: لە پێش ئەمەدا جەعفەر پاشا موسیڕەن ئەیگوت ناڵێ مەئمورەکانی کورد لە عونسوری کورد بن، ئاڵێ هەر کوردی بزانن. مەندووبی سامی خوێندیەوە و تەرجومە کرا و معلوم بوو کە مادەکە ئەڵێ مەئمورەکان لە عونسوری کورد بن. لەسەر ئەوە ئەحمەد ئەفەندی هەڵسا فەرمووی ئەمە تەویل و تەفسیر قوبوڵ ناکات چونکە سەریحە و معلومە. لەو وەختەدا جەعفەر پاشا نەختێک شڵەژا و مەوزوعیان گۆڕی. فەقەت جیاوەک دەوامی کرد گوتی بە مەندووبی سامی: وا ئەزانم فەقەرەی ئەخیری قەراری حیزبەت الئومەم ئەڵێ ئەگەر تەبدیلێک لە حکوومەتی عێراقا بوو بێ حکمێکی ذاتی بە جۆرەی ڕەغایی بیان بدرێ بە کوردەکان. مەندووبی سامی فەرمووی دوێنێ ئەم قسەیەم لە کەرکووکیش بیست، مادەیەکی وانییە. جیاوەک جوابی دایەوە: لە نیهایەتی لائحەی هەیئەتی حیزبەت الئومەم لە سەتری ئەخیریا ئەم مادەیە مەوجودە. بەندە تەدقیقم کردووە و مەنزوری عالیشت بووە. مەندووبی سامی: بەڵێ، ئەم لایحەیە لە تەڕەف حیزبەت الئومەمەوە تەصدیق کراوە و بڵاوکراوەتەوە، شکلی قەراری وەرگرتووە. لە دوای ئەمانە جیاوەک هاتەوە سەر ئەسڵی مەوزوع و گوتی وەکو عەرزم کردن بەیاناتەکەی جەعفەر پاشا دووشتی تایە: یەک، ئیتیحادی کورد و عەرەب. جەعفەر پاشا چاچی ئەزانێ ئێمە لەگەڵ عەرەبا مومکین نییە بە سوورەتی تەوحید. جیاوەک پەنجەکانی خستە ناو یەکتر و گوتی بەم سوورەتە بژین، فقط بە سوورەتێکی. ئەم جارە پەنجەکانی جووت کرد گوتی قابیلە بەم نەوعە وەکو ئاوستریا و مەجەرستان بژین. هەموو کەسێک ئەمەی ئیدراک کردووە و میلەت لە حاڵەتی ئینتیبادایە. لە پاش ئەمە جەریدەکانی بەغداد هاوار ئەکەن ئێمە عەرەبین و حکوومەتمان عەرەبە، ئەبێ کوردەکان وەکو ئەرمەنیەکان لێ بکەین، ئیتر مومکین نییە پێکەوە بشین. لەسەر ئەمە جەعفەر پاشا بە تەهورەوە گوتی من قسەت نادەمێ و حەقت نییە ناوی عەرەب بێنی. جیاوەک: پاشا من قسەم لە مەندووبی سامی سندووە، بەندەش بەقەدەر تۆ عەرەبەکان تەقدیزەکەم، فقط کوردم و کورد حەقی خۆی ئەوێ. وا دیارە ئەم جەرا ئیدانە بە ڕەزای حکوومەت ئەنووسن و ئیلا ئەبوایە تەعتیل بکرانایە. بێنەوە سەر مادەی دووەم. تەناقوزێکی زاهری لەو قسەی جەعفەر پاشادا هەیە، چونکە لە جیهەتێکەوە ئەڵێ بۆم حقوقا مغایری ئوسوڵە مادەیەک داغڵی موعاهەدەکە بکرێ، بەندە ئەڵێم بە نەزەرێکی حقوقی ممکنە مادەیەک داغڵی موعاهەدەکە بکرێت کە ئەو مادەیە بە قانونێکی خاص حقوقی کوردەکان تەمین بکات. لەمەدا مانع چییە؟ خلاصە هەموو کوردێک منتەزیری تەطبیقی مقارڕاتی حیزبەت الئومەمە. بەم نەوعا ختامی بەیاناتی جیاوەک هات. حاضرون بە عمومی بێ ئیستیسنا فەرمودەی جیاوەکیان تەئید کردەوە و مەجلیسەکە دوایی هاتوو بڵاوبوونەوە. ژیان ژمارە 257 چواردەی هەشتی 1930. زەین العابدین مەحموود خەڵکی هەولێر. هەندێک کەس لایەن وایە ئەهالی هەولێر داوای مەسەلەی کوردەکەن، بەڵام ڕاستیەکەی ئەوەیە خۆیان بە بەشێ لە مەسەلەی کوردانانێن، چونکە دڵنیان لە ئەنجامی ئەم جوڵانەوەیەی کارەساتی بەدوادا دێ و نمونەیەکە بۆ قسە بەناوبانگەکەی فێرەقونتە سود ئەلجیهاد عین 266 1930. تەشریفێنانی فەخامەتی مەندووبی سامی و ڕئیس الوزەرای عێراق. موافقی تەلەغرافەیە کە ڕەسمەن بۆ مەقامی متەسەڕیفی هاتووە ڕۆژی 1930 کە تەسادوفی ئەم شەمەیە ئەکات فەخامەتی مەندووبی سامی و ڕئیس الوزەرای عێراق تەشریف ئەهێننە سلێمانی. ژیان ژمارە 256 7 ئاغۆستۆسی 1930. بەیاننامە: ئەی میلەتی کورد، بە دقەتەوە جۆ بگرن، ویزدانی میلی ڕۆحی پێشینان و پاشینان خطابتان ئەگاتێ داوای تێکۆشین و تێهەڵچوونتان لێکات. ئەی کورد، لەم عەسری میلەت و ئازادیەدا، لەم عەسری نور و سەربەستێدا تەنها هەر کورد بێچارە زەلیل و بێبەژماوەتەوە. وەتەنی کورد وەک ماڵی مناڵی ناباڵغ بەسەر بێگانەدا دابەش کراوە. معلومی هاوخوێنە خۆشەویستەکانمانە لەم چەندانەدا موعاهەدەیەک لە بینی حکوومەتی بەریتانیا و عێراقدا بەسراوە، هەرچەندە موافقی مقارڕاتی حیزبەت الئومەم و سائیری وعودی بینە دووەلی ئەبوایە مەسئلەی کوردستان بخرایەتە ئەوەل بەندی ئەم موعاهەدەیە. فقط بە کەماڵی تەئەسوف و تەعەجوبەوە ئەبینین کە ئەمە هاتووە کە لەو حاڵەدا لازمە حیزبەت الئومەم لە خصوص کوردەکانەوە حرفیان تەطبیق بکرێ. بیناءن عەلەیهی ئێمە بە پشتیوانی ئێوە هەتا ئێستا بە وەسائلی مختەلیفە بۆ محافەزەی حقوقی کورد لە جود و مراجعات غافڵ نەبووین، هەتا ئاخر نەفەس دەوامەکەین. هەدەف و غایی تەشکیلی حکوومەتێکی کوردیە لەژێر نەزارەتی حیزبەت الئومەمدا. بۆ مەشروعیەتی ئەم تەلەبە دوو دەلیلی غەیرە قابلی ڕەدمان بەدەستەوەیە. یەک، قەراری حیزبەت الئومەم سەراحەتەن ئەڵێ وەختێک کە ئینتیداب نهایەتی هات ئەبێ بۆ کوردەکان موافقی ڕەغائیبی خۆیان حکوومەتێکیان بۆ تەشکیل بکرێ. دوو، بەیانێکی ڕسمی مشتەرەک کە لە ڕۆژی 24 کانونی ئەوەلی 1922دا لە تەرەف حکوومەتی بەریتانیا و عێراقەوە نەشر کراوە، ئەم بەیانە بەروەجهی ئاتیە.
حکوومەتی صاحب جەلالەتی بەریتانیا و حکوومەتی عێراق ئاعترافەکەن بە حەقوقی ئەو کوردانەی لە داخلی حدودی عێراقا ساکنن بۆ تەشکیلی حکوومەتێکی کوردیە لە داخلی ئەو حدودەدا و حکوومەتی بەریتانیا و عێراق ئومێدیان هەیە کە عناسیری مختەلیفەی کورد لە بینی خۆیاندا ڕێئەکەون بۆ خصوص حدود و شکلی ئەو حکوومەتە کوردیە بۆ ناردنی مفاوەزینی مەسئول بۆ بەغداد کە مزاکرە بکەن لە بابەت مناسەباتی ئیقتیسادیە و سیاسیانەوە لەگەڵ حکوومەتی ئینگلتەرە و عێراقدا. ئەی میلەتی نەجیب، پاش ئەم تەفسیلاتە ئیخبارتان ئەکەین کە ڕۆژی یەکشەممادەی ئاغۆستۆسی 1930 مەندووبی سامی و ڕئیس الوزەرای عێراق بۆ مزاکرەکردنی ئەم مەسئلەیە دێن بۆ سلێمانی. قەناعەتی تامەمان هەیە کە هەموو کوردەواری یەکدڵ و یەکزبان لە تەڵەبکردنی ئەم حەقە مەشروعەدا پشتیوانمانن. ئەی کورد، تاریخ لاپەڕەکانی کردوتەوە، حرەکاتمان تەسجیلەکات، محافەزەی شەرەفی ڕابردوو ناموسی ئایندەمان بە دەستنەستی حازرەوەیە. ئێوەش خۆتان و غیرەتتان، عەزمی بابان، عەبدولقادر حەفیززادە، حەمە ئاغا عەبدوڕەحمان ئاغا، عیزەت عوسمان پاشا، حەمە ساڵح محەممەد عەلی بەگ، شێخ محەممەد گوڵانی، عەبدوڕەحمان ئەحمەد پاشا، فایق بابان، تۆفیق قەزاز، ڕەمزی حاجی فەتاح. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. سەردانی وەفدی وەزاری بۆ سلێمانی. لە دوای تەواوبوونی مناقەشە و مجاهدەی هەولێر، فەخامەتی مەندوب و ڕئیس الوزەرا و هەیئەتەکە ڕۆ سلێمانی تەشریفیان هێنا. دەی هەشتی 1930 لە سەعاسی کوردیدا کە میعادی هاتنیان بوو، عمومی ڕوئەسای دەوائیر و مەئموران و عولەما و سادات و ئەشراف و ڕوئەسای عەشایر کە بیل عموم لە سلێمانیدا حازر بوون چوون بە پیریەوە. لە جادەی دەباخانە لەو ڕەشماڵانەدا کە بەلەدی هەڵیدا بوو دانیشتن. غەیری ئەمانیش تاقمێک عەسکەری جێش دوور لە ئەهالیەکەوە وەستا بوون. کەشافەی مەکتەب، قوتابی مەکتەبەکان، بیلعموم ئەهالی شار هەموو تەبەقەیەکی حازر بوو. دوکان و بازار چۆڵ کرا و قیسمی ژنانیش لە دەباخانەوە هەتا قاپی سەرای حکومات کۆمەڵ وەستا بوون. فەخامەتی مەندوبی سامی و هەیئەتەکە لە سەعات 2 عەرەبیدا مواصەڵەتی چەمچەماڵ ئەکەن و لەوێش هەموو ئەهالی و ڕوئەسای عەشیرەتی هەمەوەند لەسەر جادە وەستا بوون. کە تەشریفیان گەیشتە ئەوێ، هەموو بە دەنگی بەرز هاواریان کرد و داوای حقوقی کوردایەتیان کردبوو. لە دوای 30 دقیقە ئیستیراحەت لە چەمچەماڵەوە حرەکەتیان کرد. زاتەن سەعادەتی متەسەڕیف و مفەتیشی پۆلیس و مدیری پۆلیس بۆ ئۆتۆمۆبیل لە بەیانیەوە بەرەو پیریان ڕۆیشت بوون. لە سەعات 4:30 کوردیدا گەیشتنە سەر جادەی دەباخانە. لە دوای ئەوەی لەلایەنی عەسکەرەکەوە بە سەلام بەخێرهاتنیان کرا، هاتە بەردەمیە و عەشاماتە زۆرەوە کە بێ حەد و حساب ڕاوەستا بوون. کە لە ئۆتۆمبیلەکەدا بەزین، بەکەڕەتێ دەستکرا بە چەپڵە ڕێزان و هەر بژی کورد و کوردستان و بەکەڕەتێک هاوار ئەکرا کە بە قەتعی تەشکیلی حکوومەتی کوردیمان ئەوێ. لەو وەختەدا قوتابیەکی مەکتەب بەجلی کەشافەوە هاتە بەردەمیان و خیتاب بە مەندوبی سامی نوتقێکی ئینگلیزی خوێندەوە کە لە خوارەوە دەرج کرا و نوتقەکە بە چەپڵە لێدان و هەربژی حکوومەتی بەریتانیا و کوردستان و هەربژی فەخامەتی مەندوبی سامی مقابلە کرا. لە دوای ئەمانە بە ئۆتۆمۆبیل هاتنە ناو شارەوە. لە ڕێگا لە هەموو نقطەیەکدا ژنەکان لە کۆڵان و سەربانەوە هاواریانە کرد هەربژی کورد و کوردستان و حکوومەتی کوردیمان ئەوێ. وەکیلی فەخامەتی مەندوبی سامی تەشریفی بردە ماڵی مفەتیشی ئیداری و وەکیلی ڕئیس الوزەرا و وەزیری داخلیە لە ماڵی متەسەڕیف و وەزیری عەدلیە لە ماڵی بابان عەزمی بەگ میوان بوون. ئەو قەڵە باڵغیە هەتاکو ئێوارێ لە بەردەرچی سەرا و جادەکانە مایەوە و متەمادی هاواریان ئەکرد حقوقی مقەدەسی خۆمان ئەوێ. ئەو ڕۆژەوا دەوامی کرد. هەر شەو تەرتیبات کرا بۆ مزاکەرە. تەسکەرە نووسا بە شوێن ئەشراف و ڕوئەسای عەشائیردا. سبەینێ سەعات 2 کوردی هەموو لایەک لە مقامی متەسەڕیفدا کۆبوونەوە. دیسان بازار داخرا و ئەهالی ڕووی کردە بەردەمی سەرای حکوومەتی. تەلەبەی مەکتەب و هەموو ئەهالی لە حاڵێکی منتەزەمدا وەستا بوون کە فەخامەتی مەندوبی سامی و هەیئەتەکە تەشریفیان هێنایە سەرا. لە بەردەمی تەلەخانەدا بەکەڕەتێک چوونە بەردەمی ئۆتۆمبیلەکەیەوە و بەکەڕەتی هاواریان ئەکرد حقوقی میلیەمان ئەوێ و ئەبێ حکوومەتی فەخیمەی بەریتانیا بۆمان تەئمین کات. حاصلی بەم نەوعە داغلی سەرا بوون و چوونە مەقامی متەسەڕیفی و
لەوێدا هەموو لای کۆبوونەوە. ئەوەڵ جار لە تەرەف ڕئیس الوەزەراوە ئەو بەیانەی کە لە پێشە لە جەریدەکانە نەشر کرابوو خوێنرایەوە. لە دوای ئەو فەخامەتی مەندووبی سامیش هەڵسا ئەو بەیانەی کە لە کەرکووک و هەولێردا بیان عینان خوێندیەوە. لە ختامی ئەمانەدا جەنابی حەمە ئاغای عەبدوڕەحمان ئاغا هەڵسا و فەرمووی جەماعەتی حازرە کە تەمسیلی هەموو ئەشراف، سادات، عولەما، عەشایری لیوای سلێمانی و قسمێک لە لیوای کەرکووک ئەکات بە عمومی ڕەمزی ئەفەندیان تەوشیل کردووە کە جوابی بەیاناتی فەخامەتی مەندووبی سامی و ڕئیس الوزەرا بداتەوە و تەلەبی حقوقی من لێمان بکات. لە دوای ئەمە ڕەمزی ئەفەندی هەڵسا و گوتی فەخامەت مەئاب بە ناوی عمومی ڕوئەسای عەشایر و ئەشرافی کوردەوە عەرزی بەخێر هاتنتانەکەم. میلەتی کورد تەشریفێنانتان بۆ حیاتی حڕیەت و مستەقبەلەی خۆیان بە فەعلێکی خێر عەد ئەکات. بەیاناتی ڕئیس الوزەرا و مەندووبی سامی کولیەن مخالیفی مقەرەراتی عیزبەت الئومەم و اعترافاتی فەخیمەی بەریتانیا و عێراقا. لە پێش هەموو شتێکدا ئەبێ ئیتاعی حقوقی مقەدەسە و ئیستیقلالی کوردان ببێ بە سەبەبی ئیتیحادی عنسوری کورد و عەرەب. لای فەخامەت مەئابتان معلومە کە کوردەکانی کوردستانی جنوبی لە ئەسنای حربی عمومیەوە تا ئەمڕۆ بۆ تەئمینی حڕیەت و ئیستیقلالی خۆیان لە سەعیدوانە کەوتون و بۆ ئەم غایە مقەدەسە دائیمەن ئیلتیجان بە معاونەتی مشفقەی حکوومەتی فەخیمەی ئینگلیز کردووە. مع الأسف تا ئەمڕۆ نائیلی ئامالیان نەبوون. گەرچی لەم خصوصەوە گەلێ مەواعیدی شیاندرا و بە عیزبەت الئومەمیش ئەم مەواعیدانە تەئید کرا، لاکین تا ئەمڕۆ هیچیان بۆ تەطبیق نەکرا. معلەمی فەخامەتانە ئەوەڵ معاهەدەی حکوومەتی عێراق و ئینگلیز لە تاریخی دەی تشرینی ئەوەلی 1922دا تەصدیق کراوە. لە پاش 74 ڕۆژ لە تاریخی 24 کانونی ئەوەلی 1922 بۆ تەشکیلی حکوومەتی کوردیە لە بینی حکوومەتی فەخیمەی بەریتانیا و عێراقدا ئەم بەیانە نەشر و ئیعلان کرابوو. مادامێکە ئەسڵ عیزبەت الئومەم ئینتیدابی عێراقی داوە بە ئینگلیز و لە قەراری ئەم ئینتیدابەدا گوتوێتی هەج وەختێک عێراق ساڵح بێ ئیستیقلالی ئەدرێتێ لە هەمان کاتیشدا پێویستە حکوومەتێکیش بۆ کوردەکان تەشکیل بکرێ. حقوقاً وا لازم بوو کە لە پێش تەنزیمی معاهەدەی تازەی ئینگلیز و عێراقدا کە تەئیدی قەراری عیزبەت الئومەم و ئیستیقلالی حکوومەتی عێراق ئەکات حکوومەتێکیش بۆ کورد بە سەراحەت بخرایە مەتنی ئەم معاهەدە تازەیەوە. لەمەشدا زەربە لە حکوومەتی کورداندرا. لای فەخامەتان معلومە کە حکوومەتی عێراق کوردەکانی بە قووەتی تۆپ و تفەنگ ئیستیلا نەکردووە. لە عەقەبی متارەکەدا کوردەکان بەو شەرتە خۆیان خستە حەلەقەی رابطەی ئینگلیز کە حکوومەتێکی کوردیی مستەقیلمان بۆ تەشکیل بکرێ و لەسەر ئەمە ئیتیفاق واقع بووە کەوا لازمە چۆن عەرەبەکان لە قەراری عیزبەت الئومەم مستەفید کراون کوردەکانیش مستەفید بکرێن کە تەڵەبی هەموو کوردەکان تەشکیلی حکوومەتێکی کوردیە لەژێر ئینتیدابی حکوومەتی فەخیمەدا. ڕئیس الوزەرا من لەو بەیاناتە زیاتر کە لە پێشە بۆم خوێندنەوە سەڵاحیەتم نییە بە سوورەتی ڕەسمی گفتوگۆیەک بکەم وا فەخامەتی مەندوب قسەتان لەگەڵەکات. لەسەرەما فەخامەتی مەندوبی سامی هەڵسا و ئەم بەیانیدا لە خوتبەی ڕەمزی ئەفەندیدا دوو نقطەی مهم هەیە. یەک بەیانی 1922 هەر وەک ڕئیس وزەراوتی وەختی خۆی لەلایەن حکوومەتی بەریتانیا جواب دراوە. لەم کاتەدا حەز ناکەم لەسەر ئەم مەوزوعە مناقەشە بکەم. دووەم مقرراتی عیزبەت الئومەم بەلای منەوە تەوسیاتی عیزبەت الئومەم تەطبیق کراوە و من متەئەسیفم ئەگەر ئەم تەوسیاتە شتێنرابێ. فقط تەقدیری تەنفیز و عدەم تەنفیزی ئەم مقرراتە بەدەست عیزبەت الئومەم خۆیەتی. حکوومەتی بەریتانیا و عێراق هەردوو لا هەوڵ ئەدەن بۆ تەنفیزی مقرراتی عیزبەت الئومەم. عیزبەت الئومەم ئەگەر بینی مقرراتەکەی تەطبیق نەکراوە مداخەلە ئەکات. وەکو گوتی بعضێک کەس مراجعەتیان کردووە بە عیزبەت الئومەم و جوابیان وەرگرتوتەوە کە بە تەوەسوتی حکوومەتی منتەدەبەوە ئەبێ مراجعەت بکرێ. ئێستاکە عینی مراجعەت بە من کراوە. من لەم خصوصەوە مفەسەڵان لەگەڵ حکوومەتی عێراقدا مزاکەرە ئەکەم. لەم قسانەکە زواتیە نەگات کە مەقسەدی من مانعهێنانە پێشە بۆ مراجعاتی خەڵقی. هەموو کەس سەربەستە لە مراجعەت کردن. فقط لازمە مەطالیب و تەسریح بە تەفسیل بەیان بکرێ. تەشکیلی حکوومەتێک لێرەدا مشکلە. ئایا قابلە کوردستان ئەم حکوومەتە بتوانێ ڕابگرێ؟ ئەمەوێ بزانم ڕەمزی ئەفەندی تەمسیلی سایری کوردستان ئەکات یا هەر سلێمانی. ڕەمزی ئەفەندی مەزبەتەی هەولێر معلومتانە. زاتەن لەوێ بە خۆشتانیان وتووە کە ڕەئیمان لەگەڵ خەڵقی سلێمانیە. قسمێک لە عەشایری کەرکووک وا لەم مەجلیسەدا حازرن. ئەوانیش هەر لەگەڵ ئێمەدان و مەزبەتەی عمومی عەشایری کەرکووک تەقدیم ئەکەم و ممەسیلی هەولێریش لێرەدا حازرە. مەندوب چووینە هەولێر و کەرکووک لەوێژ ممەسیلی کوردان کۆبوونەوە عینی مناقەشەکرا. فقط کەس ئیزهاری جابوونەوەی نەکرد. تەنیا سلێمانی تەڵەبی ئیفتیراغەکات. ڕەمزی ئەفەندی جوابەکەی سەرەوەی تکرار کردەوە وتی ئەم دوو لیوایە لەژێر تەزیق و تەسیرا بوون لەبەر ئەوە حسیاتی حەقیقیەی خۆیان ئیزهار نەکردووە.
ئەمر بفەرموو بێنە ئێرە ئەوسا معلومتان ئەبێ کە ئەمە تەئکید ئەکەنەوە و کوردستان هەمووی لە هەمان فکردایە و یەک هەدەف تعقیب ئەکات کە سەربەخۆیی کوردستانە. مەندووبی سامی کەوابوو لازمە هەموو لایەک مەتالیبی خۆیان بە سەراحەت و بە تەفسیل بۆ حیزبەت الئومەم بەیان بکەن. کوردەکان چ جۆرە حکوومەتێکیان ئەوێ، مەلەکی یا جمهوری، پارلەمان، ڕئیسی وزەرا و مەجلیسی وزەرایان ئەبێیان نا؟ ئایا فکریان بەرامبەر بە مەلیک فەیسەڵ گۆڕیوەیان نا؟ ئایا ئەیانەوێ هەر جۆرە حکوومەتی و گومرگ و مەکوز، ئیشغالی عامە، پۆلیس، سیحە و ئاسکەریان ببێت؟ ئایا مناسەبات و عەلایقی حکوومەتەکە وا تەشکیل ئەکرێت چی ئەبێ لەگەڵ بریتانیا؟ ڕەمزی ئەفەندی خیتاب بە مەندووبی سامی گوتی: فەخامەتان فەرمووتان کە بەیانی 1922 ڕابردوو کۆنا، حەق کۆن ئەبێ نامرێ. ئەم بەیانە کافیلی حقوقی مقدسەی ئیستیقلالی قەومێکە، تەڵەبی تەطبیقیەکەین. بەسە بەسە بەسە. حەمە ئاغا لە زاخۆ هەتا خانەقین کوردەوارەتیە و نایەنەوێ لەگەڵ عێراقدا بژین. حکوومەتێکی مستەقیلەی کوردیمان ئەوێ لەژێر ئینتیدابدا. ئەگەر ئینگلیزی ژنامانداتێ مراجعات بە حیزبەت الئومەم ئەکەین. خیتاب بە ڕئیس وزەرا: فەخامەتان زۆر چاک ئەیزانن کە حیسیاتی میلیە بە نەوعێک چۆتە مێشکی عونسوری عەرەب و کوردەوە کە هیچ هێزێک نییە مەحوی بکاتەوە. بیناءن عەلەیهی ئیمکانی ژیانێکی متحید نییە لە نێوان عەرەب و کووردا. هیچیان ئیستیفادە لە یەکتر ناکەن. بۆ هەردوو لاوا چاکە کوردستانێک لەژێر ئینتیدابی حیزبەت الئومەم بێ، چونکە ئەم ئینتیدابە بە نەوعی عەرەبەکان ئیستیفادەیان لێکرد کە لە ماوەی 10 ساڵدا ئەوەتە ئیستیغنا لە حکوومەتی ئینگلتەراکەن. خیتاب بە مەندووبی سامی ئەم دەنگی کوردایەتیە تەنها وەکو جەنابتان ئەفەرموون مەخسووسی دۆڵی سلێمانی نییە. هەولێر و کەرکووک لەژێر تەزیقی مەئمورینی عەرەبدان. ئەگەر بانگ بکرێنە ئێرە معلوم ئەبێ کە هەموو غایەکێکە. ڕئیس وزەرا: تەشەکوری بەیانەکەتانەکەم. زۆر مەسرورم کە لە قیتعەیەکی عێراقدا ئەهالی لەسەر غایەکی وا ئیتیحادی کردووە. لە خصوصی بەیانی 1922ەوە ئەمەوێ بە سوورەتی خصوصیە قسە بکەم، چونکە ئەوی سەڵاحیەتدار بم بڵێم عیبارەتە لەو بەیانی کە لە پێشەوە عەرزم کردن. وەکو ڕەمزی ئەفەندی ئەڵێ موعاهەدەی عێراق و ئینگلیز هەرچەندە لە 1922دا عەقد کراوە، فقط لە 1924دا لە تەرەف مەجلیسی تەئسیسیەوە تەصدیق و حەقی قانونی کەسب کردووە و لەو مەجلیسەدا ممەسیلینی کوردیش هەبوو. زۆر چاک لە بیرتانە لەژێر ریاسەتی و ئەمارەتی شێخ مەحموودا ئیدارەیەکتان بۆ دامەزرا بوو. لە پاشا ئەهالی کەوتە تەزەڵوم و شکایەت لە شێخ مەحموود کە ئێستاش دڵی پێتان ئەسووتێ کە حکوومەت مەجبور بوو بە ناردنی ئۆردو. لە پاش 3 ساڵ حرەکاتی عەسکەریە ئەو ساوەزعەتی بۆ چاکرا. ئەم بەیاناتەم بە سوورەتی خصوصیە بۆ تەنویری ئێوەیە. شێخ قادر: شێخ مەحموود فەردێکی ئەم میلەتەیە. میلەتی کورد ئەبەن عنجەد حورمەتی شێخ مەحموود و ساداتیان گرتووە. زوڵمی شێخ مەحموود بەقەدەر زوڵمی عێراق تەئسیری نەکردوتە سەر ئێمە. ڕێز وزەرا تەوری زەکات: ئێمە میلەتێکی سەربەخۆین لەژێر ئینتیدابدا. حکوومەتێکی کوردیمان ئەوێ وەگەر ناژین. ڕەمزی ئەم حەقا بە میلەتی کورد دراوە. ئەگەر شێخ مەحموود خەتای کردبێ دیسانەوە میلەت قەباحەتی نییە. معلومی فەخامەتانە خەتای کەسێک حقوقی میلەتێکی وا مەحوو ناکاتەوە. شێخ مەحموود لەلایەن دوژمنانی کوردەوە ئیخفال کرابوو. مەسئلەی شێخ مەحموود تەئسیری نەبوو بۆ ئیمحای میلەتمان، بەڵام ئێوە ئەتانەوێ بە کەڕەتێک بمانکەن بە عەرەب. عیزەت بەگ: میلەتی کورد تەنها عیبارەت نییە لە سلێمانی. لە زاخۆ تا خانەقین هەموو داوای ئەم حەقا ئەکات و هیچ کوردێک کەڕەتێکی تر لەگەڵ عێراقا ناژی. بۆ ئیحقاقی حەقمان مراجعەت بە حکوومەتی منتەدەبە ئەکەین. ئەگەر ئەویش نەیپرسی شکایەت ئەبێنە بەر حیزبەت الئومەم. کورد حکوومەتێکی مستەقیلەی ئەوێ لەژێر ئینتیدابدا. بە هەموو هێزمانەوە بۆم غایە سعیەکەین. ئەم جارە سیلاح و تفەنگمان قەڵەم و مراجعاتە. ڕئیس الوزەرا: لاموایە عونسوری کورد لە عێراقدا لە عونسوری عەرەب محتەرەمتر و مرەفەهترە. هەرچی مەشەقەت و ئەزیەتە بەسەر عەرەبەکانەوەیە. حقوقی کورد مەحفوظە. یەکێ بڵێ مەئمورێکی عەرەب زوڵمی لە کورد کردبێ. مەجید ئەفەندی حاجی ڕەسوڵاغا: بەڵێ کورد دائیمەن مەعروزی زوڵمی عەرەبەکان بووە. پارکە لە بینی عەرەبەکانی فەڵەستین و سەهیۆنەکاندا شەڕ بوو، عەرەبی عێراق بە یەک جار کەوتنە تەعزیەوە. ئەنواعی مراجعات و مزاهراتیان کرد کەچی ئێستا هاوخوێن و براکانمان لە کوردستانی شیمالی لەلایەن تورکەوە سەر ئەبڕێن. غەزەتەکانی بەغدا بە ئاشکرا تەقدیری تورکەکان ئەکات و بەیانی شادمانی دەرئەکاو بە تۆپ و تفەنگ و مەترەلۆز تهدیدی ئێمە ئەکات کە ئاڵێ لەگەڵ تورکە ئەتان پلیشێنینەوە و عەرەب هیچی لە تورک کەمتر نییە. علاوەی ئەمەش لە ڕۆژی تەشەکولی حکوومەتی عێراقەوە هەتاکو ئێستا متعەدید معلمتان لە ئەوروپا، ئینگلتەرا، سووریا و جێگاکانی ترەوە تەرتیب کردووە و هەموو ساڵێک کۆمەڵێکی زۆر قوتابی عەرەب کە بە ئیستیعداد و زیرەکی لە کوردەکان دۆنترن داغڵی بەحسەی عیلمیانەکەن.
کەچی قوتابیە کوردەکان لەسەر مەسرەفی خۆیان ئەچن بۆ بەغدا و غوربەت ئەکێشن بۆ ئەوەی داغڵی بەعسە بکرێن بە خۆڕایی نومرەیان ئەشکێن و دوایانەخەن. ئەمساڵ 50 قوتابی کورد کە دائیمەن لە پێش عەرەبەکانەوە بوون هەر لەبەر ئەم سەبەبە دوایان خستن. ڕئیس وزەرا بۆچی ئێوە نازانن کە غەزەتەکانی بەغداد بەیانی و ئێوارەیە چەند جنێو بە حکوومەتی عێراق ئەدەن و چۆنمان تەنفید ئەکەن؟ کێ ئەڵێ غەزەتەکان بە تەشویقی حکوومەت عەلەیهی کوردن؟ بۆچی معلوم نییە غەزەتە چۆن و بە چ واستەیەکەوە شت ئەنووسێ؟ قوتابی وەرەقەی ئیمتیحانیان مەوجودە و کەس ناتوانێت خلافی ئەوە بکات. لام وایە قوتابیەک بێ ئیستیحقاق تەرفیع بکات نەبۆ خۆی و نەبۆ مجتەمەعی مجیبی ئیستیفادە نابێ. مەجید ئەفەندی بەڵێ غەزەتەکانی بەغداد کە لە عەلەیهی حکوومەت مەقالەیەکیان نووسی گورج دایەخەن، بەڵام کە تادیدی کوردەکان بکات و لە عەلەیهی ئێمە بنووسن تەشویقیان ئەکەن و پارەیان ئەدەنێ. حەمە ئاغا هەموو ئەیزانین کە فەخامەتی ڕئیس وزەرا شەخصێکی نیشتیمان پەروەر و بۆ غای وەتەنیە زۆر سعی کردووە، بیناءن عەلەیهی ئەبێ تەقدیری ئێمەش بکات و حەقمان بداتێ بۆ حەقێکی مەشروعی وەتەنی و میلی خۆمان تێئەکۆشین. ڕئیس وزەرا بەڵێ هەموو نەوع حسیاتێکی وەتەنیە بە احترامەوە قوبوڵەکەم، فەقەت لەم مەسائیلانەدا ئێمە لازمە مەنتیقی و عەمەلی تێفکرین. عەجەبا کوردستان وەکو ئەڵێن لە خانەقینەوە هەتا زاخۆ جیابێتەوە بەبێ عێراق ئەژی واریداتی کیفایەت ئەکات بەرامبەر بە دراوسەکانی حەدودی پێ محافەزە ئەکرێ و خاصەتەن لە نقطەی تیجارەتەوە لە عێراق زیاتر بەندەرێکی هەیە بۆ ئوموری نافعەی کوردستان هەتاکو ئێستا عێراق بە لەکها ڕوپیەی سەرف کردووە. ڕەمزی ئەفەندی یەک دەفعە عەرزمان کردن کورد و عەرەب قابیل نییە پێکەوە بژین، ئێمە ئارین و ئەوان سامین، ئێمە شاخین و ئەوان دەشتەچین، حتا خاچی کوردستان بەرین بۆ عەرەبستان و هی عەرەبستان بهێنین بۆ کوردستان، هەردووکیان هێزی ئینباتیان ون ئەکەن. ڕئیس وزەرا ئەی توتنەکەتان بۆ چوو ئەبەن؟ ڕەمزی ئەفەندی ئەیبین بۆ ئەوروپا، غەیری ئێمەش مەجبورن توتنی ئێمە بکڕن، چونکە لەمە هەرزانترتان دەست ناکەوێ و لە ئێمەش زیاتر لە بازرگانیدا لەم توتنە ئیستیفادە ئەکەن. ڕئیس وزەرا نایبەن بۆ ئەوروپا، هەمووی لە عێراقا سەرڤەکرێ. کوردەکان ئەلحەمدولیلا بازرگانی زۆر وریان تایە و زۆر چاک تەقدیری ئەکەن کە کوردستان بێ عێراق ناژی. ڕەمزی ئەفەندی لە بیدایەتی حربی عمومیدا کە ڕێگەوبەندەرەکانی عێراق گیرابوو کە بەغدادیش ئیستیلا کرا، ئێمە لەگەڵ شیمال و شەرق و غەربدا منتەزەمان تیجارەتمانە کرد. سەروەتی عمومیە و وەزعی ئیقتیسادیەمان لە ئەم ڕۆگەلێ باشتر بوو. جەعفەر پاشا ئەفەرمێ کە بەلەک پارەمان بۆ ئوموری نافعەی کوردستان سەرف کردووە. ئەو ئوموری نافعەی ئەوان ئەڵێن قەڵاو ئیستیحکاماتە بۆ محافەزەی جێشەکەی خۆتان، لە باتی ئەمە مەکتەبتان بۆ بینابکردینایە. ئەگەر حکوومەتی کوردیە تەشەکل بکات هیچ لزوممان پێ نابێ و ئیستیغنای لێەکەین. ڕئیس وزەرا بە تەئەسوور و هەیەجانەوە براکانم بزانن کە لەم دەمارەدا خوێنی کوردیشم تایە، وەلاکین من عارەبم، بۆ کەڵکی ئێوە قسە ئەکەم. بە حسیات حرەکەت مەکەن، مەبن بە ئالەت بەدەست خەڵکەوە، بەزەیتان بە میلەتەکەدا بێتەوە و تووشی ناڕەحەتیان مەکەن. ئەوا لەسەرەوە کوردەکان بێ ئەرزە ئەکەن و سەریانە بڕن. لە دنیا و ئاشکرایە کە کورد میلەتێکی دیندارە، لەبیرتان نەچێ کە دینتان عەرەبیە، قورئان عەرەبیە، محەممەد عەرەبە و فەیسەڵ کوڕی محەممەدە. براکانم کاتان لێ ئەەکەم فاجعەی کەربەلا دووبارە مەکەنەوە. شێخ قادر جەعفەر پاشا بە بەیانکردنی فاجعەی کەربەلا هەڕەشەمان لێکات. ئەبێ بزانێ ئەگەر ئینگلیز لەبەینا نەبێ عەرەب ناتوانێ بێتە خاکمانەوە. جەعفەر پاشا ڕجا ئەکەم سوئی تەفاهم پەیدا نەبێ، مەبەستم هەڕەشە نییە. ڕەمزی ئەفەندی زۆر جار داوای قسەکردنی کرد، مەیدانی نەدرا. نهایەت بە حیدەتەوە هاتە پێشەوە گوتی پاشا دین، ئیمان، مەفکورەی میلی، حکوومەتێکی میلی کوردی ئەوێ، جەماعەت وانیە هەموو بەجارێک بەڵێ وایە. ڕەمزی ئەفەندی دەوامی کرد پاشا ئەم قسانەت ناچێتە جەواڵی کوردەوە، ئەمە هەموو ئیخفالاتە و بیخەرەوە جەواڵەکەی خۆتەوە و دەرگای ببەستەرەوە. جەعفەر پاشا قسەکەت وەرگرەوە، تۆ پیاوێکی دنیادی دەیت، لە کۆبوونەوەیەکی وادا نابێ قسەی ناشرین بکرێ. ڕەمزی ئەفەندی تۆ قسەم نادەیتێ، لە سوئالەکانم گۆڕێزەکەی، بەڵێ تەسلیم بووم. میرزا تۆفیق ئێستاکە دیانەت بابەتی باسکردن نییە، مەسەلە میلەتە و دامەزرانی حکوومەتێکی کوردیە. ئەگەر بەدین بێ ئەبێ ئێرانی ژواز لە میلەتی خۆی بهێنێ و داغڵی حکوومەتی عێراق ببێ، داوای لێبوردنت لێ ئەەکەم باسەکە مەگۆڕە. جەعفەر پاشا قیاز مع الفارقکردن زۆر بێمەنتیقیە، ئێرانەکان 2000 ساڵ زیاترە کە دامەزراوە. میرزا تۆفیق ئەگەر لە بەردین لازمە ئێمە تابعی ئێوە بین، لە هەموو عالم ئاشکرایە کە کورد زۆر دیندارە، بیناعەن عەلەیهی پێویستە عەرەب لەژێر ئیدارەی ئێمەدا بێ. ڕەمزی ئەفەندی
یەکەم قسەم هەیە خەلافەتی عەباسیە لە کۆتایی سەڵتەنەتیدا دەستی کرد بە بەکارهێنانی کاربەدەستانی تورک فارس و کورد. ئەمە بوو بە یەک تا سەبەبی ئیزمیحلالیان. حەز ئەکەم حکوومەتی عێراق ئەم تاقیکردنەوەی دووبارە نەکاتەوە و کاربەدەستانی کورد لەناو خۆیانە بەکارنێنێت چونکە ئەبێ بە سەبەبی ئینحیتاتی. هەروەها بەکارهێنانی کاربەدەستی عەرەبیش لە کوردستانە ئەبێ بەهۆی لەناوچوونەوەی کوردەکان. ڕئیس وزەرا، سوپاسی پەند و ئامۆژگاریەکانت ئەکەم کە لە پێش ڕوودانی ئاگادارتان کردین. لە پاش ئەوە ڕئیس وزەرا کە بینی باسکردن لەم باسەوە سوودێک نابەخشێ میلەت یەک ئاواز بۆ داواکاریەکانی خۆی دووپات ئەکاتەوە، پێویست نەبینرا بە درێژکردنەوەی باس و کۆبوونەوەکە بەتاڵ بووە. لە ناوەڕاستی کۆبوونەوەکەدا سالار مستەفا جەعفەر سوڵتان هەڵسا و بە ناوی سادات، عولەما، شێخان و بە ناوی ئەو هۆزانەی سنوور کە لە ناو عێراقدان تەئیدی داواکارانی کوردی کرد بۆ تەشکیلی حکوومەتێکی کوردی و لە هەمان بابەتەوە مەزبەتەیەکی مۆرکراوی پێشکەش بە نوێنەر کرد. لە کۆتایی کۆبوونەوەکەشەوە لەلایەن فەتەح ئاغای حەمەڕەزای سەرۆکی هەمەوەندەوە کە لە شاری کەرکووکدا ئەنیشن لە هەمان مەعال مەزبەتەیەکی تری پێشکەش بە مەندووبی سامی کرد. هۆزی جاف کە ئێستا کەسەر بە کەرکووکن لەم کۆبوونەوەیەدا لەلایەن جەنابی کریمبەجی فەتەح بەگەوە تەمسیل کرابوون. ژیان ژمارە 257 چواردەی هەشتی 1930. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەیاناتی فەخامەتی وەکیلی مەندووبی سامی لە سلێمانی. بینا لەسەر تەڵەبی حکوومەتی عێراق لەگەڵ فەخامەتی وەکیلی ڕئیس الوزەرا هاتووم بۆ ئەوەی کە هەر کەسێک لە مۆزوعێکدا شک و شوبهەیەکی هەیە بە تەواوی بۆی ئاشکرا بکەم. قەت شتێکی وان نییە لە هیچ نقطەیەکی عێراق کە بڵێن حکوومەتی عێراق یان حکوومەتی بەریتانیا هەر یەکە بۆ خۆی تەعقیبی سیاسەتێک بکە. تازە ئەوە موعاهەدەیەک ئیمزا کراوە کە ئەم دوو مەملەکەتە بۆ 25 ساڵی تر لەگەڵ یەکتری بە تەحالوفێکی سەمیمی ڕەبت دەکات. ئەمە بە تەنها ئەبێ کافی بێت بۆ ئەوەی دەلالەت بکات کە لە بینی ئەمانە هیچ مەسئلەیەکی مهم و ڕێگنەکراو نەماوە. ئەبینم قسمێکتان احتیجاجی حکوومەتی بەریتانیا و عیزبەت الئومەم ئەکەن بۆ ئەوە کە لە موعاهەدەی تازە باسی کوردستان نەبووە. وەکو فەخامەتی وەکیلی ڕئیس وزەرا ئیزاحیان فەرموو ئەسبابی ئەوە عیبارەت لەمە بوو. هەردوو حکوومەت هیچ لزومی ئەوەیان نەکرد چونکە حکوومەتی عێراق قەراری داوە کە بۆ حاڵی حازر و مستەقبل تەطبیقی ئەو سیاسەتە ئەکات کە تازە فەخامەتی وەکیلی ڕئیس وزەرا بەیانی فەرموو. بە زەریفی تێدەگەن کە حکوومەتی عێراق بە سیفەتێکی منەوەر بە تەواوی ئەوەی تەقدیر دەکات کە هەتاکو چ حەدێک خۆی مجیب بینی اعتراف کات کە لە قیسمێکی مهمی عێراقدا زمانی کوردی نەک عەرەبی زمانی دایک و بابە. هیچ شتێکی وەهانیە کە بڵێ منداڵێکی کورد ئیجبار بکرێت کە تەحسیلی ئیبتیدایی خۆی بە زمانی تر نەکی باوکو دایکی بخوێنێت، یان بڵێ کوردێک ئیجبار بکرێت لە مەحکەمەدا خۆی بە زمانێکی تر دیفاع بکات، یا گوێ لە مەسئلەیەکی خۆی بگرێ بە زمانێکی کە تێنەگات محاکەمە دەکرێت. هەروەها تەعینی مەئمورانی کە کوردی ئەزانن لە ناو فڕۆعی مەرکەزی ئیدارە دەلالەت لەوە دەکات کە حکوومەتی عێراق ڕازیە کە لە بینی کورد و عەرەب و ڕەعیەتی جەلالەتی مەلیک فەیساڵ هیچ نەوعە جیاوازیەک نەکات. هەتا و حدودەی کە عاید بە حکوومەتی بەریتانیا ئەوان قانعن کە حکوومەتی عێراق بە تەواوی ڕعایەتی وعدانە ئەکات کە عایدی کوردەکانە و بە ناوی خۆی لە تەرەف حکوومەتی بەریتانیا لە عیزبەت الئومەم دراوە. وەغایی یەکەمینیان ئەوەیە کە تەئمینی تەئسیسی دەوڵەتێکی عێراق بکات کە ئازاد و سربەخۆ بێت و بە شکرانە و حەقشوناسی مەربوطیان و لە عیزبەت الئومەم لەگەڵیان عضوێک بێت. هەرچی حرەکەتێک لەگەڵ ئەم سیاسەتە تەوافق نەکات حکوومەت بە باشی سەیری ناکات وەکو جیابوونەوەی کوردان. سیر دەکەم بەعزێ جیهاتی نامەسئول وای دەهێنە پێشەوە کە تەشجیعکردنی حرەکەتی قەومی کوردی سیاسەتێکی قەتعیەی حکوومەتی جەلالەتی مەلیشی بەریتانیایە. ئەمە نەک تەنها بۆ عێراق بەڵکو بۆ دراوسێ و دۆستەکانی تری کە حکوومەتی ئێران و تورکیایە موجیبی ئیرتیبات دەبێت. هیچ شتێک نییە کە لەمە زیاتر لە حەقیقەت دوور بێت. هەر کەس تەسەوری ئەوە ئەکات کە بە هاتنی بۆ لای فەخامەتی مەندووبی سامی یان بۆ لای من بۆ سیاسەتێکی وا تەشجیعی دەست ئەکەوێ خەتایەکی گەورە دەکات. ئەوەی کە هەردوو حکوومەت بەریتانیا و عێراق حەز ئەکەن بیبینن پێشکەوتنی سوڵحپەروەرانەی عێراقی یەکگرتووە کە لەوێ هەموو ئەو عنسوڕە مختەلیفانەی ئەهالی تەشکیل دەکەن
غەڕەزی زۆر مهمیان ئەوە بێ کە ببن بە عێراقیەکی چاک. ژیان ژمارە 258 28/1930 گیرروگرفتی کورد لە عێراقدا. دەربارەی ڕاگەیاندنە ڕەسمیەکەی حکوومەت لە بابەت ڕووداوە کوردیەکانەوە لە ژوور و ڕووداوە کوردیەکان لە سەرووی عێراقدا بە تایبەتی لە سلێمانی خەریکە ئەچێتە قۆناغێکی نوێوە. هەندێک درکاندن و داوا کە لەو پەڕی ختوڕەتان بڵاوکراونەتەوە، چ ئەوانەی لە بەردەم خاوەنشکۆی شاهانە ئەمیرغازیدا خوێنرایەوە، چ ئەوانەی بە بروسکە و عەریزە نێردراون بۆ هەندێک جێگای ڕەسمی لە بەغداد و لەندەن و ژنێڤ. ئەم جوڵانەوەیە دوای ئیمزاکردنی پەیمانی عێراقی بەریتانی چالاک بووە. هەندێک ڕۆژنامەی ئیستیعماری ئینگلیزی ئاگرەکەیان خۆشتر کردووە. ئەوەی سەیرە جوڵانەوەی کورد لە عێراقدا کەوتووەتە چالاکی و تون بووە. لە کاتێکدا حکوومەتی تورکی دووەمین شۆڕشی کوردی لە ئارارات دامرکاندوتەوە و حکوومەتی فارسی بەسەر شۆڕشگێڕانی کورد ئازاڵ بووە و تەفروتونای کردوون. لامان وایە حکوومەتی عێراق هەستی کرد دوژمنانی وڵات خەریکی پیلانگێڕانن. وەزارەتەکەی ئێستا بە ڕاگەیاندنی مەرسومی زمانی کوردی دەستی پێکرد. وای زانی ئەم تەکبیرە ڕێگە تەخت ئەکا بۆ سەرکوتکردنی ئەو بیرروبۆچوونانەی لە مێشکی داواکارانی موختاریەتی کوردیدایە. ئەگەر هەلومەرجی نائاسایی ناچاری کردبین مادەکانی 109 110 بخەینە قانونی ئەساسیەوە کە ڕێگە بە هەندێک ڕەگەز ئەدا زمانەکەی بەکار بێنێ، نابێ ئەمە وا بگەێنێ کە ڕێ ئەدەین بە دەستی بەدی بێگانە یەکێتی عێراق هەڵبۆشێنێ و نیشتیمانی خۆشەویست بێ ئەرزە بکە. پێش ئەمڕۆ ڕوونمان کردەوە ئەوەی کورد لە عێراق کەڵکی لێ وەرئەگرێ هی عەرەب لەوە باشتر نییە و ئاسوودەییان بەسراوە بە مانەوەی حاڵەتی ئێستایانەوە. ئەگەر لەم نیعمەتە بێبەش کران و تووشی نەکبەتی جیابوونەوە یان سربەخۆی بوون، نەمان ئەبێ بە نسیبیان وەکو ئەوەی بە دوای مردنی خۆیدا ئەگەڕێ بە گولەیەک، چونکە نە تورکیا لە لای ژووری و نە ئێران لە لای ڕۆژهەڵاتیەوە ڕێگە بە دامەزرانی ئەم کوورێ ئەدا کە پریشتی شۆرش و پشێوی ئاهاوێژێ. لە ڕاستیدا ئەگەر ڕێماندا کورد ئەوەی پێی ئەڵێن موختاریەت یان سربەخۆی ئیداریان بدرێتێ، بەوە پەیمانی دۆستایەتی لەگەڵ هەردوو دراوسێمان تورکیا و ئێران ئەدڕێنین. لە دوای ئەوەی حکوومەت بەڕوونی سیاسەتی خۆی بەو بەیانە ڕاگەیان کە فەخامەتی وەکیلی سەرۆکی وەزیران لە لیواکانی ژوور و خوێندیەوە، دوای ئەوەی خەڵک گویان لەو بەیانە بوو کە نوێنەری حکوومەتی بریتانی خوێندیەوە کە وازێنانی حکوومەتەکەی لە سیاسەتی هاندانی نەتەوەی کورد ڕاگەیان، پێویستە ئیتر حکوومەت ڕێگەی تون بگرێ و بە زۆر سیاسەتەکەی خۆی درێژە پێبدا. هەروەها لەسەر حکوومەت پێویستە وڵاتی کورد پاک بکاتەوە لە فەرمانبەرانی عێراقیان بریتانی کەوا لەمەوە پێشناسراون بە هاندانی ڕاپەڕین لە ڕێگەی نەتەوەی کوردەوە یان کارکردن بۆ حسابی بێگانە لە ناوجەرگەی وڵاتەوە. ئەلجیهاد عین 229 12/1930 کورد و یەکێتی عێراق. تا ئێستش بەسەر سوڕمانەوە ئەو هەواڵانە وەرەگرین کە لە ناوچەکانی ژوورەوە بە تایبەتی لە سلێمانی و هەولێرەوە دێن و ئاڵێن برا کوردەکانمان لەوێ کە داوای مافەکانیانەکەن. لە بەردەم سەرای حکوومەتدا لە سلێمانی خۆپشاندانیان کردووە. لەوەش زیاتر ئەگێڕنەوە کە مڕاجعەتی دارەلئیعتیماد لە بەغداد و کۆمەڵی گەلانەکەن. لەم حاڵەتەدا دڵی هەموو عێراقیە کە سوور بێ لەسەر یەکێتی و هەست بە فرمانی خۆی بەرامبەر نیشتیمان بکە ژانەکە، چونکە ئەم جۆرە جوڵانەوانە ئەگەر ڕاست بێ بوو بێ لە سەرچاوی مغلیزەوەدا ئەکەوێ کە خێری عێراقیان ناوێ. بە زۆری لەوانەوە دێ کە تەماع و مەبەستی تایبەتیان هەیە و زۆر دوورە لە بەتەنگەوە هاتنی قازانجی کورد و پاشە ڕۆژ و چارە نووسیان، چونکە ئەگەر ئێمە لە بارودۆخی کوردەکانی عێراق لەم سەردەمە داورد بینەوە ئەبینین کە ساتی ڕەگەزی خۆیان هەیە، هیچ کاتێکی تری ئەو زمانی بە حکوومەتە دوابراوەکانەوە بەسرا بوون نیان بووە. ئەوەندە بەسە بۆ کورد کە ئەمڕۆ حاڵی خۆی بە عەقڵێکی پێشکەوت و دڵێکی هۆشیارەوە دوور لە عاتیفە ڕێک بخە. ئەبینێ کە ساتی بە کۆمەڵی عێراقی و حکوومەتەکەیدا ئاشکرا و ڕوونە و هیچی کەم نییە. بە ئازادیەکی بێسنوور ئەژی و زمانەکەی بە ڕەسمیدانی پیانراوە. کەڵک لە هەموو ئەو ئیمتیازات و مافانە وەرەگرێ کە بۆ هەموو عێراقیەکانە بێ جیاوازی عێراقی عەرەبی و نەعەرەبی. ئەو پارەیە گەنجینەی دەوڵەت لە ئاوەدانی و پرۆژەکانی لیوای ژووردا سەرفی ئەکا. ئەگەر ئاوڕێ لە بەشداری کووردا لە مەسئولیات و کاروباری حکومدا بدەینەوە، ئەبینین ئەوانە ڕێنچەڵەکیان کووردە یان کوردەکانی ئێستا پایە و وەزیفەی دەوڵەتیان بەدەستە لە هەموو پلە جیاوازەکانی ناوەندی حکوومەت و سەرانسەری عێراقدا هەن. لەم ساڵانەی دواییدا حکوومەتی عێراق هەوڵیدا فەرمانبەرانی ناوچە کوردەکان کورد بن. گەلێک کورد هەن لە سەرانسەری عێراقدا پایە و وەزیفەیان بەدەستە. مێژووی حکمی نیشتیمانی لە عێراقدا پڕە لەو زەماناتی لە وڵاتەدا کە سایەتی و ژیانێک بۆ کورتۆمار ئەکەن کە لە هیچ جێگەیەکی تری ڕۆژهەڵاتدا نایبینین. ئەوە کوردەکانی تورکیا بەدەست قەلاچۆکردنەوە ئەناڵێن و ژیانیان وەکو زەهر لێتاڵ کردوون. ئەوە کوردەکانی ئێران بەبێ بەرگری و توندوتیژی چاولێک نانێن. سڵامەتی ژیان و بەختیاریان بەسراوە بەڕادەی توندی خۆبەستنەوەیان بە یەکێتی عێراقەوە. ئەوەی زۆر ئەمانترسێنێ دەربارەی پاشەڕۆژی براکانمان ئەوەیە ئەوان بەم جوڵانەوانە کەلامان وایە کوردی عێراق بەگشتی ئیستینکاری ئەکەن
زۆڵم لە خۆیان بکەن پشێوی بیانخوا و ببن بە خۆراکی مەبەست و ئارەزووی بێگانە وەکو بەسەر ئەرمەن هات کە ئارەزووی جۆراوجۆر شڕوغۆڕی کردن. باوەڕمان زۆرە کە پیاوەژیرەکانی ناوبرا کوردەکان عێراقیەکانمان هەز بەو مەترسیانە ئەکەن کە لە سەریانە پێش ئەوەی شەڕەکەی بتەنێتەوە چارەیەکەن. زۆر بەتوندی ئەوە ئەگرن کە شانی عێراق بەرز ئەکاتەوە و قەوارەی وڵات بەهێزەکە. التقدم بدلا من الجريدة البلاد عين 213 23 حوتي 1930. مفارقة سعادتي توفيق وابيباك. توفيق وابيباك بەتەواوی تأثيري کردوتە میلەتەکەمانەوە. ڕۆیشتنی متەسەڕیفی غەیورمان سعادەتی تۆفیق وابیبەک بۆ بەغداد و خەبەری ئینفیساڵی لە متەسەڕیفەتی لێرە جددەن زۆر تەسیری کردە ئەهالیەکەمان بە عمومی کوردەکانی عێراق و بە تایبەتی ئەهالی ئەم لیوایە بە گەورە و بچووک و ژن و پیاوە متەئەسیر و بۆ ئیعادەکردنەوەی حەسرەتکەشن و بۆ هاتنەوەی لە هەموو لایەکەوە ئیستیرحامنامەیان تەقدیمی حکوومەت کردووە. ئەمیش حەقیقەتەن حەقا، چونکە ئەم لیوایە کە لە عێراق لیوایەکی مهم و عادەتەن بە مەرکەزی کوردستانی جنوبی ئەناسرێ مدەتێکی زۆر لە هەموو تەرەقیاتێک مەحروم و بێبەژمایەوە. ئەم محیطە کە طەبیعەتەن و فیترەتەن ئەهالیەکەی مایلی عیلم و عیرفان و محەبەتی مەعاریفیان هەیە پەردەیەکی جاهل بەسەریا ڕاکێشا بوو. فقط بەهاتنی سەعادەتی تۆفیق وابیبەک کە لە پێگەیشتوانی ئەم وەتەنێ و ذاتێکی داهی و متەبحیرە ئەهالیەکەمان لە تاریکی جاهل ڕزگاری بوو. وڵاتەکەمان بە چرای مەعاریف ڕووناکرایەوە. حقیقەتەن مشار ئیلەیهی لە پێش هەموو شتێکە بۆ ئینتیشاری مەعاریف و بۆ تەئسیس و دامەزرانی مؤسسەی عیلمیە و بۆ زیادکردن و کردنەوەی مەکاتیبی ئیبتیدایی لە تەشەبوسکردن غافڵ نەبوو. بە عەزمێکی مەتینەوە بۆ تەرەقی و تەعالی وەتەنەکە هەوڵیدا و غەیری ئەمانیش بە واسیتەی تەطبیقی قەوانین و نیزاماتی حکوومەتەوە عەدالەت بە هەموو معنایەوە لەناو ئەم مجتەمەعەدا تەجەسومی پێکرا بوو و بەم سەبەبەوە لە بینی حکوومەت و میلەتە مەحەبەتێکی متەقابیلە هات بۆ وجود. بەڵێ هەرچەند لەو زەمانەدا وەکو ئێستا بە مناسەبەتی بەستنی معاهدەی تازەوە میلەتەکەمان بۆ تەڵەبی حقوقی مقەڕەرە و محتەرەفەیان کەوتبوونە مراجعەتەوە، فقط ئەم حرەکەتەوە نەبێ هەر لە سلێمانی بووبێ، بەڵکو لە هەموو لیوا کوردەکانی تر و لە هەموو مەنتیقێکی کوردستان دەستی پێکرا بوو. و ئەم حرەکەتش هیچ وەختێک نەبوو بوو بە سەبەبی تەفرەقە و نەفرەتێکی ئەهالی بەرامبەر بە حکوومەت. ئەهالی لەگەڵ ئەم هەموو مراجعەتەیشیا زیاتر مەربوط و چاکتر مطیعی ئەوامیر و قەوانینی حکوومەت بوو. ئەگەر بە نەزەرێکی ڕەفەت تەماشای مراجعات و ئیستیرحامنامەی ئەم ئەهالیە بکرێ، معلوم ئەبێ کە ئەم تەشەبوساتە لە فکرێکی خراپەوە نەهاتوۆتە دەرێ، بە واسیتەیەکی غەیرە مەعقولە پەیدا نەبووە و نییە ئەمە ئەوەڵجار بێ کە ئەهالی تەڵەبی حەقی خۆی ئەکات. هەتاکو ئێستا متعادی دەفعە ئەهالی بۆ ئەم حەقە سەریحەیان تێکۆشاون و ئەم جارەش ئەهالی ڕێکی مەدەنیانە و معقولانەی گرتووە و لە عورف و عادەت دەرنەچووە. شکر حرەکەتێکی وان نەکراوە کە ببێ بە سەبەبی ئیختیلالی ئەمنیەت و ئاسایش و لە هەموو ئانێکدا سەتوەتی حکوومەتی زیاتر مەوجود و ئەهالی زیاتر ئیتاعاتی کردووە. ئەمیش هەر بە سەبەبی تەدابیری حەکیمانەی مەئمورینی ئیدارە و سەعادەتی متەسەڕیفی غەیور تۆفیق وابیبەکەوە هاتۆتە جێ، چونکە حەقیقەتەن حکوومەت لەگەڵ ئەهالیدا بە لوتف و شەفەقەتەوە جوڵایەوە و ئەهالیش بەرامبەر بەم لوتفە قەراریدا کە هەموو مراجعەتەکەی حەسر بکاتە سەر تەشەبوسات، سەرنووسین و ئیستیرحامکردن و غەیری ئەمە نەیویست و قەتعیە نایەوێ ڕێیەکی تر بگرێ و غایەکی خراپ تەعقیب بکات. اینجا ئەگەر حکوومەت بە نەزەرێکی مشفقانە تەماشای وەزعیەت و تەدقیقی مەسائل بکات، بە تەواوی بۆی معلوم ئەبێ کە بەقای سەتوەتی حکوومەت و مەوجودبوونی ئەمنیەت و ئاسایشی کامیلەی ئەم لیوایە و مربوطیەت و ئیتاعەتی ئەهالی بەرامبەر بە حکوومەت بە سەبەبی دەهای خاریقە و تەدابیری حەکیمانەی مەئمورینی ئیدارە و خصوصاً سەعادەتی تۆفیق وابیبەکەوە هاتۆتە وجود و محافەزە کراوە. اینجا ئەهالی بەرامبەر بەم شەفەقەتە ئومێدی قەوی هەیە بە حکوومەت ئەو ئیستیرحامنامانەی کە بۆ ئیعادەی سەعادەتی تۆفیق وابیبەک لە هەموو لایەکەوە تەقدیم کراوە قبوڵی ئەفەرمێ و بە ئیعادەکردنەوەی مشار ئیلەیهی میلەتەکە مەسرور دەکاتەوە. ژیان ژمارە 259 4 9 1930. تەلەغرافی ئەشرافی سلێمانی لە سلێمانیە 28 1930. بەغداد. فخامة مندوب السامي رئيس الوزراء. بعد سفركم تأملنا بالمباشرة في تطبيق المقررات الأممية بتبديل الموظفين غير الأكراد، لكن غاب أملنا بتحويل الموظفين الأكراد إلى أماكن البعيدة في الجنوب وجلب المتصرف إلى بغداد. هذه الأمور استوجب التوحش والأهياج. إن الطلب الحقوق التي أقرتها العزبة لا يستوجب التحامل قانونا بالنظر إلى وجود الانتداب الفعلي في العراق. حمى آغا عبد الرحمن، آغا بابان، عزمي باك، عزت باك عثمان باشا،
حەفید زادە شێخ قادر، میرزا تۆفیق قەزاز، عەبدوڕەحمان ئاغا ئەحمەد پاشا، حەمە ساڵح بەگ حاجی حەمە عەلی بەگ، فایق بەگ بابان، مەجید ئەفەندی حاجی ڕەسوڵ ئاغا، ڕەمزی ئەفەندی حاجی فەتاح. وەختێک کە سەعادەتی متەسەڕیف تۆفیق وهبی بەگ مواصلەتی بەغدادی کرد و غەزەتەکان نووسیان ئینفیساڵی پێکراوە، لە هەموو لایەکەوە ئەهالی و ڕوئەسای عەشایر بۆ ئیستیرحامی ئیعادەکردنەوەی مشار ئیلەیهی ئەم تەلەغرافانەیان نووسی و تەقدیم کرد. وا قیسمێکی تەلەغرافەکان بەڕیزە نەشر ئەکەین. ژیان ژمارە 259 چواری نوێی 1930. تەلەغرافی سەرۆخێڵەکانی هەورامان 24 هەشتی 1930 بەغداد. فەخامەتی مەندوبی سامی، سوورەتی بۆ فەخامەتی ڕئیس الوزەرا، تەبدیلی متەسەڕیف مغاویری ئەفکارمان و سەبەبی تەئەسوری عمومی کوردانە، ئیستیرحام ئەکەین ئیعادەی بفەرمونەوە. هەورامان ئەفراسیابەجی ڕۆستەم سوڵتان، هەورامان مستەفا بەجی جەعفەر سوڵتان، هەورامان محەممەد ئەمین بەجی مەحموود خانی دزڵی، هەورامان شێخ محەممەدی شێخ حیسامەدین. ژیان ژمارە 259 چواری نوێی 1930. تەلەغرافی ڕئیسی هەورامان جەعفەر سوڵتان 26 هەشتی 1930 بەغداد. فەخامەت مەندوبت سامی، ڕئیس الوزەرا. گۆڕینی متەسەڕیف تۆفیق وهبی بەگ ئەبێ بە سەبەبی تەئەسوری عمومی کوردان، ڕجا ئەکەین ئیعادەی بفەرمونەوە. ڕئیسی هەورامان جەعفەر سوڵتان. ژیان ژمارە 259 چواری نوێی 1930. لە سلێمانیەوە لە عینی مەئال بە ئەشراف و توجار و ئەهالی سائیرە 3 تەلەغراف نووسراوە، لە پشدەریشەوە بە ئیمزای جەنابی عەبازاغای مەحموود ئاغا و قیسمێکی زۆر لە ڕوئەسای تریان 3 تەلەغراف نووسراوە. لەبەر ئەوەی سوورەتەکانمان لا نەبوو نەمانتوانی عینەن دەرجام بکەین. ژیان ژمارە 259 چواری نوێی 1930. بەیانی ڕەسمی بە بۆنەی هەڵبژاردننی هەیئەتی تەفتیشەوە لە لیوای سلێمانی و کۆبوونەوەی هەیئەتی هەڵبژێرا و ئەمڕۆ لە مەرکەزی حکوومەت مقاتعینی ئینتیخاب لە بەردەمی شوێنی کۆبوونەوەکەدا مزاهەرەیان کرد. بەو هۆیەوە پێکادان ڕوویدا، هەندێک لە پۆلیس و سەرباز و خەڵک ئەنگوێراون. پاش چەند دەقیقەیەک ئاسایش گەڕایەوە. ئەوانی بوون بەهۆی ئەم ڕووداوە گیراون و لێکۆڵینەوە بەردەوامە. ئازەمان عین 249 حوتی نوێی 1930. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. ڕووداوەکەی سلێمانی لە سەرچاوەیەکی ڕەسمی پەیوەندیدارمان پرسی کە ژمارە کوژراوەکانی ڕووداوەکەی سلێمانی بە بۆنەی دەستکردن بە هەڵبژاردننی نیابیەوە وەکو بەیانە ڕەسمیەکەی لە کاتی خۆیدا بڵاومان کردەوە چەندە. نەمانتوانی ژمارەی ویستراوی لێ بەدەست بێنین، بەڵام بریندارەکانی پۆلیس و خەڵک بۆ چارەسەرکردن نێردراون بۆ نەخۆشخانە. ئەلزەمان عین 251 نوێی 1930. بەیان لە ملاحەزیە مەطبوعاتەوە. ڕووداوەکەی سلێمانی لەبەر بڵاوبوونەوەی زۆر واتەواتی درۆ دەربارەی ئەو ڕووداوە ناخۆشەی لە 6 ئەم مانگەدا لە سلێمانی قەوماوە لەلایەن کەسانێکەوە کە ئەیانەوێت ترس و نائومێدی بخەنە دڵەوە، حکوومەت بە پێویستی زانی ئەم بەیانە دەربکا سەبارەت بەهۆی ڕوویداوە. وەکو وەکیلی متەسەڕیف ئاگادار کرابوو ژمارەیەکی زۆر ئەشراف و تاجیرەکان ئەیانویست هەڵبژاردن بکرێ. لە 5 نۆدا ڕێوشوێنی هەڵبژاردننی هەیئەتی تەفتیشی بۆ ڕۆژی دوایی دانا. لەبەر ئەوەی زانی کە ژمارەیەکی کەمی ئەشراف ئەیانەوێ مقاتعە بکەن، ئاگاداری کردن کە هەڵبژاردن ئازادە. ئاگاداری کردن کە هەڵبژاردن ئازادە، کەس ناتوانێت زۆریان لێ بکە هاوبەشی بکەن ئەگەر خۆیان نەیانەوێ. هەروەها کەسیش حەقی نییە ڕێلەوانە بگرێت کە ئەیانەوێ ئازادی خۆیان بەکاربێنن. ئیتر ئەوە بە زۆر بێ یان بە ترساندن و هەڕەشە. وەکیلی متەسەڕیف تێیگەیاندن کە کاری وەها بە تاوانێکی گەورەدا ئەنرێ و ئەرکی حکوومەتە منتەخیبەکانیان لێ پارێزێ. بەیانی ڕۆژی 6 نۆ داوەتنامە نێردرا بۆ نزیکەی 30 لە ئەشراف کە نوێنەرایەتی هەموو گەڕەکەکانی شارەکەیان ئەکرد بۆ ئەوەی لە سەرای حکوومەت بۆ هەڵبژاردن ئامادە بن. بەڕاستی ئامادە بوون و لەگەڵ سەرۆکی شارەوانی کۆبوونەوە. دوای ئەوە هەواڵ گەیشت کە نزیکەی 50 کەس لە قوتابی و هەرچی و پەرچی لە بازار کۆبوونەوە
لە بازار کۆبوونەتەوە خەریکن بە زۆر دوکانیان پێدا ئەخەن و خەڵک کۆکەنەوە. اینجا ڕویان کردە سەرای حکوومەت، ریزێک پۆلیس ڕێگەی لە کۆبوونەوەکەیان گرت. قەڵەباڵغیەکە زۆر بوو، لە نیزام دەرچوون، دەرکەوت کە هێزی فریاکەوتن پێویستە. داوا لە فەرماندەی حامی جێشی عێراق کرا 100 سەربازی بێچەک بۆ یارمەتی پۆلیسەکان بنێرێ. بارودۆخەکە تا ئەها دژوارترە بوو. هەندێک لە قەڵەباڵغیەکە کورسی چاخانەکانیان وەکو چەک لە دژی پۆلیس بەکار ئەهێنا و هەندێکیان بریندارکردن. لەبەر ئەوە دەرکەوت هێز پێویستە، داواکە گۆڕا، داوای سریەکی چەکدارکرا. قەڵەباڵغیەکە پەلاماری پۆلیسەکانیاندا کە بە ژمارە کەم بوون، کەوتنە بەردبارانی پۆلیسەکان و سەرای حکوومەت. داوا لە فەرماندەی حامیە کرا فەوجێ بنێرێ بۆ پشتیوانی لەو سریەی بەڕێگەوە بوو بۆ سەرا. قەڵەباڵغیەکە بەردبارانی زیاد کرد و کەوتە بەکارهێنانی داروتێڵە کە سریە پیادە چەکدارەکە گەیشتە سەرا، بەردبارانیش ڕاوەستا. لەگەڵەوەی هەندێک لە قەڵەباڵغیەکە کشایەوە، بەڵام بەشێکیان لە شوێنی خۆیان دامانەوە. فەرمان بە سەربازەکان درا بڵاویان پێ بکەن، بە بڵاوی بە جادەکەدا کەوتنە ڕۆیشتن. ئاژاوەچیەکان بە تێڵای گەورە و بۆ بەردانی بۆ بەردڕێژی جادەکان دانرابوون و بە کورسی و شتی تر تیانبەر بوون. لەم کاتەدا گولەیەک تەقی و سەربازێکی عێراقی کوژرا. بە دوای ئەوەدا چەنگولی دەمانچە تەقی و 2 سەربازیش بریندار بوون. سەربازەکان دەستیان کرد بە تەقە و قەڵەباڵغیەکە بڵاو بووە. لەو کاتەدا فەوجەکە گەیشت و چاودێری شاری گرتە ئەستۆ و ئاسایش گەڕایەوە. ئەنگاوتە لە پۆلیس تا گەیشتنی سەربازەکان 10 پۆلیس بریندار بوون، 9یان بە بەرد و تێڵاو، یەکێکیان بە خەنجەر. 153 پەنجەرەی سەرا و 18 گڵۆپی جادەکە شکاوە. لە جێشی عێراق 1 سەرباز کوژرا و 2 سەرباز بریندار بووە، یەکێکیان بە بەرد. لە ئەهالی 3 کوژرا و 23 بریندار. گیراوەکان ئەم کەسانی ناویان لە خوارێ نووسراوە دوای ئاژاوەکە گیراون: 1 شێخ برای شێخ مەحموود، 2 میرزا تۆفیق، 3 ڕەمزی ئەفەندی، 4 حەمە ئاغا، 5 عەزمی بەجی بابان، 6 عیزەت بەجی عوسمان پاشا، 7 ئەوڕەحمان ئاغای ئەحمەد پاشا، 8 محەممەد ساڵح بەگ، 9 مەجید ئەفەندی کانێسکان، 10 فاغ بەجی بابان، 11 شێخ محەممەدی گوڵانی. بەم راپۆرتەدا دەرەکەوێ دەسەڵاتی حکوومەت ناچار کراوە بۆ بەکارهێنانی هێز لە بڵاوپێکردنی هەرچوو پەرچە یاخەکاندا کە ئەیانویست ئاسایش تێک بدەن. ئەم پشێویە لەوە دروست بووە هەندێک کەسی هەڵخەڵەتێنرا و ئەیانەوێ فەرمانبەرانی گوێڕایەڵی قانون و ئەوانەی ئەیانەوێ لە هەڵبژاردندا بەشدار بن بتۆقێنن. ملاحظ المەطبوعات الزەمان ئاین 261 21 نوێی 1930. لێدوانی ڕۆژنامەی بەغداد تایمز. وا دەرەکەوێ بارودۆخی ناوشاری سلێمانی و لیواکەش هێمن بێ و حکوومەت کاروباری گرتوۆتەوە دەست. ئەو هەواڵانی بە شێوەیەکی تایبەتی بۆمان هاتوون ئەڵێن ئاژاوەکە تەواو بوو بە کوشتنی 13 کەس کە یەکێکیان سەربازێکی عێراقیە و 35 بریندار کە 4یان سەرباز و 9یان پۆلیسن. ئەمانەش کە ناویان لە خوارەوە نووسراوە گیراون: عیزەت عوسمان پاشا، عەزمی بەجی بابان، فاق ئەفەندی بابان، ڕەمزی حاجی فەتاح، شێخ قادر شێخ سەعید، محەممەد ساڵح، مەجید ئەفەندی، محەممەد عەبدوڕەحمان، تۆفیق قەزاز. ئەمانە نێردراون بۆ کەرکووک بۆ ئەوەی لێکۆڵینەوەیان لەگەڵ بکەن. خۆپشاندەران دژی هەڵبژاردن لە سەرەتادا ژمارەیان زۆر نەبوو تا گەیشتە 1000 تا 2300 کەس. هوتافیان ئەکێشا بڕوخێ هەڵبژاردن، لە ناوخۆیاندا ئەیانوێت هەڵبژاردنەکە ئازاد نییە. کۆمەڵانی خۆڕۆشا و سەعات 11 بەیانی دەستیان کرد بە بەردبارانی پۆلیس و سەرا. زۆر لە خۆپشاندەران دەمانچە و خەنجەر و تێڵیان پێبوو. لە بەردەرکی سەرا کۆبوونەوە و چوونە ژوور و هاتنە دەرەوەیان خست بووە مەترسیەوە. دەست بەجێ فەرمان بە پۆلیس درا کە تەنیا داریان پێبوو بڵاو بە حەشاماتەکە بکە، بەڵام هێزەکەیان بەز نەبوو بۆ چارەسەرکردنی کێشەکە. کاربەدەستانی وا لێ کرد جێژ بانگ بکەن بۆ یارمەتی دانیان. لێرەدا پێگەڵپژان دەستی پێکرد. جێژ ناچار بوو تەقە لە خۆپشاندەران بکە. تەئکیدمان کردەوە کە پۆلیس و جێژ دەست پێشخەر نەبوون لە دەست درێژیدا. جێژ وەڵامی ئەو تەقانی دایەوە کە خۆپشاندەران لە جێگەیەکی نزیکەوە کردبیان. الزەمان ئاین 253 11 نوێی 1930. انتخابات لە سلێمانی. ڕۆژی 15 نوێی 1930 لە مەقامی متەسەڕیفیدا عمومی ئەشراف و توجار و سائیری طەبەقەی ئەهالی بۆ انتخاباتی هەیئەتی تەفتیشیە کۆبوونەوە. لە نەتیجەدا زەواتی ئاتیە بە ئەکسەریەتی ئارا بە ئاعزای هەیئەتی تەفتیشیە انتخاب کران. چەند ڕەئی بووە: 34 حاجی ئیبراهیم ئاغا، 22 مەجید بەجی حاجی ڕەسوڵ باگ، 22 غالی ئاغا، 21 حاجی ئەحمەدی حاجی کەریم، 20 عەبدولکەریم ئەفەندی عەلەکە، 19 سەید ئەحمەدی توتنچی، 17 کەریم بەجی محەممەد باگ، 16 حاجی کاکە حەمە، 15 حاجی مەلا محێدین،
15 حاجی علی حاجی حەسەن ئەفەندی. ژیان ژمارە 260 22/1930. تەشریفێنانی سەعادەتی متەسەڕیفی تازە. ڕۆژی یەکشەممە مصادفی 28/1930 سەعادەتی ئەحمەدبەجی تۆفیقباگ متەسەڕیفی تازە و خۆشەویستی سلێمانی تەشریفی لە کەرکووکەوە و مواصڵەتی فەرمووە سلێمانی. لە ڕۆژێ لەوە پێشەوە قسمێکی زۆر لە ئەشراف و ڕوئەسای دەوائیر و مەئمورین و منەوەرانی سلێمانی بۆ ئیستیقبالی مشار ئیلەیهی چووبوون بۆ کەرکووک هەتا سەر مەحەطەی شەمەندەفەر و قسمێکی تریش لە ڕوئەسای دەوائیر کە حەسەبە الوەزیفە ئیمکانی چوونی کەرکووکیان نەبوو ڕۆژی موازەلەت هەتا دەربەندی بازیان و تەیناڵ و بێجگە لەمەش هەموو ئەهلی مەملەکەت بە اختیلافی هەموو تەبەقاتیانەوە لەگەڵ بلۆچێک عەسکەری جێیش و تاقمێک پۆلیس بە ناوی حرەسی شەرەفەوە لە بەردەمی جادەی دەباخانە بەدڵێکی پڕفەرەح و سرور حازری ئیستیقبال و چاوەڕوانی تەشریفێنانی سەعادەتی بوون. لەبەر ئەوەی لە ڕێگا و لە دەربەند تەخیر بووبوون لە سەعاد نزیک 8 عەرەبی مواصڵەتی فەرموو. ئەوەل جار زیارەتی حرەسی شەرەفی جێیش و پۆلیس و لە پاشا لەگەڵ عولەما، سادات، ئەشراف، ڕوئەسای دەوائیر و مەئمورینی حکوومەتدا بە لێوێکی پڕتەبەسوومەوە کە ئاوێنەی سەفوەتی قەلب و حوسنی نیەتی بوو یەکەیەکە موسافەحە و بەیانی خۆشنودی و مەمنونیەتی لە مستەقبلین فەرموو و بە چەند کەلیمەیەکی شیرین و جوان و ئومێدبەخش ئەم ئیستیقبالی لەسەر خۆی بە قەرزێک وەرگرت کە بە سەعیکردن بۆ تەئمینی ئەمن و ئاسایش و هەوڵدان بۆ تەرەقی و تەعالی میلەت و مەملەکەت مەجبور بێ بە ئەدای ئەم قەرزە. ئیتر لەوێوە لەگەڵ ئامیر مەنتیقەی عەلی ڕەزابەگ و حەمیدبەگی شاڵچی ئامیری فەوج و سائیری مستەقبلیندا بە ئۆتۆمۆبیل تەشریفیان هێنایەوە دەوڵەتخانە. لەوێ لە پاش ئیسراحەتکردن و قاوە خواردنەوە ئیتر ویداعی لێکرا. مشار ئیلەیهی کە یەکێکە لە منەوەران و ئەجنەبی خانەدان و ئەشرافی سلێمانی تەعین فەرموونی بۆ ئەم وەزیفەیە بەڕاستی هەموو ئەهلی سلێمانی خاسەتەن و هەموو میلەتی کورد بە عمومی مەمنون و بەرامبەر لەم لوتفی حکوومەتە مەدیونی شکران کرد. ژیان لەگەڵ هەموو میلەتی کورد تەمەنای مۆفەقیەت و سەعادەت و ئیلە الئەبەد دەوام و بەقایەکات. ژیان ژمارە 261 6 تشرینی یەکەمی 1930. وەفدی سلێمانی. ڕۆژی 28/9/1930 وەفدی سلێمانی کە لە ڕیاسەتی ڕئیسی بەلەدیە محتەرەم محمود ئەفەندیدا تەشەکولی کردووە عیبارەتن لە محامی نەجیب ئەفەندی و لە ڕوئەسای جاف جەنابی ئەحمەدبەجی محەممەد ساڵح بەگ و حاجی مەلا کوڕی حاجی عەبازاغا ڕئیسی پشدەر بۆ عەرزی تەعزیمات و ئیستیقبالی جەلالەتی مەلیک فەیسەڵ ئەوەل کە لە لەندەنەوە عەودەتی فەرمووەتەوە تەشریفیان بردووەتە بەغداد. ژیان ژمارە 261 6 تشرینی یەکەمی 1930. وەفدی کوردستان. شەوی پێنجشەممە 18/9 گەیشتە پایتەخت وەفدێک لە لیوای کەرکووک و چەمچەماڵەوە کە پێک هاتبوو لە 7 کەس کە ئەمانن: سید محەممەد ئەفەندی ڕئیسی جەباری، عەبدولکەریم وادی ڕئیسی زەنگەنە، ڕئیسی عەشیرەتی بزەینی سلێمان ئاغای هەمەوەند، ڕەشید ئاغا ڕئیسی شوان، عەلی ئاغا ڕئیسی سنجاوی. دیدەنی فەخامەتی ڕئیسی وزەرایان کرد و دەستگرتنیان بە یەکێتی عێراق و خۆبەستنەوەیان بە عەرشی جەلالەتی مەلیکەوە دەربڕی. هەر ئەم وەفدا ڕۆژی دوێنێ سەردانی پایەبەرز وەزیری ناوخۆ جەمیل مەدفەعی و وەزیری دیفاع جەعفەر عەسکەریان کرد. ئەم وەفدا پێشوازی لە دوو نوێنەر کرد. یەکێکیان هی بیلات شێخ عەبدوڵڵا ئالمەزایفی، دووەمیان سەروەزیران و یاوەرەکەی جەمیل بەجی ڕۆحی. وەفدەکە لە ئوتێلی ماجستیک دابەزێنران. ئەزەمان عین 261 21/1930. وەفدی لیواکان بۆ بەخێرهاتنەوەی خاوەنشکۆ. مەلیک فەیسەڵ لە 1/1930 گەیشتەوە عێراق. ئەم وەفدانە چوونە بەغداد بۆ بەخێرهاتنەوەی. وەفدی سلێمانی: 1 مەحمود ئەفەندی سەرۆکی شارەوانی، 2 ئەحمەدبەجی حەمە ساڵح بەگ، 3 حاجی مەلا ئاغا عەبازاغا، 4 عوسمان ئاغای عومەر ئاغا، 5 نەجیب ئەفەندی فەتاح ئەفەندی. وەفدی هەولێر: 1 عەبدوڵڵا ئەفەندی ئەلموفتی، 2 ئیبراهیم بەگ ئەلیوسف. وەفدی کەرکووک: 1 حاجی محەممەد عەلی قیردار، 2 مزەفەر بەگ ئەلیعقوبی، 3 جەمیل بەگ بابان کفری، 4 محەممەد ڕەشید ئاغای هەمەوەند چەمچەماڵ، 5 دارا بەگ ڕئیسی داودە چەمچەماڵ، 6 ڕەفعەت بەگ ڕئیسی داودە چەمچەماڵ، 7 فارس بەگ ڕئیسی داودە چەمچەماڵ، 8 نەجیب بەگ ڕئیسی تاڵەبانی چەمچەماڵ، 9 نوری ئەفەندی مەسیحی، 10 ئیسحاق ئەفرایم موسەوی. مووسڵ: 1 حازم شەمدین ئاغا، 2
شێخ حەبیب سەعید میری شێخان 3 شێخ یاپەدین ئەزەمان عین 270 یەکی دەی 1930 شعری شاعیران بۆ وەفدی کوردستان بێکەس پێنج خشتەکی لەسەر شعری پیرەمێرد قەدری میلەتان بەجارێشکان نەحەیاتانمە نەناو نیشان باری تەعنەتان وا هاتە سەرشان وەفدی کوردستان میلەت فرۆشان هەر زەوەکیلی شاری خامۆشان حاجی تووتنەکەت مادەم فرۆشرا قیروسیە لە سەد کوشتن و هەرا دەغی لە هەستە ڕێکەوە خێرا دەستکێ لەو گوڵەی باغەکەی سەرا کەوا بە خوێنی لاوان ئاودرا تاقمێ ڕێخەن زۆر بە پەرلاقی بە بەزم و ڕەزم و ئاهەنگ و ساقی بۆ ئەوەی بکەن دەفعی مەراقی بیبەنە بەردەم عەرشی عێراقی بڵێن یار باقی و هەم سوحبەت باقی نەبارانتان دی نەبا ئەی فەقیر نەلاوان کوژان بە گولە و شەستیر نەپێی نازداران خرایە زنجیر پەردە و تارای سوور بەرن بۆ ئەمیر بڵێن دوای کوشتار هێشتا تۆی دڵگیر هاوار بە ماڵم چیمان پێکرا لە چارەکێکە سەدمان لێخرا هێشتا خەڵاتیان ئەکەن بەبەرا دە خەجاڵەت بن لە ڕووی مەحشەرا ئێمەش خاچی غەم ئەکەین بەسەرا قەدواتێ نەگەن چاومان شکاوە کوشتن و بڕین دائیم بۆ پیاوە لەناو دۆشەکە کەی حەق سەنراوە خەیاڵتان خاوە کورد نەفەوتاوە بەراتی نەجات بە خوێن نووسراوە میلەت مەتینە عەزمی نانەوێ لە غایەی بەرزی خۆی هەر ناکەوێ لە تووپەت کرێ حقوقی ئەوێ من ڕەنجی سوورم بۆیە خۆشەوێ مژدەی شەفەقی لێ دەرەکەوێ سلێمانی 1931 حەمدی بۆ هەوا ئاڵۆزە بۆچی لێڵ و سوورە ئاسمان جێژەڵۆکەی نەکبەتە یا فیتنەی ئاخر زەمان هەوری قەهری مەوجی دەریایی غەزەب دێنێتە جۆش یا فوغان و دووکەڵی ئاهی هەناسە سەردەکان ڕەنجی گوڵ بۆچی پەڕی بولبول دڵی بۆچی شکا ناکرێ ئەوەڵ بەهاری شادمانی بێخەزان بەفرە باریوە لەسەر بەختی ڕەشی خاچی وەتەن یا بەدەم شەستیرەوە مێشکی هەژارانە پژان بۆ وەتەن زەرد هەڵگەڕاوە بەرجی سوورە شینەکە ڕەنگە ئەشکالی شەهیدی بێنەوامان دانیشان وەک برێشکە قرچە قرچی جەرجی سکسوتاوە دێ یا گوڕەی مەترەلۆزە قرمەقرمی تۆپەکان ئەم هەموو لاوە نەما من نێژران لەم باخچەیە ڕیشەی کوردایەتی بوو یعنی بۆمان نێژران جەژنی قوربانە سلێمانی بە مەزبەح دانرا کورد مەڕن بۆیە بەجارێ هەر لەوێدا سەربڕان یان کە ئیبلیسی عەلیە لەعنە قاورمە بکە کۆمەڵی ئینسان بەجارێ وا ئەبێ بکرێن لە جان بۆ شەریفی کورد خەڵاتە هاتووە سەرتا بەپێ یا کە لە بچەی دەست و تەوقی گەردن و پەیوەندیان بۆ جمەغۆل هەڵساوە یاخو دەوری نەحسی جەنگیزە قەت و ئامی ئەرمەنە یا حادیسەی ڕۆم و بەبان ناوی خۆی نابوو زەمانی میلەتی کورد خۆشیان بۆچی بەسراوە زمانی وا دەبێ ئاخر زەمان بۆ نەبوو قەت ئەهلی حاڵی دەردەداری بۆ نییە ئەم وقوعاتە چ بوو بۆچی کرا بیکا بەیان جاوەتەن فەرمووی لە پەردەی سینەما وەک سینەما سوورەتی گیراوە فەرموو بۆت بکا یەکسەر عەیان جارێ تەریخی بنووسە جا بگۆڕە قافیە تا بەیاناتم بنووسێ لێت نەبێ حرفێنی هان بێ هەزار ناوی سلێمانی بە تەریخ مەشهەدە ئەم حسابە عاقیبەت ڕۆژێ دەبێ بیکا زەمان مەقسەدی ئەسڵی و ئەساسی هەردوو عاکەی پێشووە ئێستا تیکراری بکە بەڵکە بکە مەبحەزڕەوان ڕەبی مووی لێ بێ زمانی و پەنجەکانی هەڵوەرێ هەر کەسێ گوڵشەن بە دەردی گوڵخەنی دۆزەخ بەرێ گۆران بەیادی 6 ئەیلول شەڕی بەردەرکی سەراوە 1930 بوو 6 ئەیلول کە ڕۆژ هەڵات غریوی ویستنی حەق کەوتە ناو شاری سلێمانی هەڵۆبەک ئەو جوانەی پردڵی بوو بۆ وەتەن ئاوات لە پێش جەمعێکە تا بەرسەرا ڕووی هەڵمەتی هانی لەگەڵ یارانی ئەیوت ئەی حکوومەت تا نەکەی تەزبیح حقوقی کوردەواری نایەوێ کورد ئینتیخابات ئەوانەی بانکراون و تۆ بە قووەت دەوریان ئەگرت دەنی و قازانج پەرستن
هیچ نەبێ پێیان مبالات. ئەوانەکەی لە میلەت بوون هەتا تەمسیلی ڕەئیکەن. حکوومەت ئێمە کوردین وا ئەڵێن نامانەوێن واب کە داوێنی غەرەز بگرن بە هەردوو دەست وەتەن بەردەن نەچی مەشروع نییە دەرکە لەسەر سەوادی ئینتیخاب. ئەمە جوملەی قسە و ئامالی یارانی هەڵۆبەک بوو، نەنامەشروعی تیا بوو، نەتەجاوز بوو بە ئەمنیەت. کەچی عەسکەر بە مەتریالۆزەوە بۆ قەتلی عام دەرچوو، درایە بەر شەقەی شەستیر ڕجاو ئامالی میلیەت. شەقەی شەستیر و قرچەی دەزڕێژ و هەڵمەتی سونجی بە خوێنی وردی بێتاوان شەپۆلی خستە سەرجادا. نەما جوانێ کە سونجی نەیسمی بێ سەد کەڕە سنجی، نەما پیرێ لە ریزی گولە بوو بێ قەلبی ئازادا. هەڵۆبەک گولەی ئەوەڵ لە ڕانیدا دووەم دەستی کە خۆی و قەومەکەی وادی بە چەشنی شێر نرکانی. پەلاماری کەدا بۆ زابتێ یەک زل لە خبخستی، دەمانچەی سەندە دەستی و ئاگریدا تاوەکو توانی. بەڵام فیشەک نەما هەر زابت و یەک دوو نەفەر کەوتن. لە پاشا عەسکەریش دەزڕێژی لێ کرد و بەلادا هات. لەسەر دەریای خوێن بوو کەشتی عومری بەرەو مردن ئەچوو ئەیوت خوا حافیز ئەوە ئەمرم وەتەن هەیهات. لە باوەشتا پشووی عومرم نەدی تاوێ بەسەربەستی، هەتا مردن زڕەی زنجیری دیلی بوو لە گەردنما. ژیانم عار و زیلەت بوو لە ژێر پێڵاوی دوژمنما. بەخوێن بێ و گڵ هەڵی لوشێ کەوا بێ هەیکەلی هەستی خواکەی بولبولی باغی سەرا هەرچەندە پاییزە. بەخوێنی خۆم گوڵت بۆ ئاو ئەدەم سابۆم بلاوێنە، لەگەڵ ئەو جوانە پاکانەی لە دەورم مەیتیان ڕیزە. لە خوێناوێنە شێواوین بە دایکمان بناسێنە. بڵێ بەو بووکی تازە یەکشەوەم گەر هاتە سەر نەعشم، نەڵێ خۆی بۆ وەتەن کوشت و لە ڕێی عەشقی منە نەژیا. وەزیفەم بوو لە پێناوی وڵاتێکا سرم بەخشم کە تۆی پەروەردە کرد بۆ من لە داوێنی چیا و کەژیا. ئەگەر خوای گەورە بەخشی پێت هەتیوێ پێی بڵێ ڕۆڵە، لە من فرمێسکی ویزباو کرد لە تۆش داوا ئەکاتۆڵە. هەڵەبجە ئەیلولی 1932. شێخ سەلام بۆ کۆمەڵی ئەقوام حیزبەت الئومەم تەرجیع بەند. حیزبەت الئومەم کۆمەڵی گەورە بە پێچ و پەنا بە فێڵ و دەورە، لە دوور و بە دوور بۆ حەقی کوردان تەکانت ئەدا خۆتدا ئەشرنگان. بە جۆش و کوڵ بووی بۆ کوردی هەژار، ئەتگوت ئەم قەومە ئەکەم ڕزگار. لوجنەی ئینتیداب مەرەخەسی هات، گەرا کەشفی کرد سەراسەر وڵات. ئەگەر ڕاست ئەکەی هەڵی سوڕێنە، بەس بۆ سیاسەت هەڵمان پەڕێنە. تەریق نابی تۆ چیت پێ ئەکەن؟ کوتەکی دەستی میستەر هەندەرسەن. بۆ ئەقەلیات کەوتیتە سەما، خزمی نەستوریت لە کۆ بنیادنا. هەر بە هیچ و پوچ بەم دەنگ و باسا تۆ خوێنی کوردت بۆ کردە کاسە. هەر چوار دەورمان لێبوو بە دوژمن ئێران و تورک و نفوسی ئێمە کەم ئەکەیتەوە وەها نەستوری ڕێک ئەخەیتەوە. لە عەدالەتە کەی ئەمە دەبە یاخو هەر شێوە و ئوسوڵی غەربە. کۆمەڵی درۆ جێگەی مەکروفەن، کوتەکی دەستی میستەر هەندەرسەن. خۆ تۆ وەسی بووی ئەقوام بوون هەتی و دەمی کوردت کرد بەتەڵەی تەقی و غایە ئاسووری ناوی کورد بردن. لایەق بە خۆتە پێچ و ناو ئاخن، تا تۆ نەگەڕای بە ناومانە دەستمان گرتبوو بە کڵاومانە. بۆچ کوردت فەوتان بەمبەن و باوە، ئێستەش لە جێنوە خۆت مەڵاز داوە. منشەئی فیتنە کۆمەڵی تەزویر و ئەدەی حەقی ئەقوامی سەغیر. کارخانەی فەساد کۆمەڵی میحەن، کوتەکی دەستی میستەر هەندەرسەن. لە عەدالەتتان واقم وڕماوە، لە سیاسەتتان سەرم سوڕماوە. خوێنی ملوێنێ کورد ئەڕژێنێ بۆ ئەوەی تۆزێ تورک بترسێنێ. خوێنی مەزلومی کوردی ڕوت و قوت حەڵاڵە لەلای. لە سلێمانی جادەی بەرسەرا بە خوێناوی کورد ئاوڕشێن کرا. تۆ نەبی نایکا دوژمن بە دوژمن، حەق بۆ نەستوری ئێمە بۆ کوشتن. چۆن عاجز نابی لەم خوێن ڕشتنە، لەلای تۆ ئەڵبەت حقوق کوشتنە. ناترسی تەریخ لەعنەتت بکەن، کوتەکی دەستی میستەر هەندەرسەن. بێکەس ئەی وەتەن، ئەی وەتەن مەفتونی تۆم و شێوەتم بیر کەوتەوە. وەختی بەندی و ئەسارەت پێ بە تەوق و کۆتەوە.
من لە زیکر و فکری تۆ غافڵ نەبووم وا تێ نەگەی حەبس و تێ هەڵدان و زیلەت تۆی لە بیر بردۆتەوە بەو خودایەی بێشەریک و لامەکان و واحیدە عشقی تۆ نەوعێ لە دڵما ئاگری کردۆتەوە ئاگرێکی وا 1000 ساڵ ئاوی برژێنیتە سەر قەد نەگڕ و کڵپە و بڵێسەی تا ئەبەد نەکوژێتەوە باسی مەحزونی و کەساسی خۆت نەکەیت خواوەتەن چونکە بەو باسە برین و زامەکەم ئەکولێتەوە ماتەمینی تا بەکەی دەی پێکەنە و سەر هەڵبڕە مفتەخیر بە شوهرەتت وا عالەمی گرتۆتەوە نەکبەتی لاچوو سەعادەت بۆتە پشتیوانی تۆ کەوکەبی بەخت و فریشتەت بەرزە ئەدرەوشێتەوە گەرچی بینێکە زەلیل و دیلی دەستی زاڵمی نۆبەتی شادیتە ئەمجا ناحەزت بتلێتەوە لافی میلیەت بەدەم لەم عەسرەدا کەڵکی نییە ڕۆژی هەوڵە هەر بە هیممەت گۆی هونەر ئەبڕێتەوە بێقسوورە چەند جەسوورە 100 شکر ئەولادەکەت وا لە ڕێی تۆدا لە خوێنە سەیری چۆن ئەتلێتەوە بەس یەتەعنەم لێمەدە هەر ڕۆڵەکەی جارانتم هێندە حلمت بێ هەتاکو دەست و پێمەکرێتەوە شەرتە شەرتی پیاوەتی بێ گەرخوا دەستم بدا دوژمنت پەتکەم وەکو سەگ بیخەمەژێر پێتەوە ئەخۆل ئەیلولی خوێناوی بەجارێ ماڵی وێرانم سلێمانی خرۆشاوە بەسەر هیچ کەس نێخوایە ئەوەی لەم شارە قەوماوە بەیانی بوو 6 ئەیلول لە ناکاو گولە وەک باران ئەباری بۆ قڕی میلەت ئەوی پیر و ئەوی لاوە بەدەم شەستیرەوە لاشا وەکو زۆربەی گەڵا ڕێزان لە ڕێدا عینی ئەدود بەردەبازی جۆگەلەی ئاوە لە بەردەرکی سەرا دیارە لە هەر لایەک تەماشاکەی سەرا سەرپڕ لە لاشەی مردووە شێلراوە کوژراوە لە هەر کوچە و پەنایەکدا تەڕی و سووریت ببینایە ئەوە خوێن و سروشتی دایک و جوانان بوو کە ڕێژراوە لە کام ماڵگوێت ئەگەر هەر باوکە ڕۆ بوو ڕۆڵە ڕۆ کاکە لەکوێ سەیرت ئەکرد لاشەیە و تێکەڵ بەخوێناوە ئەوەی دوێنێ جگەرگۆشە و عەزیزی باب و دایک بوو ئەوە ئەمڕۆ لە ژێرخاکە شەهیدە بوو چاوی لێکناوە دەمە و ئێوارە ئەدڕوانی بە وێنەی ڕێچکەی مێرولە بەڕیز تابوتی کوژراوان بەرەو سەیوان ملیناوە چە قینێکە چە زوڵمێکە چە کوشتار و برینێکە ئەبێ قەت بیر نەچێ هەرگیز هەتا کورد زیندووە و ماوە ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم تێهەڵچوونەوەی شێخ مەحموود هەوڵدانی ئینگلیزی عێراقی بۆ بێلایەنکردنی تاو کاتە شێخ مەحموود لەسەر سنووری ئێران لە گوندی پیران بە گۆشەگیری دانیشت بوو شێخ مەحموود دەستی لە ڕووداوەکەی بەردەرکی سەرای سلێمانیدا نەبوو هەروەها لە چالاکیەکانی هەیئەتی وەتەنێ و جموجۆری ئەو ڕۆژانەدا بێدەنگ و تەماشاکەر بوو مەیدانی بۆ ئەوان چۆڵ کردبوو بە شێوەی خۆیان کار بکەن و دەستی نەئەخستەکارەکانیانەوە دوای کوشتاری 6 ئەیلول کە سوکاری هەندێک لە کوژراوەکان جلی خوێناوی کوژراوەکانیان بردبوو بۆ شێخ مەحموود و داوایان لێ کردبوو تۆڵەی خوێنی بە ناحەق ڕژاوی کوڕەکانیان بسێنێتەوە دیارە حکوومەت بەم هاندانی زانیوە بۆیە وەزیری کاروباری ناوخۆی عێراق 4 ڕۆژ دوای ڕووداوەکە نووسراوێکی ئاڕاستەی شێخ مەحموود کردووە داوای لێ ئەکا کە بە درۆ دەلەسەی ئەوانە فری و نەخوا کارێ نەکا پێچەوانی ئەو بەڵێنانە بێ کە لە 1927دا بە حکوومەتی داون مەندووبی سامی و کاربەدەستانی عێراق داوایان لە شێخ مەحموود کرد دەست بەجێ ئەرزی عێراق بەجێ بێڵێ و بگەڕێتەوە ئەو گوندەی لە ئێران لی دانیشت بوو لە هەمان کاتدا هەڕەشیان لێ کردبوو کە ئەگەر گوێڕایەڵی فەرمانەکانی حکوومەت نەبێ ئیجراعاتی بەرامبەر وەرەگیرێ هەروەها هەڕەشیان لە دیاتەکان کرد هەردێک یارمەتی یا داڵدەی بدا بۆردومانەکرێ شێخ مەحموود گوێی نەدایە ئەم هەڕەشانە درێژەیدا بە جوڵانەوەکەی پیرانی بەرەو شارباژێر بەجێهێشت و کەوتە خۆپشاندانی چەکدار و چالاکی سیاسی
دەستی کردەوە بە پەیوەندی فراوان لەگەڵ سەرانی ئێڵەکانی کورد و داوای لێکردن بۆ سندنی مافی کورد هاوکاری بکەن بەوەی پاڵ بدەنە پاڵ جوڵانەوەکەیەوە یان بەوەی مەزبەتە بنووسن بۆ کۆمەڵی گەلان. 3 ئەفسەری کورد: محمود جەودەت، حامید جەودەت، کامیل حەسەن، ڕیزی جێشی عێراقی و هەندێک لە قوتابی و گەنجەکانی سلێمانی شاریان بەجێهێشت و دایانە پاڵ جوڵانەوەکەی شێخ مەحموود. چالاکیەکانی: شێخ مەحموود کەوتە خۆپشاندانی چەکدار و کۆکردنەوەی هێز. لە هەمان کاتدا زنجیرەیەک نامەی نووسی بۆ موفەتیشی ئیداری سلێمانی، بۆ مەندووبی سامی بریتانی لە بەغداد و بۆ کۆمەڵەی گەلان. لە نامەکانیدا باسی کوشتارەکەی سلێمانی و گرتنی ڕۆشنبیر و ئەشرافی کورد و ڕەفتاری خراپی حکوومەتی عەرەبیەکە. داوا ئەکا داو دەستگای مەدەنی و سوپایی عەرەب لە زاخۆ هەتا خانەقین پێشرێتەوە، کاروباری ناوچەکە بدرێتە دەست حکوومەتێکی کوردی لە ژێر چاودێری بریتانیا یان هەر ئەندامێکی تری کۆمەڵی گەلان. گرنگترینیان ئەو نامەیەیە کە بۆ کۆمەڵی گەلانی ناردووە. لەشکرکێشی عێراق، هەڵوێستی بریتانی. ئەنجومەنی وەزیران بڕیاریدا بۆ سەرکوتکردنی شێخ مەحموود لەشکرکێشی بکات. داوایشی لە بریتانیا کرد یارمەتی بدە. جێشی عێراقی و پۆلیسی لیڤی لە شارباژێرەوە دەستیان کرد بە پەلاماردانی و هێزی ئاسمانی بریتانیاش کەوتە هێرشی ئاسمانی بۆ سەر ئەو دیانەی کە هێزەکانی شێخی لێبوو. نەئارامی ناوچەکانی پێنجوێن، چوارتە، هەڵەبجە، شارەزور، دۆڵی سوورداش، دەربەندی خان، قەرەداغی گرتەوە. بەم لەشکرکێشیانە نەیانتوانی شێخ مەحموود بگرن یا شکستی پێ بدەن. چالاکیەکانی درێژیان کێشا. لە 12 کانونی دووەمی 1930دا لە بارگای مەندووبی سامی بریتانی لە بەغداد بە ئامادەبوونی نوری سەعید کۆنفرانسێک بەسرا کە مەندووبی سامی مێجەر یۆنگ کۆرنوالیس و هەندێک ئەفسەری بریتانی بەشداری بوون. ئەگەرچی بیرۆڕای نوری سەعید و مەندووبی سامی سەبارەت بە سەرکوتکردنی شێخ مەحموود یەک بوو، بەڵام لەسەر جۆری ڕەفتار لەگەڵ کێشەکەدا جیاواز بوو. ئەندامەتی عێراق لە کۆمەڵەی گەلاندا بوو بەگرێکی دەرونی سیاسەکانی عەرەب لە عێراقدا. پێیان وابوو بەمە دەرگای بەهەشتیان بۆ کرێتەوە. لەبەر ئەوە لە هەموو گفتوگۆکانیاندا لەگەڵ ئینگلیز هەمیشە ئەم باسییان وەکو یەکێ لە باسە سەرەکیەکانی خۆیان ئەهێنایەکایەوە. ئینگلیز خەریک بوو ڕێگەی بۆ عێراق تەخت ئەکرد ببێتە ئەندامی کۆمەڵەی گەلان. بۆ ئەمەش ئەبوو ئەو گرنتیانەی بە کوردرابوون جێبەجێ بکرێن. کاربەدەستانی ئینگلیز بۆ ئەوەی ناوبانجی عێراق لای ئەندامانی کۆمەڵی گەلان نەشێوێ و پەلاماردانی شێخ مەحموود نەبێتە هۆی تاوانبارکردنی حکوومەتی عێراق بە سەرکوتکردنی هەستی نەتەوەیی کورد و تەگەرە لێدانی ئەندامەتەکەی ئەیانویست حکوومەتی عێراق لە پاڵ لەشکرکێشیدا بۆ سەر شێخ مەحموود هەندێ هەنگاویش لە بواری سەلماندنی مافەکانی کوردا بنێ، بە تایبەتی ناسینی ڕسمی زمانی کوردی. نوری سەعید و هاوبیرەکانی پێیان وابوو ئەمە هاندانی کووردا. ڕاستکردنەوەی ڕەئیەکی چەوت. عەبدوڕەزاق ئەحمەد نەسیری لاپەڕە 239 لە نامەی ماجستێرەکەی دانووسیوێتی نوری سەعید داوای لە بریتانیا کرد هێزی ئاسمانی بەکار بهێنێ دژی شێخ مەحموود، بەڵام بریتانیا خۆی گنخان تا لە 24 ئازاردا عێراق ڕێکەوتنی ئیمتیازی نەوتیمۆر کرد. اینجا هێزی ئاسمانی بریتانیا لە 28 ئازاردا کەوتە پەلاماردانی شێخ مەحموود. ئەم بۆچوونەی نووسەر ڕاست نییە، چونکە یەک هەر لەو کاتەوە کە شێخ مەحموود پیرانی بەجێهێشت کاربەدەستانی بریتانی چ مفەتیشی ئیداری سلێمانی و چ مەندووبی سامی لە بەغداد گەفیان لێ کرد، داوایان لێ ئەکرد پێنەنێتە ئەرزی عێراقەوە و دەست نەخاتە کاروباری حکوومەتەوە، هەر لەسەر ئەوەش ئامادە نەبوون هیچ نامەکاریەکی لەگەڵ بکەن. دوو لەشکرکێشی عێراق بەپێی ڕاگەیاندنە ڕەسمیەکانی ملاحەزیەت المەطبوعات لە 8 تەشرینی دووەمی 1930ەوە دەستی پێکردووە. ئەگەرچی بەپێی ڕاگەیاندنەکانی دواتر ڕاونان بەردەوام بووە، بەڵام بەهۆی خراپی هەوای زستان و سەختی ناوچەکەوە پێشکەوتنیی ئەوتویان بەدەست نێناوە. ڕەنگە فڕۆکەش هەر لەبەر ئەو هۆیە یاخود لەبەر نەگونجانی پلانە جەنگیەکانی جێشی عێراق بەشداری نەکرد بێ. ئەجینا لە مانگی یەکەمی ساڵی 1930ەوە هێزی ئاسمانی بریتانی چالاکانە بەشداری شەڕەکانی کردووە، بڕوانە بەڵگەی ژمارە 7 بەڵگەکانی ئەم بەشە. 3 نوری سەعید لە کاتی گفتوگۆکانیدا لە تورکیا لە ئەیلولی 1930دا کە گلەیی دواکەوتنی ئەو ڕێکەوتنە نەوتی لێ ئەکەن ئەڵێ دەقاتی ئێوە ئێمە پەلەی بەستنیمانە. لەو کاتەدا شێخ مەحموود بە گۆشەگیری دانیشت بوو. دەنگدانەوەی لە کابینە و پارلەماندا. کێشەی شێخ مەحموود بوو بە گرنگترین پەژارەی حکوومەتی عێراق. بەشی چاپەمەنی ڕاگەیاندنی لەسەر جوڵانەوەکانی جێش بڵاوە کردەوە. ڕۆژنامەکانی بەغداد لێدوان. ئەم باسە لە ئەنجومەنی وەزیران و لە مەجلیسی نواب و ئایاندا بازەکرا. هەردووکیان لەوە نائومێد بوون کە کێشەی شێخ مەحموود بە شەرکۆتایی بێ. ئەنجومەنی وەزیران لە کۆبوونەوەی 24 سی 1930دا یەکێ لە بڕیارەکانی کە بۆ چارەسەرکردنی ئەم کێشەیەدا بووی ئەوە بوو ئەو ناوچانە چۆڵ بکەن.
مەلیک فەیسەڵ ئەم بڕیارەی قبوڵ نەکرد چونکە لای وابوو بە نیشانی لاوازی حکوومەت لێگەدرێتەوە. لە مەجلیسی عیانیشدا کە داوای زیادکردنی بودجەی ئاسایش و سازدانی چەند سەد پۆلیسێکی ئێسترسوار کرا، ئەگەرچی هەندێک لە عینەکان لە هەڵوێزدا توندوتیژ بوون بۆ دامرکاندنەوەی هەرچی خێراتری شۆڕشەکەی شێخ مەحموود، بەڵام هەندێکیان لە ئەنگری پیشاندانی نەرمی و چارەسەری کێشەکە بوون بە ڕێگای لێگەیشتن. لەم بارەیەوەیشی لە عینەکان و توێتی یاخیبوونەکەی شێخ مەحموود لە ناوچەکانی سلێمانیدا لەم 5-6 مانگەدا ڕووداوێک نییە ئەمڕۆ قەوما بێ، بەڵکو ڕووداوێکی کۆنە و نەمانتوانیوە لەم کابرایە بسرەوێنین. من ڕاستی چۆنیەتی کێشەی ئەم کابرایە نازانم، ئاخۆ کێشەیەکی شەخسیە یان سیاسی. ئەگەر کێشەکە سیاسیە تکا لە حکوومەتی بەڕێز ئەەکەم لەگەڵ ئەم پیا و لەگەڵ ئەوانەی لەگەڵین لێک بگەن. ئەگەر کێشەکە حقوقیە وەڵامی بدرێتەوە. تاکەی دەستەوەسان ڕابوەستین و ئەم پارەیە بە خۆڕایی سەرف بکرێ. تکای خۆم لە حکوومەت دووبارە ئەەکەمەوە ئەم کێشەیە تاو تێ بکە. ئەگەر لە توانای حکوومەت دانیە بیکوژێنێتەوە باڕای بگەێنێ کە ناتوانێ. عینێکی تریش ئەڵێ ناتوانم لە کێشەی شێخ مەحموود تێبگەم، لە هەموو هەلێکدا بەرگری ئەکا و هێم نەبێتەوە. پەیمانی یا ڕێکەوتنی نەوت دێتەکایەوە شێخ مەحموود ڕاپەڕێ، بۆیە ئەبێ لە پێش هەموو شتێکدا شێخ مەحموود لە کۆڵ بکەینەوە، یا سربەخۆیی بدەینێ یان ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ لەگەڵی تێک بگەین. بەم پێیە ئەگەر شێخ مەحموود بیتوانیا درێژە بە جوڵانەوەکەی بدا، لەوانە بۆ حکوومەتی عێراق ناچار ببووە نەرمی لەگەڵ بنوێنێ و گفتوگۆی لەگەڵ بکە. گەلە کۆمەچی سێقۆڵی ئێران لە 1929دا بەڕەسمی دانی بە دەوڵەتی عێراقدانا، پەیوەندی دیبلۆماسیان دامەزراند. بریتانیا نفوزی خۆی لەلای ئێران بەکارهێنا بۆ ئەوەی هاو ئاهەنگی لەگەڵ جێشی عێراقیدا بکە بۆ سەرکوتکردنی جوڵانەوەکەی شێخ مەحموود. ئێران قایل بوو. بۆ ئەو مەبەستە مفەتیشی ئیداری هەیئەتی ئەرکانی عێراق کە ئەفسەرێکی ئینگلیز بوو و سەرکردەی ناوچەی ڕۆژهەڵاتی جێشی عێراقی چوون بۆ مەریوان، لەگەڵ فەرماندەکانی ئەرتەشی ئێران پێگاتن کە ڕۆژی 4 چواری 1930 لەشکرکێشی هاوبەش دژی شێخ مەحموود دەست پێ بکەن. ئەمەیە کە مین جاربوجێشی عێراق و ئەرتەشی ئێران هاو ئاهەنگی جەنگی بکەن. ئەمە بوو بە سەرەتایەک بۆ کاری لەوە دوایان. ساڵی دواتر کە ئەرتەشی ئێران چوە سەر جەعفەر سوڵتان، جێشی عێراق لەسەر داوای ئێران بۆ هاو ئاهەنگی هێزی ناردە سەر سنوور بۆ ئەوەی ڕێگەی پەڕینەوەی لێ بگرێ. خۆ بەدەستەوەدانی شێخ مەحموود کۆتایی قۆناغێک. هەروەکو عێراق تەنگاو بوو، شێخ مەحموودیش گیرروگرفتی جددی هەبوو. حیزب یا ڕێکخراوێکی سیاسی نەبوو پشتیوانی لێ بکە، دەوڵەتێکی دۆستی نەبوو یارمەتی بدە یان لەسەری هەڵبداتێ. ئەوەی هەیبوو هەر ناو و ناوبانجی خۆی و ئەو دەرامەتە داراییەکەمە بوو کە هی مڵکەکانی خۆی بوو. هێرشی بەردەوامی فڕۆکەکانی هێزی ئاسمانی بریتانیش تەنجام پێڵچنی بوو، ئەچوو بۆ هەر کوێیەک لە کۆڵی نەئەبوونەوە. جوڵانەوەکەیشی لە ناوچەیەکی تەسکی سلێمانیدا قەتیزما بوو، نەیتەنیەوە بۆ کەرکووک، هەولێر، بادینان. تەنانەت شێخ ئەحمەدی بارزانی کە لەو کاتەدا حکوومەتی عێراق بەیاخیدا ئەنا خەریک بوو ڕێوشوێنی سەرکوتکردنی دائەنا، نە هیچ هاوکاری یان هاو ئاهەنگیەکی لەگەڵی هەبوو، نە ئامانجی سیاسی شۆڕشەکەیشی وەکو ئەو بوو. ئەمانە سەرەڕای گیرروگرفتی لۆجستیکی نەبوونی سەرچاوی چەک و پارە و خواردن. شێخ مەحموود هێزەکانی گوێزایەوە گەرمیان، لەوەش مەبەستی ئەوە بوو گوشار بخاتە سەر کەرکووک و ئەگەر بتوانێت کەرکووک بگرێ، هێزی ئاسمانی بریتانی بێپسانەوە و هێزی زەمینی جێش و هێزی پۆلیسی سوارە و هێزی لیڤی بەدوایەوە بوون. لە گوندی ئاوباریک فرسەتیان لێهێنا و پەلاماریاندا. شێخ مەحموود لەم شەڕەدا نەک هەرشکا بەڵکو لە مەسەلەی کاری چەکدار نائومێد بوو. هێزەکانی شێخ مەحموود لەگەڵ هێزەکانی عێراق و بریتانیا زۆر نابەرامبەر بوون، جگە لەوەش عەشایری هاودەنجی شێخ وەکو بەڵێنیان پێدابوو بە دەنجەوە نەئاهاتن، کەچی عەشایری لایەنگری حکوومەت کەوتنە چەکهەڵگرتن دژی جوڵانەوەکە. شێخ مەحموود گەڕایە و ناوچەی سنوور، بەڵام ئەم جارە حکوومەتی ئێرانی هێزەکانی خۆی لە مەریوانەوە هێنا بۆ سەر سنوور، خۆیان ئامادە کردبوو بۆ لەشکرکێشی هاوبەش. شێخ مەحموود کەوتبووە نێوان دوو بەرداشەوە و بەرەنگاری بە بێهودە ئەزانی، بە تایبەتی دوای ئەوە لای وابوو ئەو ئیتر ئەرکی نەتەوەی خۆی بەجێهێناوە، پەیامی گەلەکەی بە گەلانی جیهان گەیاندووە، بڕیاری خۆبەدەستەوە دانیدا. شێخ مەحموود کە لە مانجی ئەیلولەوە دەستی کردبووە بە شۆڕشی چەکدار، لە 13 چواری 1930دا لە پێنجێن خۆی بەدەستەوەدا، هەر لەوێوە بە فڕۆکە گوێزایەنەوە بۆ خوار و عێراق و لە سەماوە دایانیشاند. بە خۆبەدەستەوەدانی شێخ مەحموود ئیتر تۆماری خەباتی سیاسی چەکداری کورد لەو قۆناغەدا پێچرایەوە. بانکی سربەخۆی کوردستان و داوای دامەزرانی حکوومەتی سربەخۆی کوردی بە یەکجاری خنکە. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم.
بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەڵگەکانی تێهەڵچوونەوەی شێخ مەحموود، بەشی نامەنووسی نهێنی، سینیا 2980 ڕۆژی 10 ئەیلولی 1930. بەڕێز جەنابی شێخ مەحموود، سڵاو و ڕێز. ئەبێ هەواڵی ئەوەتان پێگەیشت بێ کە هەندێ نەزان لە شاری سلێمانی لە 6 ئەم مانگەدا بە بۆنەی هەڵبژاردننی هەیئەتی تەفتیشیەوە ئەو دەست درێژەی لەلایەن ئەوانەوە کراوەتە سەر هێزەکانی پۆلیس و جێش کە حکوومەتی ناچار کردووە ڕێوشوێنی تەمێکردنی ئەو ئاژاوە جێرانەدا بنێ کە بەرپرسی ئەم کارە داغدارن. هێشتا لێکۆڵینەوە لەگەڵ ئەوانی تریان بەردەوامە. ئاسایش لە پاش چەند دەقیقەیە گەڕاوەتەوە شار و شتێ نەقەوماوە بیشێوێنێ. پیان ڕاگەیاندین هەندێ ئاژاوە جێر کە پیشیان دروستکردنی گیرروگرفتە هەوڵ ئەدەن هەواڵ هەڵبەستن و هانتان بدەن بۆ کردنی کاری پێچەوانی ئارەزوی حکوومەت و پێچەوانی مەرجەکانی ئەو ڕێکەوتنەی لە 1970 لەگەڵتان کراوە. ئێمە باوەڕمان بە لێزانی و هەڵوێستی دروستان هەیە، باوەڕ ناکەین شوێن هەوڵی هەندێ پیاو خراپ بکەون. بۆیە ئەم نامێمان بۆ ناردن داوای خۆلادانتان لێ بکەین لە هەر شتێک کە هێمنی و ئاسایشی گشتی تێک ئەدا و مەرجەکانی ڕێکەوتنی گۆڕین هەڵەوەشێنێ. بەمەش دڵسۆزی خۆتان بۆ حکوومەت ئەسەلمێن و باڵێنەکانتان بەجێ ئەهێنن لەگەڵ ئەو پەڕی ڕێزدا. وەزیری ناوخۆ جەمیل مەدفەعی. عەبدوڕەزاق حوسنی، تاریخ الوزارات العێراقیە، لاپەڕا 74. وەزارەتی داخلیە، ژمارە سین 2513 ڕۆژ 20/10/1930 بۆ شێخ مەحموود ئەفەندی. بەپی ئەو مقاولەی کە لە 1927 ئیمزاتان کردووە بۆ مەوادی خوارەوە تەعاهودتان کردووە. 1. خۆت و کوڕەکانت و ژنەکانت و فاتمەخانی خۆشکت لە دەیەک دادانیشن کە خاریجی حدودی عێراق بێت. 2. خۆت و ئەو کەسانەی لە فەقەری یەکەمدا زیکر کراوە بێ ئیزن و مساعدەی حکوومەت داغڵی مەملەکەتی عێراق نەبن. 3. نەخۆت و نە هیچ کەس لەو شەخصانی لەسەرەوە زیکر کراون بە هیچ نەوعێ نە لە لیوای سلێمانی و نە لە جێگایەکی تردا لە عێراقدا مداخەلەی ئیدارەی حکوومەتی عێراق نەکەن. بۆ ئەم مەقسەدا خەڵکی تر تەشویق نەکەن و چە خۆت و چە ئەوان لە هەموو مەسائلێکی سیاسیە کە عەلاقەی بە عێراقەوە ببێ لە مداخەلەکردنی ئیجتیناب بکەن. کەزالیکە موافقت کرا کە ئەگەر خۆت ویا هەر کام لەو شەخصانەی کە بەحسیان کرا لە هەر وەختێکدا یەکێ لەم شەرتانەیان بەجێنێنا، حکوومەتی عێراق هیچ مەسئولیەتێکی بەسەرەوە نەمێنێ و هەر ئیجراعاتێ بەلازمی بزانێ بۆ ئیتیخازکردنی سەربەز بێ. ئەگەرچی لە 10 ئەیلولدا لە تەڕەفە خامەندمەهاب موعتەمیدی سامی و وەزیری داخلیەوە ئەو تەعاهودانەی کە داوتانە بە حکوومەتی عێراق هێنراوە بیرتان، ئەگەرچی تەوسیەکران لە کەمالی سکوونەتدا لە دەی پیراندا بمێننەوە، ئێوە گوێتان نەدایە ئەو اختیارانە و بێ ئیزن داغڵی خاچی عێراق بوون. دیسانەوە وەکیلی متەسەڕیفی سلێمانی لە کاغەزی 18 ئەیلولدا ئیخباری کردن کە ئێوە مغایری ئارەزوی فەخامەت مەئابان مەندوبی سامی و وەزیری داخلیە حرەکەت ئەکەن و شەرایەتی ئەو ئیتیفاقنامەیە کە ئیمزاتان کردووە شکاندوتانە و بۆی نووسین کە بۆ ئەو دیە کە خاریجی حدودی عێراقا فەورەن عەودەت بکەنەوە و ئەو 3 زابتە کوردە کە لە جێشی عێراق ڕایان کردو و زانرا بوو کە لەلای ئێوەن تەسلیمیان بکەنەوە. ئەم ئەوامیرەی کە وەرتان گردی سانەوە خستانە گۆشەی نسیانەوە و لەو وەختەوە بۆ غایی کە شۆڕش بەرپا بکەن لە مەناتیقی لیوای سلێمانیدا ئەسوڕێنەوە. لە 2 تشرینی ئەوەلدا تەکلیفی مفەتیشی ئیداری سلێمانیتان کردووە کە لە شارباژێردا ملاقاتتان بکە و مفەتیشی مومائیلەیهی جوابی دانەوە کە لەبەر ئەوەی بەبێ ئیزنی حکوومەت داغڵی خاچی عێراق بوون و لەبەر ئەوەی ئیتاعەتی ئەو اختیارات و ئەوامیرەیان نەکردووە کە تەوجیهتان کراوە، ممکن نابێت کە ملاقاتتان بکات و دیسانەوە تەبلیغتان کرا کە بیلا تەخیر بۆ پیران بگەڕێنەوە. و ئێستا عینی ئەوامیرتان بۆ تکرار ئەکەمەوە کە بۆ پیران عەودەت بکەنەوە و اختیارتان ئەکەم کە بە گەیشتنی ئەم کاغەزە ئەگەر دەست بەجێ ئیتاعەتی ئەوامیری سالیفل ذکر نەکەن لە حەق خۆتان و ئەتباعتان ئیجراعات ئیتیخاز ئەکرێ و هەر ئەملاکێکتان لەم مەملەکەتەدا ببێ مستحقی مسادرە ئەبێ. وەزیری داخلیە، ژیان، ژمارە 262 6 تشرینی 1930. ئیدارەی موعتەمیدی سامی لە عێراق، تاریخ 20 تشرینی ئەوەلی 1930 بۆ شێخ مەحموود ئەفەندی. سەلەفی من چەند کاغەزێکی لە ئێوە وەرگرتووە، بەڵام هەتا لە خاچی عێراق نەچنە دەرەوە و ئەو تەعاهودانەی کە کردوتانە و لە ئیتیفاقنامەی ساڵی 1927 ئیمزاتان کردووە بەجێنێنن، پێم ناکرێ مخابەرەتان لەگەڵ بکەم. دیارە دەرخاتری ئەکەن کە یەکێ لە شەرایەتی ئیتیفاقنامەی مەزکوور ئەوە بوو
کە بێ ئیزنی حکوومەت داغڵی عێراق نەبن و بە هیچ کلۆجێ دەغڵتان بەسەر ئیدارەوە نەبێ کە حکوومەتی عێراق لە لیوای سلێمانیەوە یا لە جێگایەکی تری عێراق تەعقیبی ئەکات و بۆ مەقسەدێکی وەها کەسی تر تەشویق نەکەن و لە مەسائیلی سیاسی عێراق خۆتان دوور بگرن. ئێوە بۆ ئیختیاراتە کە تەوجیهتان کراوە ئیتاعەتتان نەکردووە و گوێتان نەداوەتە ئەو نەسیحەتانە کە لە تەرەف فەخامەت مەئابان و وەکیلی مەندووبی سامی و وەزیری داخلیەوە لە کاغەزی ڕۆژی دەی ئەیلولی 1930 بۆتان نووسراوە و دیسان مخالەفەتی ئەوامیری وەکیلی متەسەڕیفی سلێمانیشتان کردووە کە بە تاریخی 18 ئەیلولی 1930 بۆی ناردون و لەو کاغەزەدا ئەمری پێکردبوون کە ئەبێ دەرحاڵ لە ئەرازی عێراق بچنە دەرەوە. و ئێستا منیش ئەمەوێ ئیشراچیە و ئەمرانە بکەم کە لە تەرەف وەزیری داخلیەوە بە ئێوە دراوە بۆ ئەوەی کە فەورەن لە خاچی عێراق بچنە دەرەوە و ئیتر واز لە مداخەلەکردنی ئوموری حکوومەتی عێراق بهێن و بەم واسیتەیەوە ئیختیارتانەکەم کە عەدەم ئیتاعەت بەم ئەمرانە ئەبێتە موجیبی عاقیبەتێکی وەخیمە بۆ خۆتان و تەرەفدارانتان. مەندووبی سامی عێراق. ژیان ژمارە 262 6 تشرینی دووەمی 1930. بەیاننامە بۆ کوردەکانی لیوای سلێمانی. بەپێی ئیتیفاقنامەیە کە لە ساڵی 1927 دا ئیمزای کردووە، شێخ مەحموود تەعاهودی کردبوو کە لە دیەکدا لە خاریجی حدودی عێراقدا ئیقامەت بکاو بەبێ ئیزنی حکوومەتی داغڵی عێراق نەبێتەوە و بە هیچ وەسیلەیەک نە لە لیوای سلێمانی و نە لە هیچ جێگایەکی تری عێراقدا مداخەلەی ئیدارەی حکوومەتی عێراق نەکا. شێخ مەحموود ئەم شەرتانەی هەموو شکاندووە و هەرچەند ئەمری پێکراوە کە خاچی عێراق بەجێ بهێڵێ، ئیتاعەتی و ئەمرانەی نەکردووە کە دراوێتێ و لەم چەند هەفتەی ڕابردووەدا لە مەناتقی لیوای سلێمانیدا دەستی پێکردووە کە لە زەدی حکوومەت شۆڕش بەرپا بکە. لەبەر ئەوە ئەمری پێکراوە فەورەن خاچی عێراق بەجێ بهێڵێ و ئەگەر ئیتاعەتی ئەم ئەمرە نەکا لە حەقی خۆی و ئەتباعی ئیجراءاتی لازمە ئیتیخازەکرێ. بیناءن عەلەیهی وا ئیختیارتان ئەکەین کە هەر کەس پەنا بدا بە شێخ مەحموود و ئەتباعی و یا مەعاونەتیان بکە خۆی تووشی جەزای شەدید ئەکا. 20 دەی 1930. ژیان ژمارە 262 6 تشرینی دووەمی 1930. بەیان لە ملاحەظیەت المەطبوعاتەوە 12 1930. حکوومەتی عێراقی هێزێکی جێشی لە سلێمانی سازدا. ئەم دوو ڕەتڵەی لێ ڕەوانە کردوون، ڕەتڵی ئەلف بۆ پێنجوێن و ڕەتڵی با بۆ چوارتە. چەتەکان پێشگەیشتنی ڕەتڵی ئەلف پەلاماری مەخفەری پێنجوێنیاندا، بەڵام کوردە موالەکانی حکوومەتی عێراق دەریان کردن. پاژەوەی ڕەتڵی ئەلف چەند ڕۆژێ لە نزیک چوارتا ڕاوەستا بەرەو شوێنێکی نزیکی بەیانان لەسەر ڕووباری سیوێل کشا. شەوی 18 سەرنۆی 11 1930 چەتەکان هێرشیان کردە سەر ڕەبیەکی مەعسکەرێکی چەپەک. ئەو ڕەبیە بەرگریەکی ئازایانەی کرد، لە 6 کەس پێنجیان بریندار بوون، بەڵام لە چەتەکان 2 کەس کوژان و 2 کەسیش بریندار بوون. هەردوو ڕەتڵ ڕۆژانە لە ئاوایەکانی دەوروپشتی بنکەکانیاندا خۆیان پیشان ئەدەن و کارەکانیان باش ئەڕوا و لەو پەڕی هیممەت و چالاکیدان. بنکەی هێزی ئاسمانی هاوکاری لەگەڵ هەردوو ڕەتڵ کردووە. نیدا الشعب ژمارە 328 4 11 1930. ڕاگەیاندنی ڕەسمی لە ملاحەظیە المەطبوعاتەوە. لە 18 12 1930 دا ڕەتڵێکی جێش شێخ مەحموودی لەکانیەکی نزیک گوندی حاجی ئاوا دەرکرد، لە کاتێکدا جێش فریای مەخفەری پۆلیسی سوورداش کەوت لە 36 میل لە سەروی ڕۆژئاوای سلێمانی. چەتەکان لە 3 1930 دا لە دەوری گوندی سەراوی نزیک هەڵەبجا بە ماوەی 37 کیلۆمەتر و لە 9 1930 دا دەستیان بەسەر مەخفەری پۆلیسی خورماڵدا گرت و لە دەی 1930 دا هەڵیان کوتایە سەر مەخفەری شانەدەری لە 5 کیلۆمەتر سەروی ڕۆژهەڵاتی سەراو لەسەر ڕێگەی پێنجوێن و لە 12 1930 دا ڕەتڵێکی جێش چووە سەریان. شەوی 13 لەسەر 4 1930 تاقمیە لە چەتەکان کە پێک هاتبوو لە 50 کەس پەلاماری 3 ڕەبیەی مەعسکەری ڕەتڵەکەی سەراویاندا، ڕەبیەکان ڕاویاننان. شەوی 15 لەسەر 16 و 16 لەسەر 7 1930 تەقەیان لە مەعسکەرەکە کرد. یەک سەرباز شەهید بوو، یەکێکیش لە شۆڕشگێڕەکان کوژرا و چەند کەسێکیشیان بریندار بوو. مجلد لغة العرب. ساڵی دووەم شوباتی 1930 لاپەڕە 158. ڕاگەیاندنی ڕەسمی 7 1930. هێزی ئاسمانی بریتانی 9 جار بۆ پەلامار و نۆڕین دەرچووە و لەسەر داوای وەزارەتی دیفاع ڕەفێک لە فڕۆکەکانی بریتانیا بەسراوە بە ڕەتڵی جێشی ناسراو بە ڕەتڵی ڕوژدی. ئەم ڕەتڵە بەهۆی خراپی ئاو هەواوە لە 7 1930 تا 21 1930 لە سەراو مایەوە. هەواڵ هات شێخ مەحموود ئەوێ هەڵەبجە بگرێ. لە 21 1930 دا ڕەتڵەکە بەرەو هەڵەبجە جوڵاو چەند پێکدادانێ لەگەڵ چەتەکان ڕوویدا. هێزی ئاسمانی لە چەتەکانیدا یەکێکی لێ کوشتن و یەکێکیشی لێ بریندارکردن.
لە ڕۆژانی 24 یەک تا 26 یەک لە ناوچەی سلێمانی و پێنجۆندا بەفرێکی زۆر باری و لە ڕۆژی 26 یەکدا ڕەتڵەکە بەرەو خوڕماڵ جوڵاو دەستی گرتەوە و هەوا خۆش بوو. هەر لەبار بوو بۆ لە ناوبردننی شێخ مەحموود و چەتەکانی و ڕێوشوێنی تردانرا و هێزی جێش و پۆلیس زیاد کرا و ڕەفێکی تری فڕۆکەی بەریتانی خرایە سەر ئەم ڕەتڵە و سەربازەکان لە خوڕماڵمانە و ئەوی تری گەڕایەوە سەرا و شاملۆ. اینجا لە یەکی 2930 جێش چوو بۆ گوندەکانی هەورامان. هێزی ئاسمانی بەریتانی کەڵکێکی گەورەی هەبوو بۆ پاراستنی ڕێگەی هاتوچۆ لە نێوان هەر 5 ڕەتڵەکەدا. چەتەکان بە شەو توانیان ڕووبکەنە پێنجۆن. جێشی ئێران لە خواروی مەریوانەوە بەرەو ناوچەی هەورامان جوڵا بۆ گەمارۆدانی شێخ مەحموود لە 2930دا. ئەلیستیقلال عین 1359 هەژدەی 2930 بەیان لە ملاحەزی المەطبوعاتەوە هەژدەی 1930 پلانێک دانرا بۆ پارێزگاری مەخفەرەکانی پۆلیسی هەڵەبجە و خوورماڵ. لە 4 1930دا ئەندازیاری ئەژغال کەلوپەلی پارێزگاری لەگەڵ خۆی لە سلێمانی هەڵگرت و بەرەو خوورماڵ و هەڵەبجە چوو. 4 سیارەی سری ڕەشاشات ئەیان پاراست. قافڵەکە چوو بۆ ڕۆژەڵاتی هوانە. چەتەکانی شێخ پەلاماریاندا. شەڕ 7 سەعاتی خایاند. یەک زابط سەف شەهید و یەک سەرباز زامار بوو. قوەی سیارە بەرگریەکی توندیان کرد. اینجا قافڵەکە لە 5 1930دا گەڕایەوە بۆ سلێمانی و ڕۆژی 7 ڕەتڵەکە ڕووی کردە هەڵەبجە لە لای خواروی ڕۆژئاوای گوندی وێڵەکەوە. دیسان قافڵەکە گەڕایەوە بۆ سلێمانی. لە دەی 1930دا هێزی ئاسمانی بریتانی لە ناوچەکە و ڕێگەی سلێمانی هەڵەبجەی ئەنۆڕی لەو ڕێگەیەدا لە چەتەکانیدا لە نزیک موانەوە شەڕێک بوو. فڕۆکەکان چەتەکانیان لە 9 1930دا لە نەوتی لە دۆڵی قەرەداغدا بینی و لیاندان. ئەلیستیقلال عین 1565 هەژدەی 1930 ڕاگەیاندنێ لە ملاحەزیە المەطبوعاتەوە 22/4/1930 چەند کەسێ لە تیرەی شەرەفبەیانی کە عوسمان بەک سەرۆکیانە تەقیان لە حەسحەسی پۆلیس کردووە لە ناحەی هۆرێن و شێخان لە خواروی چەمی سیروان و یەک پۆلیسیان کوشتووە. عوسمان بەک هاواری بۆ شێخ مەحموود بردووە. تاقمێ لە ئەنگری شێخ مەحموود بە یارمەتی ئەوان و هەندێک کەسی ئێڵی جاف چوونەتە ناو ناحەی هۆرێن و شێخانەوە و مەخفەری پۆلیسی بێڵوڵیان ئابلۆقەدا کەوتنە کۆکردنەوەی باج لە خەڵک. هێزی ئاسمانی لە بەغدادەوە نێردرایە سەریاخیەکان بەڵام توانیان خۆیان لە فڕۆکەکان ڕزگار بکەن بەوەی پەنایان بردە بەر دیاتەکانی دەور و پشت. لە 24 1930دا بەیانێک بەسەر دیاتەکاندا بەردرایەوە کە فڕۆکەکان بۆردومانی ئەو دیانە ئەکەن کە داڵدەی یاخەکان بدەن. لە 28 1930دا فڕۆکەکان یاخەکانیان لە گوندەکانی شاوازی، کانیماران و نارین بەدی کرد و راپۆرتەکانی مەخفەری پۆلیسیش بوونی لەو دیانەدا تەکید کرد و بۆ وریاکردنەوەیان بەیانیان بۆ بەردرانەوە. خەڵک گوندەکانیان چۆڵ کرد و داوا لە عوسمان بەک کرا خۆی بدا بەدەست حکوومەتەوە بەڵام ڕەفزی کرد. فڕۆکەکان کاریان کردە سەر ورەی یاخەکان کە لە ئەشکەوتەکاندا خۆیان شارد بووەوە. گەماروی مەخفەری بێڵوڵە شکێنرا و یاخەکان لە ئەنجامی بەکارهێنانی هێزی ئاسمانیدا نەیانتوانی ناوەندی قورسایی خۆیان بجۆزنەوە خواروی چەمی سیروان. ئەلیستیقلال عین 1578 3/4/1930 ڕاگەیاندنی ڕەسمی لە ملاحەزیە المەطبوعاتەوە. 1. ڕاگەیاندنی ڕەسمی ڕۆژی 11 1930 کە شێخ مەحموود پەلاماری ئەفسەری ئەژغالی گشتیدا لە نزیک موان لەسەر ڕێگەی سلێمانی بۆ خوورماڵ و هەڵەبجە لەبەر ئەوە لە توانادا نەما لەشکرکێشی دوا بخرێ. 2. لە ناوچەی سلێمانیدا جێژ لەگەڵ پۆلیسی سوارە کۆبووە. 3. لە بەیانی 28 1930دا لەشکرکێشی دەستی پێکرد. ڕەتڵێکی گەڕۆکی پۆلیس لە قەرەداغەوە شۆڕ بووە بۆ دۆڵەکەی ڕۆژەڵاتی شاخی قەرەداغ کە شێخی لێبوو. مەفرەزەکانی پیادە لای خوارویان ئەپاراست. شێخ لە پەیکوڵی شەڕی کرد و بە شەو لە ڕێگەی شاخی قەرەداغەوە توانی هەڵێ. لە 30 1930دا هێزی ئاسمانی بریتانی شوێنەکەیان لە بانی قەر دۆزیەوە. زۆر بەتوندی پەلاماریاندا بەڵام لە دەست دەرچوو چونکە ڕەتڵی گەڕۆک بە شاخەکەدا نەیتوانی بگاتە پەیکوڵی بەرەوبانی قەرد. شێخ مەحموود لەگەڵ سەید محەممەدە پچکۆل کشایە بۆ ناو زەنگەنە لە دەوری خانزور و ئیبراهیم خانچی. 4. قۆناغی دووەمی لەشکرکێشی سەعات 4:20 ڕۆژی 5/4/1930 دەستی پێکرد. ئەم ڕەتڵە گۆبتەپەی بەجێهێشت بەرەو ناو زەنگەنە کە شێخ مەحموودی تێدا بینرابوو. هێزی ئاسمانی بریتانی دیسان توانی شوێنەکەی بدۆزێتەوە و گەماروی بدا. ڕەتڵی گەڕۆک پێشڕەوی کرد لەگەڵ چەتەکاندا لە کەریم باسام لێکیاندا. سەعات 5 پیادە و سوارە هێرشێکی پیرۆزیان کردە سەر شێخ مەحموود و چەتەکان لە گوندی ئاوباریک. سێکی سوارە توانی لە خواروی گوندا جێگیر ببێ و فڕۆکەکانی هێزی ئاسمانی بریتانیش بە درێژایی هێرشەکە لە ئاسمانەوە بە ئاگرباران پشتیوانی سوارە و پۆلیسیە کرد.
کاتێ تاریک داهات ڕەتڵەکە گەڕۆکەکانی قەڵای گوندیان بۆ نەگیرا بوو کشانەوە دۆڵێکی سەرووی دەیەکە. ڕۆژی دوایی ڕەتڵەکە توانی گوندەکە و قەڵاکەی بگرێ. تا ئێستا زیانی چەتەکان نەزانراوە کە ئەڵێن زۆر بووە. زیانەکانی ئێمە لەم هێرشەدا 1 کوژرا و 18 بریندار کە دوانیان ئەفسەرن. 5 لە 6/4/1930دا ڕەتڵەکەمان گوندی ئاوباریشی گر کەوتە ڕاونانی چەتەکان کە لە تاریکایی شەودا بەرەولای ڕۆژهەڵات هەڵاتون. ئالیستیقلال عین 1590 16/4/1930 بڕیاری ئەنجومەنی وەزیران لە ڕۆژی 24/3/1930دا لەسەر کێشەی شێخ مەحموود. 1 لەبەر ئەوەی ئەو سیاسەتی تا ئێستا جێبەجێ کراوە نەبووەتە هۆی چەسپاندنی ئاسایش لە لیوای سلێمانی و دابینکردنی ئارەزوەکانیان لە هێمنی و ئارامیدا کە ئەبێ ئەوانیش وەکو لیواکانی تر کەڵکی لێ وەربگرێن، لەبەر ئەوەی درێژەدان بەم سیاسەتە ئەبێ بەهۆی زیادبوونی پشێوی و لە سۆنگەی تەماعی هەندێک کەسەوە ئەبێ بەهۆی باری قورسی مادی و معنەوی و بە پێویست زانرا لەو لیوایەدا بەڕێوەبەرایەتی عورفی لەو لیوایەدا ڕابگەێنرێ و بەڕێوەبەرایەتی شارستانی و سوپایی بدرێتە دەست سەرکردەیەکی کارامەی سوپایی تا بە تەواوی کاری جەردەیی نامێنێ و ئارام و ئاسایش ئەگەڕێتەوە جێگەی خۆی. 2 ئەگەر بەڕێوەبەرایەتی عورفی ڕانەگەێنرا سەرکردەی سوپایی باسکرا و هەموو ئەو دەسەڵاتە جەزائی و مەدەنیانەی بدرێتێ کە لە نیزامی داوای عەشایریدا هەیە بە هەموو ئەو هۆیانەوە کە یارمەتی ئەدەن ئەرکەکانی بەجێبهێنێ. 3 ئەگەر هیچ کام لەم دوو ڕێوشوێنە پەسەند نەکرا لە باتی ئەوەی سامان و سەر بێهودە بە فیڕۆ بدرێ ئەنجومەن بە باشی ئەزانێ ناوچەی سلێمانی چۆڵ بکرێ بە شێوەیەکی کاتی هێزەکانی حکوومەتی لێ بکێشرێتەوە تا ئەو کاتی ڕێوشوێندا ئەنرێ بۆ جێڕانەوەی ئاسایش و ئارامی بۆ لیوای ناوبراو. عەبدوڕەزاق الحوسنی تاریخ الوزارات العێراق. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. دانیشتنی 548می مەجلیسی نواب ڕۆژی 29/3/1930 عیزەدین ئەلنەقیب دیالە. پێش چەند ڕۆژێ مەجلیس خەرجی 2,75,000 ڕوپی پەسەند کرد بۆ خەرجی ئاسایش لە سنوورەکانی سەرودا. سەرۆک ڕوویدەمی لە عیزەدینە باسی فەسڵی 57,000 ئاسایشی سنوورەکانی خوار و حاجی سەلیم بەڕێوەبەری گشتی پۆلیس. بێگومان بارودۆخی سنوورەکانی خوار و باش بووە، بەڵام ئەکرێت دەست لە بادی هەڵبگرین دیسان عەشار پەلاماری یەکتری بدەنەوە. سەرۆک فەسڵی 75 با ئەخوێنرێتەوە ئەڵێ بۆ خەرجی سنوورەکانی سەر و 275,000 ڕوپیە. تاقمێ لە نائیبەکان داوای قسەکەن. عیزەدین ئەلنەقیب دیالە وتم مەجلیس خەرجی سنوورەکانی لای سەروی پەسەند کرد کە 2,70,000 ڕوپیە بوو. ئەم خەرجانش وەکو زانیمان بۆ کوژاندنەوەی شۆڕەژ یان یاخیبوون یان شەقاوات چۆنتان ئەوێ نایبنێن. یاخیبوونەکەی شێخ مەحموود لە ناوچەکانی سلێمانیدا لەم 5-6 مانگەدا ڕووداوێک نییە ئەمڕۆ قەوما بێ، بەڵکو ڕووداوێکی کۆنە و نەمانتوانیوە لەم کابرایە بسرەوێنین. من ڕاستی چۆنیەتی کێشەی ئەم کابرایە نازانم، ئاخۆ کێشەیەکی شەخسیە یان سیاسی. ئەگەر کێشەکە سیاسیەت کا لە حکوومەتی بەڕێز ئەکەم لەگەڵ ئەم پیاوە و لەگەڵ ئەوانی لەگەڵین لەیەک بگەن. ئەگەر کێشەی حقوقیە وەڵامی بدرێتەوە تاکەی دەسەوەسان ڕابوەستین و ئەم پارەیە بە خۆڕایی سەرف بکرێ. تکای خۆم لە حکوومەت دووبارە ئەکەمەوە ئەم کێشەیە تاو توێ بکە. ئەگەر لە توانای حکوومەت دانیە بیکوژێنێتەوە باڕای بگەێنێ کە ناتوانێ. ساڵح جەبر منتەفیق. گەورەکانم چەند ڕۆژێ لەمەوبەر وتمان سەرفکردنی پارەیەکی زۆر لە جێیشدا بە خۆڕایی ئەڕوا. پیان وتین نەخێر ئەو پارەیە لە جێیشدا سەرف ئەکرێ زەروریە. وتیان جێش خزمەتەکانی بەباشیەکە. حکوومەت ئێستا بەم فەسڵەدا داوا ئەکا هێزێکی تازە دروست بکات لە 500 ئێستر سوار. داوای لێکرێ ئاسایش لە سنوورەکانی سەرودا دابین بکە. لە ژمارەی ئەو یاخیانەمان پرسی کە ئاسایشی سنوورەکانی سەرویان تێکداوە وتیان ژمارەیان لە نێوان 400 تا 500 کەسدایە. مەبەست لە دروستکردنی هێزی 500 ئێستر سوار لە ناوبردنی ئەم عەسابەیە. منیش ئەڵێم ئەگەر جێش کە ژماری 10,000 کەس و پۆلیس کە ژماری 8,000 کەسە نەتوانن ئەم تاقمە لابن چۆن ئەتوانین خۆمان قانع بکەین کە هێزێکی وا بچووک ئەتوانێ ئەم عەسابەیە لە ناوبەرێ. جێشێک چەردەیەکی زۆر پاری تێدا سرف ئەکرێ نەتوانێ ئاسایشی سەرو دابین کە ئێستا بیگۆڕین بە هێزێک پێی ئەڵێن ئێستر سوار. سەعەد ساڵح دیوانیە.
نامەوێ ئەو قسانە دووبارە بکەمەوە کە لەسەر بودجێی وەزارەتی دیفاع کردمن، بەڵام ئەمەوێ لە کێشەی شێخ محمود تێبگەم کە ئاسایشی عێراق تێگەدا. لە هەر فرسەتێکدا عێراق هەنگاوی ئەنێ بۆ پێشەوە لە هەموو چورتمێکی سیاسیدا کە چاوەڕێ ئەکرێ عێراقی تێبکەوێ. ئەستەغفیرەڵڵا، شێخ محمود بەم شەڕزمەیەوە دێتە پێشەوە تەگەرە لە تەقەلاکانی حکومە دەدا. لە لیژنەی داراییدا لەسەر ئەوەی بە شۆڕژگێڕناویان ببین وتیان ئەوانە ئەشقیان. باشە با پیان بڵین ئەشقیا، ژمارەیان چەندە؟ وەڵامی دایەوە 400 500. ئاخۆ ئەوانە هێزێکی نهێنیان هەیە یان ئەمە هێزە نهێنی ڕەواڵەتێکیانە؟ ئەگەر ناتوانرێ ئەم هێزە ڕەواڵەتیە لە ناو ببرێ، هەمووش لایەن وایە شێخ محمود پشت ئەستورە بە هێزێکی کە جگە لە هێزی ئەمانە، کەواتە بەر لەوەی 2,75,000 ڕوپیە تەرخام بکەین بۆ دروستکردنی هێزی ئێستر سوار بۆ لە ناوبردنی شێخ محمود، ئەبێ بیر لەوە بکەینەوە بە ڕێگەی سیاسی هێزە نهێنیەکە لە ناوبەرین، یان ئەبێ وەزیری دیفاع ئەبێ پێلەوە بنێ کە ئەم جێشە کارامەنیە و بڵێن هێزەکەی شێخ محمود لە 400 تا 500 کەس زۆرترە و دەرەقەتی ناین و پێویستمان بە چەندین ئەستۆڵ و لەشکری زل هەیە. ناتوانم لە کێشەی شێخ محمود تێبگەم، لە هەموو هەلێکدا بەرگری ئەکا و هێمن ئەبێتەوە. پەیمانیا ڕێکەوتنی نەو دێتەکایەوە شێخ محمود ڕاپەڕێ، بۆیە ئەبێ لە پێش هەموو شتێکا شێخ محمود دەکۆڵ بکەینەوە، یا سربەخۆی بدەینێ یان ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ لەگەڵی پێک بگەین. ئایا شێخ محمود تا هەتا ئاسایش شتێک بدا و هەر ڕۆژی عێراق ئەچێتە پێشەوە شێخ محمود بە دوو دەستی ئاسنین ئەهێنێتە دواوە؟ ئەمە کێشەی 400 ئێستر سوار نییە، بەڵکو کێشەی ژیانی وڵاتێکە. ئەگەر ئەتوانین لە ناوی بەرین یان مافەکانی خۆی بدەینێ. سلمان ئەلبەڕاک، حیلە. من چی لە دڵمدا دەری ئەبرم و ئەڵێم هەموو ساڵی حکوومەت دێت و داوای خەرجی تازە ئەکا بۆ سنوورەکانی سەر و بۆ تەمێکردنی ئەشقیا. نازانم شێخ محمود جەردێ و ڕێ ئەگرێ شێخ محمود پێی ئەوترێ شۆڕشکار دژی حکوومەتی عێراق، دوێنێ گەماروی زرێپۆشەکانی داین، ئەوەی کردکە کردی. هەروەکو وەزیری دیفاع وتی هێزەکەی لە 400 تا 500 کەس تێناپەڕێ. ئەی ئێمە جێیشێکمان نییە 10,000 سەرباز و 8,000 پۆلیس بە ئەفسەر و بەڕێوەبەرەکانیەوە؟ ئاخۆ 500 پۆلیسی مەشق پێنەکراو لە باتی ئەو هەزارانە؟ 500 پۆلیس مەشق پێنەکراو ئەهێنن و ئەڵێن وەرن ببن بە سەرباز بۆ شەڕی شێخ محمود. فەوجێ لە جێیشەکەمان بە 4 ئۆتۆمبیل و شەمان نەفەر بنێرین بۆ کەرکووک، لەبەر ئەوە پێویست بە پێگێنانی پۆلیسی ئێستر سوار ناکا، چونکە چەکەکانیان تەسلیمی شێخ محمود دەکەن. حکوومەت ئەبێ جێشی بنێرێتە سەر و من خۆم ئەکەم بە قوربانی ئەم جێشە بۆ ئەوەی هەموو ساڵێ بە میزانیەکەوە بێن. بەر لە 2 ڕۆژ 102 لەک ڕوپێمان بۆ وەزارەتی ناوخۆ تەرخان کرد. جێش چی کردو ئەگەر مەسەلەکە پەیوەندی بە شێخ محمود و ئەو 300 کەسەوە هەیە؟ ئەوا من بە فویەک ئەتوانم دەریام بکەم. ئەحمەد ئەلجەلیل، مووسڵ. ئەمە 10 ساڵە ڕووداوەکان دووبارە ئەبنەوە و دووبارە ئەبنەوە. کاتێ لە حکوومەت ئەپرسین ئەڵێن ئەوانە ئەشقیای یاخین ئەیانەوێ خەڵک لە پار و کەلوپەر ڕوودکەنەوە. باوەڕم وایە ڕووداوەکانی سلێمانی ڕووداوی شێخ محمود نین، دەستکەلایکی ڕوخێنەرە کە بێشەرەفی بۆ لێدانی عێراق بەکارەهێنرێ. شێخ محمود کێشەی شۆڕشێکی سادە نییە، بەڵکو مەسەلەیەکە لەسەر ڕەفەدانراوە، هەر کات پێویست بوو پێی ئەڵێن هەڵسە حکوومەت درێغی کردووە. ئێمە لەبەر دەرگای چوونە ناو کۆمەڵی گەلانداین، شێخ محمود بەکار ئەهێنرێیان بەکاری ئەهێنن بۆ ئەوەی بڵێن عێراق هێمن نییە و پڕێتی لە شۆڕش. ئەگەر حکوومەت بیەوێ لە ناوی بەرێ ئەبێ بە تەجنیدی ئیجباری بیفریقێنێتەوە. هەر یەکە لە ئێمە دەست بداتە چەکەکەی و 10 ساڵ شەڕی ئەم شۆڕش گێڕە چارەڕەشە بکە. حکوومەت گرتی و هێنای بۆ بەغداد کە چی پێیوت بە سەلامەت بڕۆ، ڕۆیشت و شۆڕشی بەرپا کرد. مەجلیس گوێی لە 3 لەک ڕوپیە یا بە ملیۆنی نییە بۆ سەلامەتی عێراق. حکوومەت چۆن لەگەڵ ئەم شۆڕش گێڕەی کە 400 کەس زیاتر هێزی نییە گفتوگۆکە. من داوا لە حکوومەت ئەکەم ئەو ئەندامە ببڕێ کە کلۆر بووە یان سیل ڕزاندوێتی. مزاحیم پاچەچی، وەکیلی وەزیری ناوخۆ. حکوومەت سوپاسی مەجلیس ئەکا سەبارەت بە بایەخدانی بەم کێشەیە. لە هەموو دەوڵەتێکدا چەند پێشکەوتوش بێ ئەم جۆرە جوڵانەوانی تیا ئەقەومێ، لەلای حکوومەتی عێراق گرنگ نییە. لاموایە برا کوردەکانمان لە سیاسەتی شێخ محمود ڕازی نین و لێی مرتاح نین. جێش و پۆلیس خەریکی کارەکانیانن، ئەبێ ئەوە بزانن شێخ محمود شۆڕشەکەی لە وەرزی زستاندا دەست پێ کرد. ئەم وەرزە بۆ جێش سەختە و ڕێگەوبانی وڵاتەکەش سەختە. شەڕی عەسابات لەم جۆرە ناوچانەدا ئاسان نییە. ئەوەی نائیبی مووسڵ وتی کە شێخ دەستکەلایە بەدەست هەندێ لایەنەوە هەر کاتێ بیۆ بەکاری ئەهێنێ، من باوەڕ بەمە ناکەم. شێخ لە ڕابردوودا دژی عوسمانیەکان و بریتانیەکان و دژی عێراق هەستاوە. حکوومەت هەندێ ڕێوشوێنی کاریگەری داناوە. ئەوەی ویستم بیڵێم لە کاتێکدا حکوومەت لە ناوچەی سلێمانیدا لەباری سیاسیەوە مەبەستێکی تایبەتی بۆ ئەوەی تێکەڵ و پێکەڵی سیاسی ناو دەوڵەتان پاش 3-4 ڕۆژی تر ئەنجامەکانی لەم بارەوە ئەبیستن. شێخ محمود خۆی بە شۆڕش و یاخیبوونەوە گرتووە. جەلسەد مەجلیس النواب 29 سی 1930. تەبلیغی ڕسمی. ئەو ئاڵای سواری لەگەڵ قووەتی پۆلیس کە لە ژێر قۆماندەی عەقید قایمقام ئیسماعیل نامیقبەکدا بوو لە تاریخی 5 4 1930 ڕویان کرد بۆ ئیستیقامەتی دی ئاوباریک
کە ئیستیغبار کرابوو شێخ مەحموود خۆی و ئەتباعی لەوێن و قووەتی مەسکورە دێ ئاوباریک ئیحاتە ئەکەن و لە تەرەف تیارەشەوە متەمادیان ئەشقیاکان و دەوروپشتی جێی مەسکور بۆمباردومانەکەن و لە پاش نیوەڕۆوە هەتا تاریکە شەو بە شیدەت موسادەمە دەوامەکات. قووەتی جێش بە دەرەجەیەکی کە شایانی ئیفتیخار بێت ئیبرازی شەجاعەت و بەسالەت ئەکەن و لەم موسادەمەیەدا 4 عەسکەر و 1 زابط شەهید و 14 عەسکەر و 1 زابط بریندار ئەبێت. تەلەفیات و خەسارەتی شێخ مەحموود جیدەن زۆر و بە دەرەجەیەک ئەبێت کە تەنها دەی ئاوباریک لە ئەشقیاکان دەکوژرا و مەیتی 2 کەس لە ڕوئەسا کە یەکێکیان شێخ عەلی کوڕی ڕەحیم کە خزمی شێخ مەحموودە لە بینی ئەم کوژراوانەدا دیتراوە و لە ڕێگای کە ئەشقیاکان فیراریان لێ کردووە خوێنێکی زۆر دیار بووە کە دەلالە لەسەر ئەمە ئەکات کە شێخ مەحموود تەلەفیاتێکی زۆری دا و بریندارێکی زۆری لەگەڵ خۆی نەقڵ کردووە. ئەو عەشایرەی کە معاونەتی شێخ مەحموودیان ئەکرد هەموو بڵاو بوونەوە. ئێستا شێخ مەحموود تەنها لە نەجاتدانی ڕۆحی خۆی زیاتر شتێکی تر تەفەکوور ناکات. ئەمڕۆ مەوسوقەن زانیومانە کە شێخ مەحموود تەنها لەگەڵ 5 و 10 سواریدا لە شاخی قەرەداغ تێپەڕیوە. قووەتی جەیش و پۆلیس بۆ مەحوکردنی شێخ مەحموود و ئەتباعی بە شیدەت لە تەعقیبدایە و مەحوکردنیان قەویەن مەئمولە. ژیان ژمارە 279 16/4/1930. شەشەمین کۆبوونەوەی ئاسایی مەجلیسی ئاعیان مەحزەری 38مین دانیشتن ڕۆژی پێنجشەممە 4/5/1930 بەرامبەر 26 زیلحجەی 1349. سەرۆکی وەزیران: ئەگەر مەجلیسی بەڕێز ڕێگە بدا و تارەکەم بدەم دەربارەی ڕووداوێک کە پەیوەندی بە یاخی شێخ مەحموود و سەرنجامی کارەوە هەیە. دەنگەکان باشە. سەرۆکی وەزیران: گەورەکانم، ئەو کارانەی جێشی عێراقی بە هاوکاری پۆلیس و هێزی ئاسمانی ئەنجامیدا سەرکەوتنی تەواوی بەدەستێنا. دوێنە شەو شێخ مەحموود خۆی تەسلیمی سەرکردەی حامیەکەی پێنجۆن کرد بە چەند مەرجێ کە حکوومەت بەسەریدا سەپاندبوو. ئەو مەرجانەش ئەوەیانی ژیانی پارێزراو بێ و هیچی تر. حکوومەت نیازی وایە شێخ لەگەڵ خێزان و مناڵەکانی بگوێزێتەوە بۆ شوێنێ دوور بێ لە دیجلە. بە زۆری شوێنی دانیشتنی لەسەر فرات دیاری ئەکرێ. حکوومەت لە هەمان کاتدابیری لەوە کردوێتەوە بۆ ئەوەی جارێکی تر نەگەڕێتەوە ناوچەکەی خۆی قانونێدا بنێ ئەم کابرایە تا هەتایە لەوێدا بنیشێنێ بە شێوەیەکی قانونی بهێڵڕێتەوە لەو شوێنەدا. ئێستا حکوومەت هیچ قانونێکی لەبەردەستدانیە جگە لە قانونی عەشایر کە ئەتوانرێ بۆ ئەم مەبەستە بەکاربهێنرێ. بەڵام ئەم قانونە لەوانەیە ئەگەر ئەم ساڵیش هەڵنەوەشێنرێتەوە لە 2 ڕۆژدا هەڵوەشێنرێتەوە. ئەوسا حکوومەت هیچ دەسەڵاتێکی قانونی بەدەستەوە نامێنێ شێخ مەحموود ناچار یاوا لێ بکات لەوێ بمێنێتەوە. لەبەر ئەوە بیر لە ڕێگەیەکی قانونی ئەکاتەوە تا ئەم پیاوە لە ژیاندایە لەو جێبێڵێتەوە کە بۆی دیاریەکە. لە هەمان کاتدا ئەم هەلە بە دەرفەت ئەزانم سوپاسی حکوومەتی عێراق بە مەجلیسی بەرزتان ڕابگەێنم و ئەتوانم لەوە شتێ بپەڕم لە باتی حکوومەتی عێراق سوپاسی گەلی عێراق پێشکەش بە حکوومەتی ئێران بکەم کە ئەرشی خۆی بەجێهێنا و بە بەشداری ئەوان لەگەڵ هێزەکانی ئێمەدا هەوڵەکانی ئەم دوایە سەرکەوت. ئەگەرە و شۆ شێخ مەحموود تەسلیم نەبووە بە 2 هێز پەلامارەدرا، هێزی عێراق لەلایەکەوە و هێزی ئێرانی لەلایەکیکەوە. ئەمەش گرنگترین هۆ بوو پاڵی بە شێخ مەحموودەوەنا پەنابێنێ و خۆی بەدەست هێزەکانی عێراقەوە بدا و مەرجەکانی حکوومەتی عێراق قبوڵ بکە کە گوێتان لێبوو. ئاسەف ئەفەندی: لام وایە مەجلیسی بەرز ئەم کارە سوپاسکراوە ئەنرخێنێ و لەخوا ئەپارێتەوە شتێ دووبارە نەبێتەوە ئاسایشتێک بدا و وڵات بۆ هەمیشە بحەسێتەوە. مەولود پاشا: بە بۆنەی درکاندنەکانی فەخامەتی سەرۆکی وەزیران حەز ئەکەم داوا لە حکوومەت بکەم کە بەتەنیا هەر شێخ مەحموود نەگرێ، بەڵکو هەموو ئەوانەش کە یارمەتی شێخ مەحموودیان داوە و هانیان داوە. هەنێک کەس هەن حکوومەت لەوان باشتریانە ناسێ. بە ناوی مەجلیس و گەلی عێراقەوە کە بەم جوڵانەوانە ئێشاوە پێویستە بدرێنە دەست قانون بۆ ئەوەی ئەم ڕووداوانە دووبارە نەبنەوە، بە تایبەتی بۆ ئەوەی ناحەزی و خوێن ڕژان و ئەم جۆرە ڕووداوە دڵتەزێنانە زۆر بن نەکەم. لە کاتێکدا ئێمە ئەزانین چەندین پشتە لە نێوان ئێمە و براکوردەکانماندا جگە لە دۆستایەتی و تەبایی شتێکی تر نەبووە. هیچ کاتێشتی ڕووی نەداوە ببێتەوەی حزازات. بۆیە داوا لە حکوومەت ئەکەم تاقیبی ئەو خائینانە بکە کە خۆیان بە جۆرێکی جیاواز لە ڕواڵەتی ڕاستەقینەی خۆیان پیشانەدەن. سەرۆکی وەزیران: مەجلیسی بەرز دڵنیا ئەکەم کە حکوومەت ئەم پێویستە جێبەجێ ئەکا لەو کاتەدا فەرمان دەرچووە. تەنانەت ئەم بەیانیە دوا فەرمان دەرچووە من هەیئەتێکم ناردووە بۆ لێکۆڵینەوە. هەمان مەبەست جێبەجێ ئەکا کە عینی بەڕێز فەرمیان ئەویش ئەوەیە هەر کەس لەم ڕووداوانە بەشداری شێخ مەحموود بوو بێ یان هانی دابێ بداتە دەست عەدالەت و دادگا. مەجلیس ڕێگەم بدا کە ڕوونی بکەمەوە مەبەستی حکوومەت ئەوەی سزادان عادل بێ لە هەمان کاتدا سەخت بێ. حاجی حسێن چەلەبی شەبوت: ولكم في القصائص الحياة يا أولى الألباب. للراستيدا شيخ محمود تاوانشی گەورەی کردووە، بەڵام لەباری سەرنجی من و فەلسەفەوە ئەوانەی هانیان داوە تاوانەکەیان لەی ئەو گەورەترە. پشتیوانی قسەکەی هاوکارم مەولود پاشا ئەکەم کە ئەو نۆکەرانە بدرێن بە دادگا
بۆ ئەوەی بیان کا بەپەند بۆ خەڵکی تر بۆ ئەوەی ئەم بیرە پیسە بمرێ و کەس هەڵی نەگرێ و یەکێتی عەرەب و کورد و ئەوانی تر لە هەموو جۆرە پەڵەیەک پاک بێ. دادگا بۆ سندنی ماف ئەبێ بەزەیی نەزانێ. داوا لە حکوومەت ئەکەم ئەم ڕێو شوێنانە بگرێ بۆ ئەوەی ڕزگارمان بکە لە ڕژانی خوێن و بەختکردنی پارە و خەریکردنی بیر. ملحق الوقایع عین 992 1930 خۆ بەدەستەوەدانی شێخ مەحموود ملاحەزی المەطبوعات 16/5/1930 شێخ مەحموود بەو مەرجانەی حکوومەت بەسەری داسەپاند خۆی بەدەستەوەدا. ئێستاش بەڕێگاوەیە بۆ شوێنی دانیشتنی کە حکوومەت بۆی دائەنێ و ئەم شوێنەش بە زۆری لەسەر کەناری فرا دەبێ. عەبدوڕەزاق الحوسنی تاریخ الوزارات العێراقیە لاپەڕە 340 لە هالەوە بۆ کادۆگان داونینگ ستریت 23/1930 زۆر سوپاس بۆ نامەی هەژدەی سێت لە بابەت پێشنیارەکانی بەغدادەوە بۆ لەشکرکێشی چاوەڕوانکراو لە کوردستانی عێراق لەم بەهارەدا. ئەتوانم باش تێبگەم لەو پەژارەیی لە ترسی ئەوەی لەشکرکێشیەکە کە لە سەرەتادا مەبەستی سەرکوتکردنی شێخ مەحموودە لەوانەیە ببێ بە ئیجراعاتی عسکەری و بتەنێتەوە بۆ سنوورێکی فراوان. ئینتیباعێکی وابدا کە ئەمە محاولەیەکە بۆ سەپاندنی سیاسەتێکی ناشعبی نەویسراو بە زۆر بەسەر کووردا. هەروەکو ئەبینی لە ئەنجامگیریەکانی کۆنفرەنسی 13 جەنیوەریدا کە لە بارەگادا بەسرا بە تەحدید دانراوە کە نابێ هیچ لەشکرکێشیەک بکرێت دژی شێخ مەحموود یان لە ناوچەکانی بارزان و پشدەردا بەبێ موافقەتی تەواوی حکوومەتی خاوەنشکۆ و پەیڕەویکردنی ئامۆژگاریەکانی مەندووبی سامی سەبارەت بە ڕەفتاری سیاسی لەگەڵ کورد لەلایەن حکوومەتی عێراقەوە. ئەم مەرجانە ئەبێ زەماناتی کافی بن دژی کاری سوپایی گەوجانەی حکوومەتی عێراق. لە بابەت ناوچەکانی بارزان و پشدەرەوە من ڕوونی ئەکەمەوە کە شێخی بارزان و خەڵکەکەی لە چەند ساڵی ڕابردوودا لە دۆخی یاخیبوونێکی پچڕدا بوون و ناوچەی پشدەریش هەرگیز نەهێنراوەتە ژێر کۆنتڕۆڵی بەڕێوەبەرایەتیەوە بەڵکو وەکو پەناگا لەلایەن باندی عێراقی و ئێرانی و تورکیەوە بەکارهێنراوە. ئەمەش بۆتە هۆی ئیحراجێکی ئاشکرا بۆ حکوومەتی عێراق. هیچ گومانی تیان نییە کاتی ئەوە هاتووە کە هەردوو ناوچە بهێنرێنە ژێر بەڕێوەبەرایەتیی کاریگەرەوە. ئێمەش مایلین بەلای موافقەتدا لەگەڵ تۆ کە مەترسی ئەوە هەیە کە هەر کارێکی لەو بابەتی حکوومەتی عێراق لەم کاتەدا لەوانەیە لە ژنێڤ بەخرا پیشان بدرێ وەکو ئیجراعاتی سەرکوتانەوە دژی هەستی نەتەوەی کورد. لەبەر ئەوە ئەبێ ئامادە بین کە مەندووبی سامی ئاگادار کرا کە ئێمە پشتیوانی لە ئەنجامگیریەکانی کۆنفرەنسی بارەگا ئەکەین بۆ ئەو پێشنیارەی کە لە پێش پەسەندکردنی هیچ فراوانکردنێکی ئیجراعات دژی شێخ مەحموود بۆ ئەوەی کاری عەسکەری دژی عەشایری بارزان و پشدەر بگرێتەوە. ئەبێ ئەم مەترسی لەبیر بێ و تەنیا کاتێ بچێتە ناوکارێکی وەها و هێزەکانی ئیمپراتۆری هاوبەشکە ئەگەر لەو باوەڕەدا بێ کە زۆر زەڕوریە. بەشک و وابکەی کە من بزانم ئاخۆ ئەمانە لەگەڵ پێویستیەکانی حاڵەتەکە ئەگونجێن. FO 370 15311 لە وەزارەتی دەرەوە بۆ هاڵ 24/3/1930 کادۆگان لە پاریسە لەبەر ئەوە نامەی ژمارە 1969 23/1930 کە بۆ ئەوت نووسی بوو لە بابەت لەشکرکێشی چاوەڕوانکراوە دژی کوردەکان من وەڵامی ئەدەمەوە. ئەو بە چاچی پێی بۆ ئەبا کە پاکردنەوەی ناوچەکانی بارزان و پشدەر زەڕوریە. ڕازیە ڕێنمایەکانی کە تۆ پێشنیارت کردوون بنێڕێن بۆ هەمفریز بە شێوەیەکی کافی لەگەڵ پێویستیەکانی حاڵەتەکەدا ئەگونجێ. تەلەگرام لە مەندووبی سامی عێراقەوە بۆ سکرتێری دەوڵەت بۆ کاروباری کۆڵۆنیەکان ڕۆژی 9/4/1930 لە سەعات 1:52 خولەکی دوانی وەڕۆی 9/4 گەیشتووە. ژمارە 218 بە ناونیشانی سکرتێری دەوڵەت بۆ کاروباری کۆڵۆنیەکان دووبارە بۆ تاران ژمارە 29 تەلەگرامی ژمارە 195 من. حکوومەتی ئێران ڕازیە لەسەر هاو ئاهەنگی سوپایی کە لەلایەن حکوومەتی عێراقەوە پێشنیار کرابوو. لە 5/4 ئەفسەری عێراقی فەرماندەی ناوچەی ڕۆژهەڵات هاوڕێ لەگەڵ مفەتیشی بریتانی هەیئەتی ئەرکانی جێشی عێراقی پێکەوە فەرماندەی ئێرانیان لە مەریوان بینی و گەیشتنە ڕێکەوتنێک بۆ هاو ئاهەنگی داهاتووی هێزەکانی ئێران و عێراق. یەکەمین لەشکرکێشی هاوبەش ئەبێ لە 4/4 جێبەجێ بکرێ. لە هەمان کاتدا حکوومەتی عێراق کە لە پەیوەندیدا لەگەڵ شێخ مەحموود دوا فرسەتیان داوەتێ بۆ خۆبەدەستەوەدان پێش ئەو کاتە. FO 315 ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات نووسینی نەوشیروان مستەفا ئەمین
خوێندنەوەی کاوان کەریم. ڕێککەوتن لەگەڵ حکوومەتی عێراقیدا لە پەیام نێرمانەوە بەغداد 24. ئەم وردەکاریانەی خوارەوە سەبارەت بە دەستگیرکردنی شێخ مەحموود سەرکردەی یاخی کورد لە چەند سەرچاوێکی ناڕەسمیەوە کۆکراوەتەوە. هێزە سەربازەکانی ئێران لە نزیک گوندی پیرانی سەر سنووری ئێران جێگیر بووبوون کە شێخ مەحموود وەک پەناگا هەڵی بژاردبوو. ڕۆژی 4 ئێرانیەکان ڕایانگەیان بەنیازن شێخ مەحموود لە خاکی ئێران دەرپەڕێنن. هێزەکانی عێراق پلان و نەخشەیان دانابوو هاوزەمان هێرش بکەنە سەردیوی سنووری عێراق ئەگەر شێخ هەوڵی پەڕینەوەیدا. ڕۆژی 12 شێخ مەحموود کە داوای کردبوو لە خاکی عێراقدا کۆنفرانسێک ساز بکرێت ڕێگەی پەڕینەوەی پێدرا و بە سواری لە پیرانەوە گەیشتە پێنجوێن و لەوێ لەلایەن متەسەڕیف کاپتن هۆڵت و سکرتێری مەندووبی سامی لە خۆرهەڵات پێشوازی لێکرا. پیر ڕاگەیەنرا کە دەبێت بەبێ هیچ مەرجێ خۆی بەدەستەوە بدات بەڵام گرنگی سەلامەتی خۆی و خێزانەکەی دەدرێتێ. شێخ وتی لەوانەیە پێشنیازەکە قبول بکات بەڵام داوای کرد ڕێگەی بدرێت لە سنووری ئێرانەوە بگەڕێتەوە بۆ ئەوەی لەگەڵ لایەنگران و خێزانەکەیدا هەموو شتێک ڕێک بخات. ڕۆژی 13 هیچ شتێکی نوێ لەبارەی شێخەوە نەبیسرا. هێزەکانی عێراق و ئێران بەردەوام بوون لە خۆ ئامادەکردن بۆ هێرشێکی هاوبەش لە ڕۆژی داهاتوودا ئەنجامی بدەن. بەیانی ڕۆژی 4 هێزەکان لە هەردوو دیوی سنوورەوە ئامادە بوون بۆ جوڵان کاتێک پەیامێکی بەپەلە گەیشتە ئەو ئەفسەرەی فەرماندەی هێزەکانی عێراقی دەکرد کەوا لە نیوەشەوی ڕابردووەوە شێخ بە سواری بەرەو پێنجوێن ڕێکەوتووە و لە ماڵێکی بچووکی قوڕیندا نووسووە. پاش کۆنفرانسێک بێ هیچ مەرجێک بە تێکڕای مەرجەکانی حکوومەتی عێراقی قایل بوو بەڵام داوای کرد کە نابێت هیچ پاسەوانێکی سوپای عێراقی یاوەری بکات بۆ شاری سلێمانی. لەبەر تۆماری شێخ هەر چۆنێک بووە پاسەوان شتێکی زۆر پێویست بوو. لە بەرامبەر شوێن خستنی سوارەی عێراقی کە لە بەشێکی ڕێگادا بەرەو سلێمانی پاسەوانی کرد شێخ مەحموود دەستی کرد بە گریانێکی قوڵ و لە پاسەوانەکە پاڕایەوە بیکوژێت. ئاشکرای ئەوەی ڕەچاو کردووە ڕۆیشتن بەناو چیاکاندا و لەژێر پاسەوانی سوپای عێراقدا سوکایەتیکردنێکە بە کەرامەتی کە ناسڕێتەوە. بە درێژایی ڕێگا بەرەو سلێمانی دیلەکە شێخ مەحموود لە هەموو شوێنێک گەورەترین دڵنەوایی و شیوەنی لەلایەن هەموانەوە بۆکرا. دانیشتوانی سلێمانیش هاتنە دەرەوە بۆ سڵاولێکردن و ماچکردنی دەسەکانی. دەست بەجێ گوێزرایەوە بۆ ناو فڕۆکەکە. کاپتن گواون و مفەتیشی ئیداری سلێمانی یاوەریان کرد و فڕۆکەکە بەرەو بەغدادی برد و لەوێ پاش وەستانێکی زۆر کورد فڕین بەرەو ئۆری گاڵدمێڵ. هەموو گەشتە 600 میلیەکە لە پێنجوێنەوە بە یەک ڕۆژ ئەنجام درا. لەوانەیە خۆ بەدەستەوەدانی شێخ مەحموود ئەنجامی گرنگ و سەرەکی لێ بکەوێتەوە سەبارەت بە هێمنکردنەوەی کوردستانی باشوور. خۆ بەدەستەوەدانی شێخ کۆتایی هاتنی لەوانەیە بۆ ماوەی چەند ساڵێک بەرەنگاری ڕێکخراو دژ بە حکوومەتی عێراق دەگەیەنێت. گومانی تیانە بە هەموو شێوەیەک بە درێژایی تەمەنی ئەمنەوە و ئیداری ئێستا هەرگیز حکوومەتی عێراق لە ناو کوردستاندا پشتگیری خەڵک بەدەست نایانێت. بەڵام ئەندامەوریاکانی ناو دانیشتوانی کورد درک بەوە دەکەن کە نائەدالەتی بۆ عامەی خەڵک لەژێر دەسەڵاتی بەغدا کەمتر دەبێت لەوەی دەکرا چاوەڕوان بکرێت ئەگەر یاخیبوونەکەی شێخ مەحموود سەربکەوتایە. ڕۆژنامەی تایمز 21/4/30 نامەی شێخ مەحموود بۆ سەرۆکی ئەنجومەنی کۆمەڵی گەلان عیزبەت الئومام پاریس 21 مارس 1930 بەڕێز جەنابی سەرۆک. شانازی ئەوەم هەیە ترس و شکاتی نەتەوەیەکتان پێڕابگەێنم کە خودی خۆتان خستوتانەتە ژێر ئینتیداب و پاراستنی خۆتانەوە. دەشگوترێ ئەوەی ئینتیداب دەکات پارێزەریشتە. ئەم نەتەوەیە نەتەوەی کووردە کە من زۆر شانازی بەوە دەکەم کە بە یەکێک لەوان دەژمێرێم و ئێستا ئەم نەتەوەیە لە بەشی باشووری وڵاتی گەورەی کوردان کە بە عێراق وەلچێنراوە نیشتەجێیە. من بارکی خۆمی دەزانم سەرنجی بەڕێستان بۆ و خاڵەڕاکێشم کە خاچی کوردستانی لێگنراو بە عێراقەوە بە هیچ شێوەیە وەک بەینەلنەهرین نەکەوتۆتە ژێر دەستی هیچ یەک لە هێزەکانی دەوڵەتە یەکگرتوەکان یان دەوڵەتە هاوپەیمانەکان. کوردەکان خۆیان لە 1970دا چەکیان هەڵگرت و هێزەکانی تورکیان ناچار کرد خاکەکەیان چۆڵ بکەن. سربەخۆییان ڕاگەیاند و دەوڵەتێکیان دروست کرد کە بەڕێوەبەراتی وڵاتی بەناوی دەوڵەتی کوردستانی باشوور گرتە دەست. لەو سەردەمەدا عێراق پشێوی تێکەوت بوو. هێشتا هێزەکانی یەکگرت و متحید و هاوپەیمانی متفقین لە ناویدا جەنگیان دەکرد. پاشان بۆ بەدبەختی ئێمە خاکەکەمان بە عێراق وەلچێنرا و ئەوروپاش کەلافی ئەوەی لێدەدا بۆ بەرگریکردن لە ماف و دادپەروەری چەکی هەڵگرتووە لە بەرامبەر ئەم ستەمە گەورەیەدا بێدەنگ بوو. ستەمێک کە چارەنووس و داهاتووی نەتەوەیە کە ئەگەرچی نەک بەڕەسمی بەڵام بەکردەوە بوو بۆ خاوەن دەوڵەتی خۆی بەستەوە بە چارەنووسی نەتەوەیەکی دێوە کە نەژاد و دابوونەریت و مێژوو زمان و سیمایان لە یەکجیاوازە. گەرچی هێشتا جێی سوپاس بوو کە باری ئەم ستەمە گەورەیە بەو بەڵێنەکەم بووەوە کە کۆمەڵەی گەلان سەبارەت بە بەخشینی خودمختاریەکی تەواو بە کوردستانی باشووری دابوو. لەگەڵ ئەوەشدا کە چەندان ساڵ بەسەر ئەو بەڵێنەدا تێدەپەڕێ کەچی نەک هەر بەڵێنەکە جێبەجێ نەکراوە
بەڵکو بە پێچەوانەوە ژیانی خۆمان و ژن و مناڵ و باوکمانمان لەژێر هەڕەشەی ئاگری تۆپ و فڕۆکە بۆم هاوێژەکان و ڕەشاشدایە. بەو تاوانەی ئامادەنین ببین بە عەرەب و چاولەڕێی جێبەجێکردنی ئەو بەڵێنانەین کە پێماندراوە. دەوڵەتی عێراقی هیچ دوودڵ نەبووە لەوەی شاری سلێمانی پایتەختی کوردستانی باشوور بۆمباران کات و کوردەکانی ئەم شاری کوشتووە بە تاوانی ئەوەی ئامادە نەبوون بەشداری لە هەڵبژاردنێکدا بکەن کە ئەو دەیەوێت بۆ بەدەستهێنانی ڕەزامەندی سەبارەت بە بڕیارێک ئەنجامی بدات کە هەموو مافەڕەواکانی کوردان پێشێل دەکا و کۆشتی ئومێد و ئارەزویان بۆ ئایندە دەڕمێنێ. ئێمە بڕوامان وایە ئەم تۆپ و گولانەی بەسەر قوربانیانی کوردی دانیشتووی کوردستانی باشووردا دەبارێ لە بنەڕەتدا هێرشێکیشە دەکرێتە سەر حیا و ئابڕووی کۆمەڵی گەلان، چونکە کوردەکان لەژێر ئینتیدابی ئەو کۆمەڵێدان، واتە لەژێر پارێزگاری ئەودان. ئەگەر هێزەکانی دەوڵەتی عەرەبی عێراقی پشتیان بە فڕۆکە و سوپاکانی دەوڵەتی ئینگلیز نەدەبەست کە کۆمەڵی گەلان ئینتیدابی ئەم سەرزەمینەی بۆوان سپاردووە تا بە ناوی کۆمەڵی گەلانەوە بەڕێوەی بەرن، ئەوا مێژوو دووبارە دەبوو و هێرشکردن بۆ بەغدا و داگیرکردنی بۆ کوردەکان وە کاری ڕۆژانە ئاسان دەبوو. ئێمە ئامادەین و هەمیشەش ئامادە دەبین لە بەرامبەر عەربەکاندا بەرگری لە وڵاتەکەمان بکەین. بەڵام لەبەر ئەوەی نامانەوێت تووشی ڕوبەڕووبوونەوەیەکی چەکداری بین لەگەڵ دەوڵەتی ئینگلیزدا کە بە ناوی ئەو کۆمەڵە بەڕێزەوە هەنگاو دەنێ، ئەوە وامان بەباش زانی بۆ شکاتکردن ڕوو بکەینە کۆمەڵی گەلان و داوای جێبەجێکردنی مافودات پەروەری بین. بێگومان بە داواکاری ئەوەی وڵاتی ئێمە بە عێراقەوە بلچێنرێ و هەوڵدان بۆ ڕازیکردنمان بۆ قوبوڵکردنی ئەم لکاندنە بە زۆری چاک بە هیچ شێوەیەک ئەو ئاشتی و ئاسایشی کە کۆمەڵی گەلان دەیەوێت لەم بەشەی دنیادا بەرپای بکات دابین ناکرێت. تا ئەو کاتی چارەنووسی وڵاتی کورد بە دەستی ڕۆڵەکانی خۆی نەسپێرێ و تا ئەو دەمەی دەوڵەتێکی کوردی بەڕێوەبەراتی بەشی کوردنشینی ئەم ناوچەیە نەگرێتە دەست، ومێدێک بە ئاشتی و ئاسایش لەم ناوچەیەدا نییە. کورد کە خاوەن مێژوویەکی هەزار ساڵن و هەمیشە لە قۆناغە جیاوازەکانی مێژوودا زانیویانە و توانیویانە بەرگری لە ژیان و وڵات و مێژوو دەستگانەتەوەیەکانی خۆیان بکەن، ئێستا بڕیاریان داوە بۆ بەرگریکردنی چەکدارانە لە خۆیان تا دوا کەس بمرن، بەڵام مل بۆ کۆیلەتی عەرەبەکانی عێراق کەس نەکەن. ئێمەی کورد دەمانەوێت لەگەڵ هەموو گەلوونەتەوەکاندا دۆست بین و بەرامبەر بە هیچ گەلێکیش ڕقمان لە دڵدا نییە، بەڵام لە کاتێکدا کە سەربەخۆیی تەنانەت بە هەندێک گەلی سەرەتایی ئەفریقا وەک لیبیریا دەدرێت و لە گەلی وەک ئێمە زەوت دەکرێت کە توانیوێتی بە شەرەف و ئازاتی و قارەمانێتی و غەریزەی پاڵەوانی و هۆش و زیرەکی خۆی پایەکی مەزن لە مێژووی گەلاندا بەدەست بێنێ، ئیدی ئەمە ستەمێکە کە ناتوانین لێی بێدەنگ بین. بە تایبەتی کە پێش ماوەیەک دەوڵەتی عێراق کە تووشی نەخۆشی دەمارگیری تونڕەوی نەژادی بووە، هەوڵ دەدا بە پشتیوانی دەوڵەتی ئینگلیز و بەهۆی خوێناویترین هەنگاوی جەنجیەوە بەرگریکردنمان تێک بشکێنێ. خوێن و ئاگر هەرگیز نەیانتوانیوە و ناتوانن ڕاستیە مێژوویەکان بگۆڕن. سەدان هەزار کوردی وەک سەلاحەدین و کەریمخانی زەند بکەن بە عەرەب. نەتەوەی من و خودی خۆشم بە هیچ شێوەیەک دەماگیری ئاینزایی مەزهەبیمان نییە و تینووی خوێنڕێژی نین، ئەگەر چەکیشمان هەڵگرتووە تەنها لەبەر ئەوەیە کە ناچاریان کردوین و بەسەریاندا سەپاندوین. ئێمە خواستی دەسەڵاتگرتن بەسەر هیچ نەتەوە هیچ وڵاتێکماندا نییە، نامانەوێ ئاغا و سەرداری هیچ کەسێک بین، بەڵام ئەوەش قبوڵ ناکەین کە خەڵکانی دی بەسەرمان دازاڵ بن یان جگە لە خۆمان سەردار و ئاغایەکمان هەبێت. ئەمەش خۆی ئامانج و ئایداڵێکە کە چەندان هەزار کەس لە کاتی ئەم جەنگی دواییدا لە پێناویدا گیانی خۆیان فیدا کرد. ئەمە جگە لەوەی ئەمە مافێکە کە خودی کۆمەڵی گەلان هەر لەم ڕۆژانەی دواییدا بۆی سەلماندوین. ڕێگەم بدەن بە دڵنیاییەوە پێتان ڕابگەێنم ئەم دۆخی شۆڕش گێڕەی کە هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ بەدنیەتی دەسەڵاتدارانی عێراق کۆتایی پێنایەت ئەو کاتە نەبێت کە هەموو مافەڕەواکانی کورد بەڕەسمی بناسرێ و لە بەرچاو بگیرێ. ئەوەی ئێمە دەمانەوێت دانانە بە سەربەخۆی وڵاتەکەماندا، واتە دەوڵەتی سەربەخۆی کوردستانی باشووردا و بڕین و لە ناوچوونی هەموو پەیوەندیەک بە دەوڵەتی عەرەبی عێراقەوە. جگە لەمەش پەیمانی تازەی نێوان ئینگلیز و عێراق کە کۆتایی بە ئینتیدابی ئینگلیزی بەسەر عێراقدا دێنێ، ئەو ڕاستیە دەردەخات کە ئەو ڕێگە چارەی پێشنیارمان کردووە بە تەواوی لۆژیکیە و هیچ ڕێگەیەکی دەربازبوونی لێ نییە. کۆمەڵی گەلان دەبێت گەر بە سەرنجدان لە کڕۆکی ڕووداوەکانیش بووە بگەڕێتەوە بۆ بڕیارەکەی خۆی کە لە 1925دا داوێتی. لەگەڵ ئەو پەڕی ڕێزندا شێخ مەحموود بە نوێنەرایەتی دانیشتوانی کوردستانی باشوور. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین،
خوێندنەوەی کاوان کەریم. کورد و مەلیک فەیساڵ، فەیساڵ و کێشەی کورد. فەیساڵ 1883-1933 پیاوێکی ژیر و دنیادیدەی خاوەن تەجروبە بوو. لە سەردەمی عوسمانیدا چەند ساڵێ لە ئەستەمبوڵ بوو. زوڵم و زۆری نەتەوەپەرستە ئیتیحادەکانی تورکی دیبوو. لە کاتی یەکەمین جەنگی جیهانیدا ئەم یەکێ بوو لەوانەی شەریف حسێنی باوکی هاندا بۆ ڕاگەیاندنی شۆڕش و هاوکاری لەگەڵ ئینگلیز دژی دەوڵەتی عوسمانی بە هیوای بەدەستهێنانی سەربەخۆیی وڵاتانی مەشرقی عەرەبی. شۆڕشەکەیان جەزرەبەیەکی کوشندەی لە بناغەی دەوڵەتی عوسمانیدا. دوای تەواوبوونی یەکەمین جەنگی جیهانی حکوومەتێکی عەرەبی لە سووریا دامەزراند و خۆی بووە مەلیشی. بەڵام هێزی فەڕەنسی چووە سەری و حکوومەتەکەیان تێکدا و خۆیان بەشکاوی ڕاونا. بریتانیا بۆی پاداشتی ئەم بنەماڵەیە بداتەوە سەبارەت بە هاوکاریان لە سەردەمی جەنگدا لە حیجازەوە فەیسەڵی هێنا بێ ئەوەی خۆی خەڵکی عێراق بیان ئاشنا بێ بە دانیشتوانی عێراق عەرشی عێراقیان پێبەخشی و کردیان بە مەلیک. ڕەنگە فەیسەڵ لە چاو زۆری سیاسەکانی ئەوسای عەرەبدا لە هەمویان زیاتر گیانی لێبوردنی نەتەوەیی دینی و مەزەبی تێدا بوو بێ و هەوڵێکی زۆری داوە کە میلەتێکی یەکگرتوو لە دانیشتوانی عێراق پێک بێنێ. بەڵام عێراق کە وڵاتێکی تێکەڵاو بوو لە ئێل، نەتەوە، دین و مەزەبی جیاواز بەم یەک نەخرا. لە 2 ساڵی تەمەنیدا بە نائومێدیکی قوڵەوە بەم جۆرە وەسفی میلەتی عێراقەکە. بە باوەڕی من هێشتا شتێک نییە پێی بوو تێگەلی عێراق، بەڵکو چەند تۆپەڵێکی مرۆیی هەیە کە بیری نیشتیمان پەروەریان تیانە، پڕە لە نەریت و پڕۆپوچی مەزەبی، شتێک نییە کۆیان بکاتەوە. بۆ خراپە گوێقوڵاغن، حەزیان لە ئاژاوەیە، هەمیشە لەسەر پێن بۆ پەلاماردانی حکوومەت، ئیتر هەر حکوومەتێ بێ. فەیسەڵ تەجروبەی ئیتیحادەکانی لەبەرچاو بوو کە چۆن بوو بەهۆی ڕەنجاندنی گەلانی نەتورکی ناو دەوڵەتی عوسمانی. لەم بارەیەوە لەو میوانداریەدا کە بۆ مەندووبی سامی کرد لە وتارەکەی داوتی ئیمپراتۆریەتی عوسمانی هەڵوەشا چونکە سیاسەتێکی نەتەوەی تونڕەوی گرتبوو. لەبەر ئەوە عێراق بەرامبەر بە کورد سیاسەتێکی وەکوە و ناگرێ. هەروەها وتی باوەڕم وایە کە یەکێ لە گەورەترین فرمانەکانی عەرەبێکی عێراقی ئەوەیە هانی برای کوردی عێراقی بدا سوور بێ لەسەر نەتەوەکەی خۆی و بێتە ژێر ئاڵای عێراقەوە. لێکۆڵەرێکی عێراقی نووسیوێتی هەڵوێستی مەلیک فەیسەڵ لە کێشەی کورد لەوەدا کورد ئەکرێتەوە پێدا بگرێ لەسەر مانەوەی ناوچەی کورد بە بەشێکی لە جیابوونەوە نەهاتووی عێراق لە چوارچێوەی ئەلحکومەتذاتیدا. قەنەعەتی تەواوی هەبوو کە کورد ئەبێ هەموو مافە نیشتیمانی و نەتەوەیەکانی خۆی هەبێ. لە سەرچاوەیەکی ئینگلیزیشەوە ئەجێڕێتەوە کە مەلیک فەیسەڵ لە ئابی 1923دا بە شێخ مەحموودی وتووە لەگەڵ ئەوەیە کورد لە چوارچێوەی دەوڵەتی عێراقدا حکمی زاتی بدرێتێ. لەو کاتەدا کە ئەم باسی ئەکا شێخ مەحموود لە شۆڕشدا بووە، هیچ سەرچاوەیەکی تری بەردەست پشتیوانی ئەم ئاگاداریە ناکا، یان ئەگەر ئەو کاتەش فەیسەڵ بیرۆڕایەکی وەهای هەبوو بێ دوای گۆڕیوێتی. فەیسەڵ لە مافی یەکسانی هاوڵاتیەتی و بەکارهێنانی زمانی کوردی زیاتر تێنەپەڕیوە بۆ سەلماندنی مافی سیاسی و بەڕێوەبەرایەتی چ جای ئۆتۆنۆمی. ئەمەش لەو گفتوگۆیەدا باشتر ڕوون ئەبێتەوە کە لەگەڵ مەندووبی سامیدا کردوێتی بەڕاشکاوی مەترسی خۆی لەوە پیشان ئەدا کە مەسەلەی کورد لە عێراقدا ببێتە هۆی تێکدانی نێوانی عێراق لەگەڵ دراوسەکانی تورکیا و ئێران و سەرنجام عێراق لە شەڕۆ بگلێنێ. لە پەراوێزی ناسینی ڕسمی زمانی کوردیدا لای وابووە کە دانی هەر ئیمتیازێک بە کورد ئەبێ بەهۆی ئەوەی داوای ئیمتیازی زۆرتر بکەن تا ئەگا بە داوای سەربەخۆیی. قانون اللغات المحلية یەکێ لەو کارانەی نوری سعید بە ڕەزامەندی مەلیک فەیسەڵ لەسەر داوای کاربەدەستانی ئینگلیز ئەنجامیدا دانانی قانونێ بوو بۆ ناسینی زمانی کوردی بەڕەسمی کە بە ناوی قانون اللغات المحليەوە لە 23 چواری 1931دا دەری کرد. پێشەویش سەروەزیرانی پێشوو عەبدولموحسین سەعدون لە بەردەم مەجلیسی نوابدا ئەم مافانەی بۆ کورد سەلماندبوو، ڕێنوێنی جێبەجێکردنی ناردبوو بۆ وەزارەتەکانی. مەبەست لە دەرکردنی قانونەکە دەمکوتکردنی داواکارانی مافی نەتەوەی کورد و خۆشکردنی زەمینەی لەشکرکێشی بوو بۆ دامرکاندنەوەی شۆڕشەکەی شێخ مەحموود و هەر جوڵانەوەیەکی چەکداری تری کورد. حکوومەتی بریتانی ئەویست مافی سیاسی کورد بۆ دامەزرانی حکوومەتی تایبەتی خۆی بگۆڕێ بۆ کاروباری دامەزرانی فەرمانبەرانی کورد و بەکارهێنانی زمانی کوردی لە قوتابخانە، دادگا و دائیرەکانی هەندێک ناوچەی کوردستاندا، بە تایبەتی لەو شوێنانەدا کە جوڵانەوەی نەتەوەی کوردی تێدا بەهێز بوو. بێگومان ئەم کارانە بەشێبوون لە مافەکانی کورد، بەڵام نەی ئەتوانی نیشتیمان پەروەرانی کورد تێر بکا و نەی ئەتوانی کێشەی نەتەوەی کورد چارەسەر بکا. لەگەڵ هەموو ئەوانەشدا قانون اللغات المحلية کە لەسەر پێشنیاری ئینگلیز و بەپر سوڕای ئەو دەرچوو چەندین کەم و کوڕی تێدا بوو. 1. قانونەکە لە باتی ئەوەی دان بە زمانی کوردی دابنێوەکو زمانێکی نەتەوەیی لغە القەومیە بە زمانێکی ناوچەیی لغە محلية لە قەڵەمی داوە. هەر بۆ ئەم مەبەستەش ئازادی داوە بە کوردەکانی بادینان لە باتی زمانی باوی نووسینی کوردی عێراق لەهجەی تایبەتی خۆیان بەکاربێنن. 2.
ناوچەی بەکارهێنانی تەسە کردوتەوە لە گەرمیان هیچ کام لەو ناوچانی نەگرتوتەوە کە ئەو زەمانە چالاکەکانی کورد داوایان کردووە بە ناوی لیوای باجەڵانەوە دروست بکرێت لە قەزا و ناحیە کوردنشینەکانی لیواکانی دیالە و کود، خانەقین، کفری، مەندەلی بەدرە لە بادینان، قەزای سنجار و ئیتر. 3. هیچ کۆڕێکی زمانەوانی بۆ گەشەپێدانی زمانی کوردی دروست نەکرد وەکو بۆ زمانی عەرەبی دامەزراند. تۆفیق وەهبی کە زمانەوانێکی شارەزا بوو لە یادداشتەکەیدا بۆ کۆمەڵەی گەلان ئەڵێ ئەم قانونە ئاژاوەی زمان دروست ئەکا. دواتر ئەم قانونە بەکردەوە تەنیا لە لیوای سلێمانی و چەند جێیەکی کەمی هەولێردا جێبەجێکرا. ناوچە کوردنشینەکانی لیواکانی کەرکووک و مووسڵ، دیالە و کود بێبەشکران، بەڵکو لەو ساوە ئیتر حکوومەتی عێراق کەوتە دانانی ڕێوشوێنی دەرکردنی کورد و نیشتەجێکردنی عەرەب لە هەندێک شوێنی گرنگی کوردستاندا. ڕەوتی سەلماندنی زمانی کوردی لەلایەن حکوومەتی عێراقەوە وەکو زمانێکی ڕەسمی و هەوڵەکانی کورد خۆی و هەڵوێستی جیاوازی کاربەدەست و سیاسی و ڕۆژنامەوانەکانی عەرەب و گفتوگۆکانی ناو هەردوو مەجلیسی نواب و ئایان و لێدوانی ڕۆژنامەوانەکانی بەغداد و بیر و بۆچوونی کاربەدەستانی بریتانی و هەڵوێستیان لەم کێشەیەدا خۆی باسێکی تایبەتیە ئەهێنێ لێکۆڵینەوەیەکی سربەخۆی بۆ تەرخام کرێ. جێشی عێراق لە کۆنفرانسی قاهیرەدا بریتانیا بۆ ئەوەی ئەرچی سووک و مەسرفی کەم ببێتەوە بڕیاریدا لە عێراق جێشێک پێک بێنرێ. ئەم هەواڵە نەتەوەپەرستەکانی عەرەبی خۆشحاڵ کرد. دوای دامەزراندنی حکوومەتی عێراق و تەتویجی فەیسەڵ بە مەلیشی عێراق، یەکێ لە هەوڵەکانی نەتەوەپەرستەکانی عەرەب و فەیسەڵ بۆ دامەزراندنی جێشێکی بەهێز لە ڕێگەی تەجنیدی ئیجباریەوە تەرخان کرا. قانونی تەجنیدی ئیجباری مشتومڕێکی زۆری دروست کرد. عەشایری جنوب بەتوندی دژی بوون. زۆری نائیبەکانی کوردیش دژی ڕاوەستان بەڕەواڵەت لەبەر خاتری عەشایری کورد و لە ڕاستیدا لەبەر خاتری ئینگلیز، چونکە لەو کاتەدا ئینگلیز تەجنیدی ئیجباری پێباش نەبوو، بەڵام سەرنجام کرا بە قانون و سەپێنرا. هەر لە سەرەتاوە بریتانیا ئەرچی پاراستنی عێراقی بەرامبەر هەڵگەڕانەوەی ناوخۆ و دەستدرێژی دەرەکی گرت بۆ ئەستۆ. ڕاستیەکەشی عێراق هیچ مەترسیەکی ڕاستەقینەی هێرشی دەرەکی تورکیا لەلای سەرویەوە و وڵاتانی خەلیج لەلای خواریەوە و ئێران لەلای ڕۆژهەڵات و سووریا لەلای ڕۆژئاوایەوە لەسەر نەبوو. لێکۆڵەرەوەیەکی عێراقی نووسیوێتی مەلیک پێی باش نەبوو پەنا بۆ هێزی بریتانی بەرێ تەنانەت ئەگەر عێراق بە تەنگ و چەڵەمەیەکی ناخۆشیشدا بڕۆیشتایە. لایوا بوو ئەگەر عێراق نەتوانێ ئاسایشی ناوخۆی بپارێزێ شایستەی سربەخۆیی نییە. نووسەر لەسەری ئەڕوا و ئەڵێ فەیسەڵ سەیری لێ هات بریتانیا بەتەما بێ حکوومەتی عێراق داوای یارمەتی جەنگی لێ بکا بۆ سەرکوتکردنی عێراقیەکان. بێگومان ئەم بۆچوونە ڕاز نییە، چونکە 1. فەیسەڵ نەگەر پەنای بۆ بریتانیا بردووە یارمەتی جەنگی بدا بۆ پاراستنی ئاسایشی ناوخۆی عێراق و سەرکوتکردنی هەموو پشێویەک، بەڵکو بۆ دامرکاندنەوەی شۆڕشەکەی 1930 شێخ مەحموود پەنای بردوتە بەر ئێران و بۆ دامرکاندنەوەی شۆڕشەکەی 1932 شێخ ئەحمەدی بارزانی پەنای بردوتە بەر تورکیا. 2. مەلیک فەیسەڵ لەو یادداشتەدا کە پێش مردنی بۆ هەندێک لە سیاسیەکانی عێراقی نووسیوە بەداخەوە باسی لاوازی جێش ئەکا ئەڵێ ئەبێ جێشێکمان هەبێ ئەگەر لێک کاتدا لە دوو شوێنی دوور لە یەکتری عێراقدا ئاژاوە هەڵگیرسا بتوانی هەردووکیان بەیەکەوە بکوژێنێتەوە. ئەرچی سەرەکی ئەم جێشە هەر لە سەرەتاوە وەکو مەلیک فەیسەڵ ویستی پاراستنی دەوڵەتی عێراق بوو لە مەترسی ناوەکی کە یەکێ لە هەرە گرنگەکانیان مەترسی کورد بوو. لە دوای داگیرکردنی سلێمانی جێشی عێراق خۆشترین دەشتی سلێمانی کە کانی ئاسکان بوو کردی بە سەربازگەیەکی هەمیشەیی، هێزێکی گەوری تێدا کۆکردەوە. فەرماندەیی ناوچەی ڕۆژهەڵات ئامریە المەنتیقە شەرقیەی لێدانا. بەڵام ئەو جێشەی کە فەیسەڵ بە یارمەتی ئینگلیز بۆ پارێزگاری ڕژێمی پاشایەتی و سەرکوتکردنی هەڵگەڕانەوەی ناوخۆ بە تایبەتی هی کورد دروستی کرد، ئەگەرچی لە دامرکاندنەوەی دڕندانەی شۆڕشەکانی کووردا لەو ڕۆژەوە فەوجی ئیمام موسای کازمیان دامەزران تا سەر هیچ درێغیەکی نەکرد. بەڵام هەمان جێش لە 1958دا تۆوی مەلیک و نەوە وەچەکانی بڕیەوە. ئەو دڕندەی ئەو بەخێوی کرد پێش هەر کەس سەری مناڵەکانی خۆی خوارد. فەیسەڵ مەلیکی سلێمانی. سلێمانی گرێکی خڕ بوو لە سەردڵی فەیسەڵ. لەو پرسە گورگانەیەدا کە ئینگلیز لە سلێمانی کردی بۆ ئەوەی بخرێتە سەر عێراق، خەڵکی سلێمانی بەلام باش نییە وەڵامیان دایەوە. لە 20 جولای 1921دا کە حاکمی بریتانی ئەشرافی سلێمانی بان کرد لیان بپرسێ ئایا کوردی لیوای سلێمانی بۆ مەلەکێتی ئەمیر فەیسەڵ ڕێی ئەدەنیان نا، لەلایەنی کۆمەڵەکەوە جواب درایەوە، چونکە لیوای سلێمانی جیاوازە لە حکوومەتی عێراق پێویست نییە ڕێی بدەن بۆ دانانی مەلیک. لەبەر دووری لە ئێمەوە کردەوە و چۆنێتی حەزرەتی ئەمیر فەیسەڵیش نەناسراوە، جا لەبەر ئەوە بۆمان نییە لەم ڕۆوە بدوێن. ساڵی 1924 فەیسەڵ کە هاتە کەرکووک بۆ یەکەم جار ئاڵای عێراقی لیاڵ کرد، بەڵام لەبەربوونی شێخ مەحموود لە ناوچەکەدا نەیتوانی سەردانی سلێمانی بکە. ئەم جارە ئیتر ڕێگەی بۆ تەخت بوو. بە خەیاڵی ڕەحات هاتە سلێمانی و پێشوازی شاهانەی لێکرا.
بەم بۆنەیەوە شعر و سرود خوێنرانەوە. ئەویش یەکێ لە بەناوبانگترین وتارەکانی لەم بۆنەیەدادا، وتی دین بۆ خوایە و نیشتیمان بۆ هەمووان. ئەم سەفەرەی فەیسەڵ بۆ ئەو بوو کە نیشانی بدا ئیتر سلێمانیش وەکو هەموو لیواکانی تر بەشێکی لە جیابوونەوە نەهاتووی مەملەکەتی عێراقە. لە وتارەکەیدا بەم بۆنەیەوە وتی هیچ شوبهەی نییە کە هەر یەک لە ئێوە دەیزانێت کە حکوومەتی عێراق قبوڵی تەجزیە و تەفریق ناکە و بە اعتیباری عموم حکوومەتی عێراق بۆتە جوزئێکی لا یەتەجەزەئی. لەبەر ئەمە مەحاڵە کە سەکەنەکەی ئەلوی جنوبیە بتوانن بێ ئەوەی ئەم لیوایە جوزئێک لە وەتەنەکەیان و بەدەستیانەوە بێت لە ئەمنیەتا بژین و کەزا مستەحیلە بۆ ئەهالی ئەم لیوایە کە یەک ڕۆژ بتوانن بە هەر شکل و وەسعەتێک بێت بەجیا لە وەتەنی عێراقی و لە برا عێراقەکانیان بژین. ئەمە حەقیقەتێکی ئەوەندە ئاشکرایە کە هەموو عێراقیەک دەیزانێت و ئەقوامی سائیرەش ئیشتراکیانەکە. لەسەر ئەمە ساسە حکوومەتی عێراقیە تەئەسوسی کردووە و لە ئیستیقبالێکی نزیکە لەناو ئومەمی سائیرەدا بە ئیستیقلال و وەحدەتەوە ئەغزی مەوقیعەکات. هەر لەم سەفەرەیدا سەردانی هەڵەبجەیشی کرد، ئینجا گەڕایەوە بۆ پایتەخت. نە ئەو بەهارە و نە ئەو هەوارە. دوای خۆبەدەستەوەدانی شێخ مەحموود موزاحیم پاچەچی وەزیری ناوخۆی عێراق لە نیسانی 1930دا چوو بۆ سەردانی سلێمانی. لە وتارەکەیدا بۆ خەڵکی سلێمانی وتی لە بەعزێکم بیست و تەڕەفداری باوەڕپێکردن نیم. بەعزێ لە برا کوردەکانمان مەزبەتەیان بۆ بەعزێ جێگا تەقدیم کردووە. لەو مەزبەتانەدا بەیانیان کردووە کە حکوومەتی عێراقیە لە خصوص کوردەکانەوە مخالەفەتی تەوسیاتی حیزبەت الئومەمی کردووە. لەبەر ئەوە تەڵەبی تەئلیفی حکوومەتێکی کوردیان کردووە لە ژێر حیمایە و ئینتیدابی بریتانیادا. ڕجا ئەکەم ئەوەی کە بیستومە ڕاز نەبێ، چونکە بە ڕازدەرچوونی زۆر متەئەسیرم ئەکات بە سیفەتی ئەوەی کە دۆست و برایەکی ئومەتی کوردم، بەوەی کە شوهرەت و شەرەفی لەکەدار بکات. تەوسیاتی حیزبەت الئومەم معلوم وا زانراوە ئەگەر مقارنەی بکەن لەگەڵ ئەوەی کە لەم وڵاتەدا جاریە و تەطبیق کراوە، بۆتان معلوم ئەبێ کە حکوومەتی عێراقیە هەرچی لەسەری بە فەرز گیراوە هەمووی ئیجرا کردووە و لە حوسنی نیەت و ئیخلاسیدا لی زیاد کردووە. پاش پاچەچی مەلیک فەیسەڵ چووە سلێمانی. بەراوردی ئەم سەردانی پاچەچی و مەلیک لەگەڵ سەردانی ئەمیرغازی لە تەموزی 1930دا و دوای ئەو سەردانی وەفدی وەزاری لە ئابی 1930دا دەری ئەخەن کە چ گۆڕانێکی بنەڕەتی بە سەرکەشی سیاسی ئەم ناوچەیەدا هاتووە، جوڵانەوەی کورد لە چ قۆناغێکی تێکشکان و نائومێدیدا بووە. سەرانی کورد لە سلێمانی بۆ پێشوازی لە غازی و دوای ئەو لە وەکیلی سەرۆکی وەزیرانی عێراق و وەکیلی مەندوبی سامی پێشتر بەیانی سیاسیان دەرکرد بوو. خواستانەتەوەیەکانی کوردیان تێدا ڕوون کردبووە، بە خۆپشاندانی سیاسی پێشوازیان کردن. لە گفتوگۆکاندا داوای سەلماندنی مافی کوردیان ئەکرد بۆ دروستکردنی حکوومەتێکی کوردی لە ژێر چاودێری کۆمەڵی گەلاندا. بەڵام ئەم جاریان مناڵانی مەکتەبەکان و موچەخۆرەکانی حکوومەت بۆ پێشوازی ڕۆتینی و گۆرانی وتن بە باڵای مەلیکدا برابوون. خواستەکانیشی بریتی بوون لە تکای لێبوردنی جیراوەکان و کردنەوەی هەندێک ڕێگا لە نێوان سلێمانی و قەزاکانیدا. ئەم قۆناغی ژیانی سیاسی کورد لە عێراقدا قۆناغێکی سەختە. کاری پەرلەمانتارانی کورد لە مەجلیسی نوابی عێراقیدا بە هەڕەشە بێدەنگرابوو. خەباتی سیاسی ناوشاری خەڵک لە 6 ئەیلولدا لە خوێن و زینداندا نقم کرابوو. خەباتی چەکداری شێخ مەحموود و هاوکارەکانی بە تێشکان و خۆبەدەستەوەدان تەواو بوو. عریزەی گەورەکانی کورد بۆ کۆمەڵەی گەلان بەڕەتکردنەوەی وەڵامی درابووەوە. ئەمانە نائومێدیەکی قۆڵیان لە دەرونی چالاکەکانی کووردا ڕواندبوو. زۆری ئەوانەی بەشداری جوڵانەوەی سیاسی کورد بوون تەچینەوە. هەندێکیان لە دەستگای بەڕێوەبەراتی عێراقدا بە فەرمانبەر دامەزران، هەندێکیان خەریکی بازرگانی و کاروکاسبی بوون، بە کورتی لە ژیانی گشتی کشانەوە و خەریکی دابینکردنی ژیانی تایبەتی خۆیان بوون. بەڵگەکانی کورد و مەلیک فەیساڵ، چاوپێکەوتنی مەندوبی سامی و مەلیک فەیساڵ. تێبینی لەسەر چاوپێکەوتنی مەندوبی سامی لە عێراق لەگەڵ مەلیک فەیساڵ لە 20 مەی 1930دا. کوردەکانی عێراق. مەندوبی سامی بەبیر خاوەنشکۆی هێنایەوە ماوەیەک لەمەوبەر موافقەتی کردبوو دواتر پرسی کوردەکانی عێراق باس بکەن. لەو کاتەوە هەلی بۆ ڕەخسا لێکۆڵینەوە لە پرسەکە بکە، وەکو پێشنیاری کردبوو بە زووی بچێ بۆ گەشتێ لە ناوچە کوردەکاندا. لای وایە باش ئەبێ ئەگەر خاوەنشکۆ موافق بێ مەسەلەکە باس بکەن. درێژەی بەخسەکانیدا حکوومەت کارێکی باشی کردووە، بەیانی دەرکردووە نیازی هەیە قانونێک دەربکە کوردی بکە بە زمانی ڕەسمی لە ناوچە کوردەکاندا. بەڵام لای وایە درکاندنەکانی تری سەرۆکی وەزیران دەربارەی دامەزرانی فەرمانبەران لە ناوچە کوردەکاندا کە مەرج بێ بەڕەگەز کورد بن بەڵکو تەنیا کوردی بزانن، بۆ نمونە پێویست ناکە ئەبوایە دوا بخرێ بۆ دوای جێبەجێکردنی قانونی پەیماندراو. مەلیک گوتی بە تەواوی موافقە کە حکوومەتی عێراق ڕێگە بدا بە بەکارهێنانی زمانی کوردی وەکو زمانێکی ڕەسمی، بەڵام ترساوە لە چالاکیەکانی ژمارەیەک لە کۆمەڵە سیاسیە کوردیەکان کە بوونیان لە عێراقدا ئەترسێ زەرەر بدا لە پەیوەندیەکانی عێراق لەگەڵ ئێران و تورکیا. گەورەترین جیاوازی لە بۆچوونەکانی حکوومەتی عێراق و بارەگادا ئەوە بوو
حکوومەتی عێراق قەناعەتی وایە ئەو ئازارشکێنانەی ئێستا پێشنیارکراون بۆ ماوەیەکی درێژ کورد ڕازی ناکەن. دوای هەموو تەنازولێک داواکانی ئەوان زیاد ئەکا تا لە دواییدا دەست ئەکەن بە تێکۆشان بۆ یەکگرتنەوە و سربەخۆیی کە لەوانەیە عێراق لە شەڕەوە بگلێنێ لەگەڵ ئێران و تورکیا. لەلایەکی ترەوە بارەگا لای وایە کە ئەشیە کورد وەکو سکۆت لە بریتانیای گەورەدا ڕەفتاری لەگەڵ بکرێ، بەڵام جیاوازی لە پای ئەم دووگەلەدا ئەوەندە گەورەیە کە بەراوردکردنێکی نەشیاو بێ بۆ ئەوەی ببێتە ڕێپیشاندەری سیاسی. مەندووبی سامی ڕوونی کردەوە کە بە تەواوی بە سنوورداری هەر بەراوردێک ئەکا لە نێوان هەڵوێستی سکۆت لە مەملەکەتی یەکگرتوو کورد لە عێراقدا، بەڵام مۆڕاڵی پەیوەندی بریتانی لەگەڵ سکۆت ئەو ڕەفتارە هەڵسەنجێنراوە لەگەڵ سەلماندنی مافی پاراستنی کەسایەتی نەتەوەی و نەریتەکانی خۆیان هەمویان یەک خستووە بەنزیکی لەگەڵ ئینگلیز. ئەو لای وایە کە سیاسەتێکی وەها بەرامبەر بە کورد هەمان ئەنجامی ئەبێ بۆ عێراق. ئەگەرچی خاڵی سەرەکی ئەوە بوو کەشتێکی بنچینەیی حکوومەتی عێراق ئەو بەڵێنانە بەجێ بێنێ کە بە کوردی داون، ئەو سیاسەتەی کە ڕاگەیەنرابوو سیاسەتێکی دروست بوو، بەڵام ماوەتەوە سەر ئەوەی ببینرێ کە جێبەجێیەکەیە. خاوەنشکۆوتی بە تەواوی موافقە لەگەڵ مەندووبی سامی، بەڵام هێشتا وا هەست ئەکات چالاکیەکانی کۆمەڵە سیاسیە کوردیەکان سەرکوت بکرێن چونکە زەرەر لە عێراق و زەرەر لە کورد خۆشیانەدەن. مەندووبی سامی بیری خاوەنشکۆی خستەوە کە کارێکی خێرا بکرێ لەلایەن بارەگا و حکوومەتی عێراقەوە بۆ ئەوەی ڕێبگرن لەوەی عێراق بەکار بهێنرێ وەکو پەنجەی پیلانی پانکوردی دژی دۆستە دراوسەکانی، بەڵام ڕوونی کردەوە لە کاتێکدا کە موافقە لەسەر ئەوەی هاندانی دوژمنانە دژی دراوسەکانی سەرکوت بکرێن، لای وایە پێویستە جیاوازی بکرێ لە نێوان ئەو کۆمەڵە سیاسیانەدا کە ئەو جۆرە چالاکیانە ئەکەن لەگەڵ ئەوانەی کە ئامانجەکانیان داکۆچی ڕەوایە لە بەرژەوەندی کورد لە ناو عێراقدا. لە هەمان کاتدا خاڵی گرنگی ڕاستەقینە بەکردەوە ئەوەیە کورد نائومێد نەبن لەو بەڵێنانەی عێراق پێداون. ئەو بەڵێنانە ئەبێ ئەوەندەی بکرێ بە زوویی بەجێ بهێنرێن لە ڕووی سەرەتاییەوە قانونی زمان و دروستکردنی ناوچەی پەروەردەیی کوردی. مەلیک موافق بوو، وتی هیوادارە کە مەندووبی سامی ئاگاداری بکە ئەگەر لای وابوو حکوومەتی عێراق دواکەوتووە لە بەجێهێنانی پەیمانەکانیدا بەرامبەر بە کورد. بەڵگەی FO 370 4521. بەیانی ڕەسمی: زمانی کوردی زمانێکی ڕەسمیە. وەزارەت پاش ئەوەی کاروباری گرتە دەست ئەوێ بەیاغ بدا بۆ شتانەی گرنگ و دڵنیاکەری ئارەزوو ئاواتەکانی گەلن، لەوانە هەندێ مەسەلە کە پەیوەندیان بە بەشێ لە دانیشتوانی نیواکانی سەرەوە هەیە، لەبەر ئەوە بڕیاریدا کە لایحەیەکی قانونی حازر بکە و بیخاتە بەردەم کۆبوونەوەی هاتووی مەجلیسی ئومما تا زمانی کوردی بکە بە زمانێکی ڕەسمی لە شوێنە کوردیەکاندا بەپێی مادەی 7 قانونی ئەساسی. حکوومەت گەرەکێتی پەیڕەوی بەرنامەیەک بکە لەگەڵ گیانی ئەو بەڵێنانەدا بگونجێ کە پێشتر دابووی بە کوردەکان لە عێراقدا. ئەلبیلاد عین 128 دەی 4930. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. بەدەم ڕێگاوە گوڵچنین، قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. هەنگاوێکی ئومێدبەخش و مژدەیەکی خۆش بۆ کوردەکان. لە ناکاوە غەزەتەکانی بەغداد مژدەیەکی بە هەموو مەناتیقی کوردەواریدا بڵاو کردەوە و هەموو میلەتی کورد دەخۆشی ئەم خەبەرە و ئەم مژدەیە وەکو گوڵ گەشانەوە و عمومی کەوتنە شای و کەیف خۆشیەوە. ئەم مژدەیە ئەمەندە مهم و خۆش بوو کە ئەوەڵەمین ئارەزوویە کە کوردەکان مدەتێکی زۆر ئینتیزاری ئەکەن هێنایەجێ. وا ئاشکرا حکوومەت ڕەسمەن اعترافی کرد بە ڕەسمیەتی زمانی کوردی و بۆ ئەو قسمە کوردەواریەی کە لەگەڵ عێراقا ژین، وام اعتراف و ئەم قەرارە سیفەتێکی مەشروعەتی پێدرێ، ئەکرێ بە قانون و لە ئەوەڵەمین ئیجتیماعی مەجلیسی ئوممەتدا تەصدیق ئەکرێ و بەم سەبەبەوە کوردەواری نائیلی حەقێکی مەشروعی خۆیە بێ. عمومی کوردەواری بەرامبەر بەم قەرارە و بەم خەبەرە بەجان و دڵ تەشەکوری حکوومەت و بالخاصە کابینەی عالی و عادلەی نووری پاشا ئەسعی دەکات. حقیقەتەن لە هەموو کوردێکەوە معلوم بوو کام قابینەیە فکرێکی عالی هەیە و ئەوێ بۆ بەرز و بڵندی عێراق ئەو ئەسبابانە مەحوب کاتەوە کە هەتاکو ئێستا ئەم دوو میلەتەی لە یەک دڵگیر کردبوو، وەلێ معلوم بوو کە ئیتیحاد و یەک فکری و یەک وجودی ئەم دوو میلەتە بەوەوە ئەبێ کە محافەزەی حقوقی میلی و عنعناتی کوردەکان بکرێ. واش کوورم قابینە تازەیەمان بۆم غایە ئەوەڵەمین خەتوەی هاویشت و بەرامبەر بە حکوومەتی عێراق مەحەبەتێکی تەواوی خستە دڵی کوردانەوە.
هەرچەند لە پێشەوە پێویست بوو موافقی قەراری حیزبەت الئومەم و ئاعترافاتی عێراق ئەم حقوقە بە کوردەکان بدرێ، بەڵام هەتاکو ئێستا فعلەن لە بەعزێ مەناتیقی کوردیەدا موهمەل مابووە و عملی پێ نەئەکرا و ئارەزووی کوردەکان نەهێنرا بۆ جێ. علاوەتەن ئەم مەسئلەیە کەسبی قانونیەتی نەکردبوو، بەم سەبەبەوە ئیتیحادێکی تەواو لە بینی ئەم دوو میلەتەدا پەیدا نەبوو بوو. ئێستا کە قابینەی عالی و عادلەی نوری پاشا ئەسسەعید لە پێش هەموو شتێکا دەرکی بەمە کرد و ئەسبابی ئەم عادەمی مەحەبەتەی بینی دۆزیەوە، حەقیقەتەن وەکو بۆ عێراق بەختوەیەکی گەورە عەد ئەکرێت ئیلە ئەبەد کوردەکانیشی مەمنون کرد و بەم سەبەبەوە ئیتیحادێکی تەواوی خستە بینی ئەم دوو میلەتەوە. کوردەواری هەموو وەختێک بە دڵ و بە گیان ویستویانە کە لەگەڵ عەرەبا ئیتیحاد و تەوحیدی مەساعی بکەن و بەم سایەوە حکوومەتێکی چاک و منتەزەم بە ناوی عێراقەوە بێنە وجود و دائیمەن هەموو فەردێکی کورد ئەهەمیەت و لزومی ئیتیحادی کورد و عەرەبی دەرەکردووە. لەم عەسری میلیەتەدا کوردیش هەموو وەختێک شعورێکی پاک و بڵندی میلیتیا مەوجودە، هەروەکو ئارەزومەندن بۆ ئیدامەی یەکێتی لەگەڵ عێراق عەرەبدا. لە عینی زەماندا بە ئیشتیاق و پەرۆشێکەوە ئەشیانەوێ محافەزەی هەموو عنعناتی میلیە و شەرافەتی قەومیەی خۆیان بکەن. بیناءن عەلەیهی وەکۆم قابینە تازەیە ئەم نوقتەی ئیتیساڵ و ئیتیحادی دۆزیەوە، لازمی شەئیتر لەمەودووە بە دائیمی سعی بکرێ بۆ ئیتیحادی ئەم دوو جەرەیانە و بەدانی حقوقێکی مەشروعی میلەتی کورد ئیتیحادێکی تەواو لە بینی ئەم دوو میلەتەدا تەئمیم بکرێ کە نەتیجە لەم ئیتیحاد و مەزجی ئەم دوو میلەتەدا کیتلێکی متفقە و یەکغایە بهێنرێتە وجود. ئەمەش هەر بەم جوزئی ئیهتیمامەوە دێتە وجود. فائیدە و منفعەتی ئەم ئیتیحادە بۆ تەرەفەینە، بۆ هەردوو لا ئەبێ بە موجیبی بەرزبوونەوە باخصوص بۆ تەرەقی و تەعالی ئەم حکوومەتە گەنجەی عێراقا ئەهەمیەتێکی حیاتی هەیە، چونکە بە واسیتەی دۆستایەتی قەومێکی جەسوور و جەنگاوەری وەکو کوردەوە دائیمەن حدودی شەرقی و شیمالی عێراق بەرامبەر بە هەموو خەتەرێک مەحفوظ و مؤتەمەن ئەبێ. جگە لەمەش لە جامیعەی عێراقدا لە جیاتی بوونی عنصرێکی نامەمنون برایەکی پڕمەحەبەت و پڕجددیەت دێتە وجود. زاتەن ئەهەمیەتی ئەم مەسئلەیە و نەبێ هەر لە ئێستاوە دەرەکرابێ، بەڵکو لە زمانی ئیحتیلالەوە حکوومەتی فەخیمەی بریتانیا و هەموو ڕیجالی سیاسیەی ئەم حکوومەتە دەرکی چاچی ئەم مەسئلەیان کردووە و بۆ ئەم غایە تێکۆشاون. هەموو وەختێک ویستویانە بە تەوحیدی ئیدارەی ئەم دوو میلەتە حکوومەتێکی بەرز و بڵند و منتەزەمی وەکو عێراق بهێننە مەیدانەوە. بەڵام بۆ ئەوەی ئەم دوو میلەتە لە یەک دڵگیر نەبن، هەراهوریا نەکەوێتە بینیانە و ئیتیحادەکەیان زیاتر دەوام کات و بە ئەبەدی و بە جددی بژین محافەزەی حقوقی میلی کوردەکانیان بەشەڕگرتووە و لەم ئیتیحادەدا دانی هەموو حقوقێکی مەشروعی کوردەواریان بە پێویزانیوە. لەگەڵ ئەمەیشا کە هەتاکو ئێستا ئەم حقوقە لە حکوومەتی عێراقا نەکراوە بە قانون و کەس بێقەتعیەتی نەکردووە، بەڵام ساحب منسەبەکانی حکوومەتی فەخیمەی بریتانیا دائیمەن لە کوردستانە ڕعایەتی ئەم مەسئلە و لە هەموو خصوصیەکەوە محافەزەی حیسیەتی میلی کوردەکانیان کە لە مەکاتیبدا تەدریسات و لە مەخابەراتی ڕەسمیەدا نووسین بە زبانی مادەرزادی خۆیان بێ و بەم سەبەبەوە هەموو کوردەکانیان مەدیونی شکرانی خۆیان کردووە. غەیری ئەمەش وەختێک کە کۆمەڵی عالی حیزبەت الئومەم بۆ حەلی ویلایەتی موسڵ تەشریفیان هێنایە ئەم محیطانە، دیسانەوە حکوومەتی فەخیمەی بریتانیا ئەم قەرارەی کە لە پێشا دابووی و کە بۆ محافەزەی حقوقی میلی کوردەکان بوو لەوانیشی حاڵی کردو بە هەموو نەوعێک بەوانیشی سەلمان کە ئەم میلەتە بەم شەرائیتانە قایلە لەگەڵ عێراقا بژی و حقیقەتەن ئەوانیش لە دوای تحقیقات بۆیان معلوم بوو کە لەم ئیتیحادەدا نابێ عنعناتی میلی کوردەکان مەحوو بکرێتەوە و نەتیجە لە علاوەی ویلایەتی موسڵیدا بە عێراق ئەم شەرائیتانیان بۆ کوردەکان هێنایە وجود و ئەم حقوقیان پێبەخشین و حکوومەتی عێراقیش ئیعترافی پێکرد و بۆ تەطبیقی وعدیدا. ئەم هەنگاوەی کە قابینەی سەعیدیە هاویشتی و کە لە سینەی کوردەواریدا بە شکران و مەمنونیەتەوە قەید کرا کام خەتوە مبارەکە بوو بە حەڵقەی ئەولای سیلسیلەی سیاسەتێکی متەفقانە و برایانە بەرامبەر بە عنسوری کورد. هەروە ئەم حقوقانەی کە بە کوردەکان ئەدرێ و کام قابینەیە بە هەموو عەزمیەوە کردوێتی بەغایە و بە پرۆغرامێک بۆ خۆی کە ئیفا و تەزبیتی بکات ئەبێ بە سەبەبی شکران و مەسروریەت و مەمنونیەتێکی ئەبەدی ئەم میلەتە و لە نەتیجەشدا ئەم ئیتیحادە حکوومەتێکی عالی گەورە و صاحب حقوق بە ناوی عێراقەوە ئەهێنێتە وجود و ئیلە الئەبەد مەحفوظ و بێغایە ئەمێنێتەوە. ئیتر دیسانەوە بەرامبەر بەم لوتفە گەورەیە تەشەکوری حکوومەتی عالی عێراق و قابینەی سەعیدی ئەکەین و ئومێدمان وایە بە مودەتێکی کەم هەموو حقوقێکی تریشمان پێ ئەعتا و لە قەوانینی عێراقا بۆ تەزبیت بکرێ. ژیان ژمارە 235 حەڤی 4930 تەلغراف بە مناسبەتی قانونی لغات المەحەلیەوە. سوورەتی ئەو تەلەغرافانەیە کە بە مناسبەتی ئەم خەبەرە خۆشەوە لە تەرەف ئەشراف و ڕئیسی بەلەدی سلێمانیەوە بۆ بەیانی تەشەکر و منەتداری بۆ مەقاماتی عالیە نووسراوە. تەلغرافی ئەشرافی سلێمانی، فەخامەتی ڕئیس الوزەرای قەهرەمانی عێراق نوری سەعید پاشا. سوورەتێ بۆ فەخامەتی مەندووبی سامی،
سوورەتێ بۆ مەعالی مستەشاری داخلیە. مقابل بە قەراری حکوومەت بۆ ئیزداری زمانی کوردی لە مەناطقی کوردیەدا و ئیعطای حقوقی سائیرەی کوردان تەشەکوراتی خاڵیسانەمان تەقدیم و ئینتیزاری لوتفی زیاترەکەین. عەبدوڕەحمان ئاغازادە محەممەد، حەفیززادە عەبدولقادر، بابانزادە عەزمی، ئەحمەد پاشازادە عەبدوڕەحمان، عوسمان پاشازادە عیززەت، حاجی ڕەسوڵ ئاغازادە مەجید، معروف ئاغازادە حاجی مەلامحێدین، خەفافزادە حاجی ئیبراهیم، حەفیززادە سەید عەبدوڵڵا، شێخ معروفزادە شێخ محەممەد غەریب، حسێن ئاغازادە حاجی حەمە ئاغا، قەزازادە تۆفیق. ژیان ژمارە 235 حەڤەی 4930. تەلۆغرافی ڕئیسی بەلەدی سلێمانی بۆ فەخامەتی ڕئیس الوزەرا زەعیمی عێراق نووری سەعید پاشا. سوورەت بۆ فەخامەتی مەندوبی سامی. سوورەت بۆ مەعالی مستەشاری داخلیە. بەرامبەر بە لوتفکاری حکوومەت بۆ ئیزداری قانونی زمانی کوردی لە مەناطقی کوردیەدا و بەخشینی حقوقی سائیرەی کوردان بە ناوی ئەهالی سلێمانیەوە تەشەکوراتی خاڵیسانە تەقدیم و تەمەنای مۆفەقێتیتانەکەین. ڕئیسی بەلەدیە. ژیان ژمارە 235 حەڤەی 4930. تەلۆغرافی ڕئیسی بەلەدی سلێمانی بۆ ڕئیسی بەلەدیەی کەرکووک. بۆ ڕئیسی محتەرەمی بەلەدیەی کەرکووک. مقابل بە لوتفی حکوومەت بۆ ئیزداری قانونی زمانی کوردی لە مەناطقی کوردیەدا بە ناوی سلێمانیەوە تەبریک و ئیشتیراکی سروورتانەکەین. ڕئیسی بەلەدی سلێمانی. ژیان ژمارە 235 حەڤەی 4930. تەلۆغرافی ڕئیسی بەلەدی سلێمانی بۆ ڕئیسی بەلەدیەی هەولێر. بۆ ڕئیسی محتەرەمی بەلەدیەی هەولێر. مقابل بە لوتفی حکوومەت بۆ ئیزداری قانونی زمانی کوردی لە مەناطقی کوردیەدا بە ناوی سلێمانیەوە تەبریک و ئیشتیراکی سروورتانەکەین. ڕئیسی بەلەدیەی سلێمانی. ژیان ژمارە 235 حەڤەی 4930. جوابی ڕئیسی بەلەدیەی کەرکووک. بۆ محتەرەم ڕئیسی بەلەدیەی سلێمانی. بۆ محافەزەی حقوقی کوردان ئێمەش تەشەکوری لوتفی حکوومەت و ئیشتیراکی سرووری هەموو کوردانەکەین. ڕئیسی بەلەدیەی کەرکووک. ژیان ژمارە 235 حەڤەی 4930. جوابی ڕئیسی بەلەدیەی هەولێر. بۆ محتەرەم ڕئیسی بەلەدیەی سلێمانی. بە ناوی هەولێرەوە تەبریکاتی بەرامبەریمان تەقدیم. زیاتر بڵندی وڵاتمان دوعاکەین. ڕئیسی بەلەدیەی هەولێر. ژیان ژمارە 235 حەڤەی 4930. وەکو مەوسوقان. بیستومانە جگە لەم تەلەغرافانەش ڕوئەسای محتەرەمەی عەشایرەکانیشمان بەرامبەر بەم قەرارە خۆشە بە تەلەغراف عەرزی منەتداری و تەشەکوراتیان تەقدیمی مەقامات کردووە. ژیان ژمارە 250 دەی حەوتی 1930. ژیان برایەکی خۆشەویست و پشتیوانێکی بەقووەتی چنکەوت. چەند ڕۆژێک نەمە و پێش بە سرورەوە بیستمان غەزەتەی کەرکووک کە ڕەفیقێکی خۆشەویستی ژیانە بە سەبەبی ئەوەوە لە کوردستان و لە ناو میلەتی کووردا ئینتیشارەکات بۆ ئەوەی ببێ بە ئاوێنەی حاڵ و تەرجمانی حەقیقەتی میلەتەکە ئیتر لەمە و دوا قیسمێکی زۆری بە کوردی ئەنووسرێ و ئینتیشارەکات. ئەم خەبەرە بە جددی سرور و خۆشیێکی تەواوی خستە دڵی میلەتەکەمانەوە و هەموو کوردێک بە پەرۆشەوە چاوەڕوانی ڕاستی ئەم خەبەرە خۆشە و بە عەجەلە ئینتیزاری چاوپێکەوتنی ئەو غەزەتە کوردیە کرد. شکردوێنێ لە ناکاودا خەبەرەکە تەحەققوقی کرد و غەزەتەکە کە 2 سەحیفەی بە کوردی نووسرا بوو هاتە سلێمانی. بەداخڵبوونی حیاتێکی تازەی خستە وجودی میلەتەکەمانەوە و بەم سەبەبەوە ژیانیش برایەکی عەزیز و پشتیوانێکی بەقووەتی بۆ پەیدا بوو. خوێندەوارەکانمان تاقم بۆ چاوپێکەوتن و خوێندنەوەی ئەم غەزەتە بە قیمەتە محتەرەمەیە شەتابیان ئەکرد و حەقیقەتەن ئەم مەسئلەیە ئەمەندە خۆش بوو کە لە مقابلیان ناتوانین بە تەواوی دەرەجەی سروری میلەتەکەمان بەیان و تعریف بکەین، چونکە ئەم دوو لیوایە کە دراوسی یەکترین و ئەهالەکەی هاوخوێن، هەمجنس، هاوزوبان و هەموو غایەکیان یەکە. بە سەبەبی ئەوەوە غەزەتەی کەرکووک هەتا ئێستا بە لیسانی مەحەلی و مادەرزادی خۆی ئینتیشاری نەئەکرد، لە هاواری یەکتری نەئەگەیشتن و بە فریادی یەکتری نەئەکەوتن. بەڵام واشکور بە سەبەبی لوتفی حکوومەت و مەئمورینە ئیداریە بە قیمەتەکانمانەوە ئەم مانیعە هەڵگیرا و ئەم پەردەی بەسەرمانە ڕاکێشرابوو لابرا و لە یەکتری ئاشکرا و معلوم بووین. بەرامبەر بەم حەرەکەتە معقولە ئەم مژدە خۆشە و ئەم لوتفە گەورەیە عەلەنەن بە ناوی میلەتەکەمانەوە تەشەکوری حکوومەتی مشفقە و حەقپەرستمانەکەین. ئومێد ئەکەین ئیتر ئەم سێبرا عەزیزە کە زاری کرمانجی، کەرکووک و ژیانە دەست بدەنە دەست و پشتیوانی یەکتر بن و بە هەموو قووەتیانەوە بۆ تەرەقی و تەعالی مڵک و میلەتەکە هەوڵ بدەن و تێکۆشن. ژیان ژمارە 238 هەشتی 4930. غەزەتەی کوردی کەرکووک. دیسانەوە بە خۆشیەوە خوێنمانەوە غەزەتەی کەرکووک کە هەتا ئێستا 2 سەحیفەی بە کوردی دەرئەچوو قەرار دراوە هەموو ڕۆژێکی دووشەمە دەرچێ و
4 سەحیفەی بە کوردی بێ. بەرامبەر بەم مژدە خۆشە میلەتەکەمان پێ خۆشحاڵ بوو. ومێت ئەکەین ئەم برا خۆشەویستەمان هەتا سەر بە مۆفەقەتی خدمەتی وەتەن و میلەتەکە بکات. ژیان ژمارە 240 22/1930. پەیوەندیمان بە برا کوردەکانمانەوە. ویستی ئەزەلی لە چارەی نووسیوین. مەبەستی عەرەب و کوردە. نەوشیروان مستەفا. کە هاوکار و یەکگرتوو بن بەرامبەر مەترسیە کە ئەکەوێتە سەر یەکێتی عێراق. ئێمە و کورد یەک ئوممەین. مێژوو تێکەڵاوی خوێن و دین و قازانجی هاوبەش یەکی خستوین. ئەم پەیوەندیانە کاریگەرن لە ژیانماندا. نکۆڵی لەوە ناکرێت کە ئیستیعمار هەوڵی لاوازکردنی ئەم پەیوەندیانەی داوە. بەڵام باوەڕی کورد و عەرەب بە یەکتری تیاری ئیستیعماری ڕاگرت. سربیەکان بیری جیابوونەوەیان لە تورکیا لەلای ئالبانیەکان خۆش کرد. چارەنووسیان چی بوو؟ بوون بەدەستکەلا، سیاسەتی نەمساوی و گزلافی گەمەیان پێیەکەن. ئەرمەنیش بە یارمەتی هاوپەیمانەکان دژی دەوڵەتەکەیان شوێنپێی ئالبانیەکان کەوتن و ئەمڕۆ تووشی دەربەدەری بوون. وڵاتێک پەنای بۆ بەرن و دەسەڵاتێکیان نییە. ئێمەش ئەمڕۆ بەداخەوە هەست بەو تێکدانە ئەکەین کە بە ڕۆژی ڕووناک ڕوبەڕووی ئەو مەترسی ئەبینەوە. ئەوەی داخەکەش زیاد ئەکا ئەو بەیانی سەرۆکی وەزیرانە کە ئەوێ زمانی کوردی بکە بە زمانێکی ڕەسمی لە وڵاتدا بە پێی مادەی 7 قانونی ئەساسی عێراق. ئێمە لەلایەنی برا کوردەکانمانەوە لەمە ئەدوێن. سەرەڕای ئەو ئاژاوەی لە وڵاتدا دروست ئەبێ بەوەی 2 زمان بکرێ بە ڕەسمی، ئەبێ زمانی ڕەسمی هەر یەکێک بێ بۆ ڕایکردنی قازانجی وڵات. برا کوردەکانمان لەوەتی ئەگەن کە ئەگەر کوردیان بە زمانی ڕەسمی قبول کرد، چۆن ئەتوانن لەگەڵ عەرەبی عێراق بەشدار بن لە بەڕێوەبردنی دەوڵەتدا و لە ڕایکردنی کارەکانیاندا لە قوتابخانە بەرزەکان و جێیش و دیوانی وەزارەتەکاندا و نائیبەکانی کورد چۆن ئەتوانن داکۆچی لە ئاواتەکانی هەڵبژێردەرەکانیان بکەن. ئێمە ئەو بەیان وەزاری باسمان کرد بە سەرەتایەکی خراپەزانین. هیوادارین وڵات لە ئەنجامەکانی ڕزگاری بێ و بیر لە هیچ نەکەینەوە جگە لە ڕزگاری نیشتیمانی هاوبەش لە شەڕی دەسەڵاتی بێگانە. محامی علی مەحمود معتەمیدی، حیزبی وەتەنی، البیلاد، عین سەوسی 13/1930. قسەی سەرۆکی وەزیران بۆ ڕۆژنامەکان. قسەی من دەربارەی مەسەلەی کورد کە لەو کۆبوونەوەیەدا باس کراوە ئەوەیە ئێمە ئەوەمان لەبیر نەچۆتەوە کە لە سەردەمی عوسمانیدا چیمان هەسپی ئەکرد کە داوامان ئەکرد زمانی عەرەبی بکرێتە زمانی ڕەسمی لە وڵاتی عەرەبیدا. جەنابی خەتیب، پاش نابودبوونی سیاسەتی تورکاندن لە مەملەکەتی عوسمانیدا ئەو سیاسەتە ئەو وڵاتی وێران کرد و گەلەکانی هەڵوەشاند. ئێمە ئەمانەوێ برا کوردەکانمان عێراقی ڕازگۆ بن، وەکو عەرەب بەدڵدا کۆچی لە وڵات بکەن، نەک بە قسە و ڕووپامایی. البیلاد عین 12/5/1930. زمانی کوردی لە کەرکووک ڕەسمی نییە. لە سکرتێری وەزارەتی مەعاریفەوە بۆمان هاتووە کە وەزارەتی مەعاریف هەرگیز بیری لەوە نەکردوێتەوە زمانی کوردی بکاتە زمانی ڕەسمی خوێندن لە قوتابخانەکانی ناو کەرکووکدا. هەرچیەک لەم ڕۆوە بڵاو کراوەتەوە دوورە لە ڕاستیەوە. البیلاد عین 201/9/1930. بۆ جەنابی مدیری محتەرەمی ژیان، تکا ئەکەم ئەم چەند قسەیەم لە غەزەتەی محتەرەمتانە دەرج بفەرمونون بۆ بەیانی حەقیقات. لە ژمارە 196/3/1930 غەزەتەی ئەلبیلاددا لە ژێر ئیمزای نەزیل بەغداددا چەند قسەیەک گوترا بوو کە تەئیدی قسەی مخبیری غەزەتەی مەسکووری ئەکرد کە لە کەرکووکەوە بۆی نووسیوە. ئەویش ئەفەرمێت تکا لە وەزارەتی مەعاریف ئەکەم ئەو سوئی تەفاهومە کە لە بینی تەلەبەکانی کەرکووکدا واقع بووە هەڵیگرن بە سەبەب بوونی لیسانی کوردی بە لیسانێکی ڕەسمی لەو مەنتیقەیەدا، چونکی لە مەنتیقەی کەرکووک چەند کەسێک نەبێ هیچیان کوردی نازانن. اینجا من کەرکووکیم، لەم قسەیە سرم سوڕما و بە مناسیبم زانی لەم خصوصەوە بۆ بەیانی حەقیقات چەند کەلیمەیەک عەرزی خوێندەوەرام بکەم. ئێمە نامانەوێ مناقەشەی ئەم زاتە محتەرەمە بکەین لە خصوص کوردی زانینی ئەهالی کەرکووکەوە یان نەزانینیانەوە، چونکی ئەمە شتێکی ئاشکرایە و وەکو ڕۆژ معلومە کە نەفسی مەرکەزی لیواکە بە ئەکسەریەت کورد تەشکیل ئەکات و بۆ خاریجی لیوا هیچ حاجەت بە نووسین نییە، چونکی هەموو کەس ئەیزانێ هەموو کوردن و لە ژێر هەوا و لە بەرکانی و بەفراوی کوردستانە ئەژین و زۆر لە کۆنەوە بە کوردایەتی خۆیان ئیفتیخاریان کردووە. بەڵام لام وایە جەنابی محەڕیر غەریبە و تازە هاتوۆتە کەرکووک، لەبەر ئەوە شارەزای ئەحواڵی ئیجتیماعیە و لیسانی مەملەکەتەکە نەبووە. ئەگەر ئاشنا بووایە هیچ وەختێک لەم جۆرە خلافی حەقیقەتانەی نەدەنووسی. فقط مخبیر و نەزیلی بەغدادلیان معلوم بێت بە ئیجادکردنی ئەم نەوع قسە ناحەقانەی ئەوان هیچ وەختێ قەراری حیزبەت الئومەم ناگۆڕێ لە خصوص بەخشینی ئەو حەقە کە بە کوردەکانی شیمالی عێراق دراوە و ئەم قەرارە لە تەرەف حکوومەتی بەریتانیای گەورە و حکوومەتی عێراقەوە فعلەن تەصدیق و قبول کراوە و غەیری ئەمەش فەخامەتی ڕئیسی وزەرای عێراقی ژنووری پاشا سەعید تەئیدی ئەم قەراری کرد و ئەمریدا لە مەناطقی شیمالیەدا تەطبیق بکرێ. بەڵام مەعەلئەسەف جەنابی مخبیر تازە لە کلکەوە دەستی پێکات. زۆر چاگلیان معلوم بێت تەنها بۆ چەند تورکمانێک
ئیستیقبالی کوردەکانی کەرکووک و ئەترافی مەحوو حقوقیان زەوت ناکرێ. کەرکووکی عەبدولوەهاب، ژیان ژمارە 250 دەی 1930. قانونی زمانە ناوچەیەکان ژمارە 74 ساڵی 1930. ئێمە مەلیشی عێراق بە موافقەتی ئاعیان و نواب فەرمانماندا بە دانانی قانونی لای خوارو. مادەی 1. ئەحکامی ئەم قانونە لەو قەزایانەدا جێبەجێ ئەکرێ کە لە مادەکانی دووەم و سێهەم ناوبراون. مادەی 2. ئەلف. زمانی دادگا لەم قەزایانەدا کوردی ئەبێ، ئامێدی، زاخۆ، زێبار، ئاکرێ، کۆیا، ڕانیا، ڕەواندز، گەل، چەمچەماڵ، سلێمانی، هەڵەبجە، شارباژێر. مادەی 3. زمانی دادگا لەم قەزایانەدا ئەگونجێ عەرەبی یا کوردی یا تورکی بێ. دهۆک، شێخان، هەولێر، مەخمور، کەرکووک، کفری. دادگا لە هەر حاڵەتێکدا خۆی بڕیار ئەدا چ زمانێ بەکاربێنرێ. مادەی 4. تاوان بە پاڵدراو لە هەموو حاڵەتێکدا و لە هەموو ئەو قەزانی لەسەرەوەدا ناو براون مافی هەیە، ئەلف، بە زمانی عەرەبی دادگایی بکرێ و ئاگادار بکرێ ئەگەر زمانی ناوماڵی بێ. با هەموو مرافعاتی بەدەم بۆ تەرجومە بکرێ بۆ عەرەبی یا کوردی یا تورکی. نوسخەیەک لە حکومەکەی بە تەرجومەکراوی بۆ یەکێ لەو زمانانە داوا بکە. هەموو کەسێ بۆی هەیە عەریزە بە یەکێ لە زمانەکانی عەرەبی یا کوردی یا تورکی بدا بە هەر یەکێ لە دادگای ئەو قەزانی ناو براون یان دادگایەکی بەرزتر. مادەی 5. زمانی کوردی لەو قەزایانەدا ڕەسمی ئەبێ جگە لە دائیرە فەنیەکان و نامەکاری نێوان ناوەندی لیواکان و وەزارەتەکان و نێوان ناوەندی لیوای موسڵ و قەزاکانی کە بە عەرەبی ئەبێ. ئامێدی، ئاکرێ، دهۆک، زاخۆ، زێبار، هەولێر، مەخمور، کفری، ڕانیا، ڕەواندز، چەمچەماڵ، گەل، سلێمانی، هەڵەبجە، شارباژێر. بەڵام لە قەزاکانی کەرکووک و کفری کوردی یا تورکی بەکارەهێنرێ. مادەی 6. لە هەموو قوتابخانە سەرەتایەکانی قەزاکانی ناوبراون زمانی فێرکردن زمانی ناوماڵی زۆرایەتی قوتابیەکانی ئەو قوتابخانەیە ئەبێ ئیتر عەرەبی یا کوردی یا تورکی بێ. مادەی 7. هەموو کەسێ بۆی هەیە بە زمانی عەرەبی مراجعەتی سوڵتانی ڕەسمی بکە، بە هەمان زمان وەڵام ئەدرێتەوە، بەڵام هەر نامەکاریەکی بە زمانێک کرا کە بەپی مادەی 5 ئەم قانونە ڕێدرابێ وەرەگیرێ، بە هەمان زمان پێی نووسراوە وەڵام ئەدرێتەوە. مادەی 8. لە قەزاکانی لیواکانی سلێمانی و کەرکووک و هەولێردا کە لەم قانونەدا ناوبراون شێوەی زمانی کوردی ئەوە ئەبێ کە ئێستا بەکاری ئەهێنن. لە قەزاکانی لیوای موسڵدا کە لەم قانونەدا ناوبراون خەڵک خۆیان لە ماوەی ساڵێکدا لە کاتی جێبەجێکردنی ئەم قانونەوە ئەو شێوە زمانە کوردی هەڵەبژێرن کە خۆیان ئەیانەوێ. مادەی 9. لەسەر وەزیرەکان پێویستە ئەوی پەیوەندی پیانەوە بێ جێبەجێ بکەن. لە بەغداد لە 23 ئایاری 1930دا بەرامبەری 6 محەڕەمی 1350 نووسرا. فەیساڵ مەلیک، نوری سەعید سەرۆکی وەزیران و وەکیلی وەزیری ئابووری و هاتوچۆ، مزاحیم پاچەچی وەزیری ناوخۆ، جەمال بابان وەزیری عەدل، عەبدوڵڵا دەمەلوجی وەزیری دەرەوە، جەمیل ڕاوی وەزیری دیفاع، ڕۆستەم حەیدەر وەزیری دارایی، عەبدولحوسێن وەزیری مەعارف، ئەلوەقایە العێراقیە عین 989 یەکی 6 1930 هەروەها بەڵگەی FO 370 15308. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین قوتابخانەکانی ڕۆژنامەوانی کوردی و سەردەمی قەڵەم و مراجعات، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم.